پەرتووخانەی شەپۆلی دەنگی یەکێتی نابینایانی کوردستان دەستەی باڵا هەولێر کتێبی نامەیەک سەبارەت بە حکوومەت نووسینی جۆن لۆک وەرگێڕانی لە ئینگلیزییەوە بۆ فارسی حەمیدی ئەسدانلو وەرگێڕانی لە عەرەبی و فارسییەوە سەلاح سەعدی دیزاینی ناوەڕۆک و بەرگ ئاکار جەلیل کاکەوەیس تیراژ 1000 دانە نرخ 4000 دینار چاپی یەکەم 2011 چاپخانە چاپخانەی ڕۆژهەڵات لە بەرهەمەکانی دەزگای وەرگێڕان. کۆی لاپەڕەکان 219 لاپەڕ، بەروار 25 ی پێنجی 2012. خوێندنەوەی سیا، جێبەجێ کاری دەنگی، ڕۆژگار شادی. پێشەکی، گەر بمانەوێ لە دەرگای دۆستایەتی بچینە نێو هەڵومەرجی وڵاتانی خۆرئاوای مۆدێڕن و پۆست مۆدێڕنەوە، یانیش بە هەر هۆیەک لە هۆیەکان بە دوژمنی خۆمانیان بزانین، ناسینی ڕوانگە و شێوەکانی بیرکردنەوە و جیهانبینییەکانی مرۆڤی خۆرئاوایی شتێکی پێویستە. ناسینی زیاتری دۆست و هاوڕێ لەو ڕووەوە پێویستە کە درێژە بە مانەوەی دۆستایەتییەکە دەدات. ناسینی زیاتری دوژمنیش لەو ڕووەوە گرینگە بۆ بەرگری لە خۆکردن یارمەتیمان دەدات تا بزانین سەروکارمان لەگەڵ چ دوژمنێکدا هەیە و ئەو دوژمنە خۆی بە چ ئامرازێک پڕچەک کردووە. بە شێوەیەکی سادەتر، بۆ بەرقەرارکردنی هەر جۆرە پەیوەندییەک چ دۆستانە و چ دوژمنکارانە، پێویستمان بەوەیە کە بزانین خۆرئاوا چۆن و بە چ شێوەیەک بیر دەکاتەوە، بۆ بیرکردنەوە چ ئامرازێکی لەبەردەستدایە و بە چ شێوەیەک بەکاریان دەهێنێ. یەکێک لەو چەکانەی کە خۆرئاوا خۆی پێ پڕچەک کرد، چەکی ناسین بوو، ئەو چەکەی کە هێشتا دوای تێپەڕبوونی پێنج سەدە کارایی و گرنگی خۆی لەدەست نەداوە و لە پێش گشت چەکەکانی دیکەیە کە خۆرئاوای مۆدێرن لەو پێنج سەدەیە دایهێناوە و لە خزمەتی مرۆڤی مۆدێرنی خۆرئاواییدایە. ئەو ئامرازەی کە مرۆڤی مۆدێرنی خۆرئاوایی بۆ ئەم ناسینە بەکاری هێنا، عەقڵی مرۆڤ بوو. وەرگێڕانی ئەم کتێبە کە یەکێکە لە پایە سەرەکی و بنەڕەتییەکانی بیرکردنەوەی خۆرئاوای مۆدێڕن، تەنیا هەنگاوێکی بچووکە لە ڕێگەی ناسینێکی باشتری جیهانبینی و شێوەکانی بیرکردنەوەی مرۆڤی مۆدێڕنی خۆرئاوایی. جیهانبینی و شێوە بیرکردنەوەیەک کە بمانەوێ و نەمانەوێ ڕاستەوخۆ یان ناڕاستەوخۆ بەرۆکی ئێمەی گرتووە و شێوەکانی ژیانکردن و جیهانبینییەکانی ئێمەشی خستۆتە ژێر تیشکی خۆیەوە. نزیکەی گشت خاوەن بیروڕاکان لەو باوەڕەدان کە دەبێ لە سەردەمی ڕێنسانسەوە بە دوای ڕیشەی عەقڵگەرایی خۆرئاوای مۆدێرندا بگەڕێین. ڕێنسانس و هزرەکانی زۆر ئاڵۆز و سەختن. بە گشتی بۆ نیشاندانی ئەو بزاڤە ڕۆشەنبیریە سوودی لێ وەردەگیرێ کە لە ناوەڕاستی سەدەی چواردەیەمی زایینی لە ئیتاڵیا سەری هەڵدا و دواتر بەرەو ناوچەکانی دیکەی ئەوڕوپا هەنگاوی هەڵێنا. گەرچی ئەم چەمکە لە نووسینی زۆربەی مێژوونووساندا بەکار هاتووە، بەڵام هێشتا ناکۆکیەکی زۆر لە بەکارهێنانەکەیدا هەیە. ئەم ناکۆکیانە هەندێ جار دەگەنە ئاستێک کە مێژوونووسان لە پشتبەستن بە ڕووداوەکانی مێژوویی بەلاڕێدا دەبات. هەندێکی پەیوەندییان بە ساتی دەستپێکردنی ئەو بزاڤەوە هەیە. لە نێوان مێژوونووساندا جیاوازیەکی گەورەی بیروڕا سەبارەت بە سەرەتای دەستپێکردنی ئەم بزاڤە هزری و کۆمەڵایەتییەوە هەیە. زۆربەیان بۆ پیشاندانی سەرەتای دەستپێکردنی ڕێنسانس دەمانگەڕێننەوە سەدەی دوانزە و سێزدەی زایینی و هەندێکیشیان ڕامان دەکێشنە چاخەکانی ناوەڕاست تا سەدەی حەڤدەیەمی زایینی. ژمارەیەکیش پێیان وایە کە ڕێنسانس لە کاتی کەوتنی قوستەنتینیە لە ساڵی 1453 ی زایینیدا دەستی پێکردووە و هەندێکی دیکەش هەن کە سەرەتای دەستپێکردنی ڕێنسانس دەگەڕێننەوە بۆ ساڵی 1451 زایینی، واتە بەو کاتەی دەزانن کە تێیدا چەندان کتێب چاپ و بڵاو بوونەوە کە لە ماوەیەکی کەمتر لە 50 ساڵ ڕەواجی پەیدا کرد. ڕەنگە ئەم جیاوازی بیروڕایە سەرچاوەی لە جیاوازییەکانی مانایی ئەو تایبەتمەندییانەوە گرتبێ کە مێژوونووسان بۆ ڕێنسانس دایان ناوە. ئایا ڕێنسانس لە دایکبوونی مرۆڤی مۆدێڕن و سەرەتای تاکگەراییە؟ ئایا دەبێ هاتنەکایەی زانستە ئەزموونییەکان و گرنگیدانی زۆر بە سروشت و وەک سەرەتای ڕێنسانس وەربگرین؟ ئایا ڕێنسانس لە کاتی گەڕانەوە بۆ ئەدەبیاتی کلاسیکی یۆنان دەستی پێکردووە؟ خەڵکی ئیتاڵیا نیوەی دووەمی سەدەی سێزدەهەم و نیوەی یەکەمی سەدەی چواردەیەمیان بە سەدەی لارینشیتا واتە لە دایکبوونی نوێ ناوبردووە. لەبەر ئەوەی بە ڕای ئەوان ڕۆشنبیری و فەرهەنگی دێرین و کلاسیکی ڕۆم دوای 1000 ساڵ لە دەستبەسەرداگرتنی بەربەریەت دەستی بە ژیان کردبوو. یەکەم جار ڤاساری ئەم زاراوەی لە ساڵی 1550 ی زایینی لە کتێبی ژیانی باشترین تەلارسازان و وێنەکێشان و پەیکەرتاشانی ئیتاڵیایی بەکارهێنا. چەمکی ڕێنسانس یەکەمین جار لە ئینسکلۆپیدیای فەرەنسادا بە مانای سەدەکانی 14، 15 و شانزەی زایینی بەکارهێنرا کە تیایاندا هونەر و ئەدەب شکۆفەی کرد. بە دڵنیاییەوە تێڕوانین و هەڵێنجانی جیاجیا لە مانا و دەستەواژە و تایبەتمەندییەکانی ئەم چەمکە کات و ساتی یەکەمین سەرهەڵدانی دەگۆڕێ. بەهەرحاڵ، چەمکی ڕێنسانس جۆرە بێ ئیعتیبارییەکی فەرهەنگی و ڕۆشنبیری لەخۆ دەگرێ کە زۆربەی مێژوونووسان بۆ سەردەمەکانی بەر لە ئەو واتە قۆناغەکانی چاخی ناوەڕاستی دەگێڕنەوە. مەبەستی ئەم نووسینە بە هیچ شێوەیەک چارەسەری ئەم مەسەلەیە نییە. یەکێک لە باشترین ئەو لێکۆڵینەوانەی کە سەبارەت بە جیاوازی بیروڕای مێژوونووسان سەبارەت بە سەرەتای ڕێنسانسەوە ئەنجام دراوە، کتێبێکە لەلایەن واڵاس ڤێرگسۆن نووسراوە و لە ساڵی 1948 دا چاپ کراوە. گومان لەوەدا نییە کە هزری دووبارە لەدایکبوونەوەی ئەدەبیات و هونەر لەم دوو قۆناغەدا ڕەگ و ڕیشەی هەیە و پتریارکی شاعیر و لێکۆڵەرەوەی هیۆمانستی سەدەی چواردەیەمی ئیتاڵیا، 1374 1304 ی زایینی، یەکێکە لە بناغەداڕێژەرانی ئەم هزرە. ئەو ئومێدەوار بوو تا زیندووە بووژانەوە و بێداربوونەوەی ڕۆشەنبیری و فەرهەنگ ببینێ. ئەرنست ڕێنانی ڕەخنەگر و زمانناس و مێژوونووسی فەڕەنسایی سەدەی نۆزدەیەم، 1823 1892 ی زایینی، پتریارکی بە یەکەمین مرۆڤی مۆدێڕن ناساندووە. چونکە نەک تەنیا دونیای لاتینی خۆرئاوای شەیدای ڕۆشەنبیری و شارستانیەتی دێرین کرد، بەڵکو ئەندێشەی مرۆڤی لەو دیو سروشتەوە هێنایەوە ئەم جیهانەوە. بە پێی باوڕی هەندێ لە لێکۆڵەران، پیترارک شایەنی ئەوەیە بە پێشڕەو و بناغەدانەری هیومانزم بژمێردرێ، لەبەر ئەوەی بە پێنووسە بە بڕشت و تواناکەی خۆی، ئەو مافەی بۆ مرۆڤ داناوە کە سەبارەت بە جیهانی خۆی بیر بکاتەوە و سوود لە چێژ و جوانییەکانی وەربگرێ و بۆ نەوەکانی ئاییندە ژیانێکی باشتر و خۆشتر فەراهەم بکا. ئەو بەڕاستی باوکی ڕێنسانسە. زۆربەی نووسەرانی دوای ئەو دانیان بەوەدا ناوە کە ئەو ڕابوونەیان لە سەردەمی خۆیاندا بینیوە. زمانی لاتینی زمانێک بوو کە مرۆڤە بیرتیژ و ڕۆشەنبیرەکانی ئەو قۆناغە بۆ ڕاگەیاندن و دەربڕینی هزرەکانیان سوودیان لێ وەردەگرت. بەڵام بۆ ناولێنانی ئەو قۆناغە فەرهەنگییە سوود لە هیچ چەمک و دەستەواژەیەکی لاتینی وەرنەگیراوە. بەهەرحاڵ، لە قۆناغی ڕێنسانسدا و لە لێواری چوونە نێو قۆناغی مۆدێڕندا بوو کە مرۆڤی خۆرئاوایی سەر لە نوێ ڕووی لە عەقڵ کردەوە و بۆ چارەسەرکردنی گرفتەکانی کۆمەڵایەتی، سیاسی، سوودیان لەو ئامرازە، عەقڵ، وەردەگرت. ئەم عەقڵگەراییە نوێیە سەرەتایەک بوو بۆ گەشەکردنی زانستە سروشتییە مۆدێڕنەکان و گەشەکردنی ئەم زانستە لە سەدەی حەڤدەهەمدا بەهۆی کەسانی وەک گالیلۆ و کیپلەرەوە ڕێگەی خۆی بەرەو قۆناغی ڕۆشنگەری، Enlightenment، فراوان کرد. بەپێی ئەم بیردۆزەی ئەوان، سروشت بە سیستەمی هۆکار و ئەنجام بەسترایەوە. جۆن لۆک ڕیشەی گشت زانست و زانیارییەکانی بە بەرهەمی چەند ئەزموونێکی ڕاستەوخۆ دەزانی کە لە هەستەکانی مرۆڤەوە بەدەست دەهاتن. لەم ڕووەوە ناوبراو باوڕبوون بە ئەندێشەی خودی و سروشتی ڕەت کردەوە. بە باوڕی ئەو، مێشکی مرۆڤەکان لە سەرەتادا لە لاپەڕەیەکی سپی یان تابلۆیەکی بەتاڵ زیاتر هیچی دیکە نەبووە و لە ئەنجامدا جیاوازی باوەڕ و زانست و زانیاری مرۆڤەکانی بە بەرهەمی کاریگەری دەوروبەرەکەی دەزانی. ئەو دەرەنجامەی کە لەو بیردۆزەی جۆن لۆکەوە بەدەست هات ئەوە بوو کە گشت مرۆڤەکان لە بناغەدا لەگەڵ یەکتردا یەکسانن. ئەقڵ بە هەستی هاوبەش و نۆرمێکی گشتی بەسترایەوە. ئیمتیاز و پلەکانی کۆمەڵایەتی و دەسەڵاتی سیاسی وەکو بەرهەمی ڕووداوەکانی مێژوویی ناسێنران. گشت مرۆڤەکان بە شێوەیەکی یەکسان توانای دیاریکردن و دەستنیشانکردنی دروستیان دۆزیەوە و دیموکراسی وەک حکوومەتی زۆرینە تەنیا بووە فەلسەفەیەکی سیاسی ئەوتۆ کە دژایەتی و ناکۆکیەکی لەگەڵ هەستی هاوبەشدا پەیدا نەدەکرد. بە واتایەکی سادەتر، بەکارهێنانی ئەقڵ لە قۆرخکردنی ژمارەیەکی تایبەت چووە دەرەوە و گشتگیر بوو. بە گەشەکردنی خێرای زانستی میکانیکی نیوتن، باوڕی ڕۆشنگەران بە عەقڵێک کە بەرهەمی ئەزموونی ڕاستەوخۆ بوو، زیاتر و زیاتر بوو. ئەو باوڕە پێی وابوو کە دەتوانرێ گشت ڕاستییەکان لە سروشتدا بدۆزرێنەوە و لەواندا ڕوو لە گەشەکردن بکرێ. باوڕێکی وەها بووە هۆی ڕەتکردنەوەی ڕێبازەکانی کۆن و گەشەکردنی خوداگەرایی یان ئایینی سروشتی. باوەڕبوون بە یەکسانی سروشتی مرۆڤەکان بووە هۆی گەشەکردنی بیردۆزەکانی گرێبەستی کۆمەڵایەتی و سەرچاوە و سەرهەڵدانی حکوومەت و جەختکردن لەسەر مافە سروشتییەکانی مرۆڤ. هەروەها ئەم باوەڕە لەلایەن ڕۆشنگەرانەوە وەک چەکێک بۆ ڕەخنەگرتن لە ڕژێمەکانی کۆن بەکارهات. ئەوان بەم چەکە نەک تەنیا ڕێبازەکانی کۆنیان ڕەتکردەوە، بەڵکو دەسەڵاتی کڵێساشیان خستە ژێر پرسیارەوە و پارێزگارییان لەو پێشکەوتنە کرد کە بناغەکەی لەسەر لێکۆڵینەوەی زانستەکانی مرۆییەوە داڕێژرابوو. لێکۆڵینەوە و توێژینەوەکانی زانستەکانی مرۆیی چەمکێک بوو کە ڕۆشنگەران بۆ زانستی کۆمەڵایەتی بەکاریان دەهێنا. بە جەختکردنەوە لە چەمکەکانی وەک پێشکەوتن، عەقڵ، سروشت و ئەزموونی ڕاستەوخۆ، ڕۆشنگەران نەک تەنیا بۆ پێشکەوتنی پەروەردە و فێرکردنی گشتی ڕێگە و دەروازەکانیان ئاوەڵا کرد، بەڵکو لە قەڵەمڕەوی سیاسەتیشدا بەهۆی حکوومەتی یاسا و دامەزراوەکانی، جڵەوگیری کردنی خراپ بەکارهێنانی دەسەڵات، بەرگریان لە مافی سروشتی مرۆڤەکان کرد. تایبەتمەندیەکانی ئایدۆلۆژیەکانی مۆدێڕن کە هەمان تایبەتمەندیەکانی ڕۆشنگریە، دەتوانرێ بە ڕاڤەکردنی خوارەوە بژمێردرێ. یەکەم، متمانە و پشت بەستن بە زانست و عەقڵی مرۆڤ بۆ چارەسەرکردنی نەخۆشیەکانی کۆمەڵایەتی. دووەم، باوەڕهێنان بەوەی کە زیانەکانی کۆمەڵایەتی بەرهەمی پێکهاتەی بەد و خراپ بووە و مرۆڤ بە خود و سروشتی خۆی باش بووە. سێ، باوەڕ بە هزری پێشکەوتن. چوار، دژایەتیکردنی ئایین. پێنجەم، شکۆمەندکردن و ستایشکردنی سروشت و پەرستنی خودای سروشتی. بە شێوەیەکی گشتی دەتوانرێ بگوترێ کە ئەقڵی مرۆڤ لە ئایدۆلۆژییەکانی مۆدێڕندا بووە ئامرازێک بۆ ناسینی شتە نەناسراوەکان کە ئامانجی کۆتایی هێنان بوو بە بێگانەیی و نامۆبوونی مرۆڤ. متمانە و پشتبەستن بە عەقڵی مرۆڤ هێندە پەرەی سەند کە لە بیر و هزری جۆن لۆکدا گۆڕا بۆ یاسایەکی سروشتی و لە لای دێکارتیشەوە بوونی مرۆڤ کەوتە نێو چوارچێوەی من بیر دەکەمەوە کەواتە هەم. ئەقڵ بووە ئامرازێک بۆ وەدەستهێنانی زانست و زانیاری و دەسەڵات. لە ڕاستیدا زانست و زانیاری هەمان هێز و دەسەڵاتی فرانسیس بیکۆن و هێز و دەسەڵاتیش گۆڕا بۆ ئامرازێک لە پێناو فەرمانڕەوایی و موڵکیەتی جیهان لە لای دێکارتدا. بە شێوەیەکی ئاسانتر، مرۆڤی مۆدێرنی خۆرئاوا لە لایەک ڕووی کردە سوود وەرگرتن و وەبەرهێنانی زەوی و لە لایەکی دیکەشەوە بە دوای کۆنتڕۆڵ و دەست بەسەرداگرتنی کۆمەڵگەی دیکە هەنگاوی هەڵێنا کە بەشێک بوو لە سروشتی ئەودا. وەک چۆن لە هزری ئەودا زانست و زانیاری گۆڕا بۆ هێز و دەسەڵات، بۆ پیادەکردنی هێز و دەسەڵاتیش بەسەر سروشت و کۆمەڵگەکانی دیکەدا، بەر لە هەر شتێکی دیکە دەبوایە زیاتر بیانناسێ. بەرهەمی وەدەستهێنانی زانست و زانیاری، بووە هۆی گەشەکردنی زانستەکانی سروشتی و لە ئەنجامدا کۆنتڕۆڵ و وەبەرهێنانی هەرچی زیاتری سروشت و لێکۆڵینەوەش سەبارەت بە شێوەکانی ژیانکردن و ئەندێشەی کۆمەڵگەکانی دیکە بووە هۆی داگیرکردن و لە دوا ئاکامدا کۆنتڕۆڵکردنی کۆمەڵگەکان، کە لە وەبەرهێنانی سروشتیش بوونەوە بۆ داگیرکردن و کۆنتڕۆڵکردنی کۆمەڵگەکانی دیکەش لەوانە ئێمەش دەستیان کرد بە ناسینی هەرچی زیاتری کۆمەڵگەکان. لە کردەی ئەم ناسینەدا دامەزراوە و ڕێکخراوی وەک خۆرهەڵاتناسی و بێگانەناسی لە لایەک و دەسەڵاتی خۆیان لە هەمبەر خەڵکانی دیکەدا پتر کرد، لە لایەکی دیکەشەوە شوناسێکیان بۆ خۆیان وەدەست هێنا کە وابەستەی پێناسەکردنی ئەوان بوو بۆ خەڵکی دیکە. ئەم شوناسەش پایە و بناغەکەی لەسەر پەیوەندی نەرێیانە لەگەڵ خەڵکانی دیکەدا پتەو کرا. لە لایەک پێناسەی چەمکی خود و ناسنامەی خودی لە بەرامبەر ئەوی دیکەدا مەیسەر دەبوو، لە لایەکی دیکەشەوە و لەو کاتەی کە خواستی هێز و دەسەڵات لە خودی مۆدێڕنیتەدا خۆی حەشارداوە، پرۆسەی ئەویترسازی و دۆزینەوەی ئەوی دیکە، گشت کاتێک بە کەنارگیرکردن و پەراوێزخستن و لە دوا مەنزڵگاشدا بێ بەهاکردنی ئەوی دیکە کۆتایی هات. ئەوهاش نەبوایە، پیادەکردنی هێز و کۆنترۆڵی ئەوی دیکە دەبووە کارێکی نەکردەیی. ئەوی دیکەناسی خۆرئاوای مۆدێڕن سیستمێکە لەو نواندن و نمایشکردنانەی کە بەهۆی چەندین هێزەوە هەڵساوەتەوە، ئەوی دیکەی بردۆتە نێو ئاگایی خۆرئاوای مۆدێڕن و دواتریش ئیمبراتۆریەکەیانەوە. ئەم جیهانبینییە دوولایەنەیە لەسەر ئەو بڕوایە بناغەڕێژ و پتەوکراوە کە لە نێوان سروشت، کەلتوور و خەڵکانی کۆمەڵگەی خۆرئاوای و کۆمەڵگەکانی دیکەدا جیاوازی ڕیشەیی و بوونناسی بوونی هەیە. ئەم دابەشکارییە نەشیاو و دژە نۆرمەی مرۆڤایەتی بۆ مرۆڤی خۆرئاوایی، خۆرهەڵاتی، باکووری، باشووری، پێشکەوتوو، دواکەوتوو، عەقڵانی و ناعەقڵانی، کە زادەی بیرکردنەوەی مۆدێرنیتەیە، لە باشترین حاڵەتی ڕاگەیاندن و گوزارشتکردندا ئاشناییەکی دەمچەوتانە و نەزانانە و لە خراپترین دۆخیشدا ڕاگەیاندنی ڕەگەزپەرستی و هەڵاواردنە. دۆزینەوەی ئەوی دیکە یان کردەی ئەویترسازی هەم پێویستی بە جوداگەری و هەم پێویستی بە جۆرێک تاکێتییە، چونکە بەردەوام شوناسی خۆی لەسەر بناغەی پەیوەندییەکی نەرێگەرایانە لەگەڵ ئەوی دیکەدا پتەو و جێگیر دەکا. لەم ڕووەوە دیاریکردنی ئەوی دیکە لە بناغەوە هەوڵێکە بۆ پێناسەکردنی خود. لە زەین و ئەندێشەی مرۆڤی خۆرئاواییدا کاتێ قسە لەسەر ئەوی دیکە دەکرێ، ئەم دوالیزمە یەکسەر خۆی نمایش دەکا بەو پێناسانەی کە بە ئەوی دیکەی دەبەخشێ. خۆی بە جیاواز، عەقڵانیتر و بەهێزتر لە ئەوی دیکە دەزانێ. هەمان ئەو جوداکارییە و ئەو پەیوەندییە نەرێگەرانەیە لەگەڵ ئەوی دیکە، ناسنامەیەکی باشتر و متمانەیەک بە خۆرئاوای مۆدێرن دەبەخشێ. لەمڕۆوە دەتوانین ئەو دەرەنجامە وەدەست بێنین، ڕەنگە بزێوانە کە وەبەرهێنانی سروشت و داگیرکردنی ئەوی دیکە لە خودی جیهانبینی و ئایدیۆلۆژییە مۆدێرنەکاندا خۆی حەشاردابێ. چزووی دووپشک بەهۆی کینەوە نییە، پێویستی سروشتەکەی ئەوەیە. عەقڵگەرایی مرۆڤی خۆرئاوایی سەرەتایەک بوو بۆ گەشەکردنی زانستەکانی سروشتی مۆدێرن و کەسانی وەک گالیلۆ و کیپلەر ڕێگەی گەشەکردن و پێشکەوتنی ئەم زانستەیان لە سەدەی حەڤدەهەمدا بە ڕووی ڕۆشنگەریدا کردەوە. بناغەی ڕۆشنگەری لەسەر ئەو باوەڕە پتەو و داڕێژراو بوو کە توانای درککردنی مرۆڤ بە ئاستێکە کە بێ پێویستبوون بە هەر دەسەڵاتێکی ئەودیو سروشت دەتوانێ درک بە جیهان بکا. ڕۆشنگەری قۆناغێکە کە تێیدا مرۆڤ بێ ئەوەی لە ژێر دەسەڵاتی کەسی دیکەدا بێ، عەقڵی خۆی وەگەڕ دەخا. ڕێک لە هەمان ساتدایە کە ڕەخنەگرتن وەک پێویستییەک خۆی دەنوێنێ. چونکە ڕۆڵی ڕەخنە، دیاریکردنی ئەو هەلومەرجانەیە کە لە ژێرسایەی بەکارهێنانی عەقڵدا بۆ ئەو شتەی کە دەتوانرێ بزانرێ و ئەوەی دەبێ ئەنجام بدرێ و ئەوەی ئومێدی لەسەر هەڵدەچنرێ، هەقانیەت وەردەگرێ. لەبەر ئەوە ڕەخنەی ڕێنمای عەقڵێکە کە لە قۆناغی ڕۆشنگەریدا گەشەی کردووە و هەر لەبەر ئەو هۆیەشە کە فۆکۆ سەردەمی ڕۆشنگری. بە سەردەمی ڕەخنەگرتنیش ناودەنێ. بە چوونی ڕەخنە بۆ نێو قەڵەمڕەوی هزری مرۆیی مۆدێڕن، بۆشاییەکی قووڵ لە نێوان بیر و کاردا پەیدا بوو، کە بیر بۆ کرداری بوونی پێویستی بەوە هەبوو لەو بۆشاییەدا بپەڕێتەوە. بە شێوەیەکی ئاسانتر، بە ئازادی ڕەخنەگرتن بۆشایی نێوان گوفتار و ڕەفتار پتر دەبێ. چونکە لەو چاڵ و بۆشاییەدا کە دەتوانرێ بە چاڵی ڕەخنەگرتن ناو ببرێ، دەبوایە عەقڵ بە پردی ڕێکوڕاستی ڕەخنەدا بپەڕێتەوە و بەرەبەرە ڕێگەی خۆی بەرەو بەکرداریبوون بپێوێ. کاتێ ڕەخنە دەچێتە قەڵەمڕەوی هزرەوە، هزر ڕەخنەگر دەبێ. لە ئەنجامدا هزر و هزرینی ڕەخنەیی کە خۆی لە باس و ئارگۆمێنتدا بە دیار دەخا، هەمیشە لە دۆخی بەرهەمداربوون و گرتنی بەروبوومێکی زۆردا دەبینێتەوە. چونکە هەلومەرجی ناهەموار و نەگونجاوی مرۆڤەکان قەیران و دژایەتی کۆنتڕۆڵنەکراو لە نێو ئەوان و لە خودی ئەواندا پەیدا دەکا. ئامانج لە بیرکردنەوە و هزرین، وەدەستهێنانی زانست و گەیشتن بوو بە هێز و دەسەڵات. بەهۆی ڕەخنەیی بوونی هزر، باس و گفتوگۆیەکان دەچنە نێو چاڵەوە و زانست و تواناش لە نێو گفتوگۆ و باسەکاندا دەبنە یەک شت. ڕەخنەیی بوونی هزر هێندە پێش دەکەوێ خودی عەقڵیش کە مۆدێرنێتە متمانەیەکی زیادی بە تواناکانی هەبوو دەباتە ژێر پرسیارەوە. ئەمە یەکێکە لە تایبەتمەندی و ماهیەتێکی دیکەی مۆدێرنیتە. ماهیەتێک کە توانای گۆڕان و وەرچەرخانێکی بەردەوامی بۆ مەیسەر دەکا. بە واتایەکی سادەتر، مۆدێرنیتە خەسڵەتێکی هەیە کە بەردەوام دەتوانێ خۆی چاک بکاتەوە. مۆدێرنیتە قۆناغێکە کە تێیدا گرینگییەکی بێ سنوور بەو شتە واقعییانە دەدرێ کە ڕووبەڕووی کاری ئازادانە دەبنەوە، کە هاوکات بە درککردن و قبووڵکردنی واقعیەت دژیشی دەوەستێتەوە و پووچەڵیشی دەکاتەوە. لە لایەکی دیکەیشەوە بەهۆی ئازادی و ڕەخنەیی بوونی ئەقڵەوە دەتوانرێ خودی ئەقڵ پووچەڵ بکرێتەوە و خەڵک دژی بوەستنەوە و پێشێلیشی بکەن. هەمان ئەو ئازادی و ڕەخنەیی بوونەی عەقڵە کە توانای ئەوەی هەیە خودی مۆدێڕنیتەش بباتە ژێر پرسیارەوە. مۆدێڕنیتە بەدوای وەبەرهێنانی سروشت و کۆنتڕۆڵکردنی ئەوی دیکە بوو. بەڵام عەقڵی مۆدێرنیتە ئەو پرسیارە پێشنیار دەکا کە ئایا کۆنترۆڵی بەسەر ئەو قۆناغەدا واتە قۆناغی مۆدێرنیتەدا هەیە کە عەقڵ ئافرێنەری بووە یان لە نێویدا زیندانییە؟ مەرجی هەبوونی کۆنترۆڵ بەسەر قۆناغێکی وەهادا وەک وەبەرهێنان و کۆنترۆڵکردنی سروشت و ئەوی دیکە لە قۆناغی مۆدێرنیتەدا ئەوەیە کە خۆمان لە دەرەوەی مۆدێرنیتەدا جێگیر بکەین. هەوڵدان بۆ سەقامگیربوون و جێگیربوون لە دەرەوەی ئەم قۆناغەدا و هەروا کۆنترۆڵەکەی ئەوەیە کە پۆست مۆدێرنیتە لە بەرامبەر مۆدێرنیتەدا دادەنێ. گەرچی دەتوانرێت نیشانە و شوێنپێی هزری پۆست مۆدێرنیتی و لە نووسینەکانی کەسانی وەک نیچە و هایدگر و فرۆید، ئەو بیرمەندانەی کە لە ڕووی مێژووییەوە هی سەردەمی مۆدێرنیتەن بدۆزرێنەوە، بەڵام ڕووبەڕووبوونەوەی جددی نێوان مۆدێرنیتە و پۆست مۆدێرنیتە لەگەڵ وتارە زۆر گرینگەکەی هابرماس لە ساڵی 1981 دا دەستی پێکرد. لەو وتارەدا هابرماس شمشێرە تیژەکەی خۆی بە ڕووی لایەنگرانی پۆست مۆدێرنیتەدا بەرز کردەوە، بە تایبەت بە ڕووی لیوتار وەک پێشقەرەوڵی بیرکردنەوەیەکی لەم جۆرە و ئەوانی بە پارێزکارە نوێیەکان و بیردۆزەکەشیانی بە بیردۆزی بەر لە مۆدێرن ناوبرد. هابرماس لەو بیرمەندانەیە کە دڵبەستەییەکی زۆری بە پرۆژەی مۆدێرنیتە هەیە، کە هەمان پرۆژەی ڕۆشنگەرییە و نایەوێ بیخاتە کەنارەوە. لەم ڕووبەڕووبوونەوەیەدا عەقڵ هەم شوێنی جیهانگەرانەی بێ گەیشتن و هەم داوەری کێشمەکێشمێکی فەلسەفی لەم جۆرەیە. هایدگر یەکێکە لە دەستپێکەرانی هێرشی سەر مۆدێرنیتە. لە وتارە بەناوبانگەکەی خۆی لە ژێر ناونیشانی سەردەمی وێنەگرتنی جیهاندا کە لە ساڵی 1926 بڵاوکرایەوە، وێنەیەکی تەکنۆلۆژیایی دەداتە دەست کە بە ئاشکرا بە دژی گشتی بەخشین و سەرتاپاگیرییە بە هەر جۆرە کارێک کە بناغەکەی لەسەر عەقڵ بنیاد نراوە. فۆکۆش کە خۆی بە هایدگرێکی تەواو عەیار دەزانێ، بۆ چوونە نێو ڕووبەڕووبوونەوەیەکی گفتوگۆئامێزی وەها، هەوڵ دەدا تا بیر لە هزرەکان بکاتەوە و گەمەیان پێ بکا. قەڵەمڕەوی ئەم جۆرە ناهزرکردنانەیە کە فۆکۆ بەرەو بەشبەشکردن و شیکردنەوەی زانستی ناسینی زەمەنەکانی جۆراوجۆر دەبا. ئەوەی بە بڕوای ئەو بیرکردنەوەی مۆدێڕن لە بیرکردنەوەی ئەسکلۆاستیکی سەدەکانی ناوەڕاست جیا دەکاتەوە ئەوەیە، کە لێکۆڵینەوە سەبارەت بە بوون واتە خودا جێگەی خۆی بۆ ئەو کەسە چۆڵ کرد کە لێکۆڵینەوە سەبارەت بە تاوتوێکردنی بوون دەکات واتە مرۆڤ. لە هەمان ئەو ساتەی کە جیهان خۆی لە بەرامبەر یەک کەسدا نمایش دەکا، ئەو پرسیارە خۆی ڕەپێش دەخا کە ئایا دەتوانرێ بۆ بینینی ئەو کەسە تیورییە ڕێز و بەهایەک دابنرێ یان نا؟ فۆکۆ هەوڵ دەدا دوو بەرابەر بیر بکاتەوە، بۆ نموونە هەم بیر لە کاگیتۆی دیکارت من بیر دەکەمەوە کەواتە هەم و هەم بیر لەو شتە دەکاتەوە کە کاگیتۆ بیری لێ نەکردۆتەوە. هۆ و بەڵگەی ئەم دوو بەرابەر ئەندێشی و بیرکردنەوەیە لە ئەندێشەی فۆکۆدا ئەوەیە کە هەردووکیان بوونیان هەیە و گەشە و کارایی بە لێکۆڵینەوە و شەنوکەوکردنی چۆنایەتی دەبەخشێ. بەرهەمی چێشمەچێشمی نێوان ئەم دوو قەڵەمڕەوە هەمان ئەو شتەیە کە جێگەی حەز و گرینگی پێدانی فۆکۆیە. لەبەر ئەوە ئەو پرسەی دێتە پێشێ ئەوەیە کە ئەندێشە هەوڵ دەدا مشتوماڵی شتێک بکا کە بیرکردنەوە و بیرنەکردنەوە و هزرنەکردنە. ئەو پرسیارە فەلسەفییە گرینگەی کە لێرەدا بە زەیندا دێ ئەوەیە کە هزر چۆن دەتوانێ شتێک بێ جیهان خۆی لە بەرامبەریدا بە دیار بخا. چونکە هزر لە بەرامبەر خۆیدا ناهزرییە. بە واتایەکی دیکە خودی هزر لە یەکەم جاردا لە جۆری هەمان بیرنەکردنەوە و یەکێک لە سیماکانی مۆدێرنیتە هزرکردن و بیرکردنەوەیە سەبارەت بە بیرکردنەوە. بە واتایەکی دیکە فەلسەفەی هزر یەکێکە لە دیاردەکانی مۆدێرنیتە. کاگیتۆی دیکارت بە تەواوی ئەم مەسەلەیە ڕوون دەکاتەوە. لە هزری جۆن لۆکدا خوازش، ئیستیعارە بۆ بیرکردنەوە لاپەڕەی سپی یان سندوقی ڕەشە. ئەم خوازشە وەها مانا دەبەخشێ کە بیر یان ئەندێشە ناتوانێ بە شێوەیەکی کرداری و لەسەر بنەمای ئەزموونەوە درک بکرێ. ئەمە بەو مانایەیە کە ئەو زانست و زانیاری و دانشەی لە ئەزموونەوە سەرچاوەی گرتووە، ڕێگەیەکی بۆ ناسینی هەلومەرجی خۆی واتە بیر و هزر نییە. گەرچی کانت بە شێوازی ڕەتبوون و ڕەهاکردنی خۆی چۆنیەتی کارکردنی بیر بە ئێمە پیشان دەدا، بەڵام ئەو تەنیا تا ئەو سنوورە ئێمە فێردەکا کە دەتوانرێ بیر لە چی بکرێتەوە. ئێمە ناتوانین زیاتر لەو شتە بزانین. خودی هزر، هزر نەکردنە. چونکە کاتێ لە حاڵی بیرکردنەوەداین، ناتوانین کاردانەوەمان بەسەر خۆماندا هەبێ. لەگەڵ کانتدا تەنیا دەتوانین توانا و بەهرە و بەرهەمی زانست و زانیاری هەڵسەنگێنین، بەڵام هەرگیز ناتوانین کار و کاردانەوەی زانست و زانیاری بخەینە بەردەستی خۆمان و ڕامی بکەین. لەسەر ئەم بنەمایەش ناتوانین وڵامی ئەو پرسیارە بدەینەوە کە چۆن، بە چ شێوەیەک ئەو کار و کاردانەوەیە ئارەستەکراوە و شوێنەواری خۆی بەجێهێشتووە و چ کەسێک هۆکاری بووە. فۆکۆ ئەم گرفتەی بە باشی دەناسی و لێی بە ئاگا بوو. ئەو لە دوا کتێبی خۆیدا ڕێسای شتەکاندا دەڵێ، ئەوەی ئێمە بە مێژوویی ناوی دەبەین بەشێکە لە پۆلێنکاری و ڕێزبەندی هزر. لەبەر ئەوە بە هۆی نەناسراومانەوەی خودی هزر، هزر ناتوانێ هەڵیسەنگێنێ. لەم ڕووەوە هەرگیز ناتوانین درک بەوە بکەین کە ڕووداوەکان چۆن ڕوو دەدەن. لەم ڕووەوە هەرگیز ناتوانین درک بەوە بکەین کە ڕووداوەکان چۆن ڕوو دەدەن. لە بارێکی وەهادا ئێمە لە بەرامبەر هێڵی ئاسۆیی زانستێکداین کە تخووبەکانی دەبینرێن و نە سەرچاوەکەی. بە دیارکەوتنی خوازەی هێڵی ئاسۆیی ئەو مانایە دەبەخشێ کە ئێمە هەرگیز ناتوانین شوێنپێی سنوور و تخووبەکانی کایەی بوون بدۆزینەوە، چونکە ڕێک لەو ساتەی کە مەبەستی ئەندازەگیری ئەو هێڵە ئاسۆییەمان دەبێ، هێڵەکە گۆڕانکاری بەسەردا دێت و وەردەچەرخێ. بە هەمان ئاراستە، بەکارهێنانی چەمکی هێڵی ئاسۆیی نیشانەی پێکهاتە و فۆرمێکی ناکردەیی و ڕێتێنەچووە. ئەمە هەمان ئەو هزر نەکردن و ئەو شتەیە کە ناتوانین قسەی لەبارەوە بکەین. بە ڕای فۆکۆ، بیرکردنەوەی مۆدێرنیتە توانای سەقامگیربوون و بنیادنانی ئاکاری نییە. هەر ڕێسایەکی پەسندکراو هەمیشە بە چەند هەڵومەرجێک دیاری کراوە. ئەمە بەو مانایە نییە کە هیچ بەهایەک بوونی نییە. ئەندێشەی مۆدێرن درک بە کار و کاردانەوە ناکا، بەڵام خۆی کار و کاردانەوەیە. لەم ڕووەوە ئەندێشە هەمیشە بەهادارە. ئاماژەکردن بە دوو خاڵ لەبارەی کتێبی ڕێسای شتەکانی فۆکۆ پێویستە. یەکەم، بە ڕای هابرماس، فۆکۆ لە هەڵەدایە. هابرماس بۆ گواستنەوەی زانست سەبارەت بە ڕەتبوون و ڕەهاکردنەکانەوە لێکۆڵینەوە دەکا. لە لای ئەو بناغەی بوونناسی لەسەر تیوری کۆمەڵایەتی داڕێژراوە. ئەو بناغە و دەرچەی کارەکانی خۆی لەسەر تیوری کۆبەندی حەقیقەت بنیات دەنێ و پرسەکانی ئاکاری و کۆمەڵایەتی و سیاسی بە سەرچاوەگرتوو لە تێوری حەقیقەت دەزانێ. بە واتایەکی دیکە هابرماس هەوڵ دەدا ڕەسەنایەتی تێوری بپارێزێ. ڕەخنەگرتنی ناوبراو لە فۆکۆ زیاتر دەگەڕێتەوە بۆ بەشبەشکردن و شیکردنەوەی چەمکی دەسەڵات و هێز. خاڵی دووەم، درککردنی پایەی کارەکانی فۆکۆیە. ئایا ئەویش هەوڵ دەدا بیر لە هزر نەکردنەکان بکاتەوە؟ لە زۆر لایەنەوە وا دێتە بەرچاو کە فۆکۆ خۆشی دەرگیری بیرکردنەوەی مۆدێرنە. زانست و زانیاری هێز، دەسەڵات و توانایە. ئیدی فۆکۆ ئاوڕ لە ئامانجەکانی هزری مۆدێرن ناداتەوە، بەڵکو ئاوڕدانەوە و گرنگیدانی زیاتر بۆ سیستمی نیشانەکان، توانا و هێزەکانیانە. ئەو گرفتەی پۆست مۆدێرنیتە ڕووبەڕووی بۆتەوە ئەوەیە کە ئێمە لە ڕێگەی کاری خواستنەوە ناتوانین خۆمان لە مۆدێرنیتە دەرباز بکەین. چونکە لە لایەک کاری خواستن خۆی وابەستەی مۆدێرنیتەیە و لە لایەکی دیکەشەوە حەزکردن بە کاری خۆنەویستانە شێتییە. ئەم مەسەلەیە گرفتی خودی مۆدێرنیتەشە، چونکە مۆدێرنیتەش خۆی لە نێو تەڵەی وەهادا دەبینێتەوە کە خۆی دایناوەتەوە و لەم ڕووەوە ئازادی ڕەفتار و کارکردنی زۆر دیاریکراوە. ئایا قبوڵکردنی ڕاستییەکی وەها ئازادی کاری ئێمە زیاتر دەکا یان دەمانخاتە ژێر فشارێکی زیاترەوە؟ یان هەردووکیان. ڕاستییەکی وەها زانستی، پێداچوونەوەی مێژوو و نەژادەکان بە شێوەیەکی تراژیدیا و کۆمیدیا دەردەخا. چونکە لە لایەک بە هۆی چەمکەکانەوە درک بە خەڵکەکانی دیکە دەکەین و لە لایەکی دیکەشەوە زانست و زانیارییەکانمان کە لەسەر بناغەی ئەم چەمکانەوە پتەو و داڕێژراوە، بەرهەمهێنانێکی کۆمەڵایەتییە و تاک بە تەنیا لە بەرامبەریدا بێدەسەڵات و دەستەوەستانە. بە واتایەکی دیکە، گشت زانستەکانی مرۆڤایەتی دۆخی جیهانگیری خۆیان لەدەست دەدەن و تەنیا لە نێو هەلومەرجی دیاریکراودا دەتوانرێ لێکۆڵینەوە و بەدواداچوونی بۆ بکرێ. بە پێی ئەم لێکدانەوانە شێوازی من بیر دەکەمەوە کە واتە هەم ئیدی توانا و هێزی جارانی نییە و ناشمانەوێ لەوە بگەین چ شتێک دەزانین و بە چ شێوەیەک دەیزانین. مەبەستی ئەندێشەی مۆدێڕن لە بیرکردنەوە سەبارەت بە هزر نەکردن ئەوە بوو کە کۆتایی بە نامۆبوون و بێگانەیی مرۆڤ بێنێ. بەڵام وەک ئەوەی لە ڕوانگەی پۆست مۆدێڕنیتەدا ئەم بێگانەیی و نامۆبوونە هەر وەک جاران لە شوێنی خۆیدا ماوەتەوە. بۆ دەربازبوون لەم گێرە و کێشە و گرفتە هایدگەر هانای بۆ چەمکی Klarscheinend بردووە و داوامان لێ دەکا کە شتەکان لە بارودۆخی خۆیاندا واز لێ بێنین. هایدگەر بە بەکارهێنان و هێنانەوەی ئەم چەمکە یەکەمین هەنگاو بەرەو پۆست مۆدێرنێتە هەڵدێنێ. وەڵامی هایدگەر بۆ ئەو پرسیارەی کە ئایا دەبێ بیرکردنەوە سەبارەت بە بیرنەکردنەوە درێژە پێ بدەین یان نا، وەڵامەکەی ئەرێییە. بەڵام باوەڕی وایە کە دەبێ ئەم کارە بە ڕێگەیەکی دروست ئەنجام بدرێ. بە ڕاوبۆچوونی ئەم هزرنەکردن و نابیرکردنەوە 100% جۆرێک ئەندێشە نییە کە هێشتا بیری لێ نەکرابێتەوە. بیرنەکردنەوەش ڕێگەیەکی تایبەتە بۆ بیرکردنەوە کە بە بەشداریکردنی خۆی لە حەشارگەی بیرکردنەوەدا ئاگایە و دەزانێ کە هەرگیز ناتوانرێ پەی بە گشت ڕێگەکانی بیرکردنەوە ببرێ. نەک تەنیا ناتوانرێ ڕەزامەندی بەو مەسەلەیە بدرێ کە تەنیا یەک ڕێگەی تایبەت بۆ بیرکردنەوە سەبارەت بە بیرنەکردنەوە هەیە، بەڵکو بەڵگەیەکیش نییە باوەڕمان پێ بێنێ کە تەنیا بیرنەکردنەوەیەک بوونی هەیە. هیچ نابیرکردنەوەیەکیش بوونی نییە کە تەنیا بە هۆی تاکە ڕێگەیەکەوە بتوانرێ بەش بەش و شی بکرێتەوە. ئێستا ئەم پرسیارە خۆی دێنێتە پێشێ کە چۆن دەتوانرێ بیر لە بیر نەکردنەوە بکرێتەوە؟ دەتوانرێت چ کارێکی لەبارەوە بکرێ؟ بە ڕووکەش بیرکردنەوە لەبارەی بیر نەکردنەوە کارێک نییە بتوانین خۆمانی لێ بەدوور بخەینەوە و دەبێ بە ڕێگەیەکی جیاواز لەگەڵ شێوەی بیرکردنەوەی ڕۆشنگەری کە هێشتا هایدگەر گرینگییەکی زۆری بۆ دادەنێ بجولێین. پۆستمۆدێرنیتە ئەو باوڕە ڕەت دەکاتەوە بەوەی کە بیرکردنەوە بە تەواوی ڕۆشن و ئەودیو دیارە واتە شەفاف. باوڕی وایە کە ئەگەر گرینگییەکی زیاتری بۆ دابنێین مەسەلەکان ئاڵۆزتر و سەختتر دەکەین لەوەی کە هەیە. بە پێچەوانەی دیکارت و نیوتن کە باوڕیان وەها بوو لێکۆڵینەوەی زانستی دەتوانێ بە کۆتایی خۆی بگا. بە ڕاوبۆچوونی کانت ئەم مەسەلەیە نەکردەیی بوو، ڕەنگە لەبەر هەمان هۆ بێ کە هەم لایەنگران و هەم ناحەزانی پۆستمۆدێرنیتە گەڕابێتنەوە لای کانت. هایدگەر تەنانەت زیاتر لە کانتخوازە نوێیەکان و پارێزەرانی هۆسرل زۆرتر ڕۆیشتووە و باوەڕی وەهایە کە ئێمە هەرگیز ناتوانین وێنەیەکی دروست و ڕۆشن سەبارەت بە جیهانی دەوروبەری خۆمان وەدەست بێنین. بە ڕای لیۆتار تەنانەت زانستیش ناتوانێت ڕێگە شێوازێکی جیهانگیرانە وەربگرێ. چونکە زانست زیاتر بە دوای لێکۆڵینەوە و شەنوکەوکردنی ناپایەدارەکانەوەیە و خەریکی پێڕاگەیشتنیانە نەک شتە پایەدارەکان. پۆستمۆدێرنیتە لە هەمبەر قسە و باسەکانی گشتگەرایی بە گومانە. ئەوەی لە ئایندەیەکی نزیکدا لە نووسینەکانی لایەنگرانی پۆستمۆدێرنیتەدا دەیبینین ئەوەیە کە تەنیا یەک ڕێگەی قسەوباس و گفتوگۆ بوونی هەیە کە دەتوانێت گشت قسەوباس و گفتوگۆیەکان بخاتە جێگەی دروستی خۆیانەوە و ئەویش قسەی پەخشانە واتە prose. لە هەر حاڵێکدا بە چەند بەڵگە و هێمایەکی جۆراوجۆرەوە کە لێکۆڵینەوە لە بارەیانەوە پێویستی بە کات و شوێنی دیکە هەیە، بەرهەمی عەقڵگەرایی خۆرئاوا بەرۆکی ئێمەشی گرتووە. بەڵام ئەوەی پەرۆشی کردووین، لە ئەنجامیشدا وای لێ کردووین یەکەمین پەیوەندی لەگەڵ خۆرئاوای مۆدێرندا بەرقەرار بکەین، شێوەی بیرکردنەوە و زانست و جیهانبینی ئەوان نەبوو، بەڵکو باڵاتربوونی دەسەڵات و توانا و هێز و ڕاکێشانی بەرهەمەکانی هزری و جیهانبینی ئەوان واتە تەکنۆلۆژیا بوو. لە ڕاستیدا یەکەمین مامەڵە و بەرخوردمان لەگەڵ خۆرئاوای مۆدێڕن بەرخورد و مامەڵەیەکی بەرەواژوو بوو. لە جیات ئەوەی لە نێو پانتایی زانست و زانیاری کە بەرهەمی عەقڵگەرایی ئەوان بوو پەیوەندیان لەگەڵدا بەرقەرار بکەین، لەو ڕێگەیەوە بە توانا و هێز بگەین، لە پانتایی هێز و تواناوە ئەو پەیوەندییەمان بەرقەرار کرد. لەو زانست و زانیارییەش بێبەش و بەهرە بووین کە ئەو دەسەڵات و توانایە سەرچاوەی لێوە گرتبوو. لە ئەنجامدا بمانەوێ و نەمانەوێ، ڕاستەوخۆ یان ناڕاستەوخۆ، کەوتینە ژێر دەسەڵات و کۆنتڕۆڵیانەوە و بووینە بەکاربەری بەرهەمەکانی هزری و تەکنیکیان. ئەم شێوە بەرخورد و مامەڵەیە بە چەند شێوەیەکی جۆراوجۆر هەر درێژەی هەیە. ئەگەر ئەمڕۆش هەر نیگەرانی و خۆرئاوازەدەیی و یان هەر جۆرە سەرسامبوونێکی دیکەین لەبەر نائاگایی ئێمە سەبارەت بە شێوەکانی هزری مۆدێڕنیتە، ڕەنگە سەرسامییەکانی ئەم ڕۆژگاری ئێمە لەو نەزانییەوە سەرچاوەی گرتبێ کە لە هەمبەر ڕەگەزە زاڵەکانی بیرکردنەوەی خۆرئاوای مۆدێڕندا هەمانە، ئەو ڕەگەزانەی کە توانا و هێزی بەرچاوی خۆرئاوا لە سەری داڕێژراو و پتەو کراون. خۆرئاوازەدەیی، پەراوێز. خۆرئاوازەدەیی واتە سەرسامبوون بە خۆرئاوا، لە ئەدەبیاتی کوردیدا زۆر بەکاردێ وەک، غەمزەدە، لە جیات سەرسامبوون پێم باشتر بوو واژەی زەدە بەکار بێنم، وەرگێڕی کوردی. خۆرئاوازەدەیی ئێمە لە نائاگایی سەبارەت بەو شتەوە سەرچاوەی گرتووە کە لە پشت ڕوخسار و دیاردەکانی ئەو مێژووەدا دەگوزەرێ. واتە نەزانی لە هەمبەر چوار بزاوتی سەرەوخوار کە بناغەی بیرکردنەوەی مۆدێڕنی خۆرئاوایە، یەکەم، دابەزین لە ڕوانگەی شهودی بەرەو بیرکردنەوەی تەکنیکی. دووەم، دابەزین لە وێنەی کرۆکی بەرەو چەمکی میکانیکی. سێیەم، دابەزین لە کرۆکی ڕوحانی بەرەو ڕەوتی دەروونی. چوارەم، دابەزین لە مەبەستی ئەندێشی و وادە، میعاد، بەرەو مێژووپەرستی. ئەم خۆرئاوازەدەییە نامۆبوون بە خودی لەگەڵ خۆیدا هێناوە. بە واتایەکی دیکە خۆرئاوازەدەیی و بێ ناسنامەیی یان نامۆبوون بە خود. دوو هەنگاو و جوولەی هاوکاتن. بە وتەی داریوش شایگان، لە خۆرئاوازەدەیی و هەر جۆرە زەدەییەکی دیکەدا، تامەزرۆییەکی ناماقووڵ و کوێرانە بۆ شتێک هەیە کە ئێمە لە نێو چنگیدا گرفتارین. ئەم تامەزرۆییە بە سروشتی خۆی ماقووڵ نییە، ئەگەر ماقووڵ بوایە ئەنجامەکەی شوناسایی دەبوو. پەرۆشبوون بۆ شتێک هەمیشە بە پچڕان و دابڕان لە شتێکی دیکە کۆتایی دێ. بە واتایەکی دیکە ئاشق و شەیدابوونی خۆرئاوا بەردەوام پچڕان و دوورکەوتنەوە لە خود بەدوای خۆیدا دەهێنێ. ئەم شەیدابوون و سەرسامییەش بەدوای خۆیدا متمانە و پشتبەستنێکی سەداسەد و ساویلکەیی و تەنانەت کرچوکاڵییەک دەهێنێ کە کوشندەی هەستی ڕەخنەگرتنە و بیر ئیفلیج دەکا. ڕووەکەی دیکەی ئەم دراوە ئەوەیە کە هزرنەکردنی شارستانییەتی خۆرئاوا بە بەڵا و نەهامەتی سەر ڕووی زەوی بزانین. چونکە ئەم جاڕسبوون و بەرهەڵستییە زیاد لە ئەندازەیە، بە هەمان ئەندازە هەڵنەسەنگێنراو و ناماقووڵە کە لە عاشق و شەیدابوونی بەرهەمە لاوەکی و پلە دووەکانی شارستانیەتی خۆرئاواییدا دەبینرێ. چونکە ئەم دوو ڕەفتارە دوو ڕووی یەک دراون و لە هەمان ئەو نەزانییە سەرچاوە دەگرێ کە لە هەمبەر کڕۆک و ماهیەتی واقعی شارستانیەتی خۆرئاوادا هەیە. لە ڕاستیدا ئەگەر هێرشێک لە دۆخی پێکهاتنە، بێئاگاییمان لە هەمبەر ڕەگەزە زاڵ و بەهێزەکانی هزری هێرشهێندا دەبێتە هۆی بەرگریکردنێکی پڕ لە هەڵچوون کە خۆی لە چوارچێوەی ئیفلیجبوونی زەینیدا بەدیار دەخا. تەنانەت ئەگەر هێشتا لەسەر ئەو باوەڕە بین کە پێ و قاچ و قولی بەڵگەهێنەرەوەکان دارینە، بێ ناسینی شێوەکانی بەڵگەی ئەم بەڵگەهێنەرەوانە پێ و قاچ و قولیان دەبێتە کوتەکێکی ئاسنین و بەر کەللەمان دەکەوێ و دەیپلیشێنێتەوە. لەبەرئەوە تەنانەت ئەگەر باوڕمان بە شێوەکانی بەڵگە و ئاماژە هێنانەوەکانیشیان نەبێ، ناسینی ئەم شێوازانە بۆ بەرگریکردن لە خۆمان پێویستییەکی بێ چەندوچۆنە. ئەوان لە لایەک بە ناسینی هەرچی زیاتری ئەوی دیکە کۆنترۆڵی خۆیان بەسەر ئەوی دیکەدا پتر کردووە، لە لایەکی دیکەیشەوە بە خۆ پڕچەککردن و بە بیرکردنەوەی ڕەخنەیی بەردەوام لە دۆخی چاکترکردن و وەرچەرخاندنی خۆیاندان. هەر لەبەر ئەوەیە ڕوانگە و ڕەفتاری هەڵسەنگێنراوی مۆدێرنیتە دەبێتە جمکی ڕەزامەندی. چونکە چەکی ڕەخنەگرتن وەک تیغی بڕندە هەڕەشە لە شێوەکانی بیرکردنەوەی مۆدێرنیتەش دەکا. مۆدێرنیتە تەنیا درککردن و قبوڵکردنی گۆڕانکارییە یەک لە دوای یەکەکانی سات و چرکەکان نییە، بەڵکو قبوڵکردنی خودە وەک بابەتێکی ئاڵۆز و مەتەڵاوی کە توانای گەشەکردن و باشتربوونیشی هەیە. مرۆڤی مۆدێرن مرۆڤێک نییە کە تەنیا هەوڵی دۆزینەوەی ڕاز و ڕاستییە شاراوەکانی خۆی بدا، بەڵکو مرۆڤێکە کە لە هەوڵێکی بەردەوامدا بێ بۆ دۆزینەوەی خۆی. مۆدیرنیتەیەکی وەها لە ڕزگاربوونی مرۆڤ لەوەی کە هەیە کۆتایی نایە، بەڵکو ناچاری دەکا ئەرکی بەرهەمهێنانەوەی بەردەوامی خۆیشی بگرێتە ئەستۆ کە بەرهەمهێنانەوەی خودی کۆمەڵگەشە. هەمان ئەو بەرهەمهێنانەوەی خود و کۆمەڵگەیە کە توانای گەشەکردن و چوونە نێو قۆناغێکی نوێی کامڵبوونی هزری دەهێنێتە بوون کە دەتوانرێ بە قۆناغی ڕۆشەنبیری ناو ببرێ. ئەرکی ڕۆشەنبیریش دەستێوەردانێکی ئاگایانەیە لە بەرهەمهێنانی زانست و زانیارییەک کە بەرهەمهێنانەوەی ئایندەشە. لە ڕاستیدا ئەرکی گۆڕانکاری و ئافراندنی بەردەوامی جیهانی نوێ لە ئەستۆی ڕۆشەنبیرە. هەر ئەویشە کە لە هەمبەر گشت شتێکدا، تەنانەت بێنرخترین مەسەلەدا کاردانەوەی دەبێ و لە گۆڕین و ئافراندنەوەی بەردەوامی جیهاندا پەیامی بەڵێندان بە گشت دەرەنجامەکانیەوە قبووڵ دەکا. قبووڵکردنی هەمان پەیامیشە کە مۆدێرنیتە توانادار دەکا تاکوو لە هەمبەر ئەندێشەکانی یەکێک لە بونیادیترین بیرمەندانی خۆی، واتە جۆن لۆک کە نووسەری بەڵگەنامەی موڵکایەتی دەوڵەتی سەرمایەداری لیبڕالی مۆدێڕنە، کەمتەرخەم نەبێ و لێی دوور نەکەوێتەوە. لێڵی و هەڵە و کەموکورتییە زۆرەکانی بەڵگە و ئاماژەکانی بە گوێدا بداتەوە و قبووڵی نەکا. چاو بە پێشەکیەکەی مکفرسۆندا بخشێنەوە لە هەمان ئەم کتێبەدا. بەهەرحاڵ، ئامانجم لە وەرگێڕانی ئەم کتێبەدا نە لایەنگری و نە ڕەتکردنەوەیەتی، بەڵکو هەنگاوهەڵێنانێکی بچووکە لە ڕێگەی ناسینی زیاتری یەکێک لە ستوونەکانی بیرمەندی کە ڕاستەوخۆ یان ناڕاستەوخۆ، بمانەوێ و نەمانەوێ، شێوەکانی بیرکردنەوەی ئێمەشی خستووەتە ژێر تیشکەوە. ئەو کەسانەی لە هەمبەر ئەمەدا دوودڵییەکیان هەیە یان دەیانەوێ بەهێزی بکەن، دەتوانن ئەم نامەیە بە وردبینییەوە بخەنە بەر سەرنج و لێوردبوونەوەوە. لە دوای بڵاوبوونەوەی کتیبی لویاتانی هۆبز کە ئەویش یەکێکە لە ستوونە ڕەسەن و بناغەییەکانی بیرکردنەوەی مۆدێرنی خۆرئاوا، هەندێ لە هاوڕێیانی خێرخوازم منیان هاندا ئەم کتێبە وەربگێڕم. هاوڕای هاوڕێکانم بووم کاتێ خەڵک ئەم کتێبەیان بە وەرگێڕدراوی دەکەوێتە دەست سوودێکی زۆری لێ دەبینن، بەڵام لە هەمبەر ئەو مەسەلەیەدا دوودڵ بووم کە ئاخۆ دەتوانم کارێکی وەها ئەنجام بدەم؟ ئێستاش هەر دڵنیا نیم توانیبێتم کارێکی وەهام بە دروستی ئەنجام دابێ و ئەو مەسەلەیە دەخەمە سەرشانی ئەهلی هونەر تا کەموکورتیەکانم بە گوێدا بدەنەوە. بەڵام توانای دۆستان لە ناچارکردن و باوەڕپێهێنانم بەسەر دوودڵیەکەمدا زاڵ بوو. کەوتمە داوی خێرخوازیانەوە و کتێبەکەم گرتە دەست. گەرچی چەندین جار خوێندبوومەوە، بەڵام ئەم جارە مەسەلەکە جیاواز بوو. خوێندنەوەی کتێبێک لەگەڵ وەرگێڕانی بۆ زمانێکی دیکە جیاوازیی گەلێ زۆری هەیە، بە تایبەت کە زمانی نووسینی کتێبەکە هی سێ سەدە لەمەوبەر بێت. زمانێک کە پڕ لە ڕستەی درێژ و بێ نیشانەی خاڵبەندی و هەتا دوایی بێ بۆ لەیەک جیاکردنەوەی ڕستەکان، لامان ئەو سەرەتا زەحمەت و قوڕسەدا هەستم بە قوڕسایی بارەکەی سەرشانم کرد و ئەو دەقەی کە لە بەردەستمدا بوو هەمان ئەو دەقە بوو کە لە قۆناغی زانکۆدا کە لە سەرەتاکانی دەیەی 1980 دا خوێندبوومەوە. ئەم دەقە بە پێشەکی و پەراوێزی پرۆفیسۆر دەبلیو ئێس کارپنتەر بوو کە یەکەمین جار لە ساڵی 1924 دا لە لەندەن چاپ کراوە. لە کاتی وەرگێڕان و بەهۆی قوڕسی کارەکەوە زۆر جار گومانم لە خێرخوازی دۆستانم دەکرد، بەڵام ئەمڕۆ دوای زیاتر لە شەش ساڵ کە دەرگیری مەسەلەکە بووم، سوپاسی ئەو متمانەیان دەکەم کە بە منیان هەبوو و قەدری دەزانم. یەکێک لەو سەرچاوە بەردەستانەی کە نەیهێشت لە درێژەدان بە کارەکە تووشی بێ ئومێدی ببم، وەرگێڕانی بەشێک لەم کتێبەیە لەلایەن مامۆستا دکتۆر محەممەد سناعییەوە. گەرچی ڕەنگە زمانی وەرگێڕانمان جیاواز بێ، بەڵام وەرگێڕانی هەمان بەش لەم کتێبەدا یارمەتییەکی گەورە بوو بۆ درککردنی زمانی جۆن لۆک. یادی بەخێر. نزیکەی ساڵێک دوای دەستکردن بە کارەکە، بە هەوڵی یەکێک لە دۆستەکانی دەقێکی دیکەی ئەم کتێبەم بەدەست گەیشت، لە ساڵی 1980 دا لە ئەمریکا چاپ و بڵاو کرابوویەوە. ئەم دەقەی دوایی بە پێشەکی و پەراوێزی سی بی مێکفرسنە کە یەکێکە لە هۆبزناس و جۆن لۆکناسە گرینگە هاوچەرخەکان. لە بەراوردکردنی هەردوو چاپەکەدا بینیم جیاوازی هەیە. جگە لە پەراوێزی جیاواز و بەکارهێنانی ئامرازەکانی خاڵبەندی کە لە چاپەکەی مکفرسندا زۆرترە و ئەم مەسەلەیە یارمەتییەکی زۆری دام تا باشتر درک بە جیاکردنەوە و بەشبەشکردنی ڕستە درێژەکان بکەم. گەرچی دەقەکەی مکفرسن چەند زیادەکارییەکی کەمی بۆ کراوە، بەڵام لە چاپەکەی کارپنتەردا نابینرێ. هەر بۆیە دەقەکەی مێکفرسنم وەک بناغەی وەرگێڕانەکەم دانا. ئەم زیادەکارییانە بە پیتی ئێرانی دیاری کراون و لە پەراوێزدا ئاماژەم پێ کردوون. هەروەها ئەو دوو پێشەکیەی کە کارپنتەر و میکفرسن لە کتێبی نامەی دووەمی جۆن لۆکدا نووسیویانە و وەرم گێڕاونەتە سەر زمانی فارسی تا خوێنەران باشتر ئاشنای ئەو ڕەخنانە بن کە لە هزری جۆن لۆک گیراوە. گەرچی بەشێکی بچووکی هەردوو پێشەکیەکە تایبەتن بە ژیان و ناساندنی بەرهەمەکانی جۆن لۆک، بەڵام سەرتاپایان جیاوازییان هەیە و دەتوانرێ لە ڕەخنە و لێکۆڵینەوەی ئەندێشەی جۆن لۆک بە تەواوکەری یەکتری بژمێردرێن. لەو شوێنەی کە جۆن لۆک بۆ سەلماندنی بیروڕاکانی خۆی ئاماژەیەکی زۆر بە کتێبە پیرۆزەکان و کتێبەکانی سەردەمی کۆن دەکا، هەوڵم داوە تا پێم کرابێ ئەو سەرچاوانە وەدەست بێنم بۆ زانیاری زیاتریش سەبارەت بە ئەو بیرمەندانەی لۆک ئاماژەی پێکردوون، سەردانی سایتەکانی ئینتەرنێتم کردووە و زانیارییە وەدەستهاتووەکانیشم لە پەراوێزدا هێناوەتەوە. جگە لەمانەیش، بەهۆی ئەو گومانەی سەبارەت بە درککردنی هەندێ ڕستەی جۆن لۆک تووشم ببوو، بە هەوڵی بەڕێز هومایی بەڕێوبەری نەشرینی، دەقە وەرگێڕدراوەکەی فەڕەنساشم کەوتە دەست تاکوو بۆ بەراوردکردنیان باشتر درک بە مەبەستی جۆن لۆک بکەم. لێرەدا بە پێویستی دەزانم ڕێز و سوپاسی خۆم ئاراستەی بەڕێز هومایی و ئەو کەسانە بکەم کە لە بەراوردکردنی دەقە فەڕەنسی و ئینگلیزییەکانی ئەم کتێبەدا یارمەتیان دام، بەتایبەت فەرەح سیرفی هاوسەرم. عزدانلو، ئاداری 1386. پێشەکی بە پێنووسی پرۆفیسیۆر دەبلیو ئێس کارپنتەر. فرێدریک پۆلاک گوتوویەتی نامەی دووەمی جۆن لۆک سەبارەت بە حکوومەت ڕەنگە گرنگترین خزمەتێک بێ کە تا ئێستا لە لایەن نووسەرێکەوە بە یاسای مەرزداری ئینگڵتەرا کرابێ کە پیشەکەی بریکاری نەبووە. بەڕێزان یاسای مەرزداری لە زاراوەی لۆژیکدا بڕیار یان مەسەلەیەک کە مەرجی تێدا بێ. لە ڕامیاریدا سیستەمی سیاسی خاوەن یاسای بنەڕەتی کە لەودا نوێنەرانی خەڵکی لە پارڵەماندا یاسا دادەنێن و دەوڵەتیش ئەو یاسایانە جێبەجێ دەکا بڕوانە فەرهەنگی هەژیر لاپەڕە 1193 وەرگێڕی کوردی. کاریگەری ئەم نامەیە لە ئینگلترا لە ساڵەکانی کۆتایی سەدەی حەڤدەیەمدا گەلێ زۆر بوو، بەشی هەرە زۆری بنەماکانی وەرچەرخان و شۆڕشی ئەمریکا لەو بیر و ئایدیایانە هەڵێنجرابوو کە لەم نامەیەدا هاتووە. بەڵام ئەم نامەیە گۆڕا بۆ نامەیەکی کلاسیکی سیاسی کە لە جیات ئەوەی بخوێنرێتەوە، بێ سێودوو کردن پێشوازی لێکرا. لە ڕاستیدا بیر و ئایدیا فەلسەفییەکانی دیکەی جۆن لۆک، میتۆد و شێوازە سیاسییانەکەی، لە زەینی خوێنەرە هەڵکەوتووەکاندا خستە ژێر تیشکەوە. لە بەراوردکردنی نامەیەک سەبارەت بە تێگەیشتنی مرۆیی و چەند نامەیەک سەبارەت بە لێبوردن، نامەی دووەم سەبارەت بە حکوومەت کەمتر ناسراوە. ئەم مەسەلەیە جێگەی داخە. جۆن لۆک پێی لەسەر ئەو ئایدیایە داگرت کە دەسەڵاتی سیاسی بوونی هەیە و دەبێ تەنیا لە پێناو بەرژەوەندی گشتیدا بەکار بهێنرێ. بناغەی حکوومەت ڕێککەوتن و ڕەزامەندییە و ئەو دەسەڵاتەی کە دەسەڵاتداران و حوکمڕانان لەبەر دەستیانە بەهۆی مافی ڕەها و پەیمان و شتێکی دیکەوە پێیان نەبەخشراوە. بەڵکو بەندە بە متمانە و لە بەرامبەر بەرپرسیارێتیەکەوەیە کە ئەگەر وەدی نەهێنرێ و ئەنجامگیر نەبێ دەبێ باجەکەی بدەنەوە. لەم بارەیەوە لۆک پرسەکانی گشتی دەوڵەتی مۆدێڕنی لە کەسانی پێش خۆی ڕوونتر ڕاگەیاندووە. ئامانجی لۆک ئاراستەکردنی کودەتای ساڵی 1688 ی ئینگڵترا بوو کە دوو نامە سەبارەت بە حکوومەت لە ساڵی 1690 چاپ و بڵاو کرایەوە. نەک تەنیا شێوازی پاشایەتی ڕەهای ڕەتکردەوە کە بناغەکەی لەسەر مافی خواوەندی داڕێژرابوو، بەڵکو وێنە و نەخشەی سیستمێکی سیاسی کێشا کە بە ئافراندنی بەڵێننامەی پارلەمان و دەسەڵاتی یاسادانان هەماهەنگ و گونجاوە. بە هەمان شێوەی کە خۆی دەڵێ لە هەوڵی جێگیرکردنی تەخت و تاجی ناوی زیندووکەرەوەی گەورە پادشای ئێستەییمان ولیام لە ژێر ناونیشانی ڕەزامەندی و ڕێککەوتنی خەڵک بوو بۆ وەدەستهێنانی ئامانجەکەی خۆی، نەخشەی جۆرە دیموکراسییەکی کێشا کە تێیدا حکوومەتی نموونەیی حکوومەتێکە کە بە ڕەزامەندی و ڕێککەوتن و پەسندکردنی لە لایەن فەرمانبەردارانەوە بونیاد نرابێ. جۆن لۆک لە 29 ی ئایاری ساڵی 1632 لە گوندی ڕینگتۆن لە باکووری ویلایەتی سۆمرست هاتۆتە دونیاوە. بەڵام خانەوادەکەی لە نزیکی گوندی پێنسفۆرد لە ناوچەی قەشەنشینی پابلۆدا دەژیان. ئەگەری ئەوە هەیە لە هەمان جێگەدا جۆن لۆک بەشی زۆری قۆناغی سەرەتای ژیانی لەوێدا بەسەر بردبێ. باوکی کە بریکاری ویلایەتی بوو، کاری باوکی لە ویلایەتی خۆیدا بریتی بوو لە کۆکردنەوەی پیتاک لە کەشتییەکان، بەڵام کارەکەی خۆی زۆر بە قێزەون و بێزراو دەزانی. کاتێ نەرمی نواندن و ملکەچی لە بەرامبەر داوا نایاساییەکانی چارلز یەکەم کۆتایی پێهات، چووە ڕێزی دوژمنەکانی و لە ساڵی 1642 دا وەک کاپیتان لە لەشکری خۆبەخشانەی سوپای پارلەمانی سەرقاڵی خزمەتکردن بوو. نزیکەی سێ ساڵ دواتر، جۆن لۆکی لاو لە قوتابخانەی وێست مێنستەردا وەرگیرا و تا ساڵی 1652 لەوێ مایەوە. جۆن لۆک هەر لە هەمان شوێندا گوێی لە هەراوهۆریای لەسێدارەدانی چارلزی یەکەم بوو کە لە ساڵی 1649 لە حەوشەی کۆشکی وایت هۆڵدا بەڕێوەچوو. گەرچی خۆی دیمەنی لەسێدارەدانەکەی نەدیبوو، لە ساڵە یەک بەدوای یەکەکانی پێشتر و دواتری ئەم قەیرانە مەزنە، جۆن لۆک لە سەنتەری شۆڕشی ئینگلتەرا زۆر نزیک بوو، دەبێت سەبارەت بە ڕووداو و ورێژێنەرەکانی سیاسی ئەوکات گوێبیستی شتێکی زۆر بووبێ و بیری لێیان کردبێتەوە. لە یەکەمین ساڵەکانی ئامادەیی جۆن لۆک لە ئۆکسفۆرد، ئەو شوێنەی کە لە دوای ساڵی 1652 تێیدا وەک خوێندکاری زانکۆ خەریکی خوێندن بوو، نیشانەیەکی زەق و بەرجەستەی ڕۆشنفکری تێدا نەدەبینرا. ئەو چێژێکی زۆری لە وانەکان وەرنەدەگرت و هیچ پەیوەندی و حەزێکی بە گێرمە و کێشە و وتاربێژی و بێژبازی و دەمەتەقێ نەبوو. جۆن باوڕی وابوو کە وتاربێژی و گفتوگۆ بۆ دۆزینەوەی ڕاستی نییە، بەڵکو بۆ دەمەقاڵی و قسەوقسەڵۆک و خۆدەرخستن داهێنراوە. ئەو بە زۆری لە ئەنجامی خوێندنی گشت ئەو شتە بێسوودانەی کە ناچار بوو بیانخوێنێتەوە، دڵسارد و بێئومێد دەبوو. بەپێی قسەی خانم ماشامی دۆستی کە لە خودی جۆن لۆکەوە دەگێڕێتەوە، ئەو بێ ئومێدی و دڵساردییە کۆسپ و تەگەرەی هەوڵ و سەخت کۆشیەکانی ئەو بوو لە خوێندن و خوێندنەوەدا و وای لێ دەکرد کە بەدوای هاونشینانی خۆشگوزەران و گاڵتەچیەکاندا بێ. کەسانێک کە لە نامە گۆڕینەوە لەگەڵیاندا چێژێکی زۆری وەردەگرت. بەڵام ئەو لە وانەکانی پۆکۆکی لێکۆڵەرەوەی عەرەبی و وانەکانی والیسی مامۆستای بیرکاری کە لە ساڵەکانی 1649، 1703 مامۆستای سیڤیلیان بوو، چێژێکی زۆری وەردەگرت. لە درێژایی هەمان ئەو ساڵانەدا بوو کە دەرگیری ئەندێشەکانی دێکارت بوو، ئەو ئەندێشانەی کە لە سەرەتادا بۆ نێو میتافیزیکای ڕاکێشا. لە ساڵی 1656 دا بەکالۆریۆسی وەدەستهێنا و دوای ئەوەی لە ساڵی 1658 بڕوانامەی ماستەری وەدەستهێنا، هەر لە کۆلیژەکەی خۆی مایەوە و وانەی دەگوتەوە. جۆن تا ساڵی 1684 پەیوەندی خۆی لەگەڵ ئۆکسفۆرد پاراست. ئەو پەیوەندیەی کە لەو ساڵدا بە بڕیاری چارلزی دووەم پچڕێنرا. باوکی جۆن دەیویست بیخاتە کڵێساوە، بەڵام لە ساڵی 1666 واتە هەمان ئەو ساڵەی کە خەریکی خوێندنی بواری پزیشکی بوو، هەر بیر و بۆچوونێکی لە هەمبەر چوونە کڵێسا لە مێشکی خۆی وەدەرنا. هەر لە هەمان ساڵدا بووە یارمەتیدەری دەیڤید تۆماسی هاوڕێی کە وەک دکتۆرێک لە ئۆکسفۆرد کاری دەکرد. حەز و پەرۆشی بۆ زانست بووە هۆی ئەوەی ببێتە هاوڕێی ڕۆبێرت بۆیڵ کە بوێرترین و سەرکەوتووترین کیمیازانی سەردەمی خۆی بوو. لۆک دوای مردنی بۆیل نامەکەی ناوبراوی بە ناوی مێژووی هەوا History of the Air بۆ چاپ و ئامادە کرد. لە ساڵی 1666 دا ڕووداوێک ڕوویدا کەوا کاریگەرییەکی زۆری بەسەر ژیانی پیشەیی جۆن لۆکدا بەجێهێشت. ئەویش یەکەمین چاوپێکەوتنی بوو لەگەڵ ئانتۆنی ئاشلی کوپەر کە دواتر بووە کۆنتێکی بەناوبانگی شێفتسبەری و ئەخیتۆفلی دریدنی تەنزنووسی بەناوبانگ. ئەم دووە زۆر بە یەکتری سەرسام بوون و لۆک ڕەزامەندی لەسەر ئەوە دەربڕی تا ببێتە پزیشکی خانەوادەیی لۆرد ئاشلی. بەڵام کارەکەی لەمە زیاتر بوو. ئەو نەک تەنیا مامۆستای تایبەتی نەوەی لۆرد ئاشلی بوو، بەڵکو بەشی زۆری کاتەکانی خۆی بۆ یارمەتیدانی پارێزەرانی ئەو تەرخان دەکرد. لە ساڵی 1672 دا لەو کاتەی کە لۆرد ئاشلی ناونیشانی کۆنت و سەرۆکی دیوانی باڵای پێ بەخشرا، لۆک بووە وتەبێژ واتە بووە سەرپەرشتیار و بەڕێوەبەری گشت ئەو مەسەلە و کاروبارانەی کە لە ژێر چاودێری دیوانی باڵادا بەڕێوە دەبرا. دوای ساڵێک بە وەزیری بازرگانی و کشتوکاڵی دەرەوە دامەزرا. لەسەر بەرپرسیارێتیە فەرمییەکانیشی لۆک درێژەی بە کاری پزیشکی خۆی دا و. لە دانیشتنەکان و کۆبوونەوەکانی زانکۆی پاشایەتی کە لە ساڵی 1668 وەک ئەندامێک قبوڵ کرا، بەشداری دەکرد. لۆک زوو درکی بەوە کرد کە ئەو کارانەی بەرپرسیاریەتەکەی خستۆتە سەر شانی خۆی بۆ باری میزاجی زۆر شکێنەر و بەهێدمەیە و زیانی گەلێ زۆرە. وا دێتە بەرچاو نەخۆشی سیل کە بوو بە هۆی مردنی باوک و براکەی یەخەی ئەویشی گرتبێ. لەم ڕووەوە بڕیاری دا بچێتە فەرەنسا و چوار ساڵ لەوێ مایەوە. لە ساڵی 1679 گەڕایەوە ئینگلترا و وەک ڕاوێژکاری شفتسبری کە دووبارە لە بیری وەدەستهێنانی ڕەزامەندی پاشا بوو، خەریکی کار بوو. بەڵام پشتوپەناکەی لۆک بە زوویی دەرگیری پلانێکی هەڵنەسەنگێنراو بوو کە بووە هۆی دوورخستنەوە و ڕۆیشتنی لە ئینگلترا. لە تشرینی یەکەمی ساڵی 1683 لە هەمان شوێندا کۆچی دوایی کرد. گەرچی جۆن لۆک دەستی لە دانانی ئەو نەخشەیەدا نەبوو کە دۆکی مۆنمۆس بگەیەنێتە کورسی دەسەڵات، بەڵام پەیوەندی بە شفتسبری خستیە ژێر گومان پێبردنەوە و وای بە باش زانی کە ئینگلترا بەجێ بێڵێ. هەر بۆیە لە حوزەیرانی هەمان ساڵدا ڕەوانەی هۆڵەندا کرا و دوای چەند مانگێک لەوێ نیشتەجێ بوو. بەهۆی بەدخوازییەکەی چارلزی دووەم، لۆک لە ساڵی 1684 دا پۆستە زانکۆییەکەی خۆی لەدەست دا و ژیانی بە بەردەوامبوونی مانەوەی شفتسبری و ئەو دەرامەتە کەمەوە دەگوزەرا کە لە زەوییەکانی باوکی بە میرات بۆی بەجێ مابوو. بەڵام دەرامەتێکی وای هەبوو کە بە پێی پێویست بتوانێت لە ژیانێکی ئارامدا بژیت و درێژە بە خوێندنەوە و لێکۆڵینەوەکانی خۆی بدا. دوای شۆڕشی مۆنمۆس، جیمزی دووەم داوای کرد کە لە دوورخراوگە بگەڕێتەوە. گەرچی ئەو دواتر لێبوردنی بۆ دەرچوو، بەڵام تا دوای پاشایەتی ولیام ئۆرەنج نەهاتەوە. لە کاتی گەڕانەوەی بۆ ئینگلترا لە ساڵی 1689 دا، لە کەشتییەکدا کە هەڵگری شازادە ماری بوو، ئەوەیان بۆ جۆن لۆک پێشنیار کرد تا وەک باڵیۆز بچێتە لای فریدریکی سێیەمی هەڵبژێردراوی براینبۆرگ. 24 ساڵ بەر لەمە، وەک سکرتێری تایبەتی واڵتەر ڤەین کە لەلایەن چارڵزی دووەمەوە بۆ ئەنجامدانی ئەرکێکی تایبەت لەوێ بوو، چووبووە براینبۆرگ، ئەو ئەزموونە پێی نیشاندا کە بۆ کارە دیبلۆماتیەکان شایستیەیەکی ئەوتۆی نییە. بەڵام پاشا هێندە پەرۆشی ئەوە بوو کارێک بداتە جۆن کە باوڕی هێنا پۆستی بریکاری یاسایی پاشا وەربگرێ. لەو کاتەی کە ئامادەبوونی بەردەوام وەک ئەرکێک نەخرابووە سەر شانی، لۆک دەیتوانی زیاتر لە کاتەکانی خۆی لە دووری لەندەندا بەسەر ببات. ئەو 14 ساڵەی کە لە تەمەنی مابوویەوە وەک نیمچە خانەنشینێک لە ئێسکسدا بەسەر برد. لەوێدا چێژێکی زۆری لەو هاوڕێیەتیە قووڵەکەی ئیزاک نیوتن وەرگرت و چەند پێشنیارێکی پێ بەخشی کە بۆ سۆمێرز و چارلز مۆنتاگ زۆر بەنرخ بوو. بەڵام کارە سەرەکییەکانی بە کۆتا هاتبوون و هێز و وزەی خۆی لە میهرەبانی و خۆشەویستی و دڵبەستەییە بەنرخەکانی هاوڕێیانی خەرج کرد. جۆن لۆک لە 28 ی ئۆکتۆبەری ساڵی 1704 دا لە ماڵی خانم ماشام کۆچی دوایی کرد و لە ساتی ماڵئاوایی یەکجاریشدا نزیکترین هاوڕێیانی کە دوای گەڕانەوەی لە هۆڵەندا دۆزیبویەنەوە لە تەکیەوە بوون. دەتوانرێ خاڵی دەستپێکردنی ئەندێشەی لۆک لە نامە تەواونەکراو و بڵاوناکراوەکەی بە ناوی نامەیەک سەبارەت بە لێبوردەییدا ببینرێتەوە کە لە ساڵی 1667 دا نووسیبووی. لەم نامەیەدا چەند بیر و ئایدیایەکی سەبارەت بە ئازادی ئایینەوە دەرخستبوو کە دوو ساڵ دواتر لە بنەما پێشەکییەکانی یاسای بنەڕەتی حکوومەتی کارۆلینا بەدیار کەوت. دوای گەڕانەوەی لە دوورخراوگە، ئەم نامەیە بە تەواوی بڵاو بوویەوە و بە ناوی پڕ لە سەدا و ئاوازی چەند نامەیەک سەبارەت بە لێبوردەیی بە دیار کەوت. بەڵام ئەم نامەیە شتێکە لە سەرووی بەرگریکردن لە ئازادیی دڵبەستەیی ئایینی. لۆک بە شێوەیەکی زۆر کورت و لە دوو ڕستەدا دیدگای خۆی لە هەمبەر سەرچاوە و بناغەی حکوومەت و هەلومەرجی سەرەتای دروستبوونی پێکهاتەکانی سیاسی ڕادەگەیەنێ. ئەو دەنووسێ، متمانەی تەواو و دەسەڵات و فەرماندەیی دەسەڵاتدار، تەنیا بۆ بەرژەوەندی گشتی و پارێزگاری کردن لە ئاشتی و ئاسایشی مرۆڤەکان لەو کۆمەڵگەیەی کە هەڵیان بژاردبووە دراوەتە دەسەڵاتدار و لەم ڕووەوە ئەم ئامانجە دوا ئامانج و پێوەرێکە دەبێ هەر واش بێ کە دەبێ بە پێی ئەم بنەما و چوارچێوەیە حکوومەتەکەی خۆی پێک بهێنێ و بە پێی یاسا گونجاو و پەسندەکانەوە خۆی لەگەڵدا بگونجێنێ. چونکە ئەگەر مرۆڤەکان بیانتوانیایە بێ پەیوەند و وابەستەیی لەگەڵ یەکتردا لە ژێر ئاڵای هەندێ یاسا بە ئاشتی و ئارامی بەیەکەوە بژین و ببنە پێکهاتەیەکی سیاسی، هیچ پێویستیان بە دەسەڵاتدار و سیاسەت نەدەبوو، کە تەنیا بۆ پاراستنی مرۆڤەکان لە ڕیاکاری و توندوتیژی لە بەرامبەر یەکتر لەم جیهانەدا دروست کراوە. لەم ڕووەوە ئامانجی کۆتایی و تاکە ئامانجی دامەزراندنی حکوومەت دەبێ تەنیا بردنەپێشەوەی ئەم ئامانجانە بێ. لە پەرەگرافی دواتردا ئایدیای پاشایەتی ڕەها ڕەت دەکاتەوە، جا ئەگەر بانگەشەی ئەوە بکرێ کە مافێکی خواوەندییە یانیش بەهۆی ڕەزامەندی و قبوڵکردنی خەڵکەوە بێ. چونکە بە بڕوای ئەو ناتوانرێ وێنای ئەوە بکرێ کە خەڵک جگە لە پێناو پاراستنی خۆیان، دەسەڵاتی حوکمڕان و فەرمانەکان لەسەر خۆیان بدەنە کەسێک یان چەند کەسێکی هاوجۆری خۆیان، یان سنووری بژار و هەڵبژاردنە یاساییەکانیان لە سەرووی سنوورەکانی ئەم جیهانە فراوانتر بکەن. لەم ڕووەوە و لەنێو لاپەڕە کەمێک زیاتر، جۆن لۆک. هێڵە سەرەکییەکانی ئەو قسە و باس و لێکۆڵینەوانە دادەڕێژێ کە دواتر یەک جار و بۆ هەمیشە بانگەشەی مافی خواوەندی پاشایەتی تێک و پێک دەشکێنێ و هەڵیدەوەشێنێتەوە و ئەندێشەیەکی دیکە پێشنیار دەکا کە باس لە گرێبەستێکی دیاریکراو دەکا کە دواتر خۆی لە دوو نامە سەبارەت بە حکوومەت بە دیار دەخات. ڕەنگە ئێمە هەرگیز لەوە نەگەین کە بە چ ڕێژەیەک بنەماکانی سەرەتایی یاسای سەرەکی کارۆلینا کاری جۆن لۆکە. ئەو دەقە دەستنووسەی کە بە دەستخەتی خۆی لە 21 ی ئاداری 1669 دا لە دانانی پلانێکدا ماوەتەوە، ئەوە پیشان دەدا زۆربەی ئەو باس و بیروڕایانەی کە تێیدا پێشنیار کراوە لە لایەن لۆرد ئاشلی و هاوشانەکانی لە ژێر کاریگەر بوون بە ئەندێشەکانی جۆن لۆکەوە بووە. ئەم نەخشە و پێشنیارە بە دوای ئەوە دەگەڕا سیستمی حکوومەتی تەواو عەیاری فیودالی لەگەڵ هەلومەرج و ڕێوشوێن و پێویستی موستەعمەرەی نوێ بە شێوەیەک بگونجێنێ کە لە ڕێگەی ئازادییە بەرچاوەکانی مەسەلەی ئایینی میانڕەو کرابێ. لە کارۆلینادا تاکێک لە بەرچاوی گشت خەڵکەوە بڕیاری لەسەر پەرستنی خودایەک نەدابوایە، مۆڵەتی ئازادبوون و مافی موڵکایەتی و نیشتەجێبوونی نەبوو. بەڵام هەر کەسێ باوڕی بە خوا هەبوایە و ڕەزامەندی لەسەر پەرستنی خودا بدابوایە، نەک هەر دەیتوانی لە موستەعمەرەکەدا بنیشێ، بەڵکو دەیتوانی بۆ دارایی و موڵکەکانی پارێزگاری حکوومەت وەدەست بێنێ و ئازادی ئەنجامدانی ئەرکەکانی ئایینیشی پێ دەبەخشرا. جوانکارییەکانی سیاسی و هەرێمی یاسای سەرەکی هەرگیز بە شێوەیەکی کرداری پیادە نەدەکرا، چونکە لەلایەن چەند دامەزراوێکەوە جێگەی پڕکرابوویەوە کە بەرهەمی ئەزموونە بابەتییەکان بوون. بەڵام دەسەڵاتی بڕیاردەری ئەخلاقی دابینکەری ئازادی ئایین کە بە ڕۆشنی لە هزری لۆکدا نەخشی بەستبوو، کاریگەری و شوێنەواری خۆی تا ماوەیەکی دوای هەڵوەشاندنەوەی فەڕمیانەی بنەماکانی سەرەتایی یاسای گشتی کارۆلینا بەجێهێشت. هەر لەبەر هەمان هۆ، بە بەراوردکرن بە ماساجۆست و پەنسلڤانیا، کارۆلینا پەناگەیەکی پڕ لە ئاسایش بوو بۆ ئەو کەسە ئایینیانەی ڕاپێچی ئەوروپا کرابوون. کەمێک دوای ئەو ماوەیە بوو کە جۆن لۆک دەستی بە نووسینی کتێبە بەناوبانگەکەی خۆی نامەیەک سەبارەت بە تێگەیشتنی مرۆیی کرد. بە گوتەی خۆی سەرچاوەی ئەم کتێبە کە تا ساڵی 1690 بڵاو بوویەوە، دەگەڕێتەوە بۆ گفتوگۆی کۆڕ و دانیشتنە بچووکەکانی ئەو هاوڕێیانەی کە لە ساڵی 1671 بەڕێوە دەچوو. لەو کاتەوە ئەم نامەیە لە زەین و یاداشتەکانی لۆکدا گەشەی کرد. ئامانجی لۆک بە هەمان شێوەی کە خۆی دەڵێ، گەڕان و بەدواداچوون دەربارەی سەرچاوە و بێچەندوچۆنی و فراوانبوونی زانیاری مرۆیی و هاوکات بە پێگە و پتەوبوونی باوەڕ و ڕەزامەندی بوو. ئەو ئایدیایە بناغەیەی بەسەر گشت کتێبەکەدا زاڵە ئەوەیە کە گشت زانست و زانیارییەکانی ئێمە لە ئەزموونەوە سەرچاوەیان گرتووە. لۆک لە سەرەتادا ئەو ڕێباز و میتۆدەی کە هەندێ بنەمای خودی تێگەیشتن کە لە زەینی مرۆڤدا نەخشی بەستاوە و تاک لە ساتی شکڵگیری بوونیدا وەریان دەگرێ و یان لەگەڵ خۆی دەیهێنێتە ئەم جیهانەوە، دەخاتە ژێر پرسیارەوە و ڕەتی دەکاتەوە. دوای ڕۆشنکردنەوەی تیوری ئایدیەکانی خۆی، ڕێگەی خۆی لە گەڕان و تاقیکردنەوەی چۆنیەتی پڕچەکبوون و ئامادەبوونی زەین بە زانست و زانیاری درێژە پێ دەدات. ئەو مێشک و زەین بە لاپەڕەیەکی سپی بەراورد دەکا کە بێ هیچ ئەندێشەیەک لە هەموو خەسڵەتێک بەتاڵە. دواتر ئەو پرسیارە دەکا کە زەین ئەم هەموو ئامرازەی عەقڵ و زانیارییەی لە کوێوە هێناوە؟ وەڵام ئەوەیە کە هەموویان لە ئەزموونەوە سەرچاوەیان گرتووە. بەو مانایەی کە یان بەهۆی بینینەکانی ئێمە بۆ جیهانی دەوروبەرمان شتە هەستپێکراوەکان و یان بەهۆی ئەو توانای تێگەیشتن و درکەوە بەدەست دێن کە بەرهەمی چالاکییە زەینییەکانی ئێمەیە و بە هەمان شێوەی ئایدیا وەرگیراوەکان بەکاری دێنێ. بە کورتی و پوختی، هەست و کاردانەوەی زەین دوو سەرچاوەی ڕۆشنن کە زانست و زانیارییەکانی ئێمە سەرچاوەی لێوە دەگرن. کتێبی دوو نامە سەبارەت بە حکوومەت ناوەڕۆکی تێوری سیاسییانەی جۆن لۆکە. نامەی یەکەم ڕێباز و میتۆدی پاشایەتی ڕەها لەسەر بنەمای مافی خواوەندی ڕەت دەکاتەوە. لە ئێستەدا بنەمایەکی جاڕسکەر و ماندووکەر دادەنرێ و بە هیچ شێوەیەک بەهای ئەوەی نییە بخوێنرێتەوە. بەڵام لە سەدەی حەڤدەیەمدا هەر تیورێک کە بیتوانیبایە خواستگای پاشایەتی لەسەر بناغەی فەرمانی خواوەندی پتەو بکا، دەیتوانی ئەو ئومێدە پەیدا بکا کە پاڵپشت و پارێزەرانێکی زۆر لە نێو ڕێزی ئەسقەف و ڕووحانییەکانی چینی خوارووی لایەنەکانی هەڵبژاردنی ئەنجوومەنی عەوامدا وەدەست بێنێ. ئەو ڕکابەرەی کە لۆک بۆ تێکشکاندن هەڵیبژارد و ڕۆبێرت فێلمەر بوو کە نامەکەی خۆی بە ناونیشانی Patriarchal لە ساڵی 1680 بە چاپ گەیاندبوو. گەرچی ئەم نامەیە بەر لەو ماوەیە نووسرابوو، ئەوەی لۆک لەو میتۆدەدا مەبەستی پووچەڵکردنەوەی هەبوو میتۆدی پاشایەتی ڕەها بوو، چونکە مافی خواوەندی بیردۆزێک بوو لەبارەی سەرچاوەی دامەزراوەی پاشایەتییەوە. ڕەنگە ئەو هەوڵەی لۆک بۆ تێکشکاندنی فیلمەر لەو کاتە دیاریکراوەدا بە شتێکی سەرسوڕهێنەر بێتە بەرچاو، چونکە دەبوایە لەو کاتەدا هێرش بکاتە سەر فیلمەر کە لیڤیاسانی هۆبزی لەبەردەستدا بوو. هۆبز ڕاڤەکار و لایەنگری ناسراوی ڕەهاگەراییە و دەبوو ئەو هێرشە زیاتر ڕووبەڕووی هۆبز بکرێتەوە نەک فیلمەر، چونکە وەک نووسەرێک دەڵێ، بیردۆزەکانی فیلمەر جێگەی بایەخ نەبوون و فەرامۆشیش کرابوون، بەڵام لۆک بەم هێرشکردنە فیلمەری لەو فەرامۆشکارییە ڕزگار کرد. بەڵام بۆ ئەو کارەی نەکرد؟ وەڵامەکە ئەوەیە کە لە سەردەمی لۆکدا ڕۆبێرت فیلمەر لەلایەن لایەنگرانی ڕژێمی پاشایەتی پەسندکراو بوو پشتگیریشی دەکرا. بەڵام هۆبز ئەم تایبەتمەندیەی نەبوو. هۆبز داوا و پانگەشەکانی کڵێسایی و ئایینی ڕەت کردەوە و کڵێسای دابەزاندە ئاستی بەڕێوەبەرایەتیەکی تەواو دەوڵەتیەوە. جگە لەمەش ئاراستەی ئەو سەبارەت بە ملکەچیکردن بۆ هەر جۆرە حکوومەتێکی دەستبەکار بۆ بەرگریکارانی مافی خواوەندی کە لە بەرامبەر ستیوارتدا کۆببوونەوە نەگونجاو و ناسازگار بوو. هەروا دەتوانرێ پێداگری لەسەر ئەو خاڵە بکرێ کە لۆک لە نامەی دووەمی خۆیدا وڵامگۆی هۆبز بووە. فیلمەر بە هەموو پووچی و بێهودەییەکانیەوە لە خاڵێکی سەرەکیدا لەگەڵ نووسەری لیڤیاسان کۆک و هاوڕا بووە. فیلمەر سەبارەت بە هۆبز گوتویەتی من لەبارەی مافی پیادەکردنی حوکمڕانی هاوڕام، بەڵام ناتوانم هاوڕا بم لەسەر ئەو ئامرازانەی کە بۆ وەدەستهێنانی ئەم مافە پێشنیاری کردووە. هەردوو نووسەر کۆکن لەسەر ئەوەی کە دەبێت دەسەڵات ڕەها بێ. بەڵام لەو شوێنەی کە هۆبز سەرچاوەی حکوومەت لە گرێبەستدا دەبینێتەوە، فیلمەر ڕیشەی ناونیشان و نازناوی چارڵزی یەکەم دەباتەوە سەر ئادەم. ئەو ئایدیایەی کە ڕۆبێرت فیلمەر لە نامەی پەتریارکدا بڵاوی کردۆتەوە، ئایدیایەکی نوێ نەبوو. ئەم ئایدیایە بە کۆدەنگییەکی زۆرتر یان کەمتر لەلایەن پارێزەرانی مافی خواوەندی پێشنیار کرابوو. بەڵام فیلمەر ئەم زیرەکی و بیرتیژییەی هەبوو کە بە دوو ڕێگا بە دوای لێکۆڵینەوەکەی خۆیدا بچێ، یەکەم بە پشتبەستن بە هەڵبژاردنی ناوەڕۆکی کتێبە پیرۆزەکان کە لە بەرامبەر پاشادا مۆڵەتی بەرهەڵستی نادەن و ڕێگەپێدرانێکی خواوەندی بۆ پاشایەتی هەیە. دووەم، بەو بانگەشەی کە پاشایەتی لەگەڵ ڕێباز و بیروبۆچوونی سروشتدا تەبا و گونجاوە و ویستی میتۆدەکەی خۆی پتەو بکا. ئەم خاڵەی دواتر لەسەر بناغەیەکی پتەوتر داڕێژراوە. نووسەرەکانی پێش ئەو بۆ سەلماندنی پلەوپایەی خواوەندییانەی پاشا، پشتیان بە دامەزراوە و پێکهاتەی پاشایەتی ئیسرائیل و دەستەواژە لەکارکەوتووەکانی دانیال و کتێبی پەندەکانی نەبی سولەیمان و شتی دیکە دەبەست. هەندێ جاریش بۆ پاڵپشتیکردن ئەوەشیان دەخستە سەر و دەیانگوت بە ڕاستی پاشایەتی مەسەلەیەکی سروشتییە، بە هەمان شێوەی کە لە خانەوادەیەکدا یان لە قەڵەمڕەوی گیاندارانی وەک قاز و مەڕ دەتوانرێ ببینرێ. لە لایەکی دیکەوە فیلمەر بانگەشەی ئەوە دەکا کە پاشایەتی پرسێکی سروشتییە و لەم ڕووەوە دەبێ لە لایەن خواوە کە ئافرێنەری سروشتییە بڕیاری لەسەر درابێ. هەموو لێکۆڵینەوە و باسەکانی تایبەتە بە یەکسان ژماردنی پاشایەتی لەگەڵ خانەوادە و باوکسالاریدا. ئەو مافی پاشایان لە حوکمڕانیکردن و بڕیاردانی باوکانەی ئادەم و جێنشینەکانی بونیاد دەنێ. کرۆکی تیوریەکەی ئەوە بوو کە فەرمانڕەوایی و دەسەڵاتی ئادەم بەسەر حەوا و ڕۆڵەکانی خۆی و نەوەکانی داهاتوویان بەخشینێکی خواوەندیە کە لە کاتی ئافراندن واتە خوڵقەتدا بە ئادەم بەخشراوە. ئەم مافی حوکمڕانیکردنە لەسەر دوو پایە پتەو و داڕێژراوە، بنەچە و ڕیشەی باوکایەتی و مافی موڵکایەتی کە لەلایەن ئادەمەوە بۆ نەوەکانی گوازراوەتەوە. ئارەستەکاری و ڕێنماییەکیشە بۆ ئەو حوکمڕانییە جۆراوجۆرە سەربەخۆیانەی کە لەلایەن شاهانەوە بەسەر کەسانی فەرمانبەردار و ژێردەستانیانەوە پیادە دەکرێ. کێشمەکێش و ناکۆکی نووسینەکانی لۆک دژی فیلمەر موو بە موو بە نێو گشت بەشە جۆراوجۆرەکانی ئەم بیردۆزە سەرسوڕهێنەر و نائاساییەدا تێدەپەڕێ. ئەگەر خوێنەر حەز بکا دەتوانێ لە چەندین بەشی نامەی یەکەم سەبارەت بە حکوومەت بەدوای هەنگاوە جۆراوجۆرەکانی لێکۆڵینەوەی فیلمەردا بچێ تا ئەو شوێنەی بەو دەرەنجامگیرییەی لۆک دەگا کە تێیدا گشت تیورییەکەی فیلمەر دەبێتە نەخشی سەر ئاو، مەگەر ئەوەی بتوانێ بیسەلمێنێ کە سام دوای لافاو بووە سوڵتانی جیهان. ڕەنگە سوودمەندتر بێ ئەگەر لە درێژەدان بە بیروڕای جۆن لۆکەوە تاوتوێی دەسەڵاتی سیاسی بکەین. نامەی دووەم سەبارەت بە حکوومەت بە دۆخی سروشتی دەست پێ دەکا کە سەرچاوەی گشت پێکهاتەکانی سیاسییە. بەڵام ئەو دۆخە سروشتییە نییە کە هۆبز درکی پێ کردبوو. ئەو دۆخەی کە مرۆڤەکان بە دوژمنایەتی و ڕکابەری لەگەڵ یەکتردا دەژیان. دۆخە سروشتییەکەی جۆن لۆک سروشتێکی کۆمەڵایەتیانەی هەیە. لە شوێنی شێوان و پاشاگەردانییە ڕەهاکەی هۆبز، مرۆڤەکان ملکەچی یاسای ئەقڵین و تێیدا فێری ئەوە دەبن کە نابێ هیچ کەسێک هێدمەیەک بگەیەنێتە ژیان و سەلامەتی و ئازادی و موڵکایەتی کەسێکی دیکە. ئەگەر ڕوودانی شەڕ و توندوتیژی تەنیا لەو کاتەدا دێتە ئاراوە کە مرۆڤەکان یاسای ئەقڵی بخەنە لاوە کە تەواوکەری سروشتە، بەڵام بەهەرحاڵ لە دۆخی سروشتیدا کەسێکی باڵادەستی هاوبەش نییە کە یاسای عەقڵ بخاتە واری جێبەجێکردنەوە. هەر کەسێک ئەرکی لەسەر شانە بەپێی لێکدانەوە و گوزارشتی خۆی بڕیار لەسەر ژیانی خۆی بدا و نەخشەی بۆ بکێشێ. دەرەنجامی ئەم پرسەش سەرگەردانی و ڕووبەڕووبوونەوەی چەندەها گرفتە کە مرۆڤ ناتوانێ خۆی لێیان لابدا. لەم ڕووەوە ئاشتی نێوان مرۆڤەکان لەوانەیە هێندە لەرزۆک و ناپایەدار بێ کە زۆر بە ئاسانی توانای ناسینەوە و جیاکردنەوە و نەهێشتنی ئەو پاشاگەردانییەی نەبێ کە هۆبز نەخشەی بۆ کێشاوە. ڕێکخستنی کۆمەڵگای مەدەنی بە مەبەستی چارەسەرکردنی ئەو بێسەروبەرییانەیە کە لە دۆخی سروشتیدا سەرچاوە دەگرن. بە پێچەوانەی هۆبز لۆک ئەو دڵنیاییە دەداتە تاک. کە بەقەد فراوانی پانتایی سروشت مافی هەیە. ئەو باس لە مافی سروشتی موڵکایەتیەک دەکات کە لە سەرووی پەیدابوون و پێکهاتنی حکوومەتەکانەوە، بگرە لە حکوومەتەکانیش گرنگترە. ئەو بەو گریمانەیە دەست پێ دەکا کە هەر مرۆڤێک خاوەنی خۆیەتی. ئەو گریمانەیە بە دڵنیاییەوە نەک یاسایەکی تەواو کامڵە، بەڵکو پایە و بناغەی باس و لێکۆڵینەوەکە پێک دەهێنێ. ئەم مافە باڵ بەسەر ئەو شتانەشدا دەکێشێ کە مرۆڤ بە کارکردن لەسەریان یان بە زمانی خودی لۆک بە تێکەڵکردن و ئاوێتەکردنی کاری خۆی لەگەڵیان لە دۆخی سروشتی دەیانهێنێتە دەرەوە. لە ڕاستیدا ئەو هەوڵ دەدا تا بۆ کەمکردنەوەی باری قوڕسی موڵکایەتی چەمکی یاسایی بە موڵک کردن بڵاو بکاتەوە. بەڵام زۆر بە ئاسانی دەتوانین ئەو بەڵگە و ئاماژەیە بدۆزینەوە کە لەو شوێنەی پێویستی بە بەڵگەی زیاتر هەیە بۆ بەرگری کردن لە موڵکایەتی کارێکی زیاتر ناکا. وەسفی ئەو تەنیا فراوانکردنی ئەو شێوازانەیە کە بە هۆیانەوە مافی موڵکایەتی هەندێ شتی دیاریکراو دێتە دەست. لەم ڕۆژگارەدا مافی موڵکایەتی چ لە کۆی گشتی خۆیدا و چ لە باری هەندێ شتی دیاریکراودا جێگەی قبوڵکردن نییە، مەگەر ئەوەی کە یاسا پاڵپشتی لێ کردبێ و کۆمەڵگە بە فەرمی ناسیبێتی و دیاری کردبێ. جۆن لۆک کۆمەڵگەی مەدەنی بە هۆی ناوبژیوانی و میانچیەتی گرێبەستێکەوە دروست دەکا کە هەر تاکێک تێیدا بە ڕەزامەندی خۆی و ڕێککەوتنی لەگەڵ تاکەکانی دیکەدا مافی سروشتی پیادەکردنی یاسای عەقڵ ڕادەستی کۆمەڵگە دەکات تا بتوانێ پارێزگاری لە ژیان و ئازادی و موڵکایەتی خۆی بکا. بە پێچەوانەی هۆبز کە دەسەڵاتی ڕەها ڕادەستی دەسەڵاتدار دەکات. لۆک دەسەڵات دەداتە کۆمەڵگە. بە ڕاستی دەستەواژەی دەسەڵاتداری ڕەها لە کتێبی لۆکدا نابینرێ. لە سەرووی ئەمانەشەوە ئەم گرێبەستە سەرتاپا گیروگشتی نییە، بەڵکو دیاریکراو و چوارچێوەدارە. تەنیا ئەو شتەی کە ڕادەستی کۆمەڵگە دەکرێ مافی سروشتی بە کرداریکردن و پیادەکردنی یاسای ئەقڵە، کە مافی دیکەی سروشتی بۆ تاکەکان دەپارێزێ و سنوور و چوارچێوەی دەسەڵاتی ڕەوا و حاشاهەڵنەگری کۆمەڵگە دیاری دەکات. دەسەڵاتی یاسادانان کە لەسەر ڕەزامەندی خەڵکەوە بونیاد نراوە، دەبێتە دەسەڵاتی باڵای پێکهاتەی سیاسی، بەڵام دەسەڵاتێکی دڵخوازانە نییە. دەبێ ئەم دەسەڵاتە بۆ بەرژەوەندی گشتی و کۆمەڵگە، واتە بۆ هەمان مەبەست پیادە بکرێ کە پێی سپێردراوە و ئەرکی سەرشانیەتی. حکوومەت جۆرە ڕاسپاردەیەکە تەنیا ئەو دەسەڵاتانەی لە دەستە کە لە کاتی پەڕینەوە لە دۆخی سروشتیدا پێی سپێردراوە. دەبێ دەستەی یاسادانەر دادپەروەری بە هۆی یاسای جێگیر و بەردەوام و ئەو دادوەرانەوە دابەش بکا کە دەسەڵاتی بڕیاردانیان هەیە. نە دەتوانرێ مرۆڤ بێ ڕەزامەندی خۆی لە موڵکایەتی بێبەش بکرێ، نە دەشتوانرێ بێ ڕەزامەندی خەڵک و نوێنەرەکانیان باج و سەرانەیان لێ بسێنرێ. لە کۆتاییدا یاسادانەر ناتوانێ ئەو دەسەڵاتانەی کە لە بەردەستی دایە و لەلایەن خەڵکەوە ڕادەستی کراوە، بیداتە دەست کەسێک یان گرووپێک. ئەم سنوور و چوارچێوەی یاسا و دەسەڵاتی یاسادانەری لەگەڵ تیوری زاڵ و دەستبەسەرداگریی دەوڵەت لە ساڵی 1690 دا جیاوازییەکی نەبوو، بەڵام لەگەڵ یاسای سەرەکی ئەمڕۆی ئینگلترا ناگونجێ. لەم ڕۆژگارەی ئەمڕۆدا هاوڵاتییەکی ئینگلیزی ڕاوبۆچوونی خۆی وەها دەردەبڕێ کە چەند ڕێوشوێنێکی بڕیارلەسەردراو بۆ بەرژەوەندی سیاسی بوونی هەیە، بەڵام سنوور و چیارچێوەیەک بۆ پێگەی یاسایی، دەسەڵاتی بڕیاردان و فەرماندەییکردن کە خودی یاساکان بەهۆیانەوە دروست دەکرێن، بوونی نییە. لەگەڵ پەیدابوون و بەدیارکەوتنی ئیمبراتۆری بەریتانیا، دەسەڵاتی ڕەهای پەڕلەمان کە لە ساڵی 1765 دا لەلایەن بلاکستۆن ڕاگەیەنرابوو، بووە هۆی بناغەی یاسای سەرەکی و بناغەیی ئینگلترا. لە ڕاستیدا ئەو سنووربەندی و چوارچێوانەی لەلایەن جۆن لۆکەوە پێشنیارکراوە ناتوانێ بچێتە واری جێبەجێکردنەوە، مەگەر ئەوەی لە یاسای سەرەکیدا بە شێوەیەکی فەڕمی و نووسراو تۆمار کرابن کە دەسەڵاتی یاسادانان ناتوانرێ تانەی لێ بدرێ و هەموار بکرێتەوە. دروشم و وتاری لەم شێوەیە لە وڵاتە یەکگرتووەکاندا بە شێوەیەکی نووسراو لە یاسای سەرەکیدا هاتووە. زۆر بە ئاسانی دەتوانرێ پیادە بکرێ، بەڵام لەگەڵ تێوری دەسەڵاتی ڕەهای پارلەمانی ئینگڵترا ناگونجێ. لە تێوری جۆن لۆکدا لە پشت دەسەڵاتی باڵای یاسادانانەوە دەسەڵاتی باڵای خەڵک هەیە. دەسەڵاتی باڵا هەر لە دەستی خەڵک دەمێنێتەوە تا هەر کاتێک کە یاسادانەران بە پێچەوانەی ئەو متمانەیە ڕەفتار بکەن کە پێیان سپێردراوە، بەرکەناریان بکەن یانیش بیانگۆڕن. لەسەر ئەم بناغەیەوە کۆمەڵگە باڵاترینە، بەڵام نەک لە ژێر ئاڵای هەر حکوومەتێک، چونکە دەسەڵاتی خەڵک تا ئەو کاتەی حکوومەت هەڵنەوەشاوەتەوە، هەرگیز ناتوانێ بگاتە سەکۆی بەدیارکەوتنەوە. بە واتایەکی دیکە، مافی کودەتا ئەو کاتە پەیدا دەبێت کە دەسەڵاتی یاسادانان یان جێبەجێکردن بە دژی ئەو متمانەیە ڕەفتار بکەن کە پێیان بەخشراوە. بەڵام لۆک لە وڵامێکی باوڕپێهێنەر سەبارەت بە بناغە و شێوەیەکی دیاریکراو پێشنیار ناکا و کە خەڵک بەهۆیەوە دەسەڵاتەکەی خۆیان لە حکوومەتەکە وەربگرنەوە. ئەو زۆر بە مکوڕبوونەوە جەخت لەسەر ئەوە دەکاتەوە کە نابێ کودەتا لە لایەن کەمایەتییەکەوە سەرهەڵبدا، چونکە بە هەمان شێوەی کە گرێبەست لە لایەن بەشی هەرە زۆری خەڵکەوە بەستراوە، بۆ کۆتایی پێهێنانیشی دەبێ ڕەزامەندی زۆرینە وەربگیرێ. هیچ پێوەرێکی بابەتیانە بۆ ئاراستەکردنی مافی کودەتا بوونی نییە. هیچ دادوەرێک جگە لە خودی خەڵک ناتوانێ لە نێوان خەڵک و حکوومەتدا داوەری بکا. تەنیا باوڕ و دوا بیروڕای خەڵکە کە دەبێ لە بارەی چۆنیەتی میکانیزمەکانی کاری حکوومەتەوە حوکمی خۆی بدا. یەکێک لە خاڵە ڕیشەییەکانی سیستمی جۆن لۆک ئەوەیە کە دەتوانرێ حکوومەت هەڵبوەشێنرێتەوە لە حاڵێکدا کە کۆمەڵگا هەر بە ساغ و سەلامەتی و پایەداری دەمێنێتەوە. ئەمە بەو مانایەیە کە دەسەڵاتی خەڵک لە سەرووی دەسەڵاتی حکوومەتەوەیە. ئەمە هەمان ئەو ئایدیایەیە کە لە کاتی کۆنواسیۆنی فیلادیلفیا لە ساڵی 1787 دا بۆ داڕشتنی یاسایەکی سەرەکی بۆ وڵاتە یەکگرتووەکان گرینگییەکی زۆری هەبوو. لەم بارەیەوە جۆن لۆک جیاوازیی لەگەڵ هۆبزدا هەیە. هۆبز پێی وایە بە هەڵوەشانەوەی حکوومەت سیستەمی کۆمەڵایەتی هەڵدەوەشێتەوە. بۆ فیتز جیمز ستیڤن مایەی سەرفرازییە کە سەرنجی چووە سەر ناهەماهەنگی و نەگونجاوی نێوان تێوری سیاسی و میتافیزیکی جۆن لۆکەوە. ئامانجی نامەیەک سەبارەت بە تێگەیشتنی مرۆیی لەناوبردنی ڕێبازی ئایدیاکانی خودی و هێنانە خوارەوەی ئاستی گشت زانستە بە ئەزموون گشتێنراوەکانە. نامەی دووەم سەبارەت بە حکوومەت تەواو دژی هەموو ئەوانەیە. بناغە و ڕیشەی ئەم نامەیە لەسەر دوو ئایدیا، دۆخی سروشتی و یاسای ئەقڵ پتەو کراوە و زۆر بە دژواری دەتوانرێ لەوە بگەین کە لۆک چۆن بەهۆی ئەزموونەوە دەستی بە هەریەک لەم ئایدیانە گەیشتووە. ئەوان بە تەواوی زادەی وێناندنەکانی زەینی لۆکن، هەروەک چۆن جەماوەر زادەی خەیاڵکردنەکانی ئەفلاتون بوو. بەڵام مافی بڕیار لەسەردراو و بێ چەندوچۆن و نەگوازراوەی تاکەکان کە دروستکەری بونیادی گشت حکوومەتێکی یاسایی و ڕەوایە، بە پێشنیار و تێزی جۆن لۆک دەژمێردرێ. لە جیات لەبەرچاوگرتنی گشت مافێک وەک داهێنانی حکوومەتی مەدەنی و یاسا، ئەو تیوری و بیروڕای هۆبز لەبارەیە قەڵب دەکاتەوە. لەم ڕووەوە زۆر بە زەحمەت دەتوانرێ سیستمی سیاسی لۆک لە گرێبەستی سەرەتا جیا بکرێتەوە، لە کاتێکدا ئەو ئەگەرە هەیە کە کرۆک و بناغەی دیدگاکانی هۆبز بێ پەنابردنە بەر گرێبەستی گرێمانەیی ڕوون بکرێتەوە. ئیمتیازی گەورەی تیوری سیاسی لۆک لە بوونی دەسەڵاتداریەتی ڕەهادا لە شوێنێکی جگە لە کۆمەڵگا لە سەرتاپای خۆیدا خۆی حەشارداوە. ئەو یەکەمین ویست و باڵاتربوونەیە کە حکوومەت ڕێکدەخا و سنوور و چوارچێوەی دەسەڵات و هێزە ئاراستەکراوەکانی دیاری دەکا. لەم ڕووەوە لۆک دیموکراسی بە ڕوح و جەستەی حکوومەت دەزانێ. باوەڕی بەوە نییە شێوە و لایەنێکی حکوومەت بێ. ئەم پرسە لەگەڵ هەر جۆرە سازمان و پێکهاتەیەکدا تەبا و گونجاوە، بە مەرجی درک کردنی ئەو خاڵەی کە حوکمڕانان ئەمینداری ئەو خەڵکانەن کە دەسەڵاتی خۆیان بەوان سپاردووە. بە پێچەوانەی فەیلەسوفی گەورەی فەرەنسی جان جاک ڕوسۆ کە تا و ئەندازەیە پێشبینی کردووە لەسەر ئەو باوەڕە بوو کە ویست و ئیرادەی باڵاتر ناتوانێ لەوە زیاتر نوێنەرایەتی بکا کە پێی بەخشراوە و ڕادەستی کراوە. لۆک جەختی لەسەر ئەو خاڵە دەکردەوە کە خەڵک بە بونیادنانی حکوومەت خۆیان لەو مافانە بێبەش دەکەن کە ڕادەستی حکوومەتی دەکەن. ئەمە بەو مانایەیە کە کاری حوکمڕانان تەنیا لە چوارچێوەی حکوومەتدا دانراوە و ناپەڕێتەوە بۆ شتی دیکە. بۆ لۆک ئەوەندە بەس بوو کە دەسەڵاتی باڵا لە ڕۆژەکانی هەڵبژاردندا بدرێتە دەست خەڵکەوە. ئەم تیورییە ئەوەی پیشاندا بە شێوەیەک کە ئەگەری باشترکردنی هەیە و بۆ سیاسەتەکانی کرداری سەدەی هەژدەهەم و نۆزدەهەم و ئیتر گونجاو بوو. بە چوونی بۆ نێو ئەمریکا، ئەم تیورییە نە تەنیا چەند بونیاد و پلەیەکی بۆ ئارەستەکردنی کودەتا فەراهەم کرد، بەڵکو چەند نەخشەڕێگەیەکی هێنایە ئارایەوە کە بە هۆیانەوە دەتوانرا یاسای گشتی ئەمریکا بنووسرێتەوە. ڕاستی ئەو مەسەلەیە پێشوازی لێکرا کە شکڵگیربوون، گۆڕین و هەموارکردنەوەی یاسای سەرەکی هاوشێوە و وێکچووی کردەی کودەتایە. بۆ ئەنجامدان و پیادەکردن و وەدیهاتنی تێوری لۆک وەک گریمانەیەکی کرداری لە ڕێگەی گەشەکردن و فراوانکردنی حکوومەتی یاسا ئەوەندە بەس بوو. بەشی یەکەم، پێشەکی. ئەم باسەی خوارەوە ئەم خاڵانە ڕوون دەکاتەوە. یەکەم، ئادەم هیچ دەسەڵاتێکی بەسەر منداڵ و ڕۆڵەکانیدا نەبوو، چ بە ڕێگەی مافی سروشتی باوک بەسەر ڕۆڵەکانی، چ بە ڕێگەی ئەو مافەی کە لەلایەن خوداوە پێی درابوو، کەواتە ناتوانێت جیهان بەرزەفت بکا و مافی بە موڵکایەتی کردنی جیهانی هەبێ. دووەم، تەنانەت ئەگەر ئەو دەسەڵاتەشی هەبووایە، میراتگرانی ئەو مافەیان نەبوو. سێیەم، تەنانەت ئەگەر میراتگرانیشی ئەو مافەیان هەبێ، بڕیاردان لەسەر ئەوەی کە ئاخۆ دەبێ کامیان مافی میراتگری و یانیش دەسەڵاتیان هەبێ، شتێکی نەکردەیی بوو. چونکە هیچ یاسایەکی سروشتی و خواوەندی نەبووە بڕیاری لەسەر ئەو مافە دابێ. چوارەم، تەنانەت ئەگەر توانرا بڕیار لە هەمبەر ئەم پرسە بدرێ، ئەوە سنووری شەرعی باوک، واتە ئادەم، ڕوخسارەکانی لە میانی نەوە یەک لە دوای یەکەکانی مرۆڤەوە بەرەو سڕانەوە چوون. چەندان خانەوادە. لە دوای یەک هاتوون بە شێوەیەک هیچ کامیان ناتوانن داوای مافی میراتگری بکەن. باوەڕم وەهایە ئەم پێشەکییە لۆژیکیانە بۆمان ڕوون دەکەنەوە کە زۆر ئەستەمە دەسەڵاتدارانی ئێستەی جیهان بە پشتبەستن بە سەرچاوەی ڕەسەنی گشت دەسەڵاتەکانەوە واتە قەڵەمڕەوی تایبەتی ئادەمەوە بتوانن سوودێک لە دەسەڵاتی تایبەت و دەسەڵاتی باوک بەسەر ڕۆڵەکانیان ببینن. ئەم دوو دەسەڵاتەش بە بناغەی گشت دەسەڵاتەکانی دیکە دادەنرێ، بۆیە هیچ کەسێک ناتوانێ ئەو باوەڕە قبووڵ بکا کە پێی وایە گشت حکوومەتێکی جیهان تەنیا دەرەنجام و زادەی هێز و توندوتیژییە و هیچ یاسایەکیش نییە حوکمی خەڵکی پێ بکرێ یاسای جەنگەڵ نەبێ کە بە هۆیەوە بەهێزترەکان حوکم دەکەن. ئەو کەسانەی ئەو باوەڕەیان هەبووە بەردەوام سەرچاوەی پاشاگەردانی، ستەم، خیانەت و یاخیبوونەکانیان تەقاندۆتەوە. ئەمانەش ئەو پرسیارانەن کە خاوەنی ئەم بڕوایانە بە دژی دەوەستنەوە. ئەمەیش بووە هۆی ئەوەی کە دەسەڵاتی سیاسی ببێتە پێویستی و لە هەمان کاتیشدا بووە هۆی دۆزینەوەی هۆکارێکی دیکەی هەڵبژاردنی ئەو کەسانەی ئەرکی دەسەڵاتداری و بەڕێوەبردنی حکوومەت دەگرنە ئەستۆ. دووەم، بۆ ئەم مەبەستەش پێم باشە کە تێگەیشتن و درکی خۆم بۆ چەمکی دەسەڵاتی سیاسی بخەمە ڕوو. بە پێویستیشی دەزانم کە دەسەڵاتی دەسەڵاتدار بەسەر هاوڵاتی لە دەسەڵاتی باوک بەسەر ڕۆڵەکانی و سەروەر بەسەر خزمەتکار و مێرد بەسەر ژن و خاوەن کۆیلە بەسەر خودی کۆیلە جیا بکرێنەوە. هەندێک جار وا ڕێکدەکەوێ کۆی ئەم دەسەڵاتانە لە دەستی کەسێکدا کۆدەبنەوە. بەڵام ئەگەر لە میانی پەیوەندییە جۆراوجۆرەکانیەوە لەو کەسە بڕوانین، ئەوا خودی ڕوانینەکە یارمەتیمان دەدا ئەم دەسەڵاتانە لە یەکتری جیا بکەینەوە و جیاوازی نێوان دەسەڵاتی پاشا و میرەکان لە دەوڵەت، دەسەڵاتی باوک بەسەر خانەوادەکەی و کاپتن لە کەشتیەکەی لە یەکتری جیا بکەینەوە. سێیەم، بۆیە پێموایە دەسەڵاتی سیاسی خۆی لە دانانی چەند یاسایەکی سزای لەسێدارەدان و گشت سزایەکی سووکتری دیکە و ڕێکخستن و پاراستنی موڵکایەتی و بەکارهێنانی هێزی کۆمەڵگە بۆ جێبەجێکردنی ئەم یاسایانە و پاراستنی سامانی وڵات لە هەر مەترسییەکی دەرەکی دەبینێتەوە. ئەمانەش هەموویان لە بەرژەوەندی جەماوەردان. بەشی دووەم، سەبارەت بە دۆخی سروشتی. چوارەم، بۆ ئەوەی بە دروستی لە دەسەڵاتی سیاسی بگەین، پاش گەڕانەوە بۆ سەرەتای دروستبوونی، دەبێ ئەو هەلومەرجە ڕەچاو بکەین کە خەڵک تێیدا دەژی، ئەویش سەربەستی ڕەهایە بۆ ڕاپەڕاندنی کاروبارەکانیان و ڕەفتارکردن بە موڵک و ماڵ و خودی خۆیان بەپێی ئەو بۆچوونەی کە خۆیان بە دروستی دەزانن لە چوارچێوەی یاسای سروشتدا بێ ئەوەی داوایان لێ بکرێ دەست لە شتێک هەڵبگرن یان پشت بە ویستی کەسێک ببەستن. هەروا مانای یەکسانبوون لە بەردەم دەسەڵات و دادگادا ئەوەیە کە نابێ هیچ کەسێک پشکێکی زیاتری لە کەسێکی دیکە بەرکەوێ. ئەوە ڕوونە کە بوونەوەران لە جۆر و پلەدا یەکسانن و لە بەردەم سروشتیشدا هەلی یەکسانیان بۆ ڕەخساوە. هەر دەبێ لە نێوان بوونەوەراندا یەکسانی هەبێ بێ ئەوەی ببنە پاشکۆ و ملکەچی بنوێنن. تەنیا لەو کاتەدا نەبێ کە ویستی خواوەند لەسەر ئەوە بێ کە یەکێک لە یەکێکی دیکە بەرزتر بکاتەوە و مافی سەروەربوون و دەسەڵات و چێژوەرگرتنی زیاتری لە ژیاندا پێ ببەخشێ. پێنجەم، هۆکری دانا پێی وایە کە ئەو یەکسانییەی سروشت لە نێوان خەڵکیدا بەرقەراری کردووە شتێکی ڕوون و ئاشکرایە و هیچ بێژبازی و دەمەتەقێیەک هەڵناگرێ. وەهاش دەڕوانێتە یەکسانی بەوەی کە ئەو بناغەیەیە کە پابەندبوونی خەڵکی لەسەر بونیاد دەنرێ و بۆ ئاڵووێرکردنی خۆشەویستی و لە هەمان کاتیشدا ئەو بناغەیەیە کە ئەرکی تاکی لەسەر بونیاد دەنرێ لە هەمبەر خەڵکانی دیکەدا. هەر لەوێشەوە بنەمایەکانی دادپەروەری و خۆشەویستی لێ هەڵدەهێنجرێ. هۆکر دەڵێ، پاڵنەری سروشتی پاڵی بە خەڵکەوە ناوە باوەڕ بەوە بهێنن کە ئەرکی خۆشویستنی خەڵکی کەمتر نییە لەو ئەرکەی کە بۆ خۆشویستنی خۆیان خراوەتە سەر شانیان. لەو شوێنەش کە بنەمای یەکسانی ئەوەی بەسەر تاکە یەکسانەکاندا کردۆتە پێویستی کە لەبەردەم یاسایەکدا ملکەچ بن، بەڵام لەو کاتەی من نەمتوانی ئەو خێر و چاکەیە بۆ خۆم دەستەبەر بکەم کە خەڵکانی دیکە لێی بەهرەمەندن، چۆن دەتوانم حەزێک لە حەزەکانم تێر بکەم ئەگەر بێت و سوور نەبم لەسەر تێرکردنی حەزەکانی خەڵکی دیکە کە ڕێک هاوشێوەی حەزەکانی منن، کە بێگومان حەزی ڕاستەقینەن چونکە هەمان سروشتی حەزەکانی منیان هەیە؟ کاتێ خەڵک پێچەوانەی حەزەکانیان وەدەست دێنن، بە واتایەکی دیکە ناگەنە حەزەکانیان، هەمان ئەو غەمە لە دڵمدا دەوروژێنێ کە لە دڵی ئەوانیشدا هەیە، کەواتە دەبێت چاوەڕوانی سزا بم ئەگەر هات و ئازاری خەڵکم دا. هیچ شتێک نییە ببێتە هۆی ئەوەی خەڵکان خۆشەویستییەکی زیاترم لەو خۆشەویستییە پێ ببەخشن کەوا من پێیان دەبەخشم. حەزی من بۆ خۆشەویست بوون ئەرکێکی سروشتیم بەسەردا دەسەپێنێ. ئەویش بەخشینی خۆشەویستییەکە بە ڕادە و ئەندازەی ئەو خۆشەویستییەی بە من بەخشراوە. لەم خۆشەویستییەشەوە پەیوەندی یەکسانی لە نێوان ئێمە و ئەو کەسانەدا پەیدا دەبێ کە لەگەڵماندا یەکسانن. مرۆڤ ئەو یاسا و بنەمایانەی لێ ون نییە کە لۆژیکی سروشتی دانی پێداناوە. شەشەم، گەرچی دۆخی سروشتی دۆخی ئازادییە، بەڵام سەربەستییەکی ڕەها نییە و چەند سنوورێکی هەیە. گەرچی لەم دۆخەدا مرۆڤ بۆ سوودمەندبوون لە خۆی و. داراییەکانی ئازادییەکی بێ سنووری هەیە، بەڵام ئازادی کوشتنی خۆی و بوونەوەرێکی دیکەی نییە کە لە ژێر دەسەڵاتی ئەودایە، تەنیا لەو کاتەدا نەبێ کە بەرژەوەندی وەک پێویستییەک بەسەریدا بسەپێنێ. دۆخی سروشتی چەند یاسایەکی هەیە کە گشت مرۆڤێک ملکەچی دەبێ، بۆ نموونە هەمووان یەکسان و سەربەخۆن، هیچ کەسێک بۆی نییە خراپەی بۆ ژیان و سەربەستی و تەندروستی و موڵک و ماڵی براکەی هەبێ. چونکە هەر هەموو خەڵک کارگەرن و لەو گەردوونەی خودا دروستی کردووە و ئەوانی بە ویستی خۆی هێناوەتە ئەم جیهانەوە، ئەوانی هێناوە تا لە پێناوی ئەودا کار بکەن. هەر ئەو خاوەنیانە و بەرەو ئەو شوێنەیان ئاراستە دەکا کە خۆی حەزی لێیە. هاوبەشن لەو بەروبوومانەی سروشت پێیان دەبەخشێ. بۆیە ئەو ڕوخسارانەی پاشکۆیەتی ون دەبن کە حەزی کۆنترۆڵکردن و زیانپێگەیاندنی خەڵکانیان لەلا دروست دەکا. لە دڵەکانیشدا تەنیا خۆشەویستی بۆ کاری باش دەمێنێتەوە. هەروەک چۆن مرۆڤ دەیەوێ بوونی خۆی بپارێزێ لەو کاتەی لە کێبڕکێ ناترسێ، بەڵگەنەویستە کە هەر ئەو مرۆڤەشە دواتر ئامانجی ئەوە دەبێ کە ژیان و سەربەستی و تەندروستی و بەرژەوەندییە تایبەتەکانی مرۆڤەکانی دیکەش بپارێزێ. دەبێ خەڵک خۆیان لە زیان گەیاندن و پێشێلکردنی مافی خەڵکانی دیکە بە دوور بگرن و ئەو یاسا سروشتییە ڕەچاو بکەن کە داوای ئاشتی و پارێزگاری لە ڕەگەزی مرۆڤ دەکا. جێبەجێکردنی یاسای سروشت بەم ڕێگەیە دەکەوێتە نێو دەستی گشت کەسێک، چونکە مافی سزادانی هەموو ئەو کەسانەی دەبێ کە دەیانەوێ یاسا پێشێل بکەن. چونکە یاسای سروشتی وەک هەر یاسایەکی دیکەی جیهان بێ سوود دەبێ ئەگەر یەکێک نەبێ چاودێری جێبەجێکردنی بکا، کە بەهۆیەوە مافی بێتاوان دەپارێزێ و سزای تاوانکاران دەدات. مادامەکێ مەسەلەکە وەهایە، گشت تاکێک مافی سزادانی کەسی دیکەی دەبێ کە هەڵەیەکی گەورەی کردووە. بەمەش بەپێی یاسای سروشت دەبێ کە باوڕی بە یەکسانی هەیە و دان بە مافی دەسەڵاتی شەرعیدا نانێ. حەوتەم، لەو کاتەی لە دۆخی سروشتیدا دەرفەتی دەسەڵاتداربوونی کەسێکی بەسەر کەسێکی دیکەدا ڕەخساند، دەسەڵاتدارێکی ستەمکار و ملهوڕ نییە. بەپێی سۆز و ئیرادەی تایبەت و وڵامدانەوەی بانگەوازی خودی مامەلە لەگەڵ تاوانەکە بکا. ئەمانە ئەو دوو هۆکارەن کە لە هەمبەر ئازارگەیاندن بە خەڵکان پیادە دەکرێن و بە سزا ناودەبرێن. لەو کاتەی کە پێشێلی یاسای سروشت کرا، داواکار واتە دادوەر پێویستی سزادان ڕادەگەیەنێ، هەروەک چۆن خودا فەرمانی داوە لە پێناو پاراستنی خەڵک و دەربازکردنیان لەو زیانانەی کە ڕەنگە بەریان بکەوێ، حوکمی خۆی ڕادەگەیەنێ. ئەوەش ڕادەگەیەنێ کە پاراستنی بەرژەوەندی و سەلامەتی مرۆڤ بە گشتی لە ئاست ئەو هێدمە و زیانانەی کە ڕەنگە کاریگەری بەسەر یاسای سروشتدا هەبێ، کارێکی پێویستە. بە پێی ئەم بنەمایەوە هانی هەموو تاکێک دەدا ڕەگ و ڕیشەی ئەو شتانە دەرکێشن کە دەبنە هۆی زیان گەیاندن بە خەڵکانی دیکە. لە پێناو ئەمەیشدا ئەو کەسەی پێشێلی یاسای کردووە سزا دەدرێ و وای لێ دەکا هەست بە پەشیمانی بکا و هۆشداریش دەداتە خەڵکانی دیکە کە نەکەونە نێو ئەم جۆرە هەڵەیەوە. لە وەها هەلومەرجێکدا و لەم ڕوانگەیەوە مافی هەر تاکێکە سزای تاوانکار بدا، بەوەش دەبێتە دەرچەیەک بۆ یاسای سروشتی. نۆیەم، دەتوانم بێ سێ و دوو کردن بڵێم کە ئەم سیستەمە لە ڕوانگەی هەندێ کەسەوە زۆر سەیر و نامۆ دێتە بەرچاو. بەڵام بەر لەوەی بڕیاری خۆیان بدەن دەمەوێ پێم بڵێن بە چ مافێک میر و دەسەڵاتدارێک بڕیاری لەسێدارەدان بەسەر بیانییەکدا دەدەن بە هۆی تاوانێکەوە کە لە سنووری وڵاتەکەیاندا کردوویەتی؟ وەک باوە ئەوان یاسای خۆیان هەیە کە بواری یاسادانەری و پێوەرەکانی تایبەتی ڕێگەی پێداوە، بەڵام ناکرێ ئەمە بەسەر بیانییەکی نامۆدا پیادە بکرێ چونکە ئەو لەگەڵ تاکەکانی دیکەی کۆمەڵگە جیاوازە و ناکرێ هەمان ئەو یاسایانە بەسەر ئەو بێگانەیەدا بسەپێنن کە بەسەر هاوڵاتیانی هەمان وڵاتدا پیادە دەکرێ. چونکە ئەوان قسەی لەگەڵدا ناکەن، ئەگەر قسەشیان لەگەڵدا کرد ئەو ناتوانێ و لەسەری پێویست نییە گوێیان لێ بگرێ. ئەو دەسەڵاتە یاساییەی کە بەهۆیەوە حوکمی پێ دەکەن ناگاتە کەسە بیانییەکە و پێشی نامۆیە. یاسادانەرانی ئینگڵتەرا و فەرەنسا و هۆڵەندا لەلای هاوڵاتییەکی هیندی ناخوێنرێنەوە و حیسابیان بۆ ناکرێ. دەیەم، جگە لەو تاوانەی کە تاوانکار بەهۆی شکاندنی یاسایەکەوە ئەنجامی دەدا، کە خۆی لە خۆیدا لادانێکە لە یاسای ڕاستینی عەقڵ، لە هەمان کاتیشدا پێمان دەڵێ کە بنەماکانی سروشتی مرۆیی خستۆتە ژێر پێوە و بۆتە بوونەوەرێکی ژەهراوی. ژەهراوی و خراپەکار و خەڵکانی دیکەش بەهۆی تاوانەکەیەوە هێدمەیان بەرکەوتووە. لە دۆخێکی وەهادا جگە لە مافی هاوبەشی سزادانی تاوانکار، مافی تایبەتی هەیە بۆ وەرگرتنی قەرەبوو لە کەسە تاوانکارەکە. ئەو کەسانەش کە ڕەفتارەکەی ئەویان لەلا دادوەرانەیە، دەتوانن ڕێنمایی و هاوکاری کەسە زیانلێکەوتووەکە بکەن تا ماف و قەرەبووەکانی خۆی لە تاوانکارەکە وەربگرێتەوە. 11. لەبارەی ئەم دوو مافە ڕوون و بەرچاوە، سزادانی تاوانکار بۆ بەرەنگاربوونەوە و ڕێگەگرتن لە دووبارەبوونەوەی تاوان کە مافی هەموو کەسێکە و قەرەبووکردنەوەی زیانەکان کە تەنیا تایبەتە بەو کەسانەی زیانیان لێکەوتووە دەڵێم لەم دوو مافەوە کەسی دەسەڵاتدار و دادوەر مافی سزادانی تاوانکارانی وەدەست هێناوە مافی ئەوەی هەیە لە سزادانی تاوانکار خۆش بێ بەڵام ئەو مافەی نییە چاو لە قەرەبووکردنەوەی زیانلێکەوتووەکە و وەدەستهێنانی ڕەزامەندییەکەی بپۆشێ بەڵکو ئەوە خودی تاکەکەیە ئەو مافەی هەیە داوای قەرەبووکردنەوەی زیانەکان بکا یان. لە مافی خۆی خۆش بێ. داواکاریی جەماوەر تەنیا لە چوارچێوەی جێبەجێکردنی یاسا و سزادانەوە قەتیس نەبووە، بەڵکو لە هەمان کاتدا داوای قەرەبووکردنەوەی زیانەکانیش دەکەن کە لە ئەنجامی تاوانەکەوە بەر تاکەکان دەکەوێ. ئەوەش ماف بە کەسە زیانلێکەوتووەکە دەدات داوای قەرەبووکردنەوە بکا و بەپێی یاسا مافی مانەوە، حق البقاء، دەست بەسەر موڵک و ماڵی تاوانکاردا بگرێ تاکو بەپێی مافی پاراستنی جۆر ڕێگری لە دووبارەبوونەوەی تاوان بکرێ. بۆیە مرۆڤ لە دۆخی سروشتیدا دەسەڵاتی کوشتنی هەر بکوژێکی هەیە تا ببێتە پەند و عیبرەت بۆ خەڵکی دیکە و بیر لە ئەنجامدانی تاوانێکی وەها نەکەنەوە کە هیچ شتێک نییە قەرەبووی بکاتەوە. هەروا ئەو مافە بۆ ئەوەشە تا خەڵکانی دیکە لە هێدمە و ئازاری ئەو تاوانکارە بکوژە ڕزگار بکرێن کە بە خراپ ئاوەزی خۆی بەکار هێناوە. ئەو کەسە بە ئەنجامدانی ئەو تاوانە دڕندانەیە دژی تاکێک شەڕ لەگەڵ تەواوی مرۆڤایەتی ڕادەگەیەنێ. بۆیە دەبێ مامەڵەی شێر و پڵینگ و ئەو گیاندارە دڕندانەی لەگەڵدا بکرێ کە مرۆڤ لە تەکیاندا هەست بە ئاسایش و ئارامی ناکا. ئەمە ئەو کۆڵەگەیەیە کە یاسا مەزنە سروشتیەکەی لەسەر وەستاوە، ئەوەی خوێنی مرۆڤ بڕێژێ دەبێ خوێنی بڕژێتەوە. قابیل باوەڕی تەواوی بەوە هەبوو کە دوای کوشتنی براکەی گشت کەسێک ئەو مافەی هەیە بیکوژێتەوە، هەر لەبەر ئەمە بوو کە هاواری کرد هەر کەسێک منی دۆزیەوە دەبێ بمکوژێ. 12. هەر لەبەر هەمان هۆ لە یاسای. سروشتدا مرۆڤ ئەو مافەی دەبێ سزای ئەو کەسانە بدا کە بچووکترین هەڵەیان کردووە، ڕەنگە ئاستی سزاکان بگاتە لەسێدارەدانیش. من زۆر لایەنگری ئەو ڕەهەندە توندەم لە سزادانی تاوانکاراندا تاکو ببنە پەند و عیبرەت بۆ خەڵکی دیکەش. هەروەک چۆن لە سایەی سروشتدا بۆ گشت تاوانێک سزا هەیە، دەبێ لە نێو سیستەمی حکوومەتیشدا هەر وابێ. بە مانایەکی دیکە، مادام سیستمی سزادان لە یاسای سروشتدا هەیە، ئەوا یاسایەک یان چەندین یاسا لە نێو حکوومەتەکاندا هەن. لێرەوە درک بە بوونی پەیوەندی نێوان یاساکانی دەوڵەت و یاسای سروشتی دەکەین. 13. گومانم نییە کە هەندێ دژی ئەو یاسایە سروشتیە دەوەستنەوە و دەڵێن ناکرێ هەر یەکە و ببێتە دادوەر و سزا بەسەر تاوانکاراندا بسەپێنێ. پێشیان نابەجێیە خەڵک ببنە دادوەر و تاوتوێی گرفتی تایبەتی بکەن. چونکە خۆپەرستی و خۆخۆشویستن هەیە. ئەو خۆشەویستیەی وا لە تاکێک دەکا بەرەو لای بەرژەوەندی تایبەتی خۆی و هاوڕێکانی خوار بکاتەوە. لە لایەکی دیکەوە سۆز و حەزی تۆڵەسەندنەوە و تووڕە و توندی وای لێ دەکا لە حوکمدانەکانیدا زێدەڕۆیی بکا. لەوەشەوە پاشاگەردانی و ناڕێکی دێتە کایەوە. پێیان وایە لێرەوە حیکمەتی بوونی حکوومەت وەک پێویستییەک بەدیار دەکەوێ کە شتەکان لە شوێنی دروستی خۆیان دادەنێ و بە بیرکردنەوەی بابەتیانە بڕیاری خۆی دەردەکا. هەر ئەمەیشە وای کردووە حکوومەتی مەدەنی بە چارەسەرێکی سەرکەوتووانەی ئەو گرفتانە بزانم کە سروشت لەگەڵ خۆیدا دەیهێنێ لەو کاتەی خەڵک پرسەکانی خۆیان بەلایەکدا دەدەن. چونکە ناتوانین وێنای ئەو مرۆڤە بکەین کە لە پێناو گوناه و تاوانێکدا کە دەرحەقی براکەی کردوویەتی خۆی سزا بدا. بەڵام دەمەوێ ئەو ڕاستیە ڕوونە بخەمە بەرچاوی ئەو کەسانەی دژی بیرۆکەی سروشت دەوەستنەوە و پێیان بڵێم کە پاشا خۆپەرست و دیکتاتۆرەکانیش مرۆڤن. ئەگەر ئەوەیان لێ قبوڵ بکەم کە حکوومەت دەرمانی چارەسەرکردنی ئەو شەڕخوازیانەیە کە دۆخی سروشتی ناتوانێ چارەسەریان بکا، ئەوسا دەمەوێ بزانم کە ئەو حکوومەتەی تاکە کەسێک تێیدا حوکم بەسەر هەزاران کەس دەکا، ئەو ئازادییەی هەیە کە داوەری کارەکانی خۆی بێ و هەرچی حەز بکا لە هەمبەر هاوڵاتیانی خۆی ئەنجامی بدا، بێ ئەوەی بچێتە ژێر پرسیار و کۆنتڕۆڵی ئەو کەسانەی کە بە پێی خواست و حەزی ئەو ڕەفتار بکەن و هەرچیەکی کرد سەری ڕەزامەندی بۆ ڕاوەشێنن. جا گەر ڕەفتارەکانی بە پێی لۆژیکی عەقڵ بن یانیش تەنیا سەرچاوەیان لە هەڵە و کەموکورتی و نەزانی گرتبێ؟ ئەم حکوومەتە چ حکوومەتێکە و تا چ ئاستێک لە دۆخی سروشتی باشترە؟ لە کاتێکدا لە دۆخی سروشتیدا هیچ مرۆڤێک ناچار ناکرێ ملکەچی مرۆڤێکی دیکە بێ و ئەو کەسەی کە داوەریش دەکا ئەگەر داوەرییەکەی لە هەمبەر خۆی و خەڵکانی دیکە نادروست و هەڵە بێ لە بەرامبەر مرۆڤایەتی بەرپرسیارە. 14. لە دژایەتیکردنی ئەم میتۆدەدا زۆربەی جار ئەو پرسیارە ڕووبەڕوومان دەبێتەوە، ئایا نموونەی ئەوان لە دۆخی سروشتیدا هەن؟ وڵامی دروست لە ئێستەدا ئەوەیە کە تا میر و پاشا و دەسەڵاتدارانی دەوڵەتە سەربەخۆکان لەسەر تاپای جیهاندا لە دۆخی سروشتین، جیهان لەم جۆرە پیاوانە قاتی نەبووە کە لە دۆخی سروشتیدا دەژین. من ئاماژەم بە گشت ئەو فەرمانڕەوایانە کردووە کە لە دەوڵەتە سەربەخۆکاندا دەژین جا ئەگەر لە نێوان خۆیاندا وابەستەییەکیان هەبووبێ یان نا. چونکە گشت یەکێتی و یەکگرتنێک لە نێوان خەڵکدا بە کۆتایی هەلومەرجی سروشت دانانرێ. تەنیا لەو کاتەدا نەبێ کە بە هاوبەشی ڕێک بکەون بۆ چوونە ژێر ئاڵای پێکهاتەیەک یان قەوارەیەکی سیاسی لە نێوانیاندا پێک هاتبێ. بەڵام ئەو ڕێکەوتننامە و پەیماننامانەی پیاوەکان لە نێوان خۆیاندا لەسەری ڕێک دەکەون مانای ڕزگاربوونی ئەوان لە سروشت ناگەیەنێ. چونکە سازش و دانوسانەکانی نێوان دوو کەس لە سوڵدانیا یان لە نێوان پیاوێکی سویسری و هندی لە دارستانەکانی ئەمریکا بە پێوەندی و پابەندی نێوانیان دادەنرێ، بەڵام سەبارەت بە پەیمانەکەیانەوە هێشتا هەر لە دۆخی سروشتیدا دەژین. ڕاستگۆیی و دەستپاکیش خوو و خدەی مرۆڤە، هەر لەبەرئەوەی مرۆڤن، نەک. لەبەر ئەوەی ئەندامن لە یەک کۆمەڵگەدا. 15، سەبارەت بەو کەسانەی کە دەڵێن هەرگیز کەسێک لە دۆخی سروشتیدا نەبووە، من وتەیەکی هۆکری دانا دەهێنمەوە کە دەڵێ ئەو یاسایانەی کە ئاماژەمان پێیان کرد واتە یاساکانی سروشت تاکەکان ناچار دەکا پەیڕەوی بکەن هەرچەندە پاشکۆبوونێکی جێگیریشیان بۆ هیچ شتێک نییە. هیچ ڕێکەوتنێکیشی لە نێوانیاندا دروست نەکردووە سەبارەت بەو شتانەی کە دەبێ ئەنجام بدرێن و ئەوانەش کە نابێ ئەنجام بدرێن. بەڵام تا ئەو کاتەی نەمانتوانی بە تەنیایی پێویستییە سروشتییەکانی خۆمان وەدەست بهێنین، ژیانێکی گونجاو بۆ بەرزبوونەوەی پلەوپایەی پیاو تا قەرەبووی ئەو کەموکاسییە بکەینەوە کە بەهۆی تەنیاییەکەمانەوە باڵی بەسەردا کێشاوین، ئەوا شتێکی سروشتییە هەوڵ بدەین تێکەڵی خەڵک ببین و هاوڕێیەتییان وەدەست بێنین. هەر ئەم هۆیەش پاڵنەری مرۆڤ بوو بۆ یەکگرتن و لە هەمان کاتیشدا کۆمەڵگە سیاسییەکانی پێکهێنا. جگە لەمانەش من جەخت لەسەر ئەوە دەکەمەوە کە گشت مرۆڤەکان تا بە ڕەزامەندی و ڕێککەوتنی خۆیان کۆمەڵگەی سیاسی پێکنەهێنن لە دۆخی سروشتیدا دەمێننەوە. بێگومان ئەمە لە درێژەی باسەکەدا ڕۆشنتر دەبێتەوە. بەشی سێیەم سەبارەت بە دۆخی جەنگ. شانزە. جەنگ تەنیا گرتنەبەری ڕێگای دوژمنکاری و وێرانکارییە. لەم ڕووەوە کاتێک کەسێک بە نەخشەیەکی پێشتر داڕێژراو و بە ئارامییەکی تەواوەوە نەخشەیەک بەسەر ژیانی کەسێکی دیکەدا بسەپێنێ، کەسی بەرامبەر دەخاتە دۆخی جەنگەوە، تاکو ناچار بکرێ بچێتە جەنگ بە دژی ئەو کەسەی کە نیازی خۆی بۆ جەنگ ڕاگەیاندووە. بەمەش ژیانی خۆی دەخاتە ژێر ڕەحمەتی کەسی دیکە و کەسانی هاوسەنگەر و ئەوانەش کە هاوکاری دەکەن. دواتر مافی لەناوبردنی ئەو مەترسیەم پێدەدات کە هەڕەشە لە ژیانم دەکا. بەپێی یاسای سەرەکی سروشت دەبێ مرۆڤ درێژترین ماوەی ڕێتێچوو بمێنێتەوە و بژی. جا ئەگەر مانەوەی مەیسەر نەبوو، لەو کاتەدا پاراستنی سەلامەتی کەسی بێتاوان کارێکی حەتمییە. لەسەر مرۆڤ پێویستە ئەو کەسانە لەناو ببا کە سەنگەری لێ دەگرن یان خوو خدەیەکی دوژمنکارانەیان هەیە و دەبێ حیسابی گورگێکی دڕندەشیان بۆ بکا و لەناویان ببا. چونکە شەڕخوازان ملکەچی پێوەرەکانی ئەقڵ نابن و دان بە هیچ ڕێبازێکدا نانێن تەنیا ڕێبازی هێز و توندوتیژی نەبێ. بۆیە دەبێ مامەڵەی ئەو گیاندارە دڕندە و مەترسیدارانەیان لەگەڵدا بکرێ کە سڵ لە کوشتنی هیچ مرۆڤێک ناکەنەوە ئەگەر کەوتە ژێر چەپۆک و کەڵپە تیژەکانیانەوە. بۆیە کاتێ ملهوڕێک دەیەوێ کەسێکی دیکە بەرزەفت بکا و بیخاتە ژێر ڕکێف و دەسەڵاتی خۆیەوە، لەگەڵ کەسی بەرامبەردا خۆی خستۆتە دۆخی شەڕەوە. بۆیە دەبێ ئەوە بزانێ کە کودەتا دژ بە ژیانی ڕاگەیەندراوە. دەبێ ئەوە بزانم ئەو کەسەی دەیەوێ بە زۆری زۆردارەکی بمخاتە ژێر دەسەڵاتی خۆیەوە، بە پێی حەز و ئارەزووەکانیەوە بەکارم دێنێ و ئەگەر هەلیشی بۆ ڕێک بکەوێ ڕەنگە هەر لە ناوم بەرێ. ئەمەیش ئەو کاتە دەبێتە کاڵای پڕ بە باڵام بە سەرما دەسەپێ کە بە زۆرەملێ ناچارم بکا و سەربەستیشم لێ داگیر بکا. لە هەمان کاتیشدا بە کۆیلەبوونێکی بێ چەند و چۆنم بەسەردا دەسەپێنێ. خۆ ڕزگارکردنیشم لەو جۆرە داگیرکردنە تاکە هیوای مانەوەمە. ئەوەش وام لێ دەکا وەک بەربەستێک دژی ئەو مانەوەیە تەماشای بکەم کە سەربەستییەکەم دەپارێزێ. بۆیە کاتێ دەیەوێ بمکاتە کۆیلەی خۆی، ئەوە خۆی دەخاتە بەرەی شەڕی دژ بە منەوە. لە هەلومەرجی سروشتیدا دەبینین کە زەوتکردنی سەربەستی تاکێک واتای داماڵین و بێبەشکردنی سەرجەم مرۆڤەکانە لە هەموو شتێک. چونکە سەربەستی یەکەمین و دواهەمین بناغە و بنەمایە. بۆ نموونە لە نێو ژیانی کۆمەڵایەتیشدا کە یەکێک دەیەوێ ئازادی کەسانی دیکە زەوت بکا، بێگومان دەیەوێ لە هەموو لایەنەکانی دیکەی ژیانیشیان بێبەشیان بکا و هەموو شتێکیان لێ زەوت بکا، وەک ئەوەیە جەنگی ڕاگەیاندبێ. 17. کۆی ئەم شتانە وا دەکەن یاسا پشتی ئەو پیاوە بگرێ کە دزێک دەکوژێ. جا ئەگەر دزەکە هیچ زیانێکیشی ئەوتۆی بۆ پیاوەکە نەبووبێ کە ببێتە هەڕەشە و مەترسییەک بۆ سەر ژیانی، یان ئەگەر هێزیشی بەکار نەهێنابێ تا پارە و پوولی لێ بدزێ. چونکە کاتێ هێز لە دژی من بەکار دەهێنرێ تا بە ناچاری ڕەفتارێک بکەم، وام لێ دەکا باوەڕ بەوە بهێنم کە دەستدرێژی کراوەتە سەر سەربەستیم. خودی ئەم دەستدرێژییەش هەموو شتێکم لێ زەوت دەکات کاتێ دەکەومە ژێر دەسەڵات و ڕکێفیەوە. ئەمەیش ئەو مافەم پێ ڕەوا دەبینێ وەک دوژمنێکی دۆخی جەنگ ڕەفتاری لەگەڵدا بکەم. ئەگەر توانیم دەیکوژم، چونکە ئەو یەکەمین جار دوژمنایەتیەکەی ڕاگەیاندووە. 18. لێرەدا جیاوازی هەلومەرجی سروشتی و هەلومەرجی جەنگمان بۆ ڕوون دەبێتەوە و زۆر بە جیاوازی نێوان کاتی ئاشتی و نیازپاکی و ئاڵووێرکردنی هاوکاری و پاراستنی جۆر لە لایەک و باری دوژمنایەتی و نیازپیسی و توندوتیژی و حەزی وێرانکاری دەچێ. ئەو کەسانەی لە دۆخی سروشتیدا دەژین، لە مامەڵەکردن و ژیانکردن لەگەڵ خەڵکانی دیکەدا وڵامی بانگەوازەکانی عەقڵ دەدەنەوە بێ ئەوەی پێویستیان بە کەسێ بێ داوەرییان لە نێواندا بکا لەگەڵ یەکتریدا دەژین. بەڵام دۆخی شەڕ ئەوەیە کە تاکێک لە هەمبەر تاکێکی دیکەدا هێز بەکار بێنێ. خودی هێز و ڕاگەیاندنی حەزی بەکارهێنانی هێز، مانای ئەوە دەگەیەنێ کە لە باری شەڕدان. ئەمەیش ماف بە تاک دەدات. جەنگ بە دژی هەر دەستدرێژکەرێک ڕابگەیەنێ، جا ئەگەر کەسە ستەمکارەکە لە هەمان کۆمەڵگەشدا بژیت و هاوکاریشی بێ. بۆیە ئەو دزەی هەموو موڵک و ماڵی دزیوم و تەنیا لە ڕێگەی یاساوە دەتوانم شتەکانمی لێ وەربگرمەوە، منی خستۆتە دۆخێکەوە کە خودی یاساش ناتوانێ ببێتە نێو مەسەلەکەوە و من لە مەترسییەکە بپارێزێ. بۆیە دەتوانم بشیکوژم. چونکە ئەگەر لە دۆخێکی وەهادا لە نێو بچم، تەنانەت ئەو یاسایەی لە پێناوی پاراستنی مندا دانراوە، ناتوانێ عەوێزەی گیانی من بکاتەوە. ئەمەیش مافی بەرگری کەسی و جاڕدانی شەڕم پێ دەبەخشێ و سەربەستی کوشتنی دەستدرێژکەرەکەشم بۆ دەڕەخسێنێ کە هەل و دەرفەتی ڕووکردنە دادگا و کەسێکم بۆ ناهێڵێتەوە تا لە نێوانماندا ببێتە دادوەر. لە باری ئاواشدا خودی یاساش لە چارەسەرکردنی کەموکورتییەک دەستەوەستان دەبێ کە هەرگیز ناتوانرێت چاک بکرێتەوە. لەبەر ئەوە نەبوونی دەسەڵاتێکی بەهێز و دەسەڵاتدار خەڵک دەخاتە نێو باری سروشتییەوە و ستەمکردن لە کەسێکی دیکە بوونی جەنگ ڕادەگەیەنێ. 19. بەڵام کاتێ هێزی واقیعی کۆتایی دێ و شەڕی نێوان تاکەکانی کۆمەڵگەیەک ڕادەوەستێ، ئەوکات لەبەردەم یاسایەکی دادپەروەرانەدا یەکسان دەبن، چونکە لە دۆخێکی وەهادا هەموو کەسێک دەتوانێ پەنا بەرێتە بەر یاسا و هەم بۆ وەرگرتنەوەی قەرەبووی زیانەکان و هەمیش بۆ پێشگرتن لە هێدمەکانی ئایندە پشتی پێ ببەستێ. بەڵام لەو کاتەی کە وەک دۆخی سروشتی داوەرییەک نەبێ کە خەڵک بتوانێ پەنای بۆ ببا، ئەو جەنگەی دەستی پێ کردووە هەر بەردەوام دەبێ. لەو جەنگەدا لایەنی بێگوناه ئەو مافەی هەیە هەر کاتێک بۆی ڕێک بکەوێ دەستدرێژکارەکە لە ناو بەرێ. لەو حاڵەتەدا نەبێ کە کەسی ستەمکار دەستی ئاشتی درێژ بکا و قەرەبووی زیانەکانی بکاتەوە و دەستەبەری ئاسایشی کەسی بێگوناه خوازیاری ئاشتی بێ. تەنانەت ئەگەر لە شوێنێکدا ڕێگەی پەنابردنە بەر یاسا و دادوەران کراوە بێ، بەڵام بەهۆی لادانی کەسانی دادوەر و گەندەڵی لە بڕیاردان و لاکردنەوەی بێ شەرمانەی یاسا بۆ کەسی تاوانکار، مافی بێ گوناه نەگێڕێتەوە، ئەوا گەڕاونەتەوە بارودۆخی جەنگ. چونکە ئەگەر لەلایەن یاساشەوە زیان بە کەسی بێ گوناه بگا و توندوتیژی لە بەرامبەردا پیادە بکرێ، هەر بە زیان و توندوتیژی دادەنرێ. بیستەم، بۆیە لە دۆخێکی وەهادا ئەم پرسیارە بە دیار دەکەوێ، کەسی دادوەر کێیە؟ ئەمەیش مانای ئەوە نییە کێ بێژبازییەکە دیاری دەکات، چونکە هەموومان دەزانین گیفسە لەم بارەیەوە چی دەڵێ، خوای ڕاست و دادپەروەر حوکم دەکا، ئەگەر دادوەر لەسەر زەویدا نەبێ، دەبێ پەنا ببەینە بەر ئاسمان. لەو کاتیشدا نابێ نیاز و مەبەست ئەو پرسیارە بێ کە کێ دادوەر و حوکم دەکات؟ جا ئەگەر یەکێک شەڕی بە دژی من ڕاگەیاند و یانیش پەنام بردە بەر ئاسمان هەروەک گیفتە دەڵێ، من بە تەنیا و بە سرووشی ویژدانم حوکم لەسەر ئەوە دەدەم لە ڕۆژی پەسڵاندا لە بەردەم خودای دادوەری مەزندا لێپرسینەوەم لەگەڵدا دەکرێ. 21. بەڵگەیەکی عەقڵانی بۆ خۆ دوورگرتن لە دۆخێکی ئاوادا واتە لەو شوێنەی کە تاکە هێز بۆ پشت پێبەستن هێزی خودایە و هیچ یاسایەکی دیکە نییە داوەری لە نێوان تاکەکاندا بکا ئەوەیە کە دەستبەرداری دۆخی سروشتی بین و کۆمەڵگە پێک بێنین، چونکە لەو شوێنەی کە هێز و توانایەک لە سەر زەویدا بوونی هەبێ کە بەهۆیەوە مرۆڤەکان بە ئاسوودەیی بژین، دۆخی جەنگ کۆتایی پێ هاتووە و ئەو هێزەش داوەری کێشمەکێشمەکانی خەڵک دەبێ. ئەگەر دادگا و داوەرییەکی وەک ئەو داوەرییە لە سەر زەویدا هەبووایە کە داوەری لە نێوان یفتاح و عەمۆنییەکان بکردایە، هەرگیز خۆیان نەدەخستە بەرەی جەنگی دژ بەیەکەوە. بەڵام دەبینین کە یفتاح ناچار بوو پەنا بەرێتە بەر توانا و هێزی پەروەردگار. یفتاح دەڵێ، ئەمڕۆ خودای دادوەر لە نێوان ڕۆڵەکانی عەمۆن و بەنی ئیسرائیل داوەری دەکات، داوەران، 11، 27. ئەوسا بە پشتبەستن بە باوڕێکی وەها سوپاکانی خۆیان بۆ بەرەی جەنگ هەنارد. بەشی چوارەم سەبارەت بە کۆیلەتی. 22. سەربەستی سروشتی تاک واتە ملکەچ نەبوون بۆ هیچ هێزێکی سەرزەوی و ڕزگاربوون لە هەژموونی دەسەڵاتی یاسایی و ڕێگەنەدان بە هەر بوونەوەرێک کە بیەوێ ویستی خۆی بسەپێنێ. تەنیا یاسای سروشت و لایەنە بڕیار لەسەردراوەکانی ئەو یاسایە نەبێ. سەربەستی تاک لە کۆمەڵگەدا بەو مانایەیە کە مرۆڤ ملکەچی هیچ یاسایەک نەبێ تەنیا بۆ ئەو دەسەڵاتە یاساییە نەبێ کە بە ڕەزامەندی هەمووان داڕێژراوە. بەها و ڕێزیش بۆ هیچ سەروەری و شتێک دانانێ کە لە یاسایەکی دیکەدا وەرگیرابێ. جا لەو کاتەدا سەربەستی مانایەکی جیاوازی دەبێ، کەوایە ئازادی ئەوە نییە کە ڕۆبێرت فلمەر پێمانی ڕادەگەیەنێ کە سەربەستی مرۆڤ ئەوەیە چی دەخوازێ بیکا و بەو شێواز و ڕێگەیەی خۆی دەیەوێ بژی، خۆی وابەستەی هیچ یاسایەک نەکات. بەڵکو سەربەستی تاکەکان لە سایەی حکوومەتدا پابەندبوون بە سیستمێکی بەردەوامی ئەوتۆیە کە بەسەر هەموواندا پیادە دەبێ و وزە و هێزی یاسایی بوون و ئامادەییەکی ڕوونی تێدا هەیە. بەم شێوەیە سەربەستی واتای ئەوە دەگەیەنێ کە بۆ وەدیهێنانی خواستەکانی خۆمان لە چوارچێوەی یاسا ڕەفتار بکەین و نەکەوینە ژێر باری خواستی تیژتێپەڕ، لێڵ و داپڵۆسێنەرانەی خەڵکانی دیکەوە. هەروەک یاسای سروشتیش ئەوەیە کە هیچ کۆت و بەندێک نابێتە تەگەرە لەبەردەممان جگە لە یاسای سروشتی نەبێ. 23. ئەم ڕەهابوونە لە دەسەڵاتی ڕەها و خۆسەپێن و دیکتاتۆر هێند پێویستە کە بە ژیانی مرۆڤەوە گرێدراوە و ناتوانێ خۆی لێ جیا بکاتەوە، مەگەر بە بەهای لەدەستدانی بوون و ژیانی نەبێ. چونکە لەو شوێنەی کە مافی ژیانی مرۆڤ هی خۆی نییە، ناتوانێ بەهۆی پەیمان و ڕەزامەندی و حەزی خۆیەوە خۆی بکاتە کۆیلەی یەکێکی دیکە و ناشتوانێ خۆی بخاتە ژێر باری دەسەڵاتی ڕەها و دیکتاتۆریانەی کەسێکی دیکەوە. تا کەسەکە هەرچۆنێکی بوێ ڕەفتاری لەگەڵدا بکا و گیانی لێ وەربگرێ. بەڕاستی ئەگەر کەسێک بە ئەنجامدانی گوناه و تاوان زێدەڕۆیی بکا، شایانی سزای کوشتنە، چونکە بەهۆی ئەو تاوانەی بەرامبەر مافی کەسێک ئەنجامی داوە، ئەو مافەی بە ستەملێکراوەکە داوە سەربەستانە لە پێناو خزمەتی خۆیدا بەکاری بێنێ، بێ ئەوەی پەنجەی ستەمکاری بۆ ستەملێکراوەکە درێژ بکرێ، جا ئەگەر بۆی ڕوون بۆوە کە بەهۆی دۆخی سەختی کۆیلەیەتییەوە مردنی لە ژیانی باشترە، دەتوانێ دژی ویستی گەورەکەی بوەستێتەوە و ئەو مردنە هەڵبژێرێ کە حەزی پێ دەکا. 24. ئەمە ڕاستینەی کۆیلەیەتییە و شتێک نییە جگە لە دۆخی شەڕی بەردەوامی نێوان دیل و سەرکردەی براوەی شەڕێکی ڕەوا. جا ئەگەر وا ڕوویدا پەیمانێک لە نێوانیاندا هاتە کایەوە و هێزێکی دیاریکراو بەخشرایە لایەنێک تا لایەنی بەرامبەر گوێڕایەڵی بێ، ئەوا باری جەنگ و کۆیلەیەتییەکە ڕادەوەستێ تا ئەو کاتەی ڕێکەوتنەکە لە نێوانیاندا بە پایەداری دەمێنێتەوە. زانراویشە کە مرۆڤ ناتوانێ شتێک ببەخشێتە کەسێکی دیکە کە هی خۆی نەبێ، واتە گرتنە دەستی چارەنووسی. من دان بەوەدا دەنێم کە لە نێو جوولەکە و گەلانی دیکەشدا کەسانێک هەن خۆیان دەفرۆشن، بەڵام ئەوان لە پێناو خۆ بە کۆیلە کردن ئەم کارە ناکەن، بەڵکو لە پێناو کار و زەحمەتکێشییە. ئەو کەسەی دەفرۆشرا نەدەچووە ژێر باری فشار و داپڵۆسین و هێزی سەرکوتکارەوە و سەروەرەکەی ئەو مافەی نەبوو هەر کاتێک بیەوێ بیکوژێ، بەڵکو کاتێکی دیاریکراو دەهاتە پێشێ کە ناچار دەبوو ئازادیشی بکا. سەروەرەکە نەک مافی ئەوەی نەبوو سەداسەد سەرڕشتەی ژیانی خزمەتکارەکەی بگرێتە دەست، بەڵکو نەیدەتوانی هێدمەیەکیش بە جەستەی بگەیەنێ، خۆ ئەگەر ددانێکی شکاندبایە یان چاوێکی کوێر کردبایە، دەبوایە هەر لە هەمان کاتدا واژوو لەسەر بەڵگەنامەی ئازادبوونی بکا. سفری خروج دەروازەی 21. بەشی پێنجەم سەبارەت بە موڵکایەتی. 25. ئەگەر بە وردی لە لۆژیکی سروشتی بڕوانین ئەوەمان بۆ ڕوون دەبێتەوە کە هەر کەسێک لە دایک دەبێ مافی بە پشت بەستن بە خواردن و خواردنەوە و هەموو ئەو شتانەی وڵامدانەوەیەکی سروشتین بۆ ژیانمان مافی پاراستنی ژیانی خۆی هەیە. ئەگەر گوێ لە دەنگی سروشیش بگرین بۆمان ڕوون دەبێتەوە کە ئەو بەروبووم و خێروبێرانەی خودا لەسەر زەوی بۆ ئادەم و ڕۆڵەکانی فەراهەمی کردووە بێ جیاوازی بۆ هەموو کەسێکە. هەروەک چۆن حەزرەتی داود لە مەزمووری 115 دا دەڵێ، خودا زەوی بەخشیوەتە ڕۆڵەی مرۆڤ، مەزمووری 115 ئایەتی شانزە. ئێستاش ئەوە ڕوون دەکەمەوە کە چۆن موڵکایەتی تاکەکان پێک دێ و لەو بوارانەدا کە خودا بە گشت مرۆڤەکانی بەخشیوە بێ ئەوەی هیچ پابەندبوونێک لە نێوانیاندا بسەپێنرێ. 26. ئەو خودایەی جیهانی لەبەرپێی گشت کەسێکدا ڕاخستووە و هەموویانی تێدا هاوبەش کردووە و ئاوەز واتە عەقڵیشی پێ بەخشیون تا بە شێوەیەک بەکاری بێنن سوودیان پێ ببەخشێ، زەوی و هەموو شتەکانی سەری، خودا دروستی کردووە تاکو خەڵک لە خێروبێرەکەی بەهرەمەند ببن و حەسانەوەی خۆیانی تێدا بدۆزنەوە. بۆیە هەر بەروبوومێکی زەوی کە بە شێوەیەکی سروشتی پەیدا بووبێ، هەموو مرۆڤەکان لێی هاوبەشن. کەسیش هیچ جۆرە سەروەری و گەورەیی و ئاغایەتییەکی بەسەر ئەو شتانەدا نییە و بۆی نییە خۆی لەو شتانەدا بە خاوەن بکا تا ئەو کاتەی سروشتین و بۆ بەرژەوەندی مرۆڤ و سوودی گشتین. بە هیچ جۆرێکیش مافی کەسی بەسەرەوە نییە خۆی لێیان بە خاوەن بکا. بۆ نموونە ئەو میوەجات و گۆشتەی هندییەکی سووری دوور لە شارستانی وەدەستی هێناوە، خۆراکی ئەوە و کەس بۆی نییە بانگەشەی خۆ بە خاوەن زانینی بکا و بڵێ تەنیا مافی منە بە تەنها سوودی لێ وەرگرم، چونکە مافی هەموو کەسێکە سوودی لێ وەربگرێ. 27. کەواتە سوود وەرگرتن لە زەوی و بەروبوومەکانی سەر زەوی مافی هاوبەشانەی گشت کەسێکە، واتە هەر کەسە و بەشی خۆی تیادا هەیە. ئەم مافەش تایبەتە بە خۆی و وابەستەی خودی خۆیەتی و خۆی لەو کار و ئەرکە جەستەییانەدا دەبینێتەوە کە مرۆڤەکە ئەنجامی دەدات. کەواتە مرۆڤەکە بەروبوومی سروشتیانە تێکەڵ بە بەشێک لە کار و کۆششی خۆی دەکا، بەمەش موڵکایەتی تایبەتی خۆی پێک دەهێنێ. لەمەشدا باری هاوبەشبوون و برابەشییەکە دەباتە دۆخێکی دیکەی جیاوازەوە، واتە خەڵک لەو هاوبەشبوونە بێبەش دەکا کە سروشت پێی بەخشیون، ئەمەیش وا دەکا خەڵکانی دیکەش بە هەمان ڕێچکەی ئەودا بڕۆن. 28. ئەو کەسەی لە خۆراک پەیداکردندا پشت بە کۆکردنەوەی بەروبوومی سروشتی و ئەو سێو و مێوانە دەبەستێ کە لە درەختی دارستانەکانەوە کەوتوونەتە خوارەوە، پێشێلی هیچ یاسایەکی نەکردووە و مافی ڕەوای خۆیەتی و کەس نکۆڵی لە مافی پەیداکردنی خۆراکی ئەو مرۆڤە ناکا. بەڵام پرسیار لەو ساتە دەکەم کە سێوەکەی دەکەوێتە دەست، ئایا کاتێ دەیخوات یان هەرسی دەکات یان پێی دەگەیەنێ یان لەو کاتەی دەیباتەوە ماڵەوە یان لەو کاتەی هەڵیدەگرێتەوە؟ شتێکی ڕوونە. ئەگەر لەگەڵ هەڵگرتنەوەی سێوەکەدا نەبووە موڵکی، ئەوا بە هیچ هۆکارێکی دیکە نابێتە موڵکی. ئەم کردارە بەربەستێک لە نێوان خۆی و بە هاوبەشبوونەکە دادەنێ و شتێکی زیاتر لە باری سروشتی دەخاتە سەر، مادام کرداری هەڵگرتنەوەی سێوەکە ئەنجامدراوە. ئەوا دەبێتە مافی ئەو کەسە. بەڵام ئایا دەکرێ هەر کەسێک بتوانێ نکۆڵی لە مافی خاوەنداریەتی کەسەکە بکا لەبەر ئەوەی بۆ دەستبەسەرداگرتنی سێوەکە ڕەزامەندی گشت کەسێکی وەدەست نەهێناوە؟ یان ئەمە بە دزینی شتێک دانانرێ کە تایبەتە بە گشت کەسێک و مافی هەمووانی بەسەرەوەیە؟ بەڵام ئەگەر هاتوو وەدەستهێنانی ڕەزامەندیەکی ئاوا شتێکی پێویست بێ، ئاخۆ هەلومەرجی جەستەیی کەسەکە چی بەسەر دێ؟ بێگومان دەبێ کەسەکە لە برسان سکی خۆی بکوشێ. ئەگەرچی لە لایەن خوداوە خێر و بێرێکی زۆریشی بۆ فەراهەم کراوە. لە شتەکانی هاوبەشدا کە بەهۆی پەیمانێکی هاوبەشەوە ڕەزامەندی لەسەر دراوە، موڵکایەتی ئەو کاتە دەست پێ دەکا کە کەسێک بەشێک لە شتە هاوبەشەکان هەڵبگرێ و لە دۆخی سروشتی نەیباتە دەرەوە. ئەگەر وا مامەڵە نەکرێ، شتە هاوبەشەکان سوودیان بۆ هیچ کەسێک نابێ. هەڵگرتنەوەی ئەو بەشە یان شتە هاوبەشەکان پێویستی بە وەرگرتنی ڕەزامەندی هەمووان نییە. بۆیە ئەو گیایەی کە ئەسپەکەم دەیخوا و ئەو سەوزەی خزمەتکارەکەم دەیڕنێ و ئەو بەردە کانزایەی لە زەوی دەریدەهێنم، دەبێتە موڵکی من. یان کاتێک لە هەر شوێنێک چاڵێک هەڵدەکەنم و خەڵک پشکیان لە شوێنەکە هەیە، ئەوا ئەو ڕووبەرەی سوودی لێ وەردەگرم دەبێتە موڵکی من بێ ئەوەی پێویستم بە ڕەزامەندی هیچ کەسێک هەبێ، چونکە ئەو کارەی من کە شتەکانی لە باری هاوبەشبوونەوە دەرێناوە، موڵکایەتی شتەکەی بۆ من سەلماندووە. 29. ئەگەر ئەو ڕەزامەندییە گشتییەش بە شتێکی پێویست بزانین، منداڵ و خزمەتکاران ناتوانن دەست بۆ ئەو گۆشتە درێژ بکەن کە باوکیان یان سەروەرەکەیان بەسەریاندا دابەشی دەکا، تەنیا لەو کاتەدا نەبێ کە پشکی تایبەتیان دیاری بکرێ، بۆیە ئەو ئاوەی لە کانیاوێکدا هەڵدەقوڵێ دەبێتە موڵکی گشت کەسێک و کەس ناتوانێ خۆی لێ بکاتە خاوەن. ئەو ئاوە نەبێ کە لە نێو دەفرەکەی ناو دەستی کەسێکدایە و لە ئاوەکەی هەڵێنجاوە و دەیەوێ تێنوێتی خۆی پێ بشکێنێ یان بۆ هەر مەبەستێکی دیکە بەکاری بێنێ، چونکە بەم کارەی شتێکی لە سروشت وەرگرتووە کە مافی خۆیەتی و تیایدا هاوبەشە، نەک هەر ئەوە، بەڵکو سەرجەم مرۆڤەکان هەمان مافیان هەیە. سی. بۆیە کاتێ هندییەک گیاندارێک ڕاو دەکا، بەپێی یاسای ئەقڵ دەبێتە موڵک و ماف و نێچیری خۆی، تەنیا ئەو کەسەش ڕێگای پێدەدرێ بە موڵکی خۆی بزانێ کە بۆ وەدەستهێنانی کار و کۆششی کردووە. هەرچەندە بەر لەوەی گیاندارەکە ڕاو بکرێ، مافی خەڵکی دیکەشی بەسەرەوە بوو و هەموویان تێیدا هاوبەش بوون. لە نێو ئەو خەڵکانەی بە بەشێکی مەدەنی کۆمەڵگەی مرۆیی دادەنرێن و پشتیان بە هۆکارەکانی مەدەنیەت و پێشکەوتن بەستووە و چەند یاسایەکیان لە پێناو دانانی ئاستێک بۆ موڵکایەتی داڕشتووە، تاکو ئێستەش یاسای سروشتی هەر تێدا دەبینرێ. تا ئێستەش ماسی نێو زەریاکان مافی گشت کەسێکی تیادایە و سەرجەم مرۆڤەکان تێیدا هاوبەشن. تەنانەت لە نێوان خۆشماندا ئەو یاسا سروشتییە پارێزراوە. بۆ نموونە کەروێشکێکی ڕاوکراو دەبێتە موڵکی ئەو کەسەی کە لە کاتی ڕاوکردنەکەدا شوێنپێیەکانی هەڵگرتووە. کردەی ڕاوکردنی گشت جۆرە گیاندارێکی دیکەش دەکەونە بەر حوکمی هەمان یاساوە. موڵکایەتی تاکەکەس لەو کاتەدا دەستپێدەکا کە ڕاوی ئاژەڵەکان دەکا یان شوێنپێیەکانی هەڵدەگرێ، لەو ساتیشدا سیفەتی هاوبەشبوون و هاوپشکبوونی خەڵکانی دیکەی لێ دادەماڵدرێ. 31. ڕەنگە هەندێ کەس ناڕەزایی دەرببڕن و بڵێن تەنیا کۆکردنەوەی بەڕوو و جۆرەکانی دیکەی میوەجات دەچێتە نێو چوارچێوەی موڵکایەتی تاکەکانەوە و لەوانەیە ببێتە هۆی ئەوەی هەر تاکێک بە ئارەزووی خۆی چەندی حەز بکات کۆی بکاتەوە و پاشانیش قۆرغی بکا. بەڵام من دەڵێم مەسەلەکە بەم جۆرە نییە، چونکە ئەو یاسا سروشتییەی موڵکایەتی تایبەتی بۆ فەراهەم کردووین لە هەمان کاتیشدا کۆتوبەند و مەرجی بۆ داناوە. خودا گشت خێر و بێرێکی پێ بەخشیوین. نامەی یەکەمی پۆڵسی پێغەمبەر بۆ تیمۆتاوس، دەروازەی شەش، ئەمەیش شتێکی بەڵگەنەویست و ڕاستە. بەڵام خودا تا چ ئاستێک ئەوەی بە ئێمە بەخشیوە؟ بێگومان تەنیا تا ئاستی سوود لێ وەرگرتنی ڕەوا. تا ئەو ڕێژەیەی هەر کەسێک بتوانێ بەر لە تێکچوون و بۆگەن کردن بۆ ژیان و مانەوەی خۆی سوودیان لێ وەربگرێ و واتە تا ئەو ئەندازەیەی کە بە کار و کۆششی خۆی بتوانێ بیانکاتە موڵکی خۆی. ئەگەر لە ڕێژەی پێویستی خۆی پتری کۆ کردەوە ئەوا موڵکی ئەو نییە و هی خەڵکی دیکەیە. خوداوەند هیچ شتێکی بۆ ئەوە دروست نەکردووە کە خەڵک تێکی بدەن و بۆگەن و خراپی بکەن. لەم ڕووەوە بە ئاوڕدانەوە لە زۆری ئەو نیعمەتە سروشتییانەی کە بۆ ماوەیەکی دوورودرێژ لە جیهاندا هەبووە و زۆر لە پێویستی خەڵک پتر بووە و هەروەها ئاوڕدانەوە لەوەی کە تاکە کەسێک توانیوێتی ڕێژەیەکی کەمی بەروبوومەکان بکاتە موڵکی خۆی و قۆرغیان بکا و بە ئاوڕدانەوە لەوەی کە عەقڵی مرۆڤ بۆ سوودوەرگرتن لێیان زۆر دیاریکراو بووە، دەبینین کە ئیدی پانتاییەک بۆ کێشمەکێشم و شەڕ نەماوەتەوە تاکو بە هۆیەوە شتەکان بکەنە موڵکی خۆیان. 32. بەڵام پرسەکە لەوە دەرچووە تەنیا پرسی بە موڵک کردنی بەروبوومی زەوی و گیانلەبەران بێ، بەڵکو کێشەی ئێستا لەسەر بە موڵک کردنی زەوییە کە سەرچاوەی هەموو شتێکە. من پێموایە دەتوانین بە هەمان شێوازی پێشوو کێشەی موڵکایەتی زەویوزاریش یەکلا بکەینەوە. بە واتایەکی دیکە، تا ئەو کاتەی تاکەکەس بۆ پێویستی ژیان و مانەوەی خۆی پارچە زەوییەک دەکێڵێ و ڕەنجی تیا دەدا و دواتر سوود لە بەروبووم و بەری ڕەنجی خۆی دەبینێ، ئەوا زەوییەکە دەبێتە موڵکی. چونکە مرۆڤ بە کاری کێڵان و چاندن لە باری بە هاوبەشبوونی داماڵیوە. ئەگەر بڵێین کە خەڵکانی دیکەش مافێکی هاوبەشیان لە پارچە زەوییەکەدا هەیە و کەسە ڕەنجدەرەکە ناتوانێ بیکاتە موڵکی خۆی و بێ ڕەزامەندی گشت هاوپشکەکان ناتوانێ لە دۆخی سروشتی بیباتە دەرەوە، بەڵام دیسانەوە ئەم مەسەلەیە ناتوانێ مافی کەسەکە بسڕێتەوە، لەبەر ئەوەی کاتێ خودا زەوی بە یەکسانی بەخشیە مرۆڤەکان، فەرمانی کارکردنیشی پێداون، چونکە پێویستی و چڕنوکە تیژەکانی هەژاریش مرۆڤی ناچار کردووە کار بکا. خودا و ئەقڵ فەرمانیان بە مرۆڤ داوە زەوی بکێڵێ تا لە بەرهەمەکەی بخوا. ئەم جوتیاری و کارەش وا لە مرۆڤ دەکا پەیوەندی لەگەڵ بەهێز بکا. کاتێ مرۆڤ گوێڕایەڵی ئەم فەرمانە خوداییە دەبێ، کردەی کێڵانی بەشێکی زەوی جا لە هەر کوێیەک بێ، وا دەکات زەوییەکە ببێتە موڵکی. دواتریش بۆ هیچ کەسێکی دیکە واز لەو مافەی خۆی ناهێنێ و کەسیش بۆی نییە ئەو مافەی لێ زەوت بکا مەگەر بە زۆری زۆردارەکی. 33. کاتێک هەر بەشێک لە بەشەکانی زەوی بەهۆی کارکردن و ڕەنجەوە دەبێتە موڵکی کەسێک، خودی ئەو موڵکایەتیە نابێتە قاچاندنەوە بۆ بەرژەوەندی تایبەت و پێشێلکردنی مافی خەڵکانی دیکە. مادام هێشتا بەشی دیکەی فراوانی زەوی هەبێ کە بۆ کشتوکاڵ لەبار و گونجاو بن و خەڵکان بتوانن سوودی لێوەربگرن. بەڵکو خودی ئەم بەخاوەن بوونە پێویستیەکانی مرۆڤ لە بەروبوومەکان پڕ دەکاتەوە. بەمەش ئەو پارچە زەویەی کە کەسێک بۆ خۆی کاری تیادا دەکات نابێتە هۆی زیان گەیاندن بە خەڵک لەو کاتەی هێشتا زەویوزارێکی بەرفراوان مابێتەوە تا خەڵک سوودیان لێ وەربگرێ. چونکە کاتێ کەسێک شتێک وەدەست دێنێ ناکرێ وا سەیری بکرێ کە زیان گەیاندنە بە خەڵکی دیکە. کەسی یەکەم تەنیا چەند دڵۆپێکی لە ڕووبارێک هەڵێنجاوە و هەمان ئەو ئاوەی پیادا دەڕوات کە پشتی تیادایە تا تێنوێتی خۆی پێ بشکێنێ. هێشتا ڕووبارێکی گەورەی بۆ خەڵک هێشتۆتەوە تا ئەوانیش تێنوێتی خۆیان پێ بشکێنن. ئەم حاڵەتەش ڕێک هاوتای باری بەکارهێنانی پارچە زەوییەکەیە. 34. خودا بە شێوەیەکی هاوبەش و یەکسان لە پێناو خێر و خۆشگوزەرانی و ژیانەوە زەوی بەخشیوەتە مرۆڤ، کەوایە ناکرێ ئەم خێروبێرە لەلایەن مرۆڤەوە ڕەت بکرێتەوە. ئەو مانایەش ناگەیەنێ کە خەڵک بە بەردەوامی لە زەوی هاوبەش بن و خودی هاوبەشبوونەکەش ببێتە هۆی نەکێڵان و ئاوەدان نەکردنەوەی زەوییەکە، بەڵکو دەبێ زەحمەتکێشان و دەستی ئافرێنەر کاری تێدا بکەن، نەک ببێتە هۆی هەڵگیرسانی کێشە و بێشە و سەرئێشە بۆ خەڵک. ئەو کەسەی لەلایەن خوداوە ئەو خێروبێرەی پێ بەخشراوە، ئەو مافەی نییە سکاڵا بکا یان هەوڵ بدات بەری ڕەنجی خەڵکی دیکە بدزێ، چونکە بەمە بەختیاری و خۆشگوزەرانی خۆی لەسەر حیسابی ئێش و ئازار و ڕەنج و ئارەقەی نێوچەوانی خەڵکانەوە بنیات دەنێ. بەمەش بەهای ئەو خێروبێرە بەخشراوە دەشێوێنێ کە خودا هەمووانی تێدا هاوبەش و هاوپشک کردووە. 35. ڕاستە کە لە ئینگلترا و چەند وڵاتێکی دیکەدا کە خەڵکەکەی ملکەچی حکومەتێکی سیستماتیکن و سامان و بازرگانیان هەیە، هیچ کەس مافی ئەوەی نییە بێ ڕەزامەندی هاوپشکەکانی دیکە پارچە زەوییەک بکاتە موڵکی خۆی و لە دۆخی هاوبەشییەکە بیهێنێتە دەرەوە. لەبەر ئەوەی ئەو زەویانە بە هۆی پەیمانەوە واتە بە هۆی یاسای ئەو وڵاتانەوە کە ناتوانرێ پێشێل بکرێ هەر بە شێوەیەکی هاوپشکی ماوەتەوە. ئەو زەویانە هی هەموو خەڵک نییە، گەرچی هەندێک خەڵک بە شێوەی هاوبەش پشکیان تێدا هەیە، زەوییەکان موڵکی هەمان وڵات و شارە. جگە لەمەش ئەوەی لەو زەویانەدا ماوەتەوە و دوای دەرهێنانیان لە دۆخی سروشتی مەسەلەکە بە باشی بەسەر هەمووان پیادە نابێ تا هاوبەشەکانی دیکە بتوانن هەمان سوودی لێوەربگرن کە لە کۆی زەوییەکانی دیکە ئەو مافەیان هەیە. لە کاتێکدا لە سەرەتا و بۆ مرۆڤی سەرەتایی لە سەردەمی کۆمۆنەی سەرەتاییدا بار و دۆخەکە تەواو جیاواز بوو. ئەو یاسایەی کە خەڵکەکە ئەو کات لە ژێر سایەیدا دەژیان یاسای ڕەفتارکردن و دابڕینی زەوی بوو. فەرمانی خودا و پێویستییەکانی مرۆڤ ناچاریان کرد کار بکا. لە هەر شوێنێک کە مرۆڤ کاری خۆی تێکەڵ بە زەوییەکە بکردبایە، زەوییەکە دەبووە موڵکی و کەس نەیدەتوانی لێی زەوت بکا. لەم ڕووەوە دەبینین کە کارکردن و کێڵانی زەوی و مافی بەخاوەنبوون بەیەکەوە گرێدراون. هەریەکە و پاڵپشتی ئەوی دیکە دەکا. بۆیە خودا بە فەرمانی کێڵانی زەوی مافی بە موڵککردنی زەوییەکەی دەرکردووە و دۆخی ژیانی مرۆڤ کە پێویستی بە کار و ئامرازی پێویستە بۆ کارکردن لە زەوییەکە، شوناسی موڵکایەتی تایبەتە. بۆیە نەکێڵان و کێڵانی زەوی و بەخاوەنبوونی پەیوەندییان بەیەکەوە هەیە، هەر یەکێکیان ناونیشان و پایەی ئەوی دیکەیە. بۆیە فەرمانی خودا بۆ کێڵان و کشتوکاڵکردنە لە زەوی نەک هەر ڕێگەی خاوەنداریەتی و بە موڵککردنی زەویەکە خۆش دەکا، بەڵکو مافی موڵکایەتیش لەگەڵ خۆیدا دەهێنێ. ژیانی مرۆیش کە هەردەم پێویستی بە هەوڵ و تێکۆشان و دابینکردنی ئامراز و کەرستەی جۆراوجۆر بووە، هەر دەبێ موڵکایەتی تایبەت بەرهەم بێنێ. 36. سروشت پێوەری مافی موڵکایەتی لەسەر بنەمای هەوڵ و تێکۆشانی مرۆڤ و دابینکردنی ئەو خۆشگوزەرانییە دیاری کردووە کە ژیان پێویستیەتی. ناکرێ مرۆڤ هەوڵ و کۆششی خۆی لە پێناو ملپێکەچکردن، تێکدان و خەسارکردنی شتەکاندا بەکار بێنێ. هەروەها دابینکردنی خۆشگوزەرانی و چێژوەرگرتنی مرۆڤ لە ژیان. تەنیا بەشێکی زۆر بچووک و گچکە بە خەرج دەبا. لەبەر ئەوە ئەستەمە هیچ کەسێک دەستدرێژی بکاتە سەر موڵکی خەڵک و مافی خەڵک و بە مڵککردنی شتێک بۆ خۆی بە ڕەوا بزانێ و هاوسێیەکەشی بە هیچ نەزانێ کە تا ئەم ساتەش مافی بەسەر ئەو شتەوە هەیە کەوا کەسێکی دیکە لێی زەوت کردووە. ئەم ڕێوشوێنە موڵکایەتی تاکەکانی بە ڕێژەیەکی مامناوەندی دیاری کردووە بە شێوەیەک مرۆڤێک مرۆڤێکی دیکە ئازار نەدا. ئەمە لە چاخە سەرەتاییەکاندا ڕووی داوە، کاتێ جیابوونەوەی مرۆڤ لە هۆز و تیرەکەی خۆی مانای لەناوچوون و سەرگەشتەبوونی مرۆڤی دەگەیاند. دەتوانین لەم ڕۆژگارەی ئێستەشماندا ئەم پێوەرە بەکاربێنین بێ ئەوەی زیان بە خەڵکی دیکە بگەیەنین. بۆ نموونە ئەگەر وای دابنێین کە پیاوێک یان خانەوادەیەک ژیانێکی سەرەتاییانەی وەک ڕۆڵەکانی ئادەم و نوح بەسەر دەبا، ڕێگەی بدەین هەندێ پارچە زەوی وشک و بریشکی ئەمریکی بکێڵێ و کشتوکاڵی تێدا بکا، بەپێی ئەو پێوەرەی داماننا دەبینین بە بەراورد لەگەڵ ئەو زەویە پانوپۆڕەی ئەمریکادا پشکێکی زۆر کەمی بەردەکەوێ. فراوانی پارچە زەویەک هیچ بەهایەکی نییە ئەگەر کاری تێدا نەکرێ کە گرنگی بە زەویەکە ببەخشێ. لە ئیسپانیادا کاتێ کەسێک زەویەک دەکێڵێ و ئاودێری دەکات خەڵک زۆر خۆشحاڵ دەبن، گەرچی هیچ مافێکی بەسەر زەویەکەشەوە نییە، بەڵام کەس لێپرسینەوەی لەگەڵدا ناکا. ئەمەیش تەنیا لەبەر ئەوەیە کە کار لە زەوییەکەدا دەکا. بۆیە نەک هەر دەنگی لەگەڵ ناکەن، بەڵکو خەڵک گرنگی بە کارەکەشی دەدەن، چونکە زەوییەکە دەکێڵێ کە پێشتر هیچ خێر و بێرێکی لێ ڕەچاو نەدەکرا. بەڵام ئێستا بووەتە زەوییەکی بەرهەمداری ئەوتۆ بەشداری لە پترکردنی بەروبوومی گەنم دەکا کە زۆر پێویستیان پێی هەیە. هەر ئەمەیشە وام لێ دەکا بوێری ئەوەم هەبێ پشتگیری لەم جۆرە سیستمەی موڵکایەتی بکەم، واتە گشت مرۆڤێک دەتوانێ دەست بەسەر ڕووبەرێکی پان و پۆڕی زەویدا بگرێ و بیکێڵێ بە شێوەیەک نەبێتە هۆی ناڕەزایی و دڵشکانی خەڵک، چونکە ڕووبەری زەوییەکان لە دونیادا بەشی دوو هێندەی دانیشتوان دەکا و ڕێگر نابێ لەوەی تاک سنووری موڵکەکانی فراوانتر بکا، بێگومان بە ڕەزامەندی خەڵک. 37. گومانی تێدا نییە کە لە چاخە سەرەتاییەکانی ژیاندا مرۆڤەکان حەزیان نەدەکرد بەشێکی زیاتر لە پێویستی خۆیان وەدەست بێنن و حەزیان لە موڵکاندنی شتەکانیان نەبوو، بەڵام دواتر بەهۆی گۆڕانی باری ئابووری و کۆمەڵایەتییەوە ئەو حەزەیان لەلا دروست بوو. خودی ئەم حەزەش بەهای ئەو شتانەی تێکدا کە پشتی بە ئەندازەی سوودی شتەکە دەبەست. ئەمەش وایکرد نرخی پارچە مسێکی بچووک بچێتە ئاستی نرخی خەرمانێکی گەورەی گەنم. هەرچەندە مرۆڤ مافی خۆیەتی بەپێی هەوڵ و کۆششی خۆی و بە بەکارهێنانی ئەو توانای کە سروشت پێی بەخشیوە سوود لە شتەکان وەربگرێ و موڵکی تایبەتی خۆی هەبێ، بەڵام ئەوە بە مانای دەستدرێژی کردنە سەر ماف و زیان گەیاندن نەبووە بە بەرژەوەندی خەڵک، چونکە هەمان دەرفەت بە شێوەیەکی یەکسان لەبەردەم گشت کەسێکدا هەبووە بەر لەوەی پارچە زەوییەک لەلایەن کەسێکی دیکەوە بەکاربهێنرێ. ئەو دەستپێشخەری بکا و بیکاتە موڵکی خۆی و کشتوکاڵی تێدا بکا. ئەو کەسەی زۆرترین مێوەجاتی کۆ دەکردەوە و زۆرترین گیانداری ڕاو دەکرد و گشت هەوڵێکی خۆی چڕ دەکردەوە تاکوو بە هەوڵ و ماندووبوونی خۆی زۆرترین بەروبوومی بەخشراوی سروشت کۆ بکاتەوە، مافی ئەوەی هەبوو بیانکاتە موڵکی خۆی. بەڵام ئەگەر بەروبوومەکەی کەوتە بەردەست و بەپێی پێویست سوودی لێ وەرنەگرت، بۆ نموونە ئەگەر میوەجاتەکە شکا و تێک چوو یان گۆشتی مامزێکی ڕاوکراو بۆگەن بوو، ئەوا خاوەنەکەی پەیڕەوی جێبەجێکردنی یاسای سروشتی نەکردووە و دەکەوێتە بەر سزادانەوە. لە هەلومەرجێکی وەهادا دەتوانین بڵێین دەستدرێژی کردۆتە سەر پشکی هاوسێیەکەی. بەرهەمێکی زیاتریشی نییە تەنیا ئەو بەرهەمە نەبێ کە لە چوارچێوەی کار و کۆششدا دەستی دەکەوێ و دەبێ لە بەرامبەر کار و ڕەنجەکەشیدا هۆکارەکانی ژیانی بۆ فەراهەم بکرێ. 38. هەمان پێوەر بەسەر موڵکایەتی زەوی و زاریشدا پیادە دەبێ، چونکە مافی تاکە زەوی بکێڵێ و وەبەری بێنێ و سوودی لێ وەرگرێ بەر لەوەی دەستی بەسەردا بگیرێ و لەلایەن کەسێکی دیکەوە بەکار بێنرێ. ئەگەر بۆ مەبەستی وەبەرهێنانیش پارچە زەوییەکی بۆ تەرخان کرا و لەو لاوە مێگەلی مەڕ و ماڵات بۆ لەوەڕ هاتنە نێویەوە و خاوەنی موڵکەکەش هیچ دەستێکی لە ڕواندنی گژوگیای نێو زەوییەکەدا نەبوو یان لەو کاتەی بە دەستی ئەنقەست بەروبوومی زەوییەکەی نەڕنی و پشتگوێی خست، ئەوا زەوی و بەرهەمەکانی دەبێتە موڵکی مەڕ و ماڵاتەکە و زەوییەکەش لە بازنەی موڵکایەتییەوە دەچێتە بازنەی بەهاوبەشبوونەوە، واتە هەر تاکێک بۆی هەیە سوود لەو پارچە زەوییە وەربگرێ. لە سەرەتای دروستبوونی مرۆڤایەتییەوە دەبوایە قابیل تەنیا دەست بەسەر ئەو بڕە زەوییەدا بگرێ کە دەیتوانی بیکێڵێ و وەبەری بێنێ، بەمەش لەوەڕگایەکی وەهای بۆ مەڕەکانی هابیل دەهێشتەوە کە بەشیان بکا. ئەمەش تەنیا بە تەرخانکردنی چەند فدانێک زەوی بۆ هەردووکیان مەیسەر دەبوو. بەڵام کاتێ خانەوادە گەورە بوو و لق و پۆپیان لێ بوویەوە و پێویستیەکانیان زیادی کرد، دەبوایە ئەم زیادبوونی پێویستیانە بە زیادکردنی زەوی بە موڵککراو بەرخوردی لەگەڵدا بکرێ. بەڵام لەگەڵ ئەوەشدا تا ئەوکاتەی موڵکایەتی ئەو زەویەیان دیاری نەکرد کە سوودیان لێ وەردەگرت، زەوی هەر بە مافی هاوبەشی مرۆڤەکان مایەوە. بەڵام دواتر هاوکاری یەکتریان کرد و شارەکانیان دروست کرد. ئەوسا بە ڕێککەوتنێکی هاوبەش پەیوەندیەکان کاڵ بوونەوە و تخوب و ناوبڕیان لە نێوان سنووری خۆیان و هاوسێکانیاندا دروست کرد. دواتریش بە پێی ئەو یاسانەی کە لە نێوان خۆیاندا پەیڕەویان دەکرد، موڵکایەتی ئەو کەسانەیان دیاری کرد کە لە هەمان کۆمەڵگەدا دەژیان. 39. لەبەرئەوە ناکرێ بێ گریمانەی بوونی سەروەری تایبەت، موڵکداری ئادەم بەسەر گشت جیهان و مرۆڤەکانەوە بسەلمێنرێ. ئەمەیش کردەی دیاریکردنی موڵکایەتی تایبەتی هەر کەسێک دەکاتە کارێکی نەکردەیی. بەڵام لە هەمان کاتدا ئاستی کاریگەری هەوڵ و کۆشی مرۆڤ بۆ بە مڵککردنی ئەو شتانە دەبینین کە بۆ سوودی تایبەتی خۆیان بەکاری دەهێنن، لەمەشدا مافی ڕەوای خۆیانە و مافێکە بواری کێشە ناهێڵێتەوە. 40. لە ڕابردوودا پرسی بە مڵککردن بەهۆی کارکردنەوە بە شتێکی سەیر و نامۆ دەهاتە بەرچاو، بەڵام ئێستەکە وا نییە، بەڵکو بە خاوەن بوون و مڵکداری بەهۆی کارەوە هۆکارێکە لە هاوسەنگی هاوبەشبوون و بە مڵککردنی زەوی. چونکە کار بەهای شتەکان دیاری دەکا و ڕێگە بۆ مرۆڤ خۆش دەکا کە جیاوازی نێوان فدانێک زەوی کێڵدراو و تۆکراو و وەبەرهێنراوی کشتوکاڵی سەوز و فدانێک زەوی بەجێهێڵدراوی پشتگوێخراو بە ڕوونی ببینێ. ئەوسا بۆی ڕوون دەبێتەوە کە چۆن پێشکەوتنی کار بەهای شتەکان دادەڕێژێ. زێدەڕۆیی ناکەین ئەگەر بڵێین نۆ لە دەی بەرهەمەکانی زەوی کە بۆ ژیانی مرۆڤ پێویستن، دەرەنجامی ماندووبوون و کار و کۆششن. ئەگەر ویستمان نرخی شتەکانیش بەپێی ڕادەی سوودلێبینینیان دابنێین و حیسابی پارەی تێچووی بکەین، لە بەرامبەریشدا هەوڵ بدەین ڕادەی فەزڵی سروشت لە بەرهەمهێنانی ئەو شتانەدا هەڵسەنگێنین، دواتریش ڕۆڵی هەوڵەکانی مرۆیی لە وەدەستهێنانی ئەو بەرهەمانەدا بخەمڵێنین، دەبینین زۆربەی جار 99% ئەم بەرهەم و بەروبوومانە بۆ کرد و کۆششی مرۆڤ دەگەڕێتەوە. 41. ڕوونترین نموونەش بۆ ئەم حاڵەتە ئەو وڵاتە ئەمریکیانەن کە ڕووبەرێکی بەرفراوانیان هەیە، بەڵام لەگەڵ ئەوەشدا دەبینین سادەترین خۆشیەکانی ژیانیان لێ بەدی ناکرێ، لە کاتێکدا سروشت خێروبێرێکی زۆریشی پێ بەخشیون. دەبینی خاکێکی بەپیتی ئەوتۆی هەیە کە زۆر لەبارە بۆ بەرهەمهێنانی بەروبوومێکی وەها کە دەتوانێ خۆراک و پۆشاک و خۆشگوزەرانیان بۆ دابین بکا. بۆیە گەر حەزی گرنگیپێدان و چاودێریکردن هەبوایە، بەهۆی کار و ڕەنجەوە هاوکێشەکان بە جۆرێکی دیکە دەبوون. تەنانەت ئەو کەسەی کە بەپیتترین زەویشی لەوێدا هەیە، ئاستی بژێوییەکەی لە خوار ئاستی کرێکارێکی ئینگلترایە. 42. بۆ ئەوەی ئەم پرسە ئاسانتر بکەینەوە دەبێت شوێنپێی هەندێ پێداویستی ئاسایی ژیان هەڵگرین لە میانی پێشکەوتنە جۆراوجۆرەکانیەوە بەر لەوەی بکەونە دەستمانەوە و بزانین ئاستی ئەو بەهایە چەندە کە مرۆڤ بۆی دادەنێ. بۆ نموونە نان و شەراب و جلوبەرگ لەو شتانەن کە ڕۆژانە بە ڕێژەیەکی زۆر بەکاریان دەهێنین. هەرچەندە بەڕوو و ئاو و گەڵا و پێست بە پێداویستیەکانمان دەژمێردرێن، بەڵام بەهۆی کارەوە بەدەست نایەن، چونکە ئەگەر بەهای نان و شەراب و جلوبەرگ لە بەهای بەڕوو و ئاو و گەڵا پتر بوو، ئەوە دەگەڕێتەوە بۆ ئەو کورد و کۆششەی کە لە پێناویدا دەخرێتە گەڕ. جا ئەگەر ڕێمان خۆش کرد بۆ سوودوەرگرتن لە سروشت و ئەو ماددە خاوانەی لە زەویدا هەن بۆ پێداویستیەکانی ژیانی ڕۆژانەمان بەکارمان هێنان، لەو کاتەدا ئەو شتەی بە دەستەکانی خۆمان دروستی دەکەین نرخ و بەهایەکی وەهای دەبێ کە لە گشت شتەکانی دیکەی جیهان نرخەکەی بەرزتر بێ. ئەو فدانە زەویەی ئێمە کە 20 ڕبە گەنمی لێ بەرهەم دێ هیچ جیاوازیەکی لەگەڵ هەمان فدانی زەوی ئەمریکادا نیە، ئەگەر بکێڵدرێ و تۆ بکرێ هەمان ڕێژە دەهێنێ و هەمان بەهای خودی سروشتیشی دەبێ. بەڵام لەو کاتەی خەڵک لە یەکێکیاندا نزیکەی پێنج جنەی وەدەست دێنێ لەوانەیە لە فدانەکەی دیکە یەک بنسیشیان نەیەتە دەست ئەگەر هاتوو پشتگوێیان خست و کاریان تێدا نەکرد، کەواتە ئەوە کارە نرخ و بەها دەبەخشێتە زەوی و بێ کاریش زەوییەکی بێ خێری بێ بەرهەمی بێ سوود دەبێ و ئەستەمە سوود لە بەروبوومی وەربگیرێ. چونکە ئەو قەسەر و پووش و پەڵاش و کەپەک و نانەی لە فدانێک زەوی بە گەنم تۆکراودا وەدەست دێ، سوودێکی ئەوتۆ دەبەخشێ کە زۆر پترە لە سوودی زەوییەکی وەبارنەهاتووی نەکێڵدراو. ئەو نانەی مرۆڤ دەیخوا هەروا بە ئاسانی دەست نەکەوتووە، بەڵکو ئێش و ژان و ڕەنجی جوتیارێکی لە پشتەوەیە کە بە هەزار دەردی سەری زەوی کێڵاوە. نەک هەر ئەمە، بەڵکو کار و کۆششی بژارکردنی بەرد و هەڵکەندنی جۆگە و کردەی ئاودێری و دروێنە و تەنانەت ڕەنجی نانەوا و زۆر کاری دیکەشی لە پشتەوە بووە. لێرەدا بۆمان ڕوون دەبێتەوە کە ئەو نانەی ئەمڕۆ لە خوانە بە کون فەیەکون نەهاتۆتە بەردەستمان، بەڵکو هەر لەو ساتەی گەنمەکە تۆ کراوە تا ئەو کاتەی ئێمە دەیخۆین کرد و کۆشی تاقەت پڕوکێنی لە دواوە بووە. کۆی ئەم پرۆسانەش لە بنەڕەتەوە پشت بە کار و جوولاندنی دەستەکانی مرۆڤ دەبەستن. سروشت و زەوی تەنیا مادەکانی سادە و سەرەتایی پێ بەخشیوین، کاتێک کۆی ئەو مادانەش بهێنینە بەرچاومان کە لە ئامادەکردنی یەک ناندا بەکارهاتوون، ئەوا سەرمان سوڕ دەمێنێ. تۆ بیر بکەرەوە چەندە ئاسن و دار و پێست و بەرد و خەڵووز و گوریس و حەمباڵ و شتی دیکە لەو کەشتیەدا بەکار هاتوون کاتێ بۆ هەر قۆناغێکی کارەکە کاڵایەکی هێناوە. 44. لەمەوە بۆمان ڕوون دەبێتەوە کە سروشت خێروبێری خۆی بەسەر هەموواندا دەبەخشێتەوە، کەسیش بێبەش ناکا. پیاویش بەو سیفەتەی سەروەری دەروونی خۆی و بەرپرسی گشت ڕەفتار و هەڵسوکەوتێکی خۆیەتی، تا ئێستەش حەزی موڵکایەتی بەشێکی هەرە گەورەی لە دەروونیدا داگیر کردووە. ئەمەیش بە هۆکارێکی گرینگ و پێویستی وەدیهێنانی خۆشگوزەرانی و حەسانەوە و ئامانج و داواکارییەکانی دادەنرێ. هەر ئەمەیش بوو. هانی مرۆڤی دا چەندان داهێنان بکا و هەزاران هونەر بنوێنێ تا سەرجەمی ئەو شتانە ببنە هۆکارێک بۆ پترکردنی خۆشی و پڕشنگداری ژیان. درکی بەوەش کرد کە ئەم شتانە تەنیا موڵکی خۆیەتی و لەوەش نەدەترسا خەڵک خۆیانی لێ بکەنە هاوبەش. 45. بۆیە لە سەرەتادا کار مانای موڵکایەتی دەگەیاند، گشت کەسێکیش بە ئامێزی کراوەوە پێشوازیی لە مومارەسەکردنی ئەو مافە دەکرد و بە مافێکی هاوبەش دادەنرا و ئەو شتەش کە هەمووان تێیدا هاوبەش بوون بە درێژایی ماوەیەکی دوور و درێژ بەشی هەرە گەورەی پێک دەهێنا و لە پێویستییەکانی مرۆڤیش پتر بوو. خەڵک لە ڕابردوودا دڵیان بەو شتانە ئاوی دەخواردەوە کە سروشت وەکو پڕکردنەوەی پێویستیە هەنووکەییە سەرەتاییەکانیان پێی دەبەخشین. تەنانەت لە دوای ئەمەیش لە هەندێ شوێنی دونیادا کە زیادبوونی ژمارەی دانیشتوان و پارە و پوول بووە هۆی دابەزاندنی نرخ و بەهای زەوی، ئەوا هەندێ کۆمەڵگەی مرۆیی ڕوویان لە دیاریکردنی ئەو سنوورانە کرد کە ناوچەکانیانی لە یەکتری دادەبڕی و هەندێ یاساشیان بۆ ڕێکخستنی باری موڵکایەتی تایبەتی ئەو کەسانە داڕشت کە هاوڵاتی هەمان وڵات بوون و لە نێو کۆمەڵگەکەیاندا دەژیان. بەم شێوەیە و لە ڕێگەی ڕێکەوتنەوە موڵکایەتی تایبەت بەرقەرار و جێگیر بوو، ڕێگەی بۆ کار و پیشەسازی خۆش کرد و یەکێتی نێوان دەوڵەتەکان و شانشینەکان لەسەر بنەمای ڕێزگرتن لە ماف و موڵکایەتی تایبەتی خەڵکان بناغەڕێژی بۆ کرا. بەمەش ئەو مافی هاوپشتی و هاوبەشییان پشتگوێ خست کە سروشت بە یەکسانی بە هەمووانی بەخشیبوو. لەگەڵ بوونی ئەم بنەما تازەیەشەوە لە سەرانسەری جیهاندا موڵکایەتیی خۆیان دیاری کرد، گەرچی هێشتاکە ڕووبەرێکی بەرفراوانی زەویش نەدۆزرابوویەوە و هەر ملکەچی یاسای سروشت بوو، لە پێویستی دانیشتوانی ئەوێش زیاتر بوو یان نەیاندەتوانی سوود لە هەمووی وەربگرن، بەڵام ئەم یاسا تازەیە بووە شتێکی باو و کاریان پێ دەکرد. 46. بەشی هەرە گەورەی ئەو شتە سوودبەخشانەی کە بۆ ژیان و مانەوەی مرۆڤ پێویستن و مرۆڤی سەرەتایی بە هەوڵ و کۆششی وەدەستی هێناون، بە گشتی ئەو شتانەن کە زۆر نامێننەوە و ئەگەر بەکار نەهێنرابان تێک دەچوون، بۆیە زێڕ و زیو و ئەڵماس زیاتر لە نرخی خۆیان بەهایان پێدرا. بەڵام سەبارەت بەو شتە باشانەی کە سروشت بۆ گشت مرۆڤێکی ڕەخساندووە، ئەوا هەموو کەسێک مافی ئەوەی هەیە زۆرترین ڕووبەر بەکار بێنێ و هەموو ئەو شتانە بکاتە موڵکی تایبەتی خۆی کە لە ڕێگەی کار و کۆششەوە وەدەستیان دەیەنێ و بە کاری خۆی لە باری سروشتی وەدەریان دەنێ. چونکە ئەو کەسەی قۆمەتە بە ڕوویەک یان سێوێک کۆ دەکاتەوە، ئەوا هەر لەگەڵ دەستپێکردنی خودی کاری کۆکردنەوەکە ڕێگەی پێدەدا بیانکاتە موڵکی خۆی. بەڵام دەبێ بەر لەوەی تووشی تێکچوون و بۆگەن بوون بن سوودیان لێ وەربگرێ. بەڵام کاتێ لە پشتی خۆی زیاتری برد و دەستدرێژی کردە سەر مافی خەڵکی دیکە، ئەوا بە پێشێلکاری دادەنرێ و خاڵێک نییە لە نێو ئەو کرد و کۆششەی کە بە هۆیەوە مافی موڵکایەتی پێ ڕەوا دەبینرێ، ببێتە پێگەیەک بۆ شەرعیەتدان بەو دەستدرێژییە. بێگومان هیچ بڕ و بیانوویەکیش نییە بۆ ئەوەی دەست بەسەر ڕێژەیەک شتدا بگرێ کە زۆر لە پێویستی خۆی پترە، بەڵکو ئەمە خودی دەست پیسییە. هەرچەندە دەتوانێ هەندێ لەو شتانە بداتە کەسێکی دیکە کە لەوانەیە ئەگەر لای خۆی بمێنێتەوە تێک بچێ و لە بەرامبەریشدا سوود لەو ڕێژەیەش وەربگرێ، هەروا دەتوانێ ڕێژەیەک گوێزی هندی هەڵگرێ تا بە درێژایی ساڵ بەکاری بێنێ، چونکە وەک دەزانین ئەم بەروبوومە بە هەڵگرتن و عەمبارکردن تێک ناچێ. جا لەو کاتەی حەزی کرد بەشێک لەو گوێزە هندیانە بداتە کەسێکی دیکە لە بەرامبەر پارچە کانزایەک کە حەزی لێیەتی، یان ئەو خوریەی کە هەیەتی بیگۆڕێتەوە بە پارچە ئەڵماسێک کە بە درێژایی ژیانی هەڵیگرێ، ئەوە مافی ڕەوای خۆیەتی ئەم سامانە گەشە پێبدا تا ئەو ئاستەی حەزی پێدەکا. دیاریکردنی موڵکایەتی بەهۆی کەڵەکەبوونی قەبارەی موڵکەکانیەوە نییە، بەڵکو لەو کاتە سنوور و بۆ موڵکایەتی دادەنرێ کە بەکاری نەهێنا و تێکی دا و بۆگەنی کرد. 47. لێرەوە بەهای دراو بەدیار دەکەوێ کە لەسەر مرۆڤ پێویستە بیپارێزێ تاکو توانای ئەوەی پێ ببەخشێ و بۆ وەدەستهێنانی پێویستیەکانی خۆی بەکاریان بێنێ. 48. لەو کاتەی کە جیاوازیی پلە و ئاستەکان لە پیشەسازی دەبووە هۆی پەیدابوونی موڵکایەتی تایبەت بە ڕێژەی جیاواز، ئەوا داهێنانی دراو ئەو دەرگایە بوو کە پەنایان بۆ دەبرد تا بەردەوامی و گەشەی پێبدەن. بەڵام ئەگەر وای دابنێین کە دوورگەیەک زۆر دوورە لە بازنەی بازرگانیی جیهان و دانیشتووانەکەی لە چەند سەد کەسێ تێناپەڕێ و مەڕ و مانگا و ئەسپ و چێڵ و شتی دیکەیان هەیە کە پێیان دەگوترێ سامانی ئاژەڵ و چەندان جۆرە میوە و زەوییەکی فراوانی بەپیت و لەباریشی بۆ کشتوکاڵ و چاندنی گەنم هەیە، بەڵام لە دوورگەیەکی وەهادا شتێک نەبێ لە جیاتی پارە مامەڵەی پێ بکرێ، هیچ شتێکیش نییە پاڵ بە خەڵکەکەیەوە بنێت لە پێناو خانەوادە و بەکاربردندا بەرهەمی پیشەسازییان پتر بکەن و بەو کاڵا و شتانەی ئاڵووێری بکەن کە پێویستیان پێی هەیە. چونکە لە بری پارە شتێکی دەگمەن و بەنرخی دیکەیان نییە کە عەمباری بکەن و بە بەردەوامی بمێنێتەوە بێ ئەوەی بۆگەن بێت و تێک بچێ. لە دوورگەیەکی وەهادا پیاوان حەزی بە مڵککردنی ئەو زەوییانەشیان نییە کە تا هەتایە نابێتە موڵکیان. من پرسیار دەکەم. ئاخۆ تاک لە دوورگەیەکی وەهادا چ سوودێک لە باشترینی زەوییە کشتوکاڵییەکانی دەبینێ؟ لە کاتێکدا مەڕ و ماڵاتیش تیایدا دەلەوەڕێن و دەکەونە بەشەکانی ناوەوەی ئەمریکاوە کە لەوێدا تاک هیچ هیوایەکی بەوەش نییە لەگەڵ وڵاتانی دیکەی هاوسێدا بازرگانی بکا تا لە ڕێگەی فرۆشتنی بەرهەمەکانیەوە سامانی دەستکەوێ. بەرهەم و بەروبوومی دوورگەیەکی وەها بۆ تاکەکەس بێسوودە، هەر بۆیە دەبێ دەستبەرداری ئەو بەشەی بێ کە لە پێویستی خۆی و خانەوادەکەی پترە. ئەمەیش دەیگەڕێنێتەوە هاوپشتی سەرەتایی. 49. لە سەرەتادا سەرتاپای جیهان وەک ئەمریکا بوو، هێشتا دراو لە هیچ شوێنێک دانەهێنرابوو، بەڵام کاتێ مرۆڤ لە نێو کۆمەڵگەکانی هاوسێی درک بە سوود و بەهای دراو دەکا، بە هەموو هێزێکی خۆی هەوڵی پترکردنی موڵکەکانی دەدات. 50. بەڵام تا ئەو کاتەی زێڕ و زیو تەنیا سوودێکی دیاریکراویان بە مرۆڤ دەگەیاند، کاتێ لەگەڵ کەرسەی وەک خۆراک و پۆشاک و گالێسکەدا بەراورد دەکران کە بەهاکەیان سەرچاوەی لە کاری مرۆڤەوە دەگرت، ئەوا شتێکی ڕوونە کە مرۆڤەکان بەر لە بەستنی گرێبەستی کۆمەڵایەتی و ڕەزامەندی دەربڕین لەسەر کۆتوبەندەکانی، ڕێکەوتوون تا موڵکایەتی ناڕێک و نایەکسانیان بەسەر زەوییەکانیاندا هەبێ. چونکە لە کۆمەڵگەکانی سیاسیدا یاساکان شێوەی موڵکایەتی ڕێکدەخەن و دیاری دەکەن. بۆیە مرۆڤەکان لەسەر ڕێگە و چۆنیەتی سوودبینین لەو بەشە دەستکەوت و موڵکە ڕێککەوتن کە لە پێویستی هەر تاکێک و خانەوادەیەک پتر بوو. بە مەرجێ لە بەرامبەر ئەو بەشە زیادەیەدا ئەو زێڕ و زیوەی دەست کەوێ کە بە پێی ئارەزووی خۆی و بۆ ماوەیەکی دوور و درێژ هەڵی بگرێ بێ ئەوەی لە بۆگەن بوون و تێکچوونی بترسێ و ببێتە هۆی زیان و ئازار. 51. بۆیە بە باوەڕی من درک کردنی ئەو مەسەلەیە بێ هیچ گرفتێک زۆر ئاسانە. کە چۆن کاری مرۆڤ توانی ببێتە سەرەتای مافی بەمڵککردنی شتە سروشتیەکان و هاوبەشەکان و سنووربەندییەکانی دیاری بکا. لەم ڕووەوە نە هۆیەک بۆ کێشە و ململانێ بوونی هەبووە نە گومان و دوودڵییەک دەربارەی فراوانکردنی. ماف و ئاسایش بەیەکەوە هەنگاویان هەڵێنا. لەبەر ئەوەی بە هەمان ئەو شێوەی کە مرۆڤێک ئەو مافەی هەبووە کە هەرچەندەی دەیەوێ سوود لە هێزی کاری خۆی وەربگرێ، ئەلهای ئەوەی نەبووە کە هێزی کاری خۆی زیاد لە پێویست بەکار بەرێ. ئەم مەسەلەیە نە جێگەیەکی بۆ دەمەتەقێ سەبارەت بە مافی موڵکایەتی دەهێشتەوە، نە جێگەیەکیش بۆ دەستدرێژیکردنە سەر مافی خەڵکانی دیکە. ئەو پشکەی کە تاکێک بۆ خۆی هەڵیدەگرت، بە جوانی دەبینرا، ئەگەر زیاد لە پێویستی خۆشی هەڵگرتایە، بێ سوود بوو، هەمیش بە نادروست و نەشیاو دەژمێردرا. بەشی شەشەم، باوکسالاری. 52. لەوانەیە سەرزەنشت بکرێم ئەگەر لە لێکۆڵینەوەیەکی ئاوا تایبەتدا ڕەخنە لەو دەستەواژە و ناوانە بگرم کە لە جیهاندا ڕەواجیان پەیدا کردووە و کۆی خەڵک ڕەزامەندییان لەسەر داوە. بەڵام ئێستاش لەوانەیە هێندە بێ جێ نەبێ کە لە جیات ئەو دەستەواژانەی کە خەڵک دەخەنە نێو هەڵەوە چەند دەستەواژەیەکی نوێ پێشکەش بکرێ. یەکێک لەو دەستەواژانەش کە تا ئێستەش خەڵکی بە هەڵەدا بردووە دەستەواژەی باوکسالارییە کە دەسەڵاتی باوکی بەسەر منداڵەکانی تایبەت کرد بە باوک و باپیرە و دایکیشی لێ بێبەش کرد لە کاتێکدا دایکیش هەمان دەسەڵاتی هەیە. چونکە دەسەڵاتی باوان بەسەر ڕۆڵەکانیان و حوکمی سروشت وا دەکەن هۆیەکانی بوونی دایک و باوک وەک یەک گرینگ بن و هیچیان بێ ئەوی دیکە مانا و مەبەست نەبەخشێ. واتە دایک و باوک تەواوکەری یەکترن و بوونی یەکێکیان وابەستەی بوونی ئەوی دیکەیە. باوک بێ دایکەکە نەک هەر ناسنامەی باوکایەتی وەرناگرێ، بەڵکو بوونی باوکیش دەخاتە ژێر پرسیار و چوارچێوەی مەحاڵەوە. تەنانەت کاتێ خودا داوا لە خەڵک دەکا گوێڕایەڵی باوان بن، مەبەستی تەنیا باوکەکە نییە، بەڵکو مەبەستی دایکەکەشە. لە زۆربەی ئامۆژگارییەکانی کتێبی پیرۆزدا دەڵێ، ڕێز لە دایک و باوک بگرە، یان دەبێ ڕێز لە دایک و باوک بگری. 53. ئەمەیش تاکە ڕاستییەکە کە دەبێ یەکەمین و دواهەمین نرخ و بەهای بۆ دابنێین و لەبەرچاویشی بگرین، چونکە ئەم ڕاستییە نایەڵێ خەڵک بە هەڵە ڕاڤەی مانا و مەبەستی دەسەڵاتی باوان بکەن و پێیان وابێ تەنیا مافی باوکە دەسەڵاتی بەسەر ڕۆڵەکانیدا هەبێ. چونکە خودا بە هەمان شێوەی باوک دەسەڵاتی بە دایکیش داوە، هەر ئەمەیشە وا دەکا خەونی ئەو پیاوانە بەتاڵ بکاتەوە کە شانازی بە باوکسالاری دەکەن و دان بە هیچ جۆرە مافێکی دایکی مناڵەکانیاندا نانێن. هەر بەهۆی ئەمەیشەوە ئەوە بنەمای حوکمە دەگۆڕێ کە هێز و پێگەی خۆی لە دەسەڵاتی باوکدا وەردەگرێ. ئەوسا پرسەکە وەک خۆی نامێنێتەوە و هەردووکیان دەسەڵات بەسەر منداڵەکانیان پیادە دەکەن. بە پێچەوانەی پێشووتر کە تەنیا مافی باوک بوو دەسەڵاتی هەبێ. بۆیە واباشترە بڵێین دەسەڵاتی دایک و باوک ئەگەر ئەو شتە بە باشی گرینگی پێ بدرابوایە ڕەنگە خەڵک نەکەوتبانایە نێو ئەو هەڵە ناشرین و شەرمهێنەی کە بە ناوی دەسەڵاتی باوک لە هەمبەر دایک و باوکدا بەڕێوە دەچێ. وا دێتە بەرچاو کە ئەم توانا و دەسەڵاتە تەنیا تایبەت کراوە بە باوک. بۆیە سەیر نییە کە خەڵک بە ئاسانی و بە شێوەیەکی هەڵە تێکەڵی پرسی دەسەڵاتی ڕەهای پاشایەتی بکەن. گەرچی ئەم ناوە هێشتا بە سەیر و سەمەرە دێتە بەرچاو، بەڵام ئەگەر ئەو هێز و هەژموونە ڕەهایە گریمانکراوە بەسەر منداڵاندا بە هێز و دەسەڵاتی دایک و باوک بخوێنرێتەوە، لەو ڕێگەیەوە خەڵک تێدەگەن کە ئەم هێز و دەسەڵاتە پەیوەندی بە دایکیشەوە هەیە. ئەم شتە بۆ ئەو کەسانەی لایەنگری هێز و هەژموونی ڕەهای باوک دەکەن، هەروەک خۆیان ناوی دەبەن، جێگەی دڵخۆشی نییە و ناتوانن دان بەوەدا بنێن کە دایکیش دەبێ پشکی لەو دەسەڵاتەدا هەبێ. هەروا ئەو شتە ئەو ڕاو بۆچوونەش دەباتە ژێر پرسیارەوە کە پێی وایە پاشایان لە دەسەڵاتی خۆیاندا ڕەهان. چونکە ئەم ناوە ئاماژە بەوە دەکا کە ئەو دەسەڵات و هەژموونە بونیادییەی کە بناغەی حکوومەتە یەککەسییەکەی ئەوانە، تەنیا تایبەت نییە بە یەک کەس، بەڵکوو هی دوو کەسە. بەڵام مۆڵەت بدە واز لە دەمەتەقێ بهێنین. 54. هەرچەندە پێشووتریش گوتم هەموو خەڵکێک بە سروشتی خۆیان یەکسانن، بەڵام ناکرێ ئەو قسەیەم وەها لێک بدرێتەوە کە مەبەستم ئەوە بێ لە گشت ڕوویەکەوە یەکسانن. بۆ نموونە ڕەنگە پیربوون و چاکەکاری هەندێ تایبەتمەندی بەرچاو ببەخشێتە هەندێ کەس کە لە ڕووی پێگەوە لە خەڵکی دیکە بەرزتریان بکاتەوە. هەروەها بۆ هەندێکی دیکە وەجاخزادەیی و بۆ هەندێکی دیکەش پەیوەندی بەستن بە هەر جۆرێک لەگەڵ ئەو وەجاخزادانە دەتوانێ ببێتە هۆیەک بۆ ڕێزگرتن لە کەسانێک کە ئەو ئیمتیازانەیان هەیە. لەگەڵ ئەوەشدا ئەم جیاوازییە لە پلە و پێگەدا هیچ دژایەتیەکی لەگەڵ یەکسانبوونی کەسەکاندا نییە، لەبەردەم یاسا و قەڵەمڕەوی حکوومەتدا یەکسانن. ئەمە هەمان ئەو یەکسانییەیە کە من لەبارەیەوە بیروبۆچوونی خۆم دەربڕی. یەکسانییەکە و گشت مرۆڤەکان بێ ئەوەی لە ژێر دەسەڵات و خواستی خەڵکانی دیکە بن، لە هەمبەر ئازادیی سروشتی خۆیاندا خاوەنی مافێکی یەکسانن. 55. من دان بەوەدا دەنێم کە منداڵان گەرچی لە دۆخێکی یەکسانی و بەرابەریدا لەدایک بوون، بەڵام بە تەواوەتی لەو یەکسانییە هاوپشک نین، باوکیشیان جۆرە هەژموون و دەسەڵاتێکی بەسەریانەوە هەیە کاتێ دێنە گۆڕەپانی ژیانەوە، کە ئەمە درێژبوونەوەی دەبێ بۆ دواتریش، بەڵام بە شێوەیەکی کاتی. ئەم حاڵەتە هەر بەو پەڕۆ و پاتاڵ و قۆنداغەیە دەچێ کە لە منداڵەکانیان دەپێچن تاکو بێ دەسەڵاتی و بێ تواناییان پارسەنگ بدەنەوە. کاتێکیش تەمەنیان گەورەتر بوو، وردە وردە لێیان دادەماڵن، چونکە دەبنە ژن و پیاوی پێگەیشتوو و سەربەستی ڕەهایان دەبێ. 56. خودا ئادەمی وەک مرۆڤێکی کامڵ و تەواو ئافراند. جەستەیەکی تەواو و هێزێکی باش و ئاوەزێکی پێگەیشتووی هەبوو. بۆیە دەبوو هەر لە ساتی یەکەمەوە بەرپرسیاریەتی ژیان و بوونی خۆی بگرێتە ئەستۆ و لە پێناوی مانەوەی خۆشیدا تێبکۆشێ و بە پێی سرووشی ئەو توانایانەشەوە ڕەفتار بکا کە خودا پێی بەخشیبوو. بەڵام نەوەکانی ئادەم وەک خۆی ئامادە و تەیار نەکرابوون، بەڵکو بێ دەسەڵات و دەستەوەستان و کەم توانا بوون و تێگەیشتن و زانیاریشیان نەبوو. بۆیە لەسەر ئادەم و حەوا پێویست بوو ئەرکی بەخێوکردن و چاودێریکردنی منداڵەکانیان بگرنە ئەستۆ تا ئەو کاتەی پێدەگەن. هەر بۆیە گشت دایک و باوکێک دواتر بە هەمان ڕێچکەی ئەواندا ڕۆیشتن، چونکە یاسای سروشت و پێویستی پاراستنی جۆر، ناچاریان دەکا منداڵانیان بەخێو بکەن و فێریان بکەن دایک و باوکان بەرپرسی بوونی منداڵانیانن لە ژیاندا. 57. ئەو یاسا عەقڵییەی ئادەم مامەڵەی پێدەکرد و لەسەری دەڕۆیشت بەسەر ڕۆڵەکانیشیدا پیادە دەبوو، بەڵام هاتنی ئەو نەوانەی ئادەم بۆ سەر دونیا کە لە هەموو جۆرە زانیارییەک داماڵدراون و عەقڵیش بەکارناهێنن، مەبەستمان کۆرپەی ساوایە، هەمان ئەو یاسایەیان بەسەردا پیادە نابێ کە بەسەر ئادەمی باپیرە گەورەیاندا پیادە دەبوو. منداڵ چۆن دەتوانێ بێ بەکارهێنانی عەقڵی بژی و ملکەچی یاسایەک بێ کە بناغەکەی ئەقڵە؟ ڕۆڵەکانی ئادەمیش ئەوانەی لە سایەی ئەم یاسایەوە لەدایک بوون بە ئازاد و سەربەست دادەنرێن. چونکە یاسا بە سروشتی خۆی تەنیا دیاریکردن و ئارەستەکردنی سەربەستی و زیرەکی تاک نییە لە پێناو سوودی تایبەتی تاکەوە، بێ ئەوەی سەر بکێشێ بۆ بەرژەوەندی گشتی ئەو کەسانەی ملکەچی یاسان. کەواتە بێ ئەوە دەتوانن بکەونە نێو بەختیارییەکی زیاترەوە؟ ئایا ئەمە شایەنی ئەوەیە و ئەوەندە دەهێنێت چواردەورمان بە پەرژینێک ئابڵۆقە بدەن تەنیا بۆ پاراستن و دوورخستنەوەمان لە کەوتنە نێو چاڵ و زەڵکاوێک؟ پرسەکە هەرچۆنێک بێ نابێ ئامانجی یاسا خەسارکردن و تێکدان بێ، بەڵکو دەبێ ئامانجی یاسا پاراستن و فرەوانکردنی چوارچێوەی سەربەستی بێ. سەربەستی مانای ئەوەیە تاک لەو هێرش و توندوتیژیانە پارێزراو بێ کە ڕەنگە خەڵکانی دیکە لە بەرامبەریدا ئەنجامی بدەن. ئەمەیش وا دەکا سەربەستی تەنیا لە ژێر سایەی یاساوە نەبێ نەتوانێ گەشە بکا. هەرگیز بەو مانایەش نییە کە هەندێک پێیان وایە سەربەستی مرۆڤە کە بە ئارەزووی خۆی هەر شتێک بکات. کەوایە کێ سەربەستە؟ ئەگەر بێتو ئەو شتەی کە هەندێک کەس دەهێنێتە پێکەنین ببێتە هۆی ئازاردانی هەندێکی دیکە، بەڵام سەربەستی واتە سەربەستی بەرهەڵستکاری و ئۆپۆزسیۆن بوون و دەرکردنی فەرمانەکان. بە واتایەکی دیکە، خەڵک بتوانێ ڕەفتار و مامەڵە بە شتەکانی تایبەت بە خۆی و کاروبار و موڵکەکانی بکا بێ ئەوەی پەنا بباتە بەر ئەو یاسایانەی ملکەچییان لە بەرامبەردا دەنوێنێ تاکو خودی یاساکان ڕێگە بە ڕەفتارەکەی بدەن. ئەوکات هیچ بوارێک بۆ سەپاندنی ئیرادەی خەڵکان بەسەر تاکەکە نامێنێتەوە تا بە ئارەزووی خۆیان هەڵیسووڕێنن و تەپەسەری بکەن. 58. کەوایە دەسەڵاتی دایک و باوک بەسەر ڕۆڵەکانی. لەو ئەرکەوە سەرچاوە دەگرێ کە لە پێناو چاودێریکردن و سەرپەرشتیی منداڵەکانیانەوە خراوەتە سەرشانیان و ئاراستەکردنی عەقڵی منداڵان و زاڵبوون و حوکمکردنە بەسەر ڕەفتارە سەرەڕۆیە ناوشیارەکانیان تا ئەوکاتەی عەقڵ لە بوونی منداڵدا شوێنی خۆی دەگرێ و ڕەفتاریان ڕەنگڕێژ دەکا ئەوسا ئەرک و شەکەتی دایک و باوکیش کەمتر دەبێتەوە، هەر ئەمەیشە منداڵان بەدوایدا دەگەڕێن و لەم بارەیەوە چاوەڕوانییان لە دایک و باوکیانەوە هەیە. چونکە خودا توانا و تێگەیشتنی بە مرۆڤ داوە تا ڕەفتارەکانی پێ ئاراستە بکا و لە چوارچێوەی ئەو یاسایەی کە ملکەچی و گوێڕایەڵی لە بەرامبەردا دەنوێنێ، سەربەستیی کاریشی پێ داوە. بەڵام ئەگەر توانایەکی وەهای نەبوو ئیرادەی خۆی پێ ئاراستە بکا، ئەوسا هیچ ئیرادەیەکی دیکەشی نابێ، چونکە ئەو کەسەی لە کاروباری خۆی دەگا و تێگەیشتنی لەبارەوە هەیە، دەبێ لەو کاتەی پێ دەگا و زانیاری و ماریفەت وەردەگرێ، ڕەفتارەکانی خۆی ڕێک بخا، ئەوسا ڕۆڵەکەی دەبێتە پیاوێکی پێگەیشتوو. 59. ئەم هەلومەرجە بەسەر هەموو یاساکانی سروشتی و مەدەنیدا پیادە دەبێ، جا ئایا مرۆڤ ملکەچی یاسای سروشتە؟ چ شتێک کۆتوبەندی یاسای لێ دادەماڵێ؟ کێ سەربەستی ئەوەی پێ دەبەخشێ ئازادانە و بە پێی حەزی خۆی مامەڵە بە موڵک و تایبەتمەندییەکانی بکا بێ ئەوەی خۆی بەو یاسایەوە ببەستێتەوە؟ من بەم شێوەیە وڵامی ئەم پرسیارە دەدەمەوە. لە هەلومەرجێکی وەهادا لەسەر مرۆڤ پێویستە ئەم یاسایەی لەلا ڕوون و ئاشکرا بێ و بە جوانی تێی گەیشتبێ. دەبێ لە گشت ڕەفتارەکانیدا ڕەچاوی سنووری ئەم یاسایە بکا و لەبەرچاوی بگرێ. کاتێکیش دێتە سەر ئەو بارە دروستەوە، دەبێ بزانێت تا چەندە دەتوانێ پەیڕەوی ئەم یاسایە بکا. دەبێ بزانێ سنووری سەربەستییەکەی تا کوێیە کە نابێ بیبەزێنێ، تا ئەو کاتیش دەبێ کەسێک ڕێگەی پیشان بدا کە شارەزاییەکی تەواوی لەبارەی سەربەستییەوە هەبێ. بەڵام ئەگەر ئەقڵ و تەمەنێکی وای هەبوو کە بۆ سەربەستییەکەی ڕێگەخۆشکەر بوو، ئەوسا باوک سەربەستی بە ڕۆڵەکەی دەبەخشێ. ئەو تاکەی لە ئینگلتەرادا لە سایەی یاسا دەژی، چۆن لە یاسا ڕزگاری دەبێ؟ بە مانای سەربەستبوون لە ڕەفتار و مامەڵەکردن بەو شتانەی موڵکی خۆیەتی بێ ئەوەی خۆی بەم یاسایە ببەستێتەوە؟ ئەگەر ئەمە سەربەستی باوک بگەیەنێ، سەربەستی کوڕیش دەگەیەنێ. بۆ ئەوەی ئەمەیش بێتە دی، ئەوا یاسا ڕێگە بۆ کوڕ نادا ویستێکی هەبێ، بەڵکو ملکەچی ویستی باوک و بەخێوکەر و ئەو کەسەیە کە لە جیاتی ئەودا ئەرکی تێگەیشتنی گرتۆتە ئەستۆ. جا گەر باوک مرد یان لە ئەرکی باوکایەتی سەرکەوتوو نەبوو نەیتوانی دەسەڵات و پێگەی خۆی وەک باوکێک پڕ بکاتەوە و لە هەمبەر کوڕەکەیدا نەیتوانی ئەرکی باوکایەتی بەجێ بێنێ بە تایبەت لەو کاتەی کە منداڵەکەی پێویستی بە تێگەیشتن و زانیاری هەیە ئەوسا کە یاسا لە جیات باوکەکە ئەرکەکە دەگرێتە ئەستۆ کە سەرپەرشتیکردن و بڕیاردان واتە حق الوصایە دەداتە خەڵکانی دیکە تاکو منداڵەکە بە تەواوی پێدەگا و سەربەستی خۆی وەدەست دێنێ و ئامادەی دەکا بە باشی تێگەیشتنی هەبێ و خۆی کاروبارەکانی بگرێتە ئەستۆ. ئەوکاتەش کوڕ و باوک لە سەربەستیدا یەکسان دەبن کە هەردووکیان بە پێی پێویست پێبگەن و لەبەردەمە هەمان یاسادا یەکسان دەبن بێ ئەوەی باوک هیچ جۆرە دەسەڵاتێکی بەسەر سەربەستی کوڕەکەیدا هەبێ جا ئەگەر لە باری یاسایی سروشتی بێت یان ئەو یاسایەی حکوومەت دایدەنێ. 60. بەڵام لەو کاتەی بەهۆی هەلومەرجێکی سروشتی ئاساییەوە هەلە و کەموکورتییەک ڕووبدا و ببێتە ڕێگر لە بەردەم گەیشتنی کەسەکە بەو پلەیەی کە بەهۆیەوە زانیاری لەبارەی یاساکانەوە پەیدا دەکا و لە هەمان کاتیشدا ملکەچی بڕگەکانی دەبێ، ئەوە وای لێدەکا وەک پیاوێک لە سەربەستی خۆی بەرپرس نەبێ و هەرگیز ڕێگەشی پێنادرێ کاروبارەکانی خۆی بەڕێوە بەرێ، چونکە نازانێ سنووری سەربەستیەکەی چییە و لە ڕاستینەکەی ناگا. بۆیە دەبێ بە درێژایی کات لە بڕیاردان و چەمکە تایبەتەکانی خۆی ملکەچی خەڵکانی دیکە بێ و خەڵکانی دیکە لە جیاتی بیر بکەنەوە و بڕیار بدەن. ڕێک وەک ئەو منداڵانەن کە لەبەر کەموکورتی لە پێکهاتەی سروشتییان هەرگیز ناتوانن قۆناغی منداڵی تێپەڕێنن. هەروەها ئەو کەسانەی شێت دەبن و ناتوانن عەقڵی خۆیان بەکاربێنن لە جیات ئەوان خەڵکانی دیکە ئەرکی بیرکردنەوە دەگرنە ئەستۆ. هەروەک هۆکر دەڵێ هەموو ئەو شتانە لەو ئەرکە لانادەن کە خودا و سروشت خستوویانەتە سەر شانی مرۆڤ و بوونەوەرەکانی دیکەش کە بۆ پاراستنی بوونی خۆیان ئەمە دەکەن تاکو خۆیان توانای هەڵگرتنیان هەبێ. لە هەمان کاتیشدا ئەو بوارە دیاری دەکا کە دەسەڵاتی باوکانی لێ بەدیار دەکەوێ. لە دۆخێکی وەهادا دایک و بەخێوکار و ئەو کەسانە ئەرکەکە دەگرنە ئەستۆ کەوا مافی الوصایەیان بەسەریەوە هەیە تا ئەوکاتەی تەمەن و فێربوون دەگەیننە ئاستێک کە توانای ئەوەی هەبێ کاروبارەکانی خۆی بگرێتە ئەستۆ چونکە پێگەکانی ژیان و سەلامەتی جەستەیی و گەشەکردنی عەقڵی پێویستی بەوە هەیە ڕێنمایی لە خەڵکی دیکە وەربگرێ. 61. خودا بە سەربەستی دروستی کردووین و عەقڵی پێ بەخشیوین، ئەمەیش مانای ئەوە نییە کە مومارەسەیان نەکەین و بەکاریان نەهێنین. چونکە هۆکاری تەمەن کە ڕێگە بۆ یەکێکیان خۆش دەکا ئەوی دیکەش بە دوایدا دەهێنێ. لەم ڕووەوە دەبینین کە چۆن ئازادی سروشتی و پەیڕەوی لە دایک و باوک پەیوەندی پتەویان بە یەکتری هەیە و لەسەر یەک بنەما داڕێژراون. ئازادی منداڵ لە ڕێگەی ناونیشانی خانەوادەیی باوک و بە درککردنی باوک وەدەست دێت. ئەم وابەستەییە تا ئەو کاتە بەردەوام دەبێ کە منداڵ بە سەربەخۆیی و درک و تێگەیشتنی خۆیەوە پێ بگات. ئازادی یەکسان لەو تەمەنەی منداڵدا وەدەست دێ کە باشە و خراپە لە یەکتری جیا بکەنەوە و پەیڕەوی منداڵ لە دایک و باوکی تا ئەو کاتە بەردەوام دەبێ کە باشە و خراپە لە یەکتری جیا نەکاتەوە. ئەم ڕاستییەش هێندە ڕوونە. کە تەنانەت کوێرترین ئەو کەسە دەسەڵاتدارانەی دەسەڵاتی خۆیان بە مافی باوکایەتی دەزانن ناتوانن نادیدەی بگرن، کەللەڕەقترین و سەرسەختترینیان دان بەو ڕاستیەدا دەنێن. ئەگەر ڕێوڕەسمی ئەو کەسانە ڕاست و دروست بایە کە باوڕیان بە میراتگری ئادەم هەیە بۆ دەسەڵاتی باوکایەتی و ئێمە ئاشنای ئەو جۆرە میراتانە باین، دەمانخستنە سەر تەختی پاشایەتی و دەسەڵاتێکی ڕەهامان دەدایە دەست، هەروەک ڕۆبێرت فیلمەر باوڕی پێی هەیە. ئەوکات ئەو پرسیارە خۆی ڕەپێش دەکرد کە ئەگەر لەگەڵ هاتنە دونیای جێنشینی پاشا، واتە کوڕەکەی پاشا بمرێ، ئەرکی جێنشینەکە چی دەبوو؟ ئایا نەدەکرا ئەو جێنشینە تا ئەو کاتەی منداڵە و پێویستی بە ئەقڵ و پەروەردە و فێرکردن هەیە و توانای پێویستی بۆ ڕێنماییکردنی خۆی و خەڵکانی دیکە نییە، بکەوێتە ژێر دەسەڵاتی دایک و مامۆستا و دایانەکەی؟ پێویستیەکانی ژیان و سەلامەتی جەستەیی و عەقڵی پێویستیان بەوە هەیە تا ئەو کاتەی منداڵە لە ژێر دەسەڵات و ڕێنمایی خەڵکان بێ نەک خۆی. ئایا کەسێ دەتوانێ وا بێنێتە خەیاڵی خۆیەوە کە ئەم سنووربەندی و فەرمانبەردارییە هێدمە بە دەسەڵاتی پاشایەتی و ئازادیەکەی دەگەیەنێ؟ یان ئیمبراتۆریەتەکە دەداتە دەست کەسانێکی دیکە؟ دەسەڵاتی کەسانی دڵسۆز بەسەر ئەو منداڵەدا تەنیا یارمەتیدەرە تا زووتر و باشتر ئامادە و تەیاری بکا. ئەگەر کەسێک لێم بپرسێ کە منداڵەکەم لە چ ساڵێکی تەمەنیدا دەگاتە ئازادی خۆی؟ من وڵامی دەدەمەوە تا ئەو کاتەی کە پاشاکەی دەگاتە تەمەنێ کە بتوانێ دەسەڵات بگرێتە دەست. بەڵام ئایا ئەمە چ کاتێکە؟ هۆکری دانا لەم بارەیەوە دەڵێ ئەو کاتەیە کە عەقڵی مرۆڤ توانایی ئەوەی هەبێ ئەو یاسایانە دیاری بکە کە رێنمایی کار و کردەوەکانی دەکەن. هەستی مرۆیی دەتوانێ بە ئاسانی بەو پەڕی شارەزایی و داناییەوە دیاری بکا. 62. دەوڵەتان خۆیان زۆر ئاگاداری ئەم خاڵەن و دانیان بەوەدا ناوە کە مرۆڤ لە کاتی دیاریکراوی ڕەسیندا سوود لە ئازادییەکانی خۆی وەردەگرێ. بۆیە تا ئەوکاتە دەوڵەتەکان داوا لە خەڵک ناکەن کە پەیمان و وەفاداری و بەیعەت و ملکەچیان لە هەمبەر حکوومەتەکەی خۆیاندا هەبێ. 63. سەربەستی مرۆڤ بە پێی ویستی تایبەتی خۆی لە بنەڕەتەوە پشت بەو عەقڵە دەبەستێ وای لێ دەکات لەگەڵ ئەو یاسایەدا خۆی بگونجێنێ کە لە ژیاندا بە ڕێوان و ڕێنیشاندەری خۆی داناوە و چوارچێوەی سەربەستیەکەی دیاری دەکا. مانای ئەوەش نییە کە سەربەستیەکەی گشت کۆتێکی لێ دابماڵێ بەر لەوەی عەقڵێکی تۆکمە و دروست و ڕێک وەدەست بێنێ کە دەبێتە ڕێنیشاندەری. ئەمەیش مافی سروشتی خۆیەتی لە سەربەست بووندا. هۆیەکەشی ئەوەیە نەوەک لەلایەن خەڵکانی دیکەوە بێزار بکرێ و بکەوێتە ژێر کۆنتڕۆڵی خەڵکانی دیکەوە. ئەمەیش دەسەڵات دەداتە دەست باوکان تا سەرڕشتەی چارەنووسی منداڵانیان بگرنە دەست. هەر خوداش باوانی وەها ئامادە کردووە ئەو نەخشە بگێڕن و چەند تایبەتمەندییەکی پێ بەخشیون کە لە ڕەفتارکردن لە هەمبەر منداڵانیانەوە دەیگرنەبەر، بە شێوەیەک لەگەڵ دانایی خواوەندی دەگونجێ و لەگەڵ بەرژەوەندی و پێویستیەکانی منداڵانیان هاوتەریبە. 64. بەڵام چ بەڵگەیەک هەیە لەسەر بنەمای دەسەڵاتی ڕەها و داپڵۆسێنەرانەی باوک ڕەوایی بداتە بەردەوامبوونی چاودێری دایک و باوکان بۆ سەر منداڵەکانیان؟ دەسەڵاتی باوک تا ئەو سنوورەیە کە بە ڕێگە نیشاندان و پەروەردەکردن و پاراستنی سەلامەتی جەستەیی و گەشەکردنی وزەی ئەقڵی منداڵەکەی کاریگەری هەبێ بە شێوەیەک کە منداڵ بتوانێ هەم بۆ خۆی و هەمیش بۆ خەڵک سوودمەند بێ و ئەگەر پێویستی کرد منداڵەکانی فێری پیشەیەکیش بکا کە بتوانن لە ڕێگەیەوە بژێویی خۆیان دابین بکەن، لە بەکارهێنانی دەسەڵاتێکی وەهادا دایکیش هاوبەشی باوکە. 65. ئەم دەسەڵاتە وەک مافێکی سروشتی باوک نەهاتووە، بەڵکو تەنیا بەو سیفەتەیە کە سەرپەرشتکاری منداڵەکانیەتی، ئەگەر وازی لێیان هێنا و بەجێی هێشتن، ئەوا ئەو دەسەڵاتەی خۆی لەدەست دەدا کە سەرچاوەی لە فەراهەمکردنی بژێوی ژیان و فێرکردنی منداڵانەوە وەرگرتووە. ئەگەر باوک بتوانێ بژێوی ژیانی منداڵ لە خۆراک و دەرمان و پۆشاک و فێرکردن دەستەبەر بکا، سیفەت و مافی باوکایەتی وەدەست دەهێنێ. بەڵام ئاخۆ دەسەڵاتی باوک لەو ناوچانەدا لە چ حاڵێکدایە کە ژنێک لە یەک کاتدا چەند مێردێکی هەیە؟ یان لەو ناوچانەی ئەمریکادا کاتێ ژن و مێرد لە یەکتر جیا دەبنەوە، منداڵەکان ڕەگەڵ دایکەکە دەکەون و هەر ئەویش بەخێویان دەکا و بژێویان بۆ پەیدا دەکا؟ لەو کاتەشدا کە باوک مرد و منداڵەکانی بچووک بوون ئایا سروشتی نییە بکەونە ژێر دەسەڵاتی دایکیانەوە و ئەو گوێڕایەڵییەی بۆ باوکیان هەیانبوو بیگوازنەوە بۆ دایکیان؟ یان دایک ئەو دەسەڵاتە یاساییەی بەسەر منداڵەکانیدا نییە چەند فەرمانێکیان بەسەردا بکا و بە گوێڕایەڵ بوون پابەندیان بکا؟ بەتایبەت ئەو فەرمانانەی پەیوەندیان بە کۆی موڵکەکانیەوە هەیە، هەروا سەربەستیان دیاری بکا و پاداشت و سزایان بۆ دیاری بکا؟ ئایا ئەمە هەمان ئەو مافە ڕاستەقینەیە نییە کە باوکەکەیان هەیبوو؟ بەڵام دەسەڵاتی باوکەکە بەسەر منداڵەکانی دەسەڵاتێکی کاتی بوو، ناکرێ بەسەر ژیان و موڵکەکانیدا پیادە ببێ، چونکە لە دەستەپاچەیی و ناکامڵی منداڵانیدا پاڵپشتیان نەبووە و بۆ پێگەیاندن و تواناداربوونیان یارمەتی نەداون، هیچ دەستێکیشی لە فێرکردنیاندا نەبووە. بەم شێوەیە گەرچی باوک بە ئارەزووی خۆی سەربەستی ڕەفتارکردنی بە موڵکەکانی هەیە تا ئەو کاتەی منداڵەکانی ناکامڵ و پێنەگەیشتوو بن و هێشتا ویستیان دروست نەبووبێ، بەڵام دەسەڵاتەکەی درێژ نابێتەوە سەر گیانی منداڵان و ناتوانێ بە ئارەزووی خۆی ڕەفتار بەو کەلوپەلانە بکا کە تایبەتن بەوان. یان خەڵکانی دیکە پێیان بەخشیون. هەروا دەسەڵاتی باوک بەسەر ڕۆڵەکانی لەو کاتەدا کۆتایی دێ کە بگەنە قۆناغی پێگەیشتن. لێرەدا دەسەڵاتی باوک کۆتایی دێ و مافی ئەوەی نابێ دژی سەربەستی کوڕەکەی بوەستێتەوە. هەروەک چۆن مافی ئەوەی نییە دژی سەربەستی هیچ پیاوێکی دیکە بوەستێتەوە. کاتێ دەسەڵاتی شەرعی باوک کەمتر دەبێتەوە و پیاو لێی دەرباز دەبێ، ئەوا دایک و باوکی خۆی جێ دەهێڵێ و لەگەڵ هاوسەرەکەیدا دەژی. 66. بە هەمان ئەو شێوەی کە باوک ڕۆژێک خۆی لە ژێر دەسەڵات و فەرمانی خەڵکانی دیکە ڕزگار کردووە، ئەو کاتەش بۆ منداڵەکەی دێتە پێشێ کە خۆی لە ژێر دەسەڵات و فەرمانی باوک ئازاد بکا، چونکە هەردووکیان لە بەردەم یەک یاسادا یەکسان دەبن، جا گەر یاسای سروشتی بێت یان یاسای وڵات. بەڵام ئەم دەربازبوون و سەربەستییە مانای دەربازبوون نییە لە شەرەفی ئەو ڕێزگرتنەی کە خودا و سروشت بەسەریاندا سەپاندووە، چونکە خودا باوانی کردووەتە هۆکار و ئامرازی حەز و ویستە باڵاکەی بەردەوامبوونی ڕەگەزی مرۆیی و ڕەخساندنی دەرفەتی ژیان بۆ منداڵەکانیان و بەرپرسیاریەتی بەخێوکردن و بژێوی و پاراستنی منداڵەکانی خستووەتە سەرشانیان، لە بەرامبەر ئەوەشدا گوێڕایەڵی و ڕێزی باوانی بەسەر ڕۆڵەکانیدا سەپاندووە. ئەمەیش دەربڕینی هەستی سوپاس و پێزانین و منەت پێبوونی منداڵانە لە هەمبەر چاکە و ماندووبوون و سەختکۆشی باوانیان کە لە پێناو ئەواندا نواندوویانە. ئەوسا منداڵان هەوڵی دڵخۆشکردن و بەختیارکردنی دایک و باوکیان دەدەن کە لە پێناو خۆشگوزەرانی و بەختیاری ئەواندا قوربانیان داوە. خودا ئەم ڕێزگرتنەشی وەک فەرزێک بەسەر ڕۆڵەکانیدا سەپاندووە و هیچ بیانوویەکی بۆ پێشێلکردن و نەنواندنی نەهێشتۆتەوە، بەڵکو ئەوان ناچارن ئەنجامی بدەن. بەڵام ئەمەیش مانای ئەوە ناگەیەنێ کە دەسەڵات درابێتە باوان کۆنتڕۆڵی ڕۆڵەکانیان بکەن و لە جیات ئەوان بڕیار لەسەر ژیانی تایبەتیان بدەن و بەڵێ و نەخێرەکانیان لێ زەوت بکەن. شتێکی دیکەش هەیە کە پێویستە ڕێزی لێ بگیرێ و دان بە چاکەی دابنرێ و گوێڕایەڵی تەواوی لە هەمبەردا پیادە بکرێ، ئەویش ڕێزی دایکە، کە دەسەڵات و گەورەیی لە باوک کەمتر نییە. پاشاکانیش قەرزاری دایک و باوکیانن و دەبێ ڕێزیان لێ بگرن. ئەم ڕێزگرتنەش لە توانا و دەسەڵاتی پاشاکان کەم ناکاتەوە و نایانخاتە ژێر دەسەڵاتی دایکان و باوکانیانەوە. 67. ملکەچکردن بۆ باوک شتێکی کاتییە و بە ڕەسین و پێگەیشتنی منداڵ کۆتایی دێ. ئەرکی پیرۆز ئەوەیە کە لە بەرامبەر باوکدا ڕێز و حورمەت بنوێنرێ و پایەکی شکۆمەندانەی بۆ دابنرێ و یارمەتی بدرێ، نەک لەبەر ئەوەی باوک بە منداڵەوە ماندوو بووە و ئەرکی کێشاوە و لە پێناو پەروەردە و فێرکردنیدا سەخت کۆشی کردووە. چونکە مەسەلەی ڕێزگرتن تەنیا وابەستەی ئەو کاتە نییە کە منداڵەکە ناکامڵ و دەستەپاچە و بێدەسەڵات بووە، بەڵکو وابەستەی گشت قۆناغەکانی ژیانیەتی. هەوڵی جیاکردنەوەی نێوان مافی پیاو لە ڕێزلێگیران و شکۆمەندکردن لە کاتی ساوایی ڕۆڵەکان و دواتر گەشەکردنیان، بۆتە هۆی دروستبوونی زۆر هەڵە و بەدحاڵیبوون لەبارەی ئەم پرسەوە. بۆ ئەوەی ڕاشکاوانە شەنوکەوی ئەم پرسە بکەین و وڵامێکی دروست بدەینەوە، سەبارەت بە قۆناغی یەکەم دەبینین ئەمە مافێکی لە مافەکانی منداڵ و ئەرکێکی لەسەر شانی باوک و تەنیا دەسەڵاتی باوک نییە، چونکە هەر دەسەڵاتێک ئەرکیشی بەدواوەیە. گرنگیدان بە خۆراک، پەروەردەکردنی و فێرکردنی منداڵ دەچنە چوارچێوەی بەرپرسیارێتی باوکەوە لە پێناو بەرژەوەندی منداڵ، چونکە کەس ناتوانێ بە جێگەی ئەو گرنگی بە کردەی بەخێوکردن و پەروەردەکردنەکە بدا، بۆیە مافی خۆیەتی فەرمان بەسەر منداڵەکانیدا بکا و ڕێنماییان بکا و جڵەوی کاروبارەکانیان بگرێتە دەست. تەنانەت ئەگەر لە کاتی پەروەردە و فێرکردنەکەدا کەمێک دڵڕەقی و توندوتیژیشی نواند، ئەوا خودا ئەو توندوتیژیەی لە دڵی ڕۆڵەکان و سەرتاپای مرۆڤایەتی شیرین کردووە. ئەگەر لە پێناو پەروەردە و ئارەستەکردنی منداڵانیدا بێ، خەڵک تا ڕادەیەک بەرگەی دەگرن. لەسەریشیان پێویستە بێ پرتە و بۆڵە جاڕسبوونەوە بچنە ژێر باری سەرکۆنەکردنی باوکیانەوە، چونکە ئەم دەسەڵاتە وەها لە ڕۆڵەکان دەخوازێ گوێڕایەلی بن، کەواتە نابێ بە ڕێز نەگرتن و بێوەفایی و سپڵەییەوە ڕووبەڕووی باوکان ببینەوە و چاکەی ئەوانمان لەبەرچاو نەبێ. 68. لەگەڵ ئەمەیشدا دەبینین ئەو ڕێز و یارمەتییەی گوزارشت لە وەفاداربوون دەکەن لە هەمبەر باوکدا، دەبنە چەند ئەرکێک بەسەر ڕۆڵەکاندا، ئەمیش مافی باوکانە. چۆن بارودۆخی یەکەم لە بەرژەوەندی ڕۆڵەکاندایە، بە هەمان شێوە باری دووەمیش لە بەرژەوەندی باوکانە. فێرکردن گرنگی خۆی هەیە و ئەرکێکی سەرشانی باوکە. نەزانی و بێدەسەڵاتی منداڵ پێویستیان بە ڕێنمایی و ئاراستەکردن هەیە. ئەم پرسەش بە جۆرێک پیادەکردنی دەسەڵات و سەپاندنی کۆنتڕۆڵ دادەنرێ. ئەم ئەرکەی باوکیش کە لەلایەن منداڵانیەوە بە ڕێز و حورمەتگرتن و شکۆمەندکردن وڵامی دەدرێتەوە، پێویستی بە گوێڕایەڵییەکی کەمتر هەیە و زیاتریش بەسەر گەوراندا پیادە دەبێ لەوەی بەسەر منداڵی بچووکدا. کێ باوەڕی وەهایە کە گوێڕایەڵبوونی کوڕێکی خاوەن منداڵ بۆ باوکی وەک گوێڕایەڵبوونی منداڵەکانیەتی بۆ ئەو؟ لەسەر ئەم بنەمایەوە پێویستە گوێڕایەڵی گشت فەرمانەکانی باوکی بێ. ئەگەر هۆکاری دەسەڵاتی باوان فەرامۆش بکەین، مانای وایە هەر وەک منداڵێکی بچووک مامەڵەی لەگەڵدا دەکەین. 69. کەواتە بەشی یەکەمی دەسەڵاتی باوکایەتی یان با بڵێین ئەرکی باوک، فێرکردنی منداڵە کە بە ئەرکی باوک دادەنرێ و لە کاتێکی دیاریکراودا کۆتایی دێ و هەر لە خۆیەوە دەوەستێ. ڕەنگە پیاوێک ئەرکی پەروەردە و فێرکردن و پێگەیاندنی منداڵەکەی بداتە خەڵکی دیکەوە، ئەمەیش وا لە منداڵەکە دەکا بەشێکی گەورەی گوێڕایەڵییەکەی ئاراستەی ڕووگەیەکی دیکە بکا. بەڵام ئەو بەشەی کە لە سۆز و ڕێزگرتن و شکۆمەندکردنەوە ماوەتەوە، هەر بە مافێکی ڕەوای باوکەکە دەمێنێتەوە. دەسەڵاتی باوکیش هەر چۆنێک بێ، نابێ دایکەکەش لەو مافە بێبەش بکا. کێ دەتوانێ نکۆڵی لە دایکی بکا؟ مەبەست ئەوە نییە، بەڵکو مانای ئەوەیە یاساکان بە شێوەیەک دابڕێژرێن کە حوکم بەسەر سەربەستی و گیانەکاندا بکا. دەسەڵاتی باوک بە پێگەیشتن و ڕەسینی منداڵەکە کۆتایی دێت. تەنها خۆشەویستی و ڕێز و هاوکاری و پارێزگاری ئەو شتانە دەمێننەوە کە گوزارشتن لە منەت پێبوون و وەفاداری کوڕ بۆ باوکەکە. چونکە وەک دەزانین ئەو سەختکۆشی و ڕەنج و ماندووبوونەی باوک بۆ منداڵەکە شایەنی ڕێز و حورمەتێکی بێ پایەنە و لە کۆتاییشدا بەری ڕەنجی باوکەکە هەر خۆشەویستی و وەفای منداڵەکانە لە بەرامبەریدا. باوک هیچ دەسەڵاتێکی بەسەر موڵک و چۆنیەتی ڕەفتاری ڕۆڵەکەیدا نامێنێ، هەروا مافی ئەوەی نییە فەرمان بەسەر کوڕەکەیدا بکا تا لە جێبەجێکردنی کار و ئەرکە تایبەتیەکانی خۆیدا حەز و ویستی باوکەکە وەدی بێنێ. مافی ئەوەشی نییە هەندێ جار لە پێناو بەرژەوەندی خانەوادەدا مافی ڕەفتارکردنی سەربەستانە لە منداڵەکەی زەوت بکا و ئەو شتانەی بەسەردا بسەپێنێ کە لە ڕوانگەی ئەودا ڕاست و دروستن. 70. ڕەنگە تاکێک لە بەرامبەر پیاوێکی بەساڵاچوو دانایەکدا ڕێز و حورمەت بنوێنێ کە چاکەیەکی بەسەرەوە هەبووە و زانیارییەکی فێرکردووە کە هەرگیز ناتوانێ پاداشتی چاکەکەی بداتەوە، بەڵام ئەمە بەو مانایە نییە دەسەڵاتێکی ئەوتۆ بە پیرەمێردەکە یان هەر کەسێک ببەخشێ کە چاکەیەکی بەسەریەوە هەبووە. بێت و بە ئارەزووی خۆی یاسای بۆ دابڕێژێ و سەرڕشتەی ژیانی بگرێتە دەست، چونکە ئەم شتانە بۆ دایک و باوک دەگەڕێتەوە و مافی هەردووکیانە. ماف و ئەرکی باوان لە هەمبەر پێویستیەکانی منداڵ بە پێی جیاوازیی چاودێریکردن و سۆز و ڕەنج و خەرجیەکانەوە دەگۆڕێ. ئەمەش دەبێتە هۆی ئەوەی کاریگەری بەسەر منداڵەکاندا چونیەک نەبێ، واتە کاریگەری بەسەر منداڵێکدا هەبێ و بەسەر ئەوی دیکەش نا. 71. ئەم مەسەلەیە ئەوەمان پیشان دەدا کە چۆن دایک و باوکێک لە کۆمەڵگەی سیاسیدا دەژین و پاشکۆ و گوێڕایەڵی حکوومەتەکەن، ئاوا دایک و باوکان هەمان ئەو ماف و دەسەڵاتانەیان هەیە کە باوکان و دایکان لە دۆخی سروشتیدا هەیانبووە. ئەگەر بڕیار بێ کە دەسەڵاتی سیاسی لە جۆرە دەسەڵاتێکی باوکانە بێ، ئەو دۆخە نەدەهاتە پێشێ و دەسەڵاتی باوکانەش دەکەوتە نێو دەستی پاشاوە و هیچ باوکێک مافی نەدەمایەوە. بەڵام دەسەڵاتی باوک، دەسەڵاتی سیاسی زۆر لە یەکتری جیاوازن و لەسەر بنەمای جیاوازیش داڕێژراون و لە سەرچاوەی جیاوازەوە هەڵقوڵاون و مەبەستی جیاواز دەهێننە کایەوە. گشت هاوڵاتیەکی نێو کۆمەڵگەیەکی سیاسی کە خۆشیان باوکن، لە هەمبەر ڕۆڵەکانی خۆیاندا هەمان ئەو مافانەیان هەیە کە پاشا لە هەمبەر ڕۆڵەکانیدا هەیەتی. گشت ئەو سوڵتانانەی کە دایک و باوکیان هەیە، لە هەمبەر دایک و باوکی خۆیاندا هەمان ئەو ئەرکانەیان لەسەر شانە کە دەبێ نزمترین هاوڵاتی لە بەرامبەر دایک و باوکیدا ئەنجامیان بدا. باوکایەتی بە هیچ شێوەیەک لە جۆری دەسەڵاتی سوڵتان و میر نییە بەسەر هاوڵاتیانی. 72. لەگەڵ ئەوەی ئەرکی باوک لە گەورەکردن و پێگەیاندنی منداڵەکان و ئەرکی منداڵەکان لە شکۆمەندکردنی باوکیان دوو مانا دەگەیەنێ، مانای هێز لە لایەک و مانای ملکەچی لە لایەکی دیکەوە، بەڵام باوک دەسەڵاتێکی دیکەشی هەیە، ئەویش دەسەڵاتی پابەندکردنی منداڵە بە گوێڕایەڵبوون کە لەگەڵ باوکانی دیکەدا هەمان دەسەڵاتی هەیە، بەڵام بەکارهێنانی ئەم دەسەڵاتە بە گشتی لە نێوان باوک و کوڕدا و لە ژیانی تایبەتی ئەواندا ڕوودەدا و لە دۆخەکانی دیکەدا زۆر دەگمەنە و گرینگییەکی کەمتری پێ دەدرێ. بە واتایەکی دیکە ئەم جۆرە مافە بە مافی باوک دادەنێین. ئەم دەسەڵاتە هەمان ئەو دەسەڵاتەیە کە لە ڕێگەیەوە خەڵک مافیان هەیە ماڵ و دارایی خۆیان بدەنە هەر کەسێک کە بیانەوێ. بە گشتی لەسەر بنەمای یاسا و دابونەریتی وڵاتانەوە بەشێک لە موڵکی باوک مافی منداڵە، بەڵام باوک ئەو مافەی هەیە کە موڵکی خۆی بە ئەندازەی ئەو ڕێز و خۆشەویستیە ببەخشێ کە لە منداڵانی خۆیدا دەیبینێ. 73. ئەو گرێیەی لە فەرمانبەرداری ڕۆڵەکان دراوە گرێیەکی بچووک نییە. لەو شوێنەی سوودمەندبوون لە زەوی پێویستی بە ملکەچی و گوێڕایەڵبوونە لەو حکوومەتەی کە زەوییەکەی هەیە، هەندێ وایان زانیوە کە باوک دەتوانێ ڕۆڵەکانی خۆی ملکەچی گوێڕایەڵبوونی هەمان ئەو دەوڵەتە بکا کە خۆی گوێڕایەڵیەتی و گرێبەستی لەگەڵ مۆر کردووە. لە کاتێکدا کە پێویستی ملکەچبوون و پاشکۆبوون بۆ هەمان دەوڵەت، سوودوەرگرتنە لەو زەوییەی کە لە قەڵەمڕەوی حکوومەتەکەدایە و تەنیا ئەو کەسانە دەگرێتەوە کە لە هەلومەرجێکی ئاوادا ڕازی بوونە سوود لە زەوییەکە وەربگرن. بۆیە ئەو جۆرە پاشکۆبوونە نەک هەر سروشتییە بەڵکو خۆویستانەیە و دەکرێ پێی ڕازی بن یانیش ڕەتی بکەنەوە. چونکە منداڵانیش بە سروشتی خۆیان هەمان ئەو ئازادییەیان هەیە کە باوک و باپیرانیان هەیانبووە. بۆیە ئەو ئازادییەیان هەیە بچنە نێو هەر کۆمەڵگایەکەوە و خۆیان بکەنە پاشکۆ و ملکەچی دەسەڵاتەکەی. بەڵام ئەگەر بیانەوێ سوود لە موڵک و زەوی باوکیان وەربگرن، دەبێ بە هەمان ئەو ڕێوشوێنانە ڕازی بن کە باوکیان پێی ڕازی بووە ملکەچی بووە. بەهۆی ئەو دەسەڵاتەوە باوکان دەتوانن ڕۆڵەکانی خۆیان تا دەگەنە گەشەکردنی یاسایی ناچار بکەن گوێڕایەڵیان بکەن و بیانکەنە پاشکۆی هەمان ئەو دەسەڵاتە سیاسییەی کە خۆیان دەیانەوێ. ئەم مافە بەهۆی مافی باوکایەتییەوە نییە، بەڵکو بەهۆی ئەو پاداشتەوەیە کە دەیداتە ڕۆڵەکەی خۆی. ئەم دەسەڵاتە هەمان ئەو دەسەڵاتەیە کە تاکێکی ئینگلیزی بە ئومێدی ئەو موڵکەی فەڕەنسییەک بۆی بەجێدێڵێ پاشکۆیەتی بکا و کاتێ میراتەکەی بکەوێتە دەست لێی سوودمەند بێ. بەڵام کاتێ. زەویەکە دەبێتە موڵکی، دەبێ هەلومەرجی بە موڵککردنی زەویەکە بەپێی یاسای ئەو وڵاتە قبوڵ بکا کە زەویەکە کەوتۆتە نێو قەڵەمڕەویەوە، جا ئەگەر وڵاتەکە ئینگلترا یان فەڕەنسا بێت. 74. لە کۆتاییدا هەرچەندە دەسەڵاتی باوک دوای ماوەی پێگەیشتن و ڕەسینی منداڵەکانی بەردەوام نابێ، هەرچەندە باوک لە پێناو گەشەپێدانی منداڵەکانی ئەرک و زەحمەتی زۆری کێشاوە و منداڵ دەبێ لە هەموو کاتێکدا بە ڕێز و حورمەت و شکۆدارکردنەوە قەرزی باوکەکە بداتەوە و هەمیشە چاکەی لەبەرچاو بێ، بەڵام هەموو ئەو شتانە مافی دەسەڵاتداری و داڕشتنی یاسا و سەپاندنی ئەو یاسایانە بە باوک نابەخشێ ئەگەر ڕۆڵەکانی دژی وەستانەوە و گوێڕایەڵی نەبوون. هەروا ئەو مافەشی نییە دەست بەسەر موڵکی ڕۆڵەیدا بگرێ و ڕەفتارەکانی کۆنتڕۆڵ بکا. بەڵام لەگەڵ ئەمانەشدا لە ڕابردووی دێرینەوە ئەم پرسانە شتێکی ئاسایی و باو بوون و ئێستەش لەو شوێنانەدا هەر بەرقەرارن کە خانەوادەکان لە چەند شوێنێکی دوورەدەستی وەها دەژین کە لە نیشتیمانەکەیان دابڕاوە کە سەر لە نوێ بوون و قەوارەی خۆی دادەڕێژێتەوە. سەرۆکی خانەوادە دەبێتە دەسەڵاتداری ڕەها. بەمەش هەر لەو ڕۆژەی لەدایک دەبن تا دوای پێگەیشتن و ڕەسین دەست بەسەر کاروبارەکانی منداڵەکانیدا دەگرێ. ڕۆڵەکانیش هیچ ناڕەحەتی و ناخۆشییەک لە بەردەوامبوونی دەسەڵاتی باوکدا نابینن کە لە پێناو بەرژەوەندی کۆی خانەوادەکەیە. ئەگەر ئەمە بە هیچ جۆرێک بە دەسەڵاتی باوکایەتیش دانەنرێ، بەڵام هەستی بە کۆمەڵبوون وای لێکردوون بە ڕەزامەندی خۆیان لە پێدانی دەسەڵات بە سەرۆکی خێزان دەستبەرداری سەربەستی خۆیان بن. بەڵام ئەگەر کەسێکی غەوارە هاتە نێو خانەوادەکەی و تاوانێکی لە بەرامبەردا ئەنجامدان و منداڵێکی کوشت، ئەوە مافی ڕەهای هەیە بە کوشتن سزای بدا. مافی ئەوەشی هەیە چۆن سزای منداڵەکانی دەدات، ئاواش سزای غەوارەکە بدا، هەرچەندە دەسەڵاتەکەی تەنیا بەسەر ڕۆڵەکانیدا پیادە دەبێ. بەڵام بەهۆی هەستی خۆشەویستی و نزیکایەتی و گوێڕایەڵبوونی منداڵەکانیەوە، کارکردن بەو دەسەڵاتەی کە منداڵەکان پێیان بەخشیوە و ڕێگەدان بە باوکەکە بۆ جێبەجێکردنی یاساکان بێ گەڕانەوە بۆ ڕاوبۆچوونی منداڵەکانی، بۆتە شتێکی تایبەت بە خۆی، بێ ئەوەی هیچ ئەندامێکی خانەوادەکەی بەشداری ئەو دەسەڵاتە بکەن. 75. لەبەرئەوە شتێکی سروشتیە کە منداڵان ڕەزامەند بن تا ڕێگە بۆ کۆنتڕۆڵ و دەسەڵاتی باوک خۆش بکەن، چونکە ئەوان لە سەردەمی منداڵیانەوە لەسەر پەیڕەوکردنی فەرمانەکان و گەڕانەوە بۆ لای باوک ڕاهاتوون کاتێ گرفتی بچووکیان هەبووە. جا گەر کەوتنە قۆناغی پێگەیشتنەوە کێ زیاتر شایەنی ئەم مافەیە؟ ئەوا موڵک و سامانیان دیاریکراوە و ئەو کێشە و ناکۆکیانەی کە بەهۆیەوە دووچاریان دەبێتەوە، پێویستی بە دادوەرییەکی دەستپاکانە و ڕاست و چاودێرییەکی بەسۆز هەیە کە لە هیچ کەسێکی دیکەدا بەدی ناکرێ لە باوکەکە نەبێ. کەواتە شتێکی سەیر نییە منداڵان مەسەلەی ڕەسین و کامڵ بوونیان پشتگوێ بخەن کە دوو قۆناغی ژیانیان لە یەکتر جیا دەکاتەوە و گرنگی بە تەمەنی 21 ساڵی نادەن کە ئەم تەمەنەش مانای پێگەیشتن و گرتنە دەستی کاروباری تایبەتی خۆیان دەگەیەنێ. ئەوان بەردەوام دەبن بۆ خوشویستن و هەستی هۆگری و نزیکایەتی لە بەرامبەر حکوومەتەکەیان کە پارێزگاریان لێ دەکا و سەربەستیان ناخنکێنێ و دواتریش لە سایەیدا ئاسایش و دڵارامی و بەختیارییەکی ئەوتۆ وەدەست دێنن کە لە هیچ شوێنێکی دیکەدا بەرچاو ناکەوێ. 76. بەم شێوەیە باوکەکانی سروشتی خانەوادەکان بە کەمە دەستکارییەکەوە دەبنە سەرکردەی سیاسیشیان، جا ئەگەر پیر بوون و میراتگری بە توانا و بەهاداریان لە دوای خۆیان بەجێ هێشت، ئەوانیش توانای ئەوەیان هەبوو باری گرانی میراتی باوکانیان بخەنە سەر شانیان، ئەوا دەتوانن ئەو بنەمایانە دابڕێژن کە پاشایەتی بۆماوەیی و هەڵبژاردنی لەسەر بنیات دەنرێ. بەڵام سەبارەت بەو پرسەی کە لە نێو مافی باوکایەتیدا بەدوای ڕیشەی ناونیشانی پاشایەتیدا بگەڕێین، تەنیا بەو هۆیەی کە لە ڕابردوودا باوکان دەسەڵاتی سیاسییان هەبووە و ئەمەیش بە بەڵگەیەکی تەواوی مافی سروشتی باوک دابنرێ بۆ دەسەڵاتی سیاسییان، وڵامی من ئەوەیە کە ئەگەر ئەم مەسەلەیە ڕاست بێ، زۆر بە ئاشکرا ئەوەش دەسەلمێنێ کە گشت پاشایان نەک هەر پاشا بەڵکو قەشەش بوونە. چونکە ئەوە بەڵگەیەکی سەلمێنراوە کە لە سەرەتادا باوکی خانەوادە هەم پاشا و هەم قەشەی خانەوادەش بووە. بەشی حەوتەم، کۆمەڵگەی سیاسی یان مەدەنی. 77. خودا مرۆڤەکانی تەنیا وەک بوونەوەرێک دروست کردووە و بینیویەتی کە لە بەرژەوەندییاندا نییە بە تەنیا بژین و بمێننەوە. بۆیە لە لای مرۆڤەکاندا حەز و پێویستییەکی ناچارانەی بۆ بە کۆمەڵ بوون و گرد بوونەوە لە دەوری یەکتردا دروست کردووە. تێگەیشتن و زمانیشی بۆ مرۆڤ فەراهەم کردووە تاکوو بۆ ئەم مەبەستە ڕێگەی بۆ خۆش بکا. کۆمەڵگەی سەرەتایی لە ژن و مێردەکەی پێک دەهات، ئەمەیش بووە هۆی بە دیار کەوتنی کۆمەڵگەیەک کە لە باوک و ڕۆڵەکانی پێک بێ. بە تێپەڕبوونی کات، خزمەتکارانیش لە نێو خانەوادە پەیدا بوون. بە کۆبوونەوەی ئەمانەش لە دەوری یەکتردا خانەوادەیەک شکلگیر دەبێ کە سەرۆکەکەی ژن بێت یان پیاو، جۆرە دەسەڵات و فەرمانڕەواییەکی بەسەر خانەوادەکەدا دەبێت. بەڵام ئەو خانەوادانە جیاوازییەکی زۆریان لەگەڵ ئەو شتەدا هەبوو کە پێی دەگوترێ کۆمەڵگەی سیاسی. بە هەمان شێوە دەبینین جیاوازییەک لە نێوان ئامانج و شێوەکانی پەیوەندی تاکەکان و سنووری ئەو دوو پێکهاتەیە، خانەوادە و کۆمەڵگەی سیاسیدا هەیە. 78. خانەوادە لەسەر بنەمای وابەستەییەکی بڕیارلەسەردراوی سەربەستانەی نێوان ژن و پیاوێک پێکدێ، هەرچەندە واتای سوودوەرگرتن و هاوبەشبوون و مافداربوون بەسەر جەستەی یەکتر دەگەیەنێ کە وەک پێویستیەک بۆ ئامانجی سەرەکی خۆی ڕەپێش دەخا، ئەویش زاوزێ و وەچەخستنەوەیە. جگە لەو پشتگیریکردن و هاوکاری و گرینگیدانە بەرابەرەی کە لەلایەن ژن و مێردەکەوە بەدوای خۆیدا دەیهێنێ، وەک پێویستییەک بۆ یەکخستنی ئەو گرنگیدانەی کە بۆ بەخێوکردن و پەروەردەکردنی ئەو وەچانە بەڕێوەدەچێ کە پێویستیان بە خۆراک و چاودێری و گرنگیپێدان هەیە و لە خانەوادەکە دەمێننەوە تا بە تەواوی پێدەگەن و کامڵ دەبن. 79. مادام ئامانجی هاوسەرگیری نێوان ژن و مێرد تەنیا وەچەخستنەوە و زاوزێ نییە، بەو مانایەی کە پەیوەندییەکە دوای وەچەخستنەوەش هەر بەردەوام دەبێ، ئەوا لە پێناو بەخێوکردن و سەرپەرشتیکردنی بچووکەکانەوە دروستبوون و بەرقەراربوونی شتێکی حەتمییە. ئەم پرسەش بە بەرپرسیارێتی سەرشانی ئەو کەسانە دادەنرێ کە منداڵەکانیان هێناوەتە سەر دونیاوە. ئەم بنەمایەش کە دانایی خواوەندی دایناوە، بوونەوەرە ئاست نزمەکانی دیکەش پێیەوە پابەندن و پەیڕەوی لێ دەکەن. مەبەست ئەو گیانەوەرانەن کە لە دوای مرۆڤەوە بە پلەی دووەم دێن. بەڵام لە نێو ئەو گیاندارە مەمکدارانەی کە لەسەر خواردنی گژوگیا دەژین، تێکەڵبوون و پێکەوە ژیانی نێر و مێیەکان تەنیا لە کاتی جووتبووندایە و بۆ قۆناغەکانی دوای جووتبوون و ئاوسبوون درێژ نابێتەوە. دواتر دایکەکە ئەرکی شیردان دەگرێتە ئەستۆ تا بێچووەکانی گەورە دەبن و گیا و پووش دەخۆن. لەم قۆناغەدا نێرەکە هیچ ڕۆڵ و نەخشەیەکی نییە و بەرامبەر بێچوو دایکەکەی هیچ بەرپرسیاریەتێک وەئەستۆ ناگرێ. بەڵام لە نێو گیاندارە دڕندەکاندا پێکەوە ژیان ماوەیەکی درێژتر دەخایەنێ. بەهۆی ئەوەی مێیەکان ناتوانن خۆراک بۆ خۆیان و بێچووەکانیان پەیدا بکەن، چونکە کردەی خۆراک پەیداکردن لە نێو گیاندارە دڕندەکاندا زەحمەتتر و مەترسیدارترە. لێرەدا گرنگی و پێویستی یارمەتی نێرەکە بەدیار دەکەوێت تا خانەوادەکەی بپارێزێ. ئەم یارمەتیەش بەردەوام دەبێت تا مێیەکە دەتوانێت خۆراکی خۆی فەراهەم بکا. ئەم دیاردەیە لە ژیانی باڵندەکانیشدا دەبینرێت، تەنیا ئەو باڵندە ماڵییانە نەبن کە خۆراک و چاودێری بۆ بێچووەکانیان فەراهەم کراوە، چونکە بێچووەکانیان لە هێلانەکانیاندا پێویستیان بە خۆراک هەیە. مریشک و کەلەشێر بەردەوام گرنگی بە جوجەڵەکانیان دەدەن تا ئەو کاتەی باڵیان دەڕوێ و دەتوانن بەدوای خۆراکدا بگەڕێن و پەیدای بکەن. 80. باوەڕم وەهایە کە هۆی سەرەکی ئەگەر تاکە هۆش نەبێ بەردەوامی پەیوەندی هاوسەری مرۆڤ بە بەراورد لەگەڵ گیانەوەرەکانی دیکە ئەوەیە کە ژنەکە بەرپرسی سکپڕی و وەچەخستنەوەیە. چونکە دەبینین ژن هێشتا نۆبەرەکەی لە خەم نەڕەخسیوە منداڵی دووەم و سێیەمی دەبێ بۆیە باوکیان بە بەردەوامی لەگەڵ ژنەکەی دەمێنێتەوە. ئەمەیش لە نێو ژیانی هیچ جۆرە گیاندارێکی دیکەدا نابینرێ. مرۆڤ سەری لەو داناییەی خواوەند سوڕ دەمێنێ کە وای کردووە تەنیا لە نێو مرۆڤدا ژیانی هاوسەری نێر و مێ بەردەوام بێ. چونکە ئەمە گرنگی پەیوەندیەکە دەسەلمێنێ و پاڵپشتی دەکا و لە ئەنجامی هاوکاری و هاوبەشی نێوانیانەوە بۆ بژێوی پەیداکردن و ڕزق و ڕۆزی و هەوڵدان بۆ وەدیهێنانی سوودی دوولایەنە، پەیوەندی و وابەستەییەکانی نێوانیان بەهێزتر و توندوتۆڵتر دەبێ. 81. هەرچەندە پابەندبوون بە ژیانی هاوسەری کۆتوبەند دەخاتە دەست و پێی پیاو و وای لێدەکا پەیوەندیە هاوسەریەکەی زیاتر لە پەیوەندی گشت بوونەوەرەکانی دیکە توندوتۆڵتر و بەرقەرارتر بێ، ئەوا خودی ئەم وابەستەبوونە بۆ دابینکردن و بەردەوامی بەخشین بە زاوزێ، فێرکردن و گرنگیدان بە میرات هۆیەکی زۆر گرنگە. جا ئەگەر بە ڕەزامەندی هەردوولا بێت یانیش بە ڕێککەوتن یان بۆ کاتێکی دیاریکراو و بە چەند مەرجێکی دیاریکراو هەروەک ئەو پەیوەندیانەی بێ کۆت و مەرج دروست دەبن و هیچ هۆیەک نییە تا کۆتایی ژیان پێداگری لەسەر بەردەوامبوونی بکا، جا پەیوەندیەکە هەرچۆنێک بێ و مەبەست و سروشتەکەی بە هەر شێوەیەک بێ، مەبەستم نەبوونی یاسایەکی ڕاشکاو و ڕوونە کە ئەم جۆرە پەیوەندیانە ڕێک بخات و ئەوەی بەسەردا بسەپێنێ کە دەبێ هەتا هەتایە نەمر و بەردەوام بێ. 82. گەرچی ژن و مێرد یەک سەلیقە و حەز و ویستیشیان هەیە، بەڵام ئاستی تێگەیشتنیان جیاوازە. ئەمەش هەندێ جار دەبێتە هۆی ئەوەی حەزەکانیان دژ بە یەک بوەستنەوە. بۆیە لە هەمبەر ئەو کاروبارانەی کە ڕایان لەسەری جیاوازە، زۆر پێویستە دوا ڕاوبۆچوون و قسە و بڕیار لە نێوانیان هەبێ. بەو واتایەی دەبێ یەکێکیان دەسەڵاتی دوا بڕیاری هەبێ و هەردووکیشیان بە بڕیارە یەکلاکەرەوەکە ڕازی بن. ئەمەیش دەچێتە چوارچێوەی دەسەڵاتی پیاو، واتە دەبێ پیاو دوا بڕیار بدا بەو پێیەی هێز و توانای زیاترە. ئەمەش تەنیا تایبەتە بەو شتانەی کە تێیدا هاوبەشن و هەردووکیان گرینگی پێ دەدەن. بەڵام موڵک و سامانی تایبەتی ژنەکە کە بەهۆی هاوسەرگیرییەوە وەدەستی هێناوە، مافی ڕەوا و تایبەتی خۆیەتی و کەس بۆی نییە دەستی بۆ بەرێ. مێردەکەش بۆی نییە ڕەفتاری پێ بکا و ڕاوبۆچوونی خۆی لەم بارەوە بسەپێنێ. دەسەڵاتی مێردیش وەک دەسەڵاتی ڕەهای پاشایەک نییە کە بە ئارەزووی خۆی دەسەڵات بەسەر ژنەکەیدا بسەپێنێ و مانای ئەوە نییە بە تەواوی بەرزەفتی ژنەکەی بکا. چونکە ژنەکە بە بەردەوامی ماف و سەربەستی ئەوەی هەیە لە مێردەکەی جیا بێتەوە. جا گەر هاوسەرگیرییەکە لە هەلومەرجی سروشتییەوە پەیدا بووبێ یانیش بەپێی دابونەریت و یاسا پەسندکراوەکانی وڵاتەوە بووبێ، مافی جیابوونەوە بە مافێکی سروشتی ژیانی هاوسەری دادەنرێ. لە کاتی جیابوونەوەشدا باوک یان دایک منداڵەکانی وەگەڵ خۆی دەدات، ئەمەیش بەپێی ڕێکەوتنێکی نێوان هەردووکیان دەبێ. 83. لەو شوێنەی کە دەبێ. وەک بارودۆخی سروشتی لە ژێر سایەی کۆمەڵگەی سیاسیدا گشت ئامانجەکانی هاوسەرگیری دەستەبەر بکرێ، دادوەری کۆمەڵگا ماف و دەسەڵاتی ئەوەی نییە دەست بخاتە نێو ئەو ماف و ئەرکانەی کە بە شێوەیەکی سروشتی بۆ گەیشتن بە ئامانجی هاوسەری پێویستن، وەکو وەچەخستنەوە و هاوکاری و گرینگیدانی ژن و مێرد بە یەکتر لەو کاتەی کە لەگەڵ یەکتریدا دەژین و یەک بنمیچ کۆیان دەکاتەوە، بەڵام دادوەر ئەو مافەی هەیە کاتێ ناکۆکی و ڕای جیاواز لە نێوانیاندا دروست بێ داوەرییان لە نێواندا بکات. جگە لەم دۆخە و ئەگەر مێرد دەسەڵاتی ژیان و مردنی ژنەکەی هەبوو، ئەم پرسەش وەک پێویستی لە کۆمەڵگەدا بەردەوامی هەبوو، ئیدی لە وڵاتانی دیکەدا کە پیاو ئەو جۆرە دەسەڵاتەی هەبوو ژیانی هاوسەرگیری بەڕێوە نەدەچوو. زەروورەتی گەیشتن بە ئامانجەکانی هاوسەری ئەوەیە کە مێرد ئەو مافە ڕەهایی نەبێ. هەلومەرجی کۆبوونەوەی ژن و مێرد ئەو مافە بە پیاو نادا، بەڵام ئەو مافەی پێ دەدات تا لە وەچەخستنەوە و بەخێوکردن و پەروەردەکردنی منداڵانی دەسەڵاتی خۆی بسەپێنێ. ئاست و پلەی هاوکاری ژن و مێرد فەراهەمکردنی ئاسایش و ئارامیە بۆ یەکتری و گرنگی پێدان بە یەکتر جیاوازە و پەیوەندی بە یەکەم پەیمانەوە هەیە کە لە کۆمەڵگەیەکی دیاریکراودا لە نێوانیاندا دەبەسترێ. لە هەر کۆمەڵگەیەکیشدا شتێک کە بۆ گەیشتن بە ئامانجی پێکهێنانی کۆمەڵگەیەکی وەها پێویست نەبێ، شتێکی بێمانا و زیاد دەبێ، ناچێتە چوارچێوەی پێویستییەوە. 84. سەبارەت بەو کۆمەڵگەیانەی کە لە باوک، دایک و کوڕ پێکدێ، ئەو ماف و ئەرکانەم باس کرد کە هەر یەکێکیان دەگرێتەوە و لە نێوان خۆیاندا مامەڵەی پێ دەکەن. پێشتر لە بەشی ڕابردوودا ئاماژەم بۆ کردووە، بۆیە لێرەدا بە پێویستی نازانم ڕوونکردنەوەی زیاتری لەبارەوە بدەم. من پێم وایە ئەم پرسە زۆر ڕۆشنە کە کۆمەڵگەیەکی ئاوا جیاوازییەکی زۆری لەگەڵ کۆمەڵگەی سیاسیدا هەیە. 85. پرسی سەرۆک و خزمەتکارەکەی لە مێژوودا زۆر کۆنە و دەگەڕێتەوە بۆ سەرەتای مێژوو. تەنیا بۆ ئەو کەسەش بەدیار دەکەوێ کە جیاوازییەکانیان لە نێواندا دیاری دەکا. چونکە زۆر جار وا ڕێک دەکەوێ پیاوی سەربەست خۆی دەکاتە خزمەتکاری یەکێکی دیکە. ئەگەر لە کاتێکی دیاریکراودا هەوڵ و خزمەتی خۆی لە بەرامبەر کرێ پێ فرۆشت، ئەمە بەسەر ئەو خزمەتکارەش پیادە دەبێ کە لە خانەوادەی گەورەکەیدا دەژی و ملکەچی هەمان ئەو یاسایانە دەبێ کە لە خانەوادەکەدا پەیڕەوی لێ دەکرێ. ئەمەیش دەسەڵاتێکی کاتی دەبەخشێتە گەورەکەی تا کۆنتڕۆڵی بکا، بێ ئەوەی گەورەکەی ئەو سنوورانە ببەزێنێ کە بەیەکیان دەبەستێتەوە. بەڵام جۆرێکی دیکەی خزمەتکار هەن، ئەوانیش ئەو کۆیلانەن کەوا کەلەپچە و کۆتوبەند ڕەفتاری باڵبەست کردوون. ملکەچی دەسەڵات، داپڵۆسین و چەوساندنەوەی گەورەکانیان، ئەم جۆرە کەسانە ژیان و سەربەستی و بوونی خۆیان لە دەست دەدەن و لە ژیانی کۆیلەیەتیدا دەژین. مافی ئەوەیان نییە ببنە خاوەنی هیچ شتێک. لەم ڕووەوە ناتوانرێ بە ئەندامی کۆمەڵگەی سیاسی بژمێردرێن، کە مەبەستی سەرەکی پاراستن و چاودێریکردنی موڵک و سامانی ئەندامی ئەو کۆمەڵگەیەیە. 86. با چاوێک بە هەلومەرجی خانەوادە و سەرۆک و ئەندامانیدا بخشێنینەوە کە بە گشتی لە منداڵ و نۆکەر و کۆیلە و کەسانی دیکەی نێو چوارچێوەی ئەم قەوارەیەدا پێک دێن. وێکچوونی ئەرک و ژمارەکەی لەگەڵ دەوڵەتێکی بچووکدا هەرچۆنێک بێ، لە چۆنیەتی سەرهەڵدان و هێز و مەبەستەکەیدا لەگەڵ دەوڵەتێکی بچووکدا جیاوازە. ئەگەر بە میرنشینێکی بچووکیشی دابنێین کە سەرۆکی خانەوادە حوکمی دەکا، بەڵام لە ژێر تیشکی ئەو شتانەی پێشتر باسمان کرد، هەژموون و دەسەڵاتەکەی دیاریکراوە بەوەی کە سەرۆکی خانەوادە دەسەڵاتێکی سەرتاپاگیر و ڕەهای نییە، چونکە لە هەندێ کاتی دیاریکراودا بە پێی جیاوازی کەسەکانەوە هەندێ لە ئەندامانی خانەوادە بەشداریان پێ دەکرێ بۆ ئەوەی ئەوانیش هەندێ دەسەڵات بگرنە دەست، کۆیلەکان نەبن، چونکە خانەوادە قەوارە ڕوونەکە و دەسەڵاتی باوک وەک سەرۆک بوون و نەبوونی کۆیلە کاریان لێ ناکا. بۆیە سەرۆکی خانەوادە مافی ئەوەی نییە سەرڕشتەی ژیانی کەسەکە و مردنی هیچ کامیان بگرێتە دەست. هەروا ناتوانێ کۆنتڕۆڵی خانەوادەیەک بکا و خۆی بە سەریاندا بسەپێنێ بە ئاستێکی دیاریکراو نەبێ. بەڵام ئایا چۆن خانەوادە و کۆمەڵێک تاک لەگەڵ ئەم حاڵەتەدا جیاوازن؟ وا باشترە هەر لە نێو پێکهاتەی کۆمەڵگەی سیاسیدا وڵامی ئەم پرسیارە بدۆزینەوە. 87. هەموومان هاوڕاین لەسەر ئەوەی کە تاک بە سەربەستی لە دایک دەبێ. لە یاسای سروشتیدا گشت ماف و ئیمتیازێکی هەیە و وەک هەر تاکێکی دیکەی سەر گۆی زەوی لەو مافانەدا یەکسانە و ئەو هێزەشی هەیە دژی هەموو ئەو کەسانەی کە دەیانەوێ ستەمی لێ بکەن پارێزگاری لە موڵک و ژیان و سەربەستی و چارەنووسی خۆی بکا. نەک هەر ئەمە، بەڵکو جێبەجێکردنی بەندەکانی ئەو یاسایەش دەگرێتە ئەستۆ کە مافی ئەوەی پێ دەبەخشێ سزای دادپەروەرانەی تاوانکاران بدا. کە زۆر جار دەگاتە سزادان بە مەرگ لەو تاوانکاریانەی کە ئەم سزایە شایستەیەتی. ئاشکرایە کە هیچ کۆمەڵگەیەکی سیاسی دروست نابێ ئەگەر هێزێکی ئەوتۆی نەبێ پارێزگاری لە موڵکایەتیەکان بکا و نەتوانێ سزای ئەو کەسانەش بدا کە دەستدرێژی دەکەنە سەر موڵکەکان. ئەمە تاکە پاڵپشت و ئەستووندەگی کۆمەڵگەی سیاسیە کە تیایدا هەر ئەندامێک دەستبەرداری مافە سروشتیەکانی دەبێ تاکو بیداتە دەست کۆمەڵگە. کۆمەڵگەکەش لە ڕێگەی ئەو یاسا سەرتاپاگیر و پوختانەی بۆ هەمووانی دادەڕێژێ، ئەرکی پارێزگاریکردنەکەی دەگرێتە ئەستۆ. کۆمەڵگەکە چەند کەسێک دیاری دەکا کە دەسەڵات و پیادەکردنی یاسا دەگرنە ئەستۆ و ئەو کێشانە یەکلایی دەکاتەوە کە لە نێوان تاکەکانی کۆمەڵگەدا دروست دەبن. جا ئەگەر کێشەکان داوای وەرگرتنەوەی مافێک یانیش سزادانی کەسێک بێ، لەمەشدا پشت بە یاسا داڕێژراو و پەسندکراوەکان دەبەستن. بۆیە ئەو کەسانەی دەستە و دامەزراوەیەک کۆیان دەکاتەوە ملکەچی یاسا و دەسەڵاتێکی گشتیی شەرعین، کێشەکانی نێوانیان بنبڕ دەبێ و سزای تاوانکاران دەدەن. ئەو جۆرە کەسانە لە نێوان خۆیاندا کۆمەڵگەیەکی مەدەنی پێک دەهێنن. بەڵام ئەو کەسانەی لەسەر شتێکی جێگیر کۆک نین، لە هەلومەرجی سروشتیدا دەژین و لە نێوانیاندا تاک گشت دەسەڵاتێکی یاسادانان و جێبەجێکردن دەگرێتە ئەستۆ. 88. بەم شێوەیە حکوومەت دەسەڵاتی دەبێ بڕیار لەسەر گشت جۆرەکانی تاوان بدات. بە شێوەیەک لەگەڵ سروشت و کاریگەری تاوانەکە بەسەر تاکەکانی کۆمەڵگەوە بگونجێ. بە واتایەکی دیکە، حکوومەت دەسەڵاتی داڕشتنی یاساکانی دەبێ، هەروا دەسەڵاتی سزادانی ئەو کەسە غەوارانەشی دەبێ کە دژی تاکەکانی کۆمەڵگەکەی دەوەستنەوە و ئەمەیش مافی بڕیاردانی جەنگ و ئاشتییە لەگەڵ وڵاتانی دیکەدا. هەموو ئەو شتانەش لە پێناو ئەوەن پارێزگاری لە موڵکایەتی تاکەکانی کۆمەڵگەکەی بکەن. هەرچەندە لە کاتی هێرش و داگیرکارییەکاندا خۆی دەداتە بەر سایەی کۆمەڵگا و لە سزادان و یەکلاکردنەوەی گرفتە تایبەتییەکاندا دەستبەرداری مافی سروشتی خۆی دەبێ، بەمە دەسەڵاتە یاساییەکان و مافی بەکارهێنانی هێز و هەژموون بۆ بەرپەرچدانەوەی دەستدرێژییەکان و جێبەجێکردنی بڕگەکانی یاسایی دەداتە دەستی دەسەڵاتدار. ئەمەیش مافێک بوو پێشتر تەنیا لە دەستی خۆیدا بوو. لێرەوە کرۆک و بنەماکانی دەسەڵاتی جێبەجێکردن و دادوەری لە کۆمەڵگەی مەدەنیدا بەدیار دەکەون. ئەم دەسەڵاتە بۆ سزادانی کەسانی دەستدرێژیکەری نێو هەمان کۆمەڵگا پشت بە یاساکانی داڕێژراو دەبەستێ. جگە لەمانەش چەند یاسا و ڕێوشوێنێکی دەرهاوێشتەی ئەوتۆ دەردەکا بەپێی ئەو هەلومەرجەی چواردەوری ئەو ڕاستیەی داوە کە هەوڵی بۆ دەدا و بەرگری لە مافی بەشخوراوان دەکا. لە هەموو ئەمانەشدا لە کاتی پێویستدا پشت بە هەوڵ و کۆششەکانی تاکەکانی کۆمەڵگە دەبەستێ. 89. لەبەرئەوە کاتێک چەند کەسێک یەک دەگرن و کۆمەڵگەیەک پێک دەهێنن، تاک دەستبەرداری دەسەڵاتە جێبەجێکارییە سروشتییەکەی دەبێ و دەیخاتە بەردەم جەماوەر. لێرەدا دەتوانین بڵێین ئەمەیە کۆمەڵگەی سیاسی یان مەدەنی. ئەمەیش لەو کاتەدا دێتە کایەوە کە ژمارەیەک خەڵک لە باری سروشتیدا کۆ ببنەوە و لە سایەی حکوومەتێک یان دەسەڵاتدارێک گەل و قەوارەیەکی سیاسی یەکگرتوو پێک بهێنن کە هەموویان لەسەری کۆک بن و مامەڵەی لەگەڵدا بکەن. لە هەڵومەرجێکی وەهادا دەرفەتی دەسەڵاتی یاسادانان و جێبەجێکردن بەپێی یاسا بۆ کۆمەڵگەیەک دەڕەخسێ کە خودی بەرژەوەندی کۆمەڵگە دەیخوازێ. ئەمەیش لە خۆیدا تاکەکان لە هەلومەرجی سروشتیەوە دەگوازێتەوە باری بە ئەندامبوون لە حکوومەتێکی پایەدار لە ڕێگەی دانانی قازییەکی بەرپرس لە بنبڕکردنی کێشەکان و چارەسەرکردنی ئەو گرفتانەی کە ڕووبەڕووی تاکەکانی ژێر دەسەڵاتی حکوومەتەکە دەبنەوە. ئەم قازییەش دەسەڵاتداری باڵای وڵات دایدەمەزرێنێ و ئەم دەسەڵاتەی پێ دەبەخشێ. جا گەر کۆمەڵێک خەڵک کۆبوونەوە بێ ئەوەی دەسەڵاتێکی باڵا هەبێ لە کاتی دروستبوونی کێشە و گرفتەکاندا پەنای بۆ ببەن، ئەوا کۆمەڵگەکەیان ئەستوونەگییە سەرەکییەکانی لەدەست دەدا و هەر لە باری یەکەمی سروشتی خۆیاندا دەمێننەوە. نۆهەت. بۆیە کاتێ لە کۆمەڵگەیەکدا چەند کەسانێک جڵەوی دەسەڵاتێکی ڕەها دەگرنە دەست، هەرگیز ئەگەری ئەوە ناهێڵنەوە حکوومەتی مەدەنی لەدایک ببێ. تایبەتمەندییەکانی کۆمەڵگەی مەدەنی خۆ دوورگرتنە لەو لایەنگیری و خۆپەرستی و قاچاندنەوەیەی کە لە باری سروشتیدا بەسەر دەروونی تاکدا زاڵە. تاکەکەس لەو پرسانەی تایبەتن بە خۆی، لە بەرژەوەندی خۆی حوکم دەدا بە بێ ئەوەی مافی خەڵکانی دیکە ڕەچاو بکا. بەڵام لە کۆمەڵگەی مەدەنیدا دەسەڵاتێکی گشتی هەیە کە بەرژەوەندیخوازی و لایەنگیری نەهێشتووە و کێشەکان یەکلا دەکاتەوە و ڕکابەرییەکان بنبڕ دەکا و خەڵک لە کاتی پێویستدا پەنای بۆ دەبەن. لە هەمان کاتیشدا تاکەکانی ناچار کردووە ملکەچی ڕێوشوێنە یاساییەکانی بن، ئەمەیش پێگەیەکی گرنگی دروستبوونی کۆمەڵگای مەدەنییە. ئەو کەسانەش کە لە سایەی دەسەڵاتێکی ڕەهادا دەژین، هەرگیز جۆرە یاسایەکی وەها نابینن. 91. وەک باوە، لەو کۆمەڵگەیانەی دەسەڵاتی ڕەها بەسەریاندا زاڵە، دەسەڵاتدار هەردوو دەسەڵاتی یاسادانان و جێبەجێکردن دەگرێتە دەست، هیچ دادوەرێکیش نییە لە حوکمەکانیدا دادپەروەری پیادە بکا. ستەملێکراویش بۆی نییە سکاڵا و بێزاری دەرببڕێ، بەڵکو دەبێ ملکەچییەکی کوێرانە بنوێنێ و بۆ هەموو شتێ ڕازی بێ، چونکە دەسەڵاتدارەکە داپڵۆسێنەر و ستەمکارە. لە هەر شوێنێکدا دوو کەست بینی لە کاتی کێشە و ناکۆکیدا هیچ یاسایەک نەبێ حوکمیان لە نێواندا بکا و دادوەرێک نەبێ پەنای بۆ ببەن تا کێشەکانیان یەکلا بکاتەوە، ئەوە بزانە کە هێشتا لە باری سروشتی دەرنەهاتوون و هەر ملکەچی ئەو یاسایەن کە بەردەوام گرفتیان بۆ دروست دەکا و کەوتوونەتە نێو سەرشۆڕی و بوونەتە کۆیلەی میرێکی دەسەڵاتداری داپڵۆسێنەر کە زۆر لە بارودۆخی سروشتی داخدارترە. لە هەلومەرجی سروشتیدا تاک سەربەستی ئەوەی هەیە لە بەرژەوەندی خۆی حوکم بدا تا ئەو کاتەی هێز و توانا و بەردەوامبوونی ئەو سەربەستیەی بۆ بەرقەرار دەکا. بەڵام ئەگەر دەسەڵاتدارەکەی دەستدرێژی کردە سەر موڵکەکانی، کەس نییە پشتگیری لێ بکا و مافە زەوتکراوەکانی بۆ بگێڕێتەوە، بەڵکو لە سەربەستی حوکمدان و بەرگریکردن لە مافەکانی بێبەشە، هەروەک ئەوەی سیفەتی بوونەوەرێکی خاوەن عەقڵی لێ داماڵدرابێ. لێرەوە لە سایەی کەسێکی دیکە کە سروشت هێز و دەسەڵاتی پێ بەخشیوە، دەکەوێتە نێو بێنەوایی و بەدبەختییەوە. 92. ئەوەی پێی وایە دەسەڵاتی ڕەها لەگەڵ سروشتی مرۆڤ دەگونجێ و خوێنیان پاک دەکاتەوە و نەفس نزمی مرۆڤ چاک دەکاتەوە، باشترە مێژووی دەسەڵاتدارانی ڕەها بخوێنێتەوە تا باوەڕ بەوە بهێنێ کە کەوتۆتە نێو هەڵەیەکی چەند گەورەوە. ئەوەی زۆر بێ شەرم و بێ پەروا و بێ لەبەرچاوگرتنی لایەنە ئاکاریەکان لە دارستانەکانی ئەمریکادا زۆر بە لووتبڵندی و دەجولێتەوە و ئازار بە خەڵک دەگەیەنێ، کاتێ دەچێتە سەر تەختی پاشایەتیش باشتر نابێ. کاتێ دەگاتە کورسی دەسەڵات دەتوانێ دانش و دینیش وەک کەرستەیەک بۆ پاساوهێنانەوەی ئەو بەڵا و ناخۆشیانە بەکاربێنێ کە ڕووبەڕووی خەڵکانی ژێر دەسەڵاتی خۆی دەکاتەوە و بە شمشێری خۆی هەر کەسێ لەناو ببا کە دژی بوەستێتەوە. دڵی ئەو سەرکردە ڕەهایانە هیچ سۆز و خۆشەویستیەکی بۆ هاوڵاتیانی نیە و ئەو دڵارامی و ئاسایشەیان بۆ فەراهەم ناکا کە کۆمەڵگەی مەدەنی بۆ هاوڵاتیانی خۆی دەیهێنێتە کایەوە، چونکە حکومەتی مەدەنی بەردەوام هەنگاو بەرەو کامڵ بوون و پێشکەوتن دەهاوێ. 93. یاسا لە حکومەت داپڵۆسێنەر و سەرکوتکارەکاندا پشتگیری لە هاوڵاتیان دەکا و لە حکومەتەکانی دیکەشدا هەر بەم شێوەیەیە. یاساکە گشت کێشەیەک یەکلا دەکاتەوە کە لەوانەیە لە نێوان هاوڵاتیاندا ڕووبدەن. هەموو کەسێکیش پێی وایە کە ئەمە زۆر پێویستە، تا ئەگەر هەر کەسێک وازی لێهێنا، وەها لە خۆی دەکا ببێتە دوژمنی کۆمەڵگە و گشت مرۆڤایەتی. بەڵام ئەمە زۆر جێگەی گومانە سەرچاوەی لە خۆشەویستی ڕاستەقینەی مرۆڤایەتی و کۆمەڵگە و هەستکردن بە برایەتی لە بەرامبەر خەڵکانی دیکە گرتبێ. هەرگیز ئەو مانایەش ناگەیەنێ کە ئەو پیاوەی هێزی خۆی شکۆدار دەکا و حەزی لە قازانجی پترە، هەوڵی ئەوە بدا ئازاری ئەو گیاندارانە نەدا کە لە پێناو بەختیاری و خۆشگوزەرانی ئەودا کار دەکەن، کەواتە هەر لە خۆیەوە و لە ڕاهی خوا خۆشی ناوێن، بەڵکو لە ئەنجامی خۆویستی و خودپەرستیەوە ئەوانی خۆش دەوێ، خۆشەویستیەکی بەرژەوەندیخوازانەیە و لە پشتیەوە چاوەڕێی قازانجە. ئەگەر ویستمان خۆمان لەو ستەم و زیانانە بپارێزین کە دەسەڵاتدارێکی داپڵۆسێنەر پێمانی بە ڕەوا دەبینێ، کارێکی بێ مانا دەکەین. ئەم جۆرە دەسەڵاتدارانە بەردەوام وڵامێکی حازربەدەستیان بۆ ئەم مەسەلەیە هەیە. مردن تاکە ئاسایش و دڵنیاییە و هاوڵاتیان تەنیا بە مردن لە زیان و هێدمەکانی بەدوور دەبن. لەسەر هاوڵاتیان پێویستە لە پێناو ئاسایش و سەلامەتی هاوبەشدا پێوەری تایبەت و یاسا و ڕێوڕەسم لە نێوان خۆیان دابنێن. بەڵام ئەرکی دەسەڵاتداری داپڵۆسێنەر ئەوەیە سەرکوتکار بێ، بێ ئەوەی گرنگی بەو شتانە بدا، چونکە دەسەڵاتەکەی ڕێگەی پێ دەدا هەڵە بکا، کە هەڵەشی کرد بە ڕێیەکی زۆر ڕاست و دروستی دەزانێ. جا ئەگەر هەوڵت دا هۆکارێک بدۆزیتەوە بەهۆیەوە خۆت لە ستەم و خوێنڕێژی ئەو دەستە ئاسنینە بپارێزی، تۆ هەوڵی یاخیبوونت داوە و نافەرمانیت ڕاگەیاندووە. گێلی و نەزانییە مرۆڤ خۆی لەو پێشهاتانە بەدوور بگرێ کە قەدەر بڕیاری لەسەر داوە، چونکە ئەوان بەم بارودۆخەیان ژیانی دارستانیان پێ ڕەوا دەبینن و بەسەریدا دەسەپێنن، وا دەزانن بەم هەنگاوە ئاسایشیان بۆ بەرقەرار و سەلامەتییان بۆ دابین دەکات. 94. هەرچەندە ماستاوچیەکان هەوڵ بدەن دڵی خەڵک خۆش بکەن و فێڵی لێ بکەن، ناتوانن مرۆڤ و هەست و نەستەکانی لە یەکتری داببڕن و وابکەن هەست بە شتەکان نەکا. چونکە کاتێ دەبینن کەسێک لە دەرەوەی سنووری کۆمەڵگە مەدەنییەکەیان دەژی و هەڕەشەیان لێ دەکا و کەس نییە پەنای بۆ بەرن تا لە مەترسییەکان بیانپارێزێ، ئەو مافەیان هەیە هەلومەرجی ژیانیان بە دۆخی سروشتی ناو ببەین. لە کاتی هاتنەکایەی کۆمەڵگەی مەدەنیشدا یەکەم شتێک کە گرینگی پێ بدەن ئەو ڕێسا و ڕێوشوێنە یاساییانەن کە سەلامەتییان دەپارێزێ و ئاسایشیان بۆ بەرقەرار دەکا. ئەمەیش هەر ئەو مەبەستەیە کە هەوڵیان بۆ داوە تا لە پێناو بەدیهاتنیدا بچنە ژێر سایە و ئاڵای کۆمەڵگەوە. لەو کاتیشدا ڕەنگە لە نێویاندا کەسێک هەڵکەوێ و ببێتە سەرۆکیان و ئەوانیش بەوە ڕازی بن بەرپرسیاریەتی کاروبار و ژیانیان بگرێتە دەست، چونکە باوڕیان بە دانایی و ڕاستی ڕاوبۆچوونەکانی هەیە. تا ئەو کاتەی لەسەر کورسی دەسەڵات دێتە خوار و خەڵکانی دیکە شوێنی دەگرنەوە. ئەوەی لە چاخەکانی سەرەتاییدا باو بوو ئەوە بوو زۆر جار وا ڕێکدەکەوت جێنشین لە هەمان مەعدەن و ڕیشەی کەسانی پێش خۆی نەبێ، بۆیە خەڵک باوڕیان بەوە نەدەهێنا حکوومەت پارێزگاری لە موڵک و ماڵیان بکا. لەبەر ئەوەی باوڕیان بە جێنشینەکە نەبوو و هەستیان بە دڵنیایی و دڵارامی نەدەکرد و پێیان وابوو کە کۆمەڵگەی مەدەنی هێشتا هەر دروست نەبووە. تا گرفتەکە بەوە چارەسەر کرا، هەندێ کەس دەسەڵاتی یاسادانانیان گرتە ئەستۆ و بە ئەنجوومەنی پیران یان پارلەمان ناودێر کران. بەهۆی ئەمەیشەوە گشت تاکێکی کۆمەڵگە لە مافدا یەکسان بوون، ملکەچی هەمان ئەو یاسایانەش بوون کە خۆیان بەشدارییان لە پێکهێنانیدا کردبوو. یاساکانیش بە یەکسانی بەسەر هەموواندا پیادە دەبوو. لە کۆمەڵگەی مەدەنیدا هیچ تاکێک ناتوانێ لە دەست دادپەروەری بڕگە و دەقەکانی یاساییدا خۆی بدزێتەوە، چونکە ئەو یاسایانە هەموو خەڵک لەسەری دەڕۆن و لە ژیانی هاوبەشی خۆیاندا وەک ڕێنماکار و ڕێنیشاندەرێک پێی ڕازی بوون و لەسەری ڕێککەوتوون. بەشی هەشتەم، سەرهەڵدانی کۆمەڵگەکانی سیاسی. 95. مرۆڤەکان بە سەربەستی و یەکسانی و سەربەخۆیی خوڵقاون، هیچ کەسێکیش لەو مافانە بێبەش نەکراوە و بە زۆر ملکەچی ئەوەیان نەکردووە بێ ڕەزامەندی خۆی سەر بۆ دەسەڵاتێکی سیاسی دانەوێنێ. لە پێناو حەسانەوە و سەلامەتی خۆیاندا لەگەڵ خەڵک لەسەر ئەوە ڕەزامەندییە هاوڕا دەبن و لە کۆمەڵگایەکدا یەکدەگرن تاکوو ڕێککەون و گونجان باڵیان بەسەردا بکێشێ و ئاڵووێری سوود و قازانجەکانیان بکەن. یەکێتییەکەشیان هێزێکی ئەوتۆی تیادایە کە یارمەتیان دەدا ڕووبەڕووی ئەو مەترسیانە ببنەوە کە هەڕەشەن بۆ سەر ژیانی هەموویان. چەند کەسێکیش دەتوانن ئەمە بکەن چونکە لە سەربەستییە تایبەتییە سروشتییەکەیان کەم ناکاتەوە. بۆیە ڕەزامەندیان لەسەر پێکهێنانی حکوومەت و کۆمەڵگەیەک واتای یەکگرتن و پێکهاتنیان دەگەیەنێ وەک قەوارەیەکی سیاسی یەکگرتوو کە تێیدا زۆرینە بە نوێنەرایەتی کردنی گشت ئەندامانی کۆمەڵگە مافی بەڕێوەبردنی گشت کاروبارەکان دەگرێتە دەست. 96. کاتێ چەند کەسێک بە ویست و سەربەستی و ڕەزامەندی خۆیانەوە کۆمەڵگەیەک پێک دەهێنن، ئەو کۆمەڵگەیە دەبێتە یەک قەوارە کە تەنیا یەک سەرچاوەی دەسەڵاتی هەیە، ئەم دەسەڵاتەش لەسەر ویست و حەزی زۆرینە بناغەڕێژ کراوە. لە هەمان کاتیشدا ئەو کەسەی نوێنەرایەتی کۆمەڵەکەش دەکا، بە ڕەزامەندی ئەوانەوە بۆتە نوێنەر. ئەگەر زۆرینەیەکیش سیفەتی گشتی وەرگرت و لە کۆی ژمارەی کەسانی سەر بە کۆمەڵەکە شتێکی ویست، دەبێ ئەو شتە وەدی بهێنرێ، بێ لە بەرچاو گرتنی ناڕەزایی تاکێک یان کەمینەکە، چونکە ئەوان لە سەرەتادا کۆمەڵەکەیان هەڵبژاردووە و ڕازی بوونە نوێنەرایەتیان بکا. بەمەش وابەستەی کۆمەڵە و دەنگی زۆرینە دەبن. خودی ئەم پرسە لە نێو ئەو ئەنجوومەنە گشتیانەدا دەبینین کە بە پێی یاساکانی دانراو ڕەفتار دەکەن و دەسەڵات و بڕیاری زۆرینە بەسەر هەموواندا دەسەپێنرێ، بێ ئەوەی کەس بوێرێ دژی بوەستێتەوە. هەروا بە پێی یاسای سروشت و عەقڵ دەبێتە هێزی کۆی ئەندامەکان. 97. لەبەرئەوە رێککەوتنی هەر تاکێک لەگەڵ خەڵکانی دیکەدا بۆ پێکهێنانی قەوارەیەکی سیاسی و لە سایەی یەک حکومەتدا هەر لە سەرەتاوە وا لە تاکەکە دەکا پاشکۆیەتی تاکەکانی کۆمەڵگە بکا و ملکەچی بڕیاری زۆرینە بێ. چونکە ئەمە تاکە پەیوەندی سەرەکییە کە لە نێو کۆمەڵگایەکدا دەتوێتەوە و هیچ مانایەک بۆ ئەوە ناهێڵێتەوە مرۆڤ لەسەر سەربەستییەکانی پێشووی پێداگری بکا و گشت پابەندییەک لە خۆی بتەکێنێتەوە و هەر وەک بارودۆخی دۆخی سروشتی لێ بخوڕێ. گەر پابەندی بڕیاری گشت نەبێ، کۆی پەیوەندی وابەستەییەکانی لەبەریەک هەڵدەوەشێنەوە، ئەوسا ڕوخسارەکانی وابەستەیی چ مانایەکیان بۆ دەمێنێتەوە؟ چ شتێکی نوێ لە مەسەلەکەدا دێتە کایەوە ئەگەر تاک تەنیا پابەندی ئەو شتە بێ کە لەگەڵ حەزەکانی دەگونجێ و بەرژەوەندییەکانی دەپارێزێ؟ ئەمە مانای وایە هەر وەک جاران سەربەستە و تەنیا ئەو شتانە دەکا کە لە سوودی خۆیدایە، ئەو شتانەش پشتگوێ دەخا کە لەگەڵ مەیل و ئارەزووەکانی ناگونجێن، واتە ژیان لە شێوە سروشتییەکەی جاران. 98. ئەگەر ڕەزامەندی و بڕیاری زۆرینە بە بڕیاری گشت کۆمەڵگە لە قەڵەم نەدەین، ئەوکات هیچ شتێک جگە لە ڕەزامەندی یەک بە یەکی تاکەکان ناتوانێ بۆ کۆی کۆمەڵگە بڕیار بدا. ئەگەر ئەم پرسە لەبەرچاو بگرین کە تەنانەت لە کۆمەڵگە سیاسییە بچووکەکانیشدا دەرگیرییە پیشەیی و بیمارییەکانی هەندێ تاک هەرچەندە کەمیش بێ دەتوانێ ڕێگر بێ لە بەشداریکردنیان لە کۆمەڵەکانی گشتی، ئەوا تێبینی ئەوە دەکەین کە وەرگرتنی ڕەزامەندی گشت تاکێک کارێکی نەکردەییە. هەروەها گەر جیاوازی بیروبۆچوون و دژبوونی بەرژەوەندییەکانی تاکەکان لە گشت کۆمەڵگەیەکدا دەبینرێ، بخەینە سەر ئەم پرسەوە، بۆمان ڕوون دەبێتەوە کە لە هەلومەرجی ئاوادا چوونە نێو کۆمەڵگە وەک کردەی کاتۆیە کە هاتنی بۆ شانۆ تەنیا بۆ دەرچوون بووە لە شانۆ. ئەگەر کۆمەڵگە لەسەر بناغەیەکی وەها داڕێژرابێ، تەمەنی ئەو دێوەی کە ناوی لویاسانە، دەوڵەت، لە تەمەنی بێهێزترین گیانلەبەران کورتتر دەبوو، هەر لە هەمان ڕۆژی لەدایکبوونیشیدا دەمرد. ناتوانرێ وێنای ئەوە بکرێ کە بوونەوەرانی عاقڵی وەک ئادەمیزاد تەنیا بۆ هەڵوەشاندنەوە کۆمەڵگە پێکبهێنن، چونکە ئەگەر زۆرینە نەتوانێ بۆ گشت کۆمەڵگە بڕیار بدا، ئەو کۆمەڵگەیە ناتوانێ وەک بونیاد و جەستەیەکی یەکپارچە کار بکا و لە ئەنجامدا یەکسەر لەبەریەک هەڵدەوەشێتەوە. 99. بۆیە ئەو کەسانەی لە دەرەوەی دۆخی سروشتیدا کۆمەڵگەیەک پێک دەهێنن، دەبێت درک بەو پێویستییە بکەن کە لە پێناو ئەو کۆمەڵگەیەی کە پێکیان هێناوە و تێیدا یەکیان گرتووە، دەبێت دەست لە زۆر مافی خۆیان هەڵگرن و بیدەنە دەست زۆرینە. ئەم پرسەش تەنیا لە ڕێگەی ڕێککەوتن و یەکێتی لە یەک کۆمەڵگەی سیاسیدا دەگاتە ئەنجام. ئەمە هەمان ئەو گرێبەست و پێویستییەیە کە تاکەکان پێویستیان پێی هەیە کە لە نێوان تاکەکانی کۆمەڵگەدا بۆ چوونە نێو پێکهاتەیەکی سیاسی یان دروستکردنی دەبەسترێ. لەم ڕووەوە ئەو شتەی کە سازێنەر و دروستکەری کۆمەڵگەیەکی سیاسییە شتێک نییە جگە لە ڕێککەوتنی ژمارەیەک مرۆڤی ئازاد کە ئەو توانایەیان هەیە تا زۆرینەیەک یەک بخەن و کۆمەڵگەیەکی سیاسی پێک بهێنن. ئەمە تەنیا ئەو شتەیە کە توانی یان دەتوانێ سەرەتای حکوومەتێکی یاسایی بێ لە جیهاندا. 100. بەڵام دوو ناڕەزایی لەم بارەیەوە هەیە، یەکەمیان دەڵێ ئەم دیاردەیە لە مێژووی کۆمەڵێک کەسی سەربەخۆی یەکساندا نابینرێ کە دواتر یەکیان دیبێ و بەو ڕێگەیە حکوومەتیان پێکهێنابێ. دووەمیش پێی وایە ئەمە کارێکی نەکردەییە حکوومەتێک بەم شێوەیە بەدیار بکەوێ، چونکە خەڵک لە کاتی لەدایکبوونیانەوە لە ژێر دەسەڵاتی حکوومەتدان و ناچارن لە بەرامبەریدا خۆیان بەدەستەوە بدەن و ئەو ئازادییەیان نییە کە حکوومەتێکی نوێ پێکبهێنن. 101. بۆ وڵامدانەوەی خاڵی یەکەم دەڵێین، بە هیچ شێوەیەک جێگەی سەرسوڕمان نییە و شتێکی سەیر نییە کە مێژوو شتێکی ئەوتۆی سەبارەت بەو کەسانە باس نەکردبێ کە لە دۆخی سروشتیدا ژیاون. ناڕێکی و باری نالەباری دۆخی سروشتی و عیشقی ئەوان بۆ پێکهێنانی کۆمەڵگە هێندە زۆر بووە کە هەر لەگەڵ ئەوەی ژمارەیەک لە دەوری یەکتریدا کۆ دەبوونەوە یەکیان دەگرت و کۆمەڵگەیەکیان پێک دەهێنا و ئەوەیان قبووڵ دەکرد لەتەک یەکتریدا بژین. ئەگەر ئێمە تەنیا لەبەر ئەوەی کە شتێکی زۆرمان سەبارەت بە دۆخی سروشتی جێ لێ نەبووە نکۆڵی لە دۆخەکە بکەین و بوونی لەبەرچاو نەگرین، وەک ئەوە وایە کە نکۆڵی لە سوپای سلمانسەر و خشایارشا بکەین تەنیا لەبەر ئەوەی لە سەردەمی منداڵییان بێخەبەرین. حکوومەتەکان پێش دەستپێکردنی تۆمارکردنی ڕووداوەکانی مێژووییەوە دروست بوون و خوێندن و نووسین کاتێ لە نێو خەڵکدا پەیدا بووە کە لە پێکهاتنی کۆمەڵگا و پەیدابوونی پیشەسازی و پێویستیی تەندروستی و خۆشگوزەرانی و ئاسایش و زۆری بەروبوومەکان ماوەیەکی زۆری بەسەردا تێپەڕیبوو. کاتێ خەڵک دەستیان بە خوێندنەوە و بەدواداچوونی مێژووی بناغەداڕێژەرانی خۆیان کرد و بەدوای ڕەگ و ڕیشەی خۆیاندا دەگەڕان، شوێنەوار و یادگارییەکانیان سڕابوویەوە. لەبەرئەوەی بە هەمان شێوەی کە کەسەکان کاتی لەدایکبوون و قۆناغی شیرەخۆرییان نەدەهاتەوە یاد، کۆمەڵگەکانیش لە قۆناغی لەدایکبوون و ساوایی خۆیان بێ ئاگان و ئەگەر ئەوان شتێکیان سەبارەت بە ڕەچەڵەک و ڕیشەی خۆیان دەزانی، ئەوا قەرزاری ئەو کەسانە بوون کە هەندێ ڕووداویان بە ڕێکەوت تۆمار کردووە و پاراستوویانە. بۆیە ئەو زانیاریانەی سەبارەت بە سەرەتای قۆناغی کۆمەڵگەکانی سیاسیی جیهان لەبەردەستماندان، جگە لە گەلی یەهودی کە خودا ڕاستەوخۆ میانەیی کردووە و دەسەڵاتی باوکسالارانەی ڕەت کردووەتەوە، بە گشتی یان نموونەی ڕۆشن و ئاشکرای ئەم سەرەتایەیە کە ئاماژەم پێ کرد، یان بەلای کەمەوە شوێنپێیەکانی تیادا دەبینرێ. 102. شتێکی سەیر دەبێ نکۆڵی لەو ڕاستیە ڕوون و ئاشکرایە بکرێ کە دروستبوون و دامەزراندنی ڕۆما و ڤینیسیا بەهۆی یەکگرتنی کۆمەڵێک کەسی ئازادەوە دروست بووە بێ ئەوەی هیچ یەکێکیان پلەوپایەکی بەرزتری سروشتی یان ملکەچیەکی سروشتی هەبێ. ئەگەر وتە دانپێنراوەکانی جۆزێف ئەکۆستا بهێنینەوە، دەبینین بەشێکی زۆری وڵاتی ئەمریکا حکوومەتیان نەبووە. لەبارەی پیرۆشەوە دەڵێ، دانیشتوانەکەی بۆ ماوەیەکی زۆر بێ پاشا و حکوومەت، تەنانەت کۆمەڵ و هۆزیش ژیاون. بەهەمانشێوە بارودۆخی فلۆریدا و وارکساس و بەرازیلیش بەم شێوەیە بووە و پاشان پاشایان بۆ خۆیان هەڵبژاردووە بە مانا باوەکەی. ئەوەی هەبووە ئەوە بووە کە کاتێ دووچاری جەنگێک بوونەتەوە سەرکردەیەکیان بۆ خۆیان هەڵبژاردووە و سەرکردەیان نەبووە. ئەگەر بگوترێ هەر کەسێک کاتێ لە دایک دەبێ لە بەرامبەر باوک و سەرۆکی خێزان ملکەچی باڵی بەسەردا دەکێشێ و ملکەچیەکەشی لە مافی خۆدانە پاڵ ئەو کۆمەڵگە سیاسیە بێبەشی ناکا کە لەگەڵ بیروڕاکانیدا گونجاوە، ئەوا شتێکی نوێمان نەگوتووە. بەڵام لەبەرئەوەی ئەو کەسانە سەربەستن کە ئەمە شتێکی ڕوونە سیاسیەکان مافی ئەوەیان نیە خۆیان بەسەریاندا بسەپێنن چونکە ئەوان لە هەموو شتێکدا یەکسانن تا وەک دەسەڵاتدارێک هەڵیان دەبژێرن، بەڵام هەڵبژاردنەکە بە ڕەزامەندی و بڕیار و ویستی خەڵکەکە دەبێ. بەم شێوەیە کۆمەڵگەکانی سیاسی لە یەکگرتنێکی خۆویستانە و ڕێکەوتنێکی هاوبەشی نێوان کەسەکاندا دروست دەبێ کە خۆیان دەسەڵاتدارەکانی خۆیان هەڵبژاردووە و شێوە و پێکهاتەی حکوومەتەکەیان دیاری کردووە. 103. مێژوو بە بەڵگە و نموونەیەکی زۆرەوە باسی ئەو خەڵکە ئازادانە دەکا کە لە باری سروشتدا ژیاون و دواتر یەکیان گرتووە و حکوومەتێکیان پێکهێناوە. جا ئەگەر هێنانەوەی ئەم نموونە و بەڵگانە تەنیا بۆ گفتوگۆ بێ بە مەبەستی سەلماندنی ئەوەی کە ئەم پرسە مانای سەرهەڵدانی حکوومەت ناگەیەنێ، من پێم وایە لەسەر لایەنگرانی دەسەڵاتی باوکایەتی پێویستە وازی لێ بهێنن و یەخەی بەردەن و چیدیکە بە سەربەستی سروشتی بەراوردی نەکەن. چونکە ئەگەر توانیان چەندان نموونە و بەڵگەیەک لە بارەی ئەو حکوومەتانە بهێننەوە کە لەسەر ماف و دەسەڵاتی باوکەوە دامەزراون، سانایە بەم بەڵگانە دان بە قسەکانیاندا بنێین، بەڵام لە بارێکی وەهادا پێیان ڕادەگەیەنم کە ئەمە نایانباتە سەر بنج و بنەوانە دروستەکەی سەرەتای دروستبوونی حکوومەتەکان، تەنانەت لەو گەڕانەیان بە دوای ئەو بنەمایانەی کە حکوومەتەکانیان لەسەر بونیاد نراوە، هیچ شتێکیان دەست ناکەوێ ئەو شتانە نەبێ کە خۆیان پێشوەخت بە تەمان بیهێننە دەست. بۆ ئەوەی کۆتایی بەم بێژبازییەش بهێنین دەڵێین سەربەستی سروشتی کەسەکان شتێکی گومان هەڵنەگرە. بەڵگەکانی مێژووییش ئەوەمان بۆ دەردەخەن کە ئەو حکوومەتانەی لە جیهاندا و لە سەردەمی ئاشتیدا سەریان هەڵداوە لەسەر هەمان ئەو بنەمایەوە دروست بوون و بەپێی حەز و ویستی گەلەکانیانەوە پێکهاتوون. 105. من نکۆڵی لەوە ناکەم کە ئەگەر ئاوڕێک لە ڕابردوو بدەینەوە و چاوێک بە سەرەتای مێژوودا بخشێنینەوە و لە سەرەتا و بناغە و حکوومەتەکان ورد بینەوە، بۆمان ڕوون دەبێتەوە کە هەر هەموویان ملکەچی تاکە کەسێک بوون. هەروەها باوڕم وایە کە ئەگەر خانەوادەیەکی قەبارە گەورە ببینرێ لە چوارچێوەی خۆیدا درێژە بە ژیان بدا بێ ئەوەی چوارچێوەی خۆی ببەزێنێ و لەگەڵ خانەوادەی دیکەدا تێکەڵ بێت و زەوییەکی زۆری لەبەر دەست بێ و ژمارەی ئەندامەکانی کەم بێ ئەوا خودی باوکەکە دەبێتە دەسەڵاتداری سروشتی. چونکە یاسای سروشت دەسەڵاتی پێ دەبەخشێ ئەو کەسانە سزا بدا کە سەرپێچی یاساکان دەکەن. جا ئەگەر پێشێلکاران ڕۆڵەکانی خۆشی بن و پیاوی تەواو بن و قۆناغی پێگەیشتنیشیان تێپەڕاندبێ هەر دەبێ بچنە ژێرباری سزاوە. نەک هەر ئەمە، بەڵکو دەبێ هاوکاری باوکیان بکەن و دژی هەر دەستدرێژکارێکی ستەمکار پشتی باوکیان بگرن و دەسەڵاتی جێبەجێکردنی ئەو یاسایانەشی پێ بدەن کە خۆی دەریان دەکات. واتە لە هەمبەر گشت کاروبارەکانی خانەوادەدا بیکەنە یاسادانەر و دەسەڵاتدار. چونکە باوکیان شایانترین کەسێکە متمانەی پێ بکەن و لە هەموو کەسێکیش زیاتر لە غەمی چاودێریکردنی بەرژەوەندی و موڵک و ماڵی منداڵەکانیدایە. ڕۆڵەکانیشی هەر لە منداڵییەوە لەسەر گوێڕایەڵیکردنی باوکیان ڕاهاتوون. ئەمەش وا دەکات زیاتر بەرگەی ملکەچکردن بگرن بۆ باوکیان نەک خەڵکانی دیکە. چونکە ئەگەر لەسەریان پێویست بوو دەسەڵاتدارێک بۆ خۆیان هەڵبژێرن، ناتوانن خۆیان لە توندوتیژی و ئازارەکانی بەدوور بگرن. لەلایەکی دیکەشەوە ڕەنگە کاروبار و بەرژەوەندییەکانیان پشتگوێ بخات، ئەمەش شایستەیی کەسە هەڵبژێردراوەکە دەخاتە ژێر پرسیارەوە. ئەوان نایانەوێ خۆیان بخەنە نێو تاقیکردنەوەیەکەوە کە ڕەنگە لە بەرژەوەندیاندا نەبێ. ئەگەر میراتگرەکەشی هێشتا منداڵێکی نەبالق و پێنەگەیشتوو بێ، یەکێک هەڵدەبژێرن کە دانایی و توانای ئەوەی تیادا ببینن بە باشی کاروبارەکانیان بەڕێوە بەرێ. مادام حەزی ژیانێکی هاوبەش هێشتا لە دڵیاندا کڵپەی بێ، هەڵبژاردنی کەسەکەش بۆ دەسەڵاتداری سەرچاوە لە ملکەچیەوە ناگرێ، بەڵکو لە سەربەستی خۆیانەوە هەڵدەقوڵێ. 106. ئەگەر کاروباری نەتەوەکانی جیهان و مێژووی حکوومەتەکان بخەینە ڕوو، دەبینین دەسەڵات لە دەستی یەک کەسدا کۆ دەبۆوە. ئەمەش لەگەڵ ئەو ڕایەم دژ نییە کە سەرهەڵدانی کۆمەڵگەکانی سیاسی پشت بە حەز و ویستی تاکەکان دەبەستێ بۆ بەشداریکردن تیایدا، کە بەهۆیەوە کۆمەڵگەیەک پێکدەهێنن، ئەگەر یەکێتییەکەشیان سەرکەوتنی وەدەست هێنا، لەسەر خۆیانە شێوەی ئەو حکوومەتە دیاری بکەن کە لەگەڵیاندا دەگونجێ. بەڵام ئەمە خەڵک بە هەڵەدا دەبات و وا دەزانن دەسەڵاتی سروشتی واتە دەسەڵاتی تاکەکەسێک کە ئەویش باوکە. لە پێناو ئەمەدا دەبێ ڕەچاوی ئەو پاڵنەرانە بکەین کە بە گشتی لە سەرەتادا پاڵی بە خەڵکەوە دەنا ڕوو بکەنە ئەم جۆرەی دەسەڵات. کە پایەبەرزی باوک ئەو چەقە بوو دەستووری هەندێ حکوومەت لە دەوریدا کۆ دەبوونەوە و هەموو دەسەڵاتێکی لە دەستی باوکدا کۆ دەکردەوە. هەرچەندە ئاشکرایە کە بەردەوامبوون لەسەر ئەم دەسەڵاتە تاکڕەوییە هیچ پەیوەندییەکیشی بە باوکسالارییەوە نەبووە. چونکە زۆربەی پاشایەکان ئەگەر هەمووشیان نەبن، لە کڕۆکی خۆیاندا لەسەر بنەمای هەڵبژاردنەوە هاتوونەتە کایەوە، جا ئەگەر بۆ ماوەیەکی دیاریکراویش بووبێ. 107. بۆ ئەوەی بگەڕێینەوە سەرەتای بارودۆخەکە، دەبینین دەسەڵاتی باوک لە مەملەکەتی منداڵەکانی وای لێکردوون لەسەر ئەم جۆرە دەسەڵاتە تاکڕەوییە ڕابێن و منداڵەکان ئەوەیان بۆ ڕوون بۆتەوە ئەگەر گرنگی پێدان و ڕەفتاری جوان و خۆشەویستی لە بەرامبەر ئەو کەسە ژێردەستانەدا پیادە بکرێ ئەوە ئەم شتانە لە نێو ئەو کۆمەڵگەی تێیدا دەژین و بەرقەراربوونی ئاسایشی سیاسیان بۆ فەراهەم دەکا کە ئەوان زۆر بۆی عەوداڵن. شتێکی سەیر نییە ئەگەر ئامێز بۆ ئەو جۆرە دەسەڵاتە بکەنەوە کە پێی ڕاهاتوون و لە میانی ئاشنایی دوور و درێژیانەوە بەم جۆرە دەسەڵاتەوە دەزانن کە چ حەسانەوە و سەلامەتییەکیان بۆ دەستەبەر دەکات. جگە لەو سادەییەی کە ئەم جۆرە دەسەڵاتە پێی دەناسرێتەوە و لە هەمان کاتیشدا شتێکی زۆر ڕوون و سادەیە ئەو کەسە سادانەی شارەزاییان لە شێوە و جۆری حکوومەتەکاندا نییە زۆر بە ئاسانی تێی دەگەن و پێی ئاشنا دەبن. هەروا مەبەست و تەمای ئەوەش نییە ئیمبراتۆریەتێک پێک بهێنێ کە ببێتە هاندەری پێشکەوتن، هەروا ئەو لایەنە نەرێییانەی دەسەڵاتی ڕەها بەدیار ناکەون کە بێزاری و وەڕسبوونی کەسانی ژێر فەرمانڕەواییەکەی بوروژێنێ. شتێکی سەیر نییە کە هەوڵی گفتوگۆکردن نادەن سەبارەت بەو هۆکارانەی کە دەسەڵاتدارانیان دەیگرنەبەر و سەرۆکی حکوومەتەکەشیان هەڵناسەنگێنن کە ئاخۆ بە چ شێوەیەک ئەرکەکانی بەسەر چەند کەسێکدا دابەش دەکا. هیچ هەست بەوەش ناکەن کە ئاخۆ چەندە ملکەچی دەسەڵاتێکی داپڵۆسێنەرن. هەروا تەمەن و ڕێگەی ژیان کردنیش شتێکی وەها ناکەن ترسیان بۆ دروست بکا. ملکەچی ئەو کەسانە و خۆدانە ژێر سایەی ئەم جۆرە حکوومەتە شتێکی سەیر نییە، چونکە لەگەڵ ژیانی ئێستایاندا زۆر دەگونجێ. لەبەر ئەوەی دژی هێرشەکانی بیانی و دەستدرێژیەکانی دەرەکی زۆر پێویستیان بە پارێزگاری و بەرگری لێکردن و هێز و توانای لە ڕاددەبەدەری پاشا هەیە بۆ دەرکردنی فەرمان و بڕیار. 108. تەنانەت لە ئیسرائیلیشدا گشت تایبەتمەندی و تواناکانی سەرۆک و دەسەڵاتدارەکانیان تەنیا ئەوە بووە کە سەرکردەی سوپا بوون یان لە هەندێ جەنگدا سەرکەوتنیان بەدەستهێناوە. هەروەک لە ئیسحاحی یانزەهەمدا و لە چیڕۆکی یفتاحدا باس کراوە، کاتێ عەمۆنییەکان هێرشیان کردە سەر ئیسرائیل و جەلعودییەکان هەستیان بە نیگەرانی و ترس کرد، ڕوویان لە یفتاح کرد کە لەلایەن ئەوانیشەوە زۆر بێزراو بوو، یفتاح لەلایەن خانەوادەکەیەوە کەسێکی بێزراو بوو، چونکە زۆڵ بوو، بۆیە براکانی دەریان کرد. بەڵام لەگەڵ ئەوەشدا داوایان لێکرد یارمەتیان بدا و لە بەرامبەریشدا بیکەنە گەورەی خۆیان. پێیان گوت، گەڕاینەوە لای تۆ، تاکو لەگەڵماندا بێیت و شەڕی بەنی عەمون بکەی و ببیتە سەرۆکی گشت دانیشتوانی جەلعاد. گەل کردیانە سەرۆک و سەرکردەی خۆیان. لەو کاتیشدا بە دەسەڵاتداریان دەگوت قازی، هەروەک چۆن لە تەوراتدا بە دیار دەکەوێ. یفتاح بۆ ماوەی شەش ساڵ قازییەتیی ئیسرائیلی کرد. ئیسحاحی دوانزەهەم. هەروا کاتێ یۆسام خەڵکی شەکیمی سەرکۆنە کرد کە بێوەفاییان لە بەرامبەر باوکیدا نواند و چاکەکەیان لەبەرچاو نەگرت، کاتێ قازی و دەسەڵاتداریان بوو پێیان دەڵێ، چونکی باوکم لە پێناو ئێوەدا جەنگا و خۆی خستە مەترسییەوە و لە دەستی مدیان ڕزگاری کردن. ئیسحاحی نۆیەم. مێژوو کاتێ دەستەواژەی. قازی دەهێنێتەوە تەنیا بە مانای دەسەڵاتدارە نەک دادوەر. ئەمە لە زۆر نموونەی مێژووی دیکەشدا دەبینرێ. کاتێکیش بەنی ئیسرائیل لە هەمبەر ڕەفتارە خراپەکانی بەنی سمۆئیلدا هەستیان بە نیگەرانی کرد، حەزیان کرد پاشایەکیان هەبێ. ئەوەیان ڕەت کردەوە دەنگی سمۆئیلیان گوێ لێ بێ، گوتیان نا، بەڵکو پاشامان دەوێ. ئێمەش وەک گەلانی دیکەمان لێ دێ و موڵک و ماڵمان دەپارێزێ و پێشمان دەکەوێ و بۆمان دەجەنگێ. ئیسحاحی هەشتەم لە سفری سمۆئیلی یەکەم. خوداش حەزەکەی پیرۆز کردن و بە سمۆئیلی فەرموو، سبەینێ ڕێک لە کاتی ئێستەدا لە زەویی بنیامینەوە پیاوێک دەنێرمە لات، بە نیازی کردنی بە پاشا دەست بە سەریدا بێنە، دەیکەمە سەرۆکی گەلەکەم و گەلەکەم لە دەستی فەڵەستینییەکان ڕزگار دەکات. ئیسحاحی نۆیەم. 109. هەروەک چۆن کاری سەرەکی پاشا لە لای یەهودییەکان بریتییە لە سەرکردایەتیکردنی سوپا و جەنگ بۆ بەرگریکردنیان، ئەوا بەپێی ئەو دابونەریتەی کە سمۆئیل داینا، دەستی چەور کرد و بەسەری شائوڵیدا هێنا. سمۆئیل بە شائول دەڵێ، سمۆئیل دەستی دایە بتڵە ڕوونێک و لەسەری ڕوو کرد و ماچی کرد و گوتی، ئەی لەبەر ئەوە نییە کە خودا دەستی بەسەرتدا هێناوە تاکو بتکاتە سەرۆک و پاشا بەسەر میراتەکانی؟ ئیسحاحی دەیەم. بۆیە کاتێ شائول لەلایەن چەند هۆزێکەوە وەک پاشا هەڵبژێردرا، هەندێ خەڵکی دیکە دژی ئەوە بوون ببێتە پاشایان، بەم شێوەیەش بیانووی خۆیان دەربڕی، ئەمە چۆن ڕزگارمان دەکا؟ مەبەستیشیان ئەوە بوو، ئەم پیاوە هەڵبژێردراوە شایستەی ئەوەی نییە ببێتە پاشامان چونکە شارەزایی نییە و ڕەفتاری باش نییە بۆ بەڕێوەبردن و گرتنە دەستی ئەرکی سەرکردەی جەنگی و پارێزگاری لێکردنمان ناکرێ پشت لەم دوو سیفەتە بکرێ. کاتێ خودا ویستی حوکمڕانی بداتە حەزرەتی داود، سامۆئیل ئەم قسانەی بە شائوڵ گوت. بەڵام ئێستا حوکمڕانیت بەردەوام نابێ، خودا پیاوێکی بە ئارەزووی خۆی هەڵبژاردووە و چەوری کردووە و فەرمانی پێداوە سەرکردایەتی گەلەکەی بکات. ئیسحاحی سێزدەهەم. بەم شێوەیە دەبینین پاشایەتی تەنیا سەرکردایەتی جەنگ بووە. لەم ڕووەوە ئەو هۆز و تیرانەی پشتگیریان لە شائۆڵ کرد و هەر وەفادار بوون بۆی و دژی فەرمانڕەوایی داود بوون، لەو کاتەی هاتنە حەبرۆن و خۆیان دایە دەست داودەوە. لە میانی چەند گفتوگۆ و دەمەتەقێیەکی دیکەوە پێیان گوت وەک پاشای خۆیان، خۆیان دەدەنە دەستی، چونکە لە زەمانی شائوولەوە هەر پاشای ئەوان بووە، بۆیە هیچ هۆکارێک نییە کە ئێستا پاشایان نەبێ. هەروا پێیان گوت، لە ڕابردوودا تەنانەت لەو کاتەی شائوول پاشای ئێمە بوو، ئەوە تۆ بووی کە ڕابەری ڕەسەن و سەرەکی جەنگی ئیسرائیل بووی و بە تۆی فەرموو، تۆ گەلی من، گەلی ئیسرائیل خۆراک دەدەی و سەروەرییان بەسەردا دەکەی. 110. بۆیە ئەگەر خانەوادە لە نێو چوارچێوەی حکوومەتدا دروست بوو، باوکسالاری و دەسەڵاتی باوک لە نێو دەستی کوڕی گەورەدا درێژەی بە خۆی دا، ئەوە هەر تاکێک لە سایەی خانەوادەکەدا لە دایک بێ، ملکەچی دەبێ. ئاسانی بەرقەراربوونی ئەم بارودۆخە و ئەو یەکسانییەی پێویستیەتی، نابێتە هۆی تووڕەکردنی کەس. کەسەکان ڕەزامەندی لەسەر بارودۆخەکە پیشان دەدەن تا لێی دڵنیابن ناچار دەبن ملکەچ بکەن. ئەگەر هەلومەرجی هەندێ خانەوادە یان هاوسێبوونیان یان بەرژەوەندیان وایان لێ بکا لە یەک کۆمەڵگەدا کۆببنەوە، ئەوان پێویستیان بە بوونی سەرۆکێکە کە لە دژی دوژمنەکانیان لە کاتی شەڕدا پارێزگاریان لێ بکا، متمانەی پتەو و دڵسۆزی بۆ ئەو چاخەی کە بە چاکەکاری دەناسرێتەوە، ئەو کەسانە ڕەنگڕێژ دەکا. کە لە مێژووی جیهاندا حکوومەتیان دامەزراندووە، بەمەش یەکەمینی ئەو کەسانە بوون بەردی بناغەی ئەو حکوومەتانەیان داناوە کە لەسەر حوکمڕانی ڕەهای تاکەکانەوە دامەزراوە. ئامانجی حکوومەتەکەش سەقامگیری و بەرژەوەندی گشتی بوو کە لە کاتی سەرهەڵدانی حکوومەتەکاندا لەبەرچاویان دەگرت. ئەگەر ئەو ڕێگەیەشیان نەگرتبایە بەر، کۆمەڵگە بچووکەکان سەریان هەڵنەدەدا. ئەگەر دەسەڵاتدارانیش گرنگیان بە مەسەلەکە نەدابا، هەلومەرجی حکوومەتەکان بەرەو لاوازی و هەڵوەشانەوە دەچوو، میر و گەلەکەشی دەکەوتنە نێو چاڵی تیاچوونەوە. 111. چاخی زێڕین، بەر لەوەی پلە و پایەخوازی لووتبەرزانە و مگێزپەرستی شەیتانانە زەینی مرۆڤ گەندەڵ بکا و بەرەو خواستی هێز و شانازی درۆزنانەوە پاڵی پێوە بنێ، زیاتر بە چاکەکارییەکانی ڕەوشتی ڕازێنرابوویەوە. دەسەڵاتدارانی خەڵکانی زۆر باش بوون و شەڕخوازی و گەندەڵی کەمتر لە نێو خەڵکیدا باو بوو. دەسەڵاتداران مافی خەڵکیان پێشێل نەدەکرد و نەیاندەخستنە ژێر باری ستەم و بێنە و بەردە. سەبارەت بە ئیمتیازاتەکانیشەوە کێشە و ناکۆکی بوونی نەبوو، بۆ ئەوەی دەسەڵاتی میر و پاشاکانی پێ سنووردار بکەن. لە ئەنجامی ئەمەشدا هیچ کێشە و ناکۆکییەک لە نێوان گەل و دەسەڵاتداران دەربارەی سیستەمی دەسەڵات دروست نەدەبوو. بەڵام کاتێ لە چاخەکانی دیکەدا بەرتەمابوون واتە طموح وەک هۆکارێکی پترکردنی دەسەڵات پەیدا بوو، ماستاوچی و دووڕووەکان میرەکانیان فێرکرد خواستی خۆیان و گەلەکەیان لە یەکتری جیا بکەنەوە. هەر بۆیە خەڵک بە پێویستیان زانی لە ناواخن و کرۆکی حکوومەتەکان و مافەکانی بکۆڵنەوە و ئاستێک بۆ داپڵۆسین و ستەمکارییەکەی دابنێن. بۆیە بیریان لەوە کردەوە دەسەڵات بدەنە دەست کەسانی دەستپاک کە باوڕیان پێیان هەبێ و تەنیا لە پێناو بەرژەوەندی ئەواندا کار بکا. 112. بەم شێوەیە دەبینین. کە ئەگەری ئەوە زۆر هەیە کەسانی ئازاد ڕکێفی دەسەڵات بدەنە دەست باوک، بە ویست و ئارەزووی خۆیانەوە ملکەچیی لە بەرامبەردا بنوێنن، بێ ئەوەی سنوورێک بۆ دەسەڵاتەکانی دابنێن. چونکە باوڕیان وەها بوو بۆ سەلامەتیان ئاوا باشترە کاتێ باوڕ بە دەستپاکی و دڵسۆزیەکەی دەکەن گشت دەسەڵاتێکی بدەنە دەست. هەرچەندە هەرگیز خەونیان بە پاشایەتیەکی داپڵۆسێنەر نەبینیوە و بیریان لەوە نەکردۆتەوە مافی دەسەڵاتداریەکی ڕەها بدەنە دەسەڵاتی باوک، یان ئەو ڕەفتارەیان ببێتە بناغەی پێکهێنانی حکوومەتەکان. گەر چاوێک بە لاپەڕەکانی مێژوودا بخشێنینەوە، سەدان بەڵگەمان بەرچاو دەکەوێ و بۆمان ڕوون دەبێتەوە کە گشت سەرەتا ئاشتییەکانی سەرهەڵدانی حکوومەتەکان پشتیان بە ڕەزامەندی گەل بەستووە. بۆیەش دەستەواژەی ئاشتییانەم بەکارهێنا، چونکە لە شوێنێکی دیکەی ئەم باسەدا باس لەو داپڵۆسین و توندوتیژییە دەکەم کە دوو هۆکاری بەرخوردکردنی حکوومەتەکان بوون لە سەرەتای دروستبوونیاندا. هەروا ناڕەزایی و ڕەخنەیەکیش هەیە کە بەم جۆرەی لای خوارەوە سەرەتاکانی سیاسی دەخاتە بەر باس و پێی وایە، 113، گشت خەڵکێک لە سایەی حکوومەتێک لە دایک بوون و ئەستەمە بتوانن سەربەستی خۆدانە پاڵ خەڵکی دیکەیان هەبێ و بە هاوبەشی بتوانن حکوومەتێکی نوێ پێک بهێنن یان تەنانەت توانای ئەوەشیان هەبێ حکوومەتێکی یاسایی و ڕەوا دروست بکەن. ئەگەر ئەم ڕا و بۆچوونە پڕ لە ناڕەزاییە ڕاست و دروست بێ، دەکرێ بپرسم کە پاشایەتیە شەرعییەکانی جیهان بە چ شێوەیەک دروست بوون؟ ئەگەر هەر یەکێک بتوانێ کەسێکم پێ بناسێنێ لە هەر سەردەمێکدا سەربەستی پێکهێنانی حکوومەتێکی شەرعی هەبووبێ، ئەوا من دەیان نموونەی لەبارەی ئەو پیاوە سەربەستانە بۆ دەهێنمەوە کە لە نێوان خۆیاندا یەکیان گرتووە و حکوومەتی نوێیان پێکهێناوە بێ ئەوەی خۆیان وابەستەی شێوەیەکی دیاریکراوی حکوومەت کردبێ. ئەمەیش مانای ئەوە دەگەیەنێ کاتێ هەر تاکێک لە ژێر سایەی ئیمبراتۆریەتێکی دیکەی نوێدا لەدایک دەبێ، ڕەنگە ببێتە سەرۆکی حکوومەتێکی دیکەی جیاواز. بۆیە بە پێی سیستەمە تایبەتەکانەوە کۆی خەڵک جا ئەگەر بە سەربەستی لە دایک بووبن یان نا، یەک میری شەرعی و یەک حکوومەتی ڕەوایان دەبێ، بەمەش بە ئاسانی دەتوانن پشتگیری و ملکەچی و گوێڕایەڵی خۆیان ڕابگەیەنن. 114. هەرچەندە ئەم وەڵامە ڕاوبۆچوونەکانیان پووچەڵ دەکاتەوە و ئەوەشیان پێ پیشان دەدا کە خۆشیان ڕووبەڕووی هەمان ئەو دژوارییانە دەبنەوە کە دژی ئێمە بەکاری دێنن، بەڵام من ئەو خاڵە لاوازانە دەخەمە ڕوو کە لە نێو ڕاوبۆچوونەکانیاندا دەبینرێ. ئەوان دەڵێن کۆی خەڵک لە سایەی حکوومەتدا لەدایک بوون، بۆیە مافی ئەوەیان نییە حکوومەتێکی نوێ پێک بهێنن. گشت تاکێکیش بۆی هەیە بەهۆی لەدایکبوونیەوە ملکەچی باوک، میر و پاشاکەی دەبێ. ئەم پەیوەندی و وابەستەییە هەتاهەتاییە بە پاشکۆیی و ملکەچییەوە هەر بەردەوام دەبێ. ئاشکرایە کە مرۆڤ ئەو دەسەڵاتە سروشتییەی بێ ڕێکەوتن و ڕەزامەندی قبووڵ نەکردووە کە لە سایەیدا لەدایک بووە و هەرگیز بۆ خۆی و منداڵەکانی وێناشی نەکردووە. 115. نموونە و بەڵگەیەکی ئەوتۆی مێژوویی، ئایینی و دونیاییمان لەبەردەستدا نییە کە تێیدا تاکەکان ویستبێتیان ئەو ملکەچی و پاشکۆبوونەی لە کاتی لەدایکبووندا هەیانبووە و ئەو یاسایانەی کە لە ژێر سایەیدا لەدایکبوون و ئەو خانەوادە و کۆمەڵگەیانەی تێیدا گەورە بوون تا هەتایە بپارێزن. بەڵکو هەوڵیان داوە لە شوێنی دیکەدا حکوومەتی نوێ پێکبهێنن. لەو کاتیەوە چەندان حکوومەتی بچووک لە سەرەتای چاخەکانەوە بەدیار کەوتوون، نەوە دوای نەوە ڕوویان لە زیادبوون کردووە. ئەم دۆخەش بەردەوام بووە تا بەهێزترەکان و خۆشبەختترەکان بێهێزترەکانیان قووت داوە. ئەو دەوڵەتە گەورانەش سەر لە نوێ لەبەر یەک هەڵوەشاونەتەوە و چەند حکوومەتێکی بچووکتریان لێ پەیدا بوو. هەموو ئەو ڕاستیانە بەڵگەن بە دژی باوکسالاری و بە ڕوونی دەیسەلمێنن کە مافی سروشتی باوک بەسەر ڕۆڵەکانی، بناغەی دروستبوونی حکوومەت نەبووە، چونکە بە پێی ئەم بنەمایەوە کارێکی نەکردەیی بووە ژمارەیەکی زۆری حکوومەتی بچووک پەیدا ببێ. ئەگەر مرۆڤەکان ئەو ئازادییەیان نەبووبێ کە خۆیان لە خانەوادە و حکوومەتەکان داببڕن و بە پێی حەزی خۆیان حکوومەت و کۆمەڵگەی سیاسی نوێ پێک بهێنن، ئەوە تەنیا یەک حکوومەتی سەرتاپاگیر دەیتوانی بوونی هەبێ. 116. لە سەرەتای مێژووەوە دابونەریت وەها بووە و نابێ وا تەسەور بکرێ کە ئازادی خەڵکانی ئەمڕۆ تەنیا بەو بەڵگەیەی لە سایەی حکوومەت و یاسا داڕێژراوەکانەوە هاتۆتە دنیاوە و گەشەیان کردووە کەمترە لە ئازادی ئەو کەسانەی کە لە دارستانەکان و لە نێو خەڵکانی ئازاددا دەژیان. ئەو کەسانەی دەیانەوێ لەم بارەیەوە باوەڕ بەوە بهێنن کە ئەگەر لە ژێر سایەی دەوڵەتێک هاتینە دنیاوە بە سروشتی خۆی دەبێ ملکەچی بین و ناتوانین هیچ بانگەشەیەک بۆ ئازادی سروشتی بکەین. هیچ بەڵگەیەکیان بۆ بانگەشەکەی خۆیان دەسەڵاتی ڕەهای باوک نییە، تەنیا بەڵگەیان ئەوەیە کە چۆن باوکان و باپیرانیان وازیان لە ئازادی سروشتی خۆیان هێناوە و بەو هۆیەوە خۆیان و ڕۆڵەکانیان پابەندی ملکەچی حکوومەتێک کردووە کە خۆیان ڕادەستی کردووە، کەواتە دەبێ ئێمەش وا بکەین. ئەوە ڕاستە کە ئەگەر کەسێک بەڵێنێکی دا و پەیمانێکی مۆر کرد، دەبێ بیگەیەنێتە جێ. بەڵام ناتوانێ بەهۆی هیچ گرێبەستێکەوە ڕۆڵەکانی خۆی پابەندی ئەو بەڵێنانە بکا، چونکە کاتێ ڕۆڵەکەی دەگاتە تەمەنی پێگەیشتن، هەمان ئەو ئازادییەی هەیە کە باوکی هەیبووە. ڕەفتاری باوک ناتوانێ ئازادی ئەو و یان هەر کەسێکی دیکە دیاری بکا. هەروا باوک ناتوانێ داوا لە منداڵەکەی خۆی بکا کە بە هەمان شێوە سوود لەو زەوییەی وەربگرێ کە لە ژێر سایەی هەر حکوومەتێکدا سوودی لێ وەرگرتووە و بە میرات بۆی بەجێهێشتووە. ڕۆڵەکەی ئەو ئازادییەی هەیە لەو موڵک و میراتەی بۆی ماوەتەوە بە هەر شێوەیەک بیەوێ سوود وەرگرێ. 117. ئەم پرسە هەندێکی بە هەڵەدا بردووە لەو شوێنەی کە دەوڵەتان مۆڵەت نادەن پارچە زەوییەک کە لە ژێر دەستیاندایە پارچە پارچە بکرێ یان کەسێکی غەوارە سوودی لێ وەرگرێ، ئەوا منداڵ بۆ ئەوەی بتوانێ ببێتە ئەندامێکی کۆمەڵگا چارەیەکی نییە جگە لەوەی بە هەمان شێوەی باوکی سوود لە زەوییەکە وەرگرێ. بە هەمان هۆ ئەویش وەک ئەندامەکانی دیکەی کۆمەڵگەی سیاسی وەک پێویستیەک خۆی دەخاتە بەر سایەی حکوومەتێکەوە کە حوکمی کۆمەڵگەکە دەکات. لەم ڕووەوە ئەو مرۆڤە ئازادانەی کە لە ژێر سایەی حکوومەتێکەوە هاتوونەتە دونیاوە و ئەندامن، لەو کاتەی دەگەنە قۆناغی پێگەیشتنەوە، بە شێوەی تاک نەک بە شێوەی گرووپ، ملکەچ بوون لە ئاست حکوومەتەکە قبووڵ دەکەن. هەمان ئەو شتە بۆتە هۆی ئەوەی کەسانێک بێ ئاوڕدانەوە لەم پرسە پێیان وابێ کە ڕێکەوتنێکی وەها هەرگیز شکڵگیر نەبووە. لەسەر ئەم بنەمایەوە ئەوان دەرەنجامێکی وەها وەدەست دێنن کە مرۆڤەکان بە سروشتی خۆیان ناچارن ملکەچ و پاشکۆی دەوڵەتێک بن کە تیایدا لەدایک بوون. 118. بەڵام شتێکی ڕوونە کە حکوومەتەکان بە جۆرێکی دیکە درک بەم مەسەلەیە دەکەن. ئەوان بانگەشەی ئەوە ناکەن کە مادام حوکمڕانی بەسەر باوکاندا دەکەن دەبێ بە هەمان شێوە مافی حوکمڕانیان بەسەر منداڵەکانیشیاندا هەبێ. هەروا تەنیا لەبەرئەوەی باوکەکان ملکەچ و پاشکۆیان بوون بانگەشەی ئەوە ناکەن کە دەبێ منداڵەکانیشیان پاشکۆ و ملکەچیان بن. گەر پیاوێکی ئینگلیز لە خاکی فەرەنسادا لە ژنێکی ئینگلیزییەوە ببێتە خاوەن منداڵ، منداڵەکە ملکەچ و پاشکۆی کێ بێ؟ ئەو ملکەچ و پاشکۆی پاشای ئینگلتەرا نییە، چونکە بۆ وەدەستهێنانی ئەو ئیمتیازە هێشتا ڕێگەی پێ نەدراوە. لە هەمان کاتدا ملکەچ و پاشکۆی شای فەرەنساش نییە. لە دۆخێکی وەهادا باوک بە چ شێوەیەک دەتوانێ ئەو ئازادییەی هەبێ ڕۆڵەی خۆی بۆ هەر شێوەیەک یان هەر شوێنێک ببا کە خۆی حەز بکا بە هەمان ئەو شێوەی کە دەیەوێ پەروەردەی بکا؟ ئایا ئەگەر ڕۆژێک تاکێک کە لە وڵاتێکی بێگانەدا لە دایک و باوکێک لە دایک بووبێ کە پاشکۆی ئەو وڵاتە نین چووە جەنگەوە، دەتوانرێ بە نۆکەری بێگانە و خائین لە قەڵەم بدرێ؟ لەم ڕووەوە ئەوە ڕوونە کە هەم لەسەر بنەمای ڕەفتاری حکوومەتان و هەم بە پێی یاسای عەقڵەوە هەر وەک بۆمان ڕوون بۆوە منداڵی تازە لەدایک بوو ملکەچ و پاشکۆی هیچ حکوومەتێک نییە. ئەو تا ئەو کاتەی نەگەیشتبێتە تەمەنی پێگەیشتن و ڕەسینەوە لە ژێر دەسەڵاتی باوکێتی و دواتر ئازادە هەر حکوومەتێکی بیەوێ هەڵیبژێرێ و بچێتە نێو هەر قەوارەیەکی سیاسییەوە. بۆیە ئەگەر ڕۆڵەی ئینگلیزێک کە لە فەرەنسادا هاتۆتە دونیاوە و ئازادی هەڵبژاردنی دەوڵەت یان حکوومەتی خۆی هەبێ، ئەوە ڕوونە کە بە هەمان شێوەی باوکی کە لە هەمبەر گرێبەست و پەیمانەکانی باوک و باپیرانی هیچ وابەستەییەکی نییە، کوڕەکەشی هیچ وابەستەیی پابەندییەکی لە ئاست ئەو حکوومەتەدا نییە کە باوکی ملکەچ و پاشکۆی بووە. لەبەر ئەوە بۆچی منداڵ لە هەر شوێنێک لەدایک بووبێ هەمان ئەو ئازادییەی نەبێ کە باوکی هەیبوو؟ توانا و ئەرکی سروشتی باوک بەسەر منداڵان جا لە هەر شوێنێک لە دایک بووبن وابەستەی هیچ قەڵەمڕەو و دەوڵەتێک نییە و کەس ناتوانێ دەستی تێوەربدا. 119. گشت تاکێک بە سروشتی خۆی سەربەستە و هیچ هێزێک نییە بێ ڕەزامەندی خۆی ناچاری بکا ملکەچی بنوێنێ و ئەو ڕەزامەندییە کە لەبەرچاوگرتنی شتێکی حەتمییە تا بە هۆیەوە ملکەچی هەر حکوومەتێک بێ. هەموومان لەسەر ئەوە هاوڕاین کە هەر لەگەڵ ئەوەی تاک چووە ڕێزی کۆمەڵگەیەکەوە دەبێتە ئەندامێکی کارا و ملکەچی ئەو حکوومەتەی کە حوکمڕانی دەکا. لێرەدا زەحمەتیەکە خۆی لەوەدا دەبینێتەوە، چونکە ئەو ڕەزامەندیە گشتیەی حکوومەت دانی پێدا دەنێ هیچ تایبەتمەندی و شەقڵێکی ڕوون و هێڵی بەرجەستەی نییە کە گوزارشتی لێ بکا و لە لایەن تاکەکانەوە ئاماژەی پێ بکرێ. بەڵام من دەڵێم تا ئەو کاتەی تاک لەسەر زەوی خۆیدا نیشتەجێ بێ و خێروبێری لێ وەرگرێ و زەویەکەش کەوتبێتە چوارچێوەی حکوومەتێکەوە، مانای ئەوەیە پشتگیری لە حکوومەتەکە دەکا و پێی ڕازیە و ملکەچی ئەو یاسایانەش دەبێ کە بەسەر هەموواندا پیادە دەبێ، جا گەر زەویەکە هی خۆی بێ و دوای خۆی و بۆ منداڵەکانی بمێنێتەوە، یانیش تەنیا پەناگەیەک بێ و بۆ ماوەیەکی دیاریکراو سوودی لێوەرگرێ یان بکەوێتە نێو سنووری حکوومەتەکەوە. 120. بۆ ڕوونکردنەوەی مەسەلەکە دەبێ ڕەچاوی ئەوە بکەین کاتێ تاکەکەس بۆ یەکەم جار بەشداری لە هەر حکوومەتێکدا دەکا هەر خودی ئەم بەشداریکردنە وای لێ دەکا کە دان بەوەدا بنێ ڕازی بێ بەوەی یاسای کۆمەڵگە بەسەر موڵکەکانیدا پیادە بکەن. کاتێ تاکێک لە پێناو دابینکردن، پاراستن و ڕێکخستنی کاروباری موڵکەکانی لە کۆمەڵگەیەکدا دەژی، شتێکی زۆر دژ و پێچەوانە دەبێ ئەگەر پێی وابێ مافی ئەوەی هەیە لە دەرەوەی بازنەی ئەو دەسەڵاتە شەرعییەدا بێ کە خۆی و موڵکەکانی دەخاتە ژێر دەسەڵاتی خۆیەوە. واتە لە سایەی ئەو دەسەڵاتە شەرعییەی کە خۆی و موڵکەکانی بە یاسا ملکەچ کردووە، ڕەفتاری نایاسایی بکا. کاتێ مرۆڤێکی سەربەست. خۆی دەخاتە ژێر دەسەڵاتی حکوومەتێکەوە، دەبێ موڵک و ماڵیشی بخاتە ژێر یاسا و دەسەڵاتی حکوومەتەکەوە و بەو یاسایانەش ڕازی بێ کە بەسەر موڵکەکانیدا پیادە دەبن. بەمەش تا ئەو کاتەی حکوومەتەکە شەرعیەتی دەسەڵاتی دەمێنێ، تاکەکەس و موڵکەکانی دەچنە ژێر دەسەڵاتی حکوومەتەکەوە. هەر بۆیە لە نێو سنووری حکوومەتەکەوە ناتوانێ خێر و خۆشی لە هیچ پارچە زەوییەک وەربگرێ، جا ئەگەر بە میرات بۆی مابێتەوە یان لە ڕێگەی کڕین و فرۆشتن و سازشی خەڵکانی دیکەوە دەستی کەوتبێ، تەنیا لەو کاتە نەبێ کە حکوومەتەکە دانی بە موڵک و ماڵەکەی دانا. 121. لەگەڵ ئەوەی کە حکوومەت تەنیا دەسەڵاتێکی شەرعیی ڕاستەوخۆی بەسەر زەویی خاوەن موڵکەکەوە هەیە پێش ئەوەی ببێتە ئەندامێکی کارای کۆمەڵگە، لە هەمان کاتیشدا تەنیا بەهۆی نیشتەجێبوونی تاکەکەوە لەسەر پارچە زەوییەک، حکوومەت مافی ئەوەی هەیە لە بەرامبەر ئەو تایبەتمەندییەدا تاکەکە ناچار بکات تا ئەو کاتەی لەسەر زەوییەکە دەژی ملکەچی بکات. بەم شێوەیەش تاکە ملکەچەکە مافی ئەوەی دەبێ مامەڵە بە زەوییەکە بکا و بیفرۆشێ و ملکەچی خۆی بۆ حکوومەتەکە بە کۆتا بێنێ. هیچ شتێکیش ناتوانێ ڕێگری لێ بکا، چونکە بەهۆی ملکەچی خۆیەوە ئەم مافەی وەدەست هێناوە. ئەوسا دەتوانێ ڕوو لە هەر شوێنێکی دیکەی دونیا بکا و لەگەڵ خەڵکی دیکە ڕێک بکەوێ و حکوومەتێکی نوێ پێک بهێنێ کە پێشتر حکوومەتی لێ نەبووبێ و وەک باری سروشتی بۆ هەموو کەسێک وەک یەک بووبێ واتە مشاع بووبێ و پێشتر هیچ کۆتوبەندێکی سیستمی سیاسی و یاسای حکوومەتانی بەسەردا نەسەپابێ. هەر لەگەڵ ئەوەی ڕەزامەندیشی لەسەر دەربڕی و پشتگیری خۆی بۆ حکوومەتە نوێیەکە ڕاگەیاند ناچار دەبێ پێوەی پابەند و ملکەچ بێ تەنیا لەو کاتەدا نەبێ کە حکوومەتەکە هەڵوەشێتەوە بەهۆی کارەسات و نەهامەتیەوە پایەکانی بڕوخێن، لەو حاڵەتەدا دەچێتەوە باری سروشتی خۆی و هیچ وابەستەییەکی بە حکوومەتەکەوە نامێنێ. 122. بەڵام کاتێ تاکێک ملکەچی یاسای دەوڵەتێک دەبێ و لە ناو دەوڵەتەکەدا دەژی و بەهۆی یەکسانی و ماف واتە ئیمتیازەوە ئیمتیاز وەدەست دێنێ و پارێزگاری لە ژیان و موڵک و ماڵی دەکرێ، مانای ئەوە نییە بووبێتە ئەندامێکی کۆمەڵگەکە. بەڵکو مەسەلەکە تەنیا لە چوارچێوەی پارێزگارییەکی بە کۆمەڵی نێوان کۆی تاکەکانەوە دەمێنێتەوە، چونکە هیچ شەڕێک لە نێوانیاندا نییە و سنووری زەوی حکوومەتێک کۆیان دەکاتەوە کە یاساکانی بەسەردا پیادە دەبێ، بەڵام ئەمە کەسەکە ناکاتە ئەندامی کۆمەڵگە و هەروەها ناشیکاتە پاشکۆی بەردەوامی کۆمەڵگە. بە هەمان شێوەی ئەو کەسەی کە ماوەیەک لە خانەوادەیەکدا دەژی و ڕێز لە دابونەریت و یاساکانی خانەوادەکە دەگرێ، بەڵام بە ئەندامێکی خانەوادەکە دانانرێ. ئەو کەسەش کە لە کۆمەڵگەیەکی سیاسیدا دەژی، دەبێ تا ئەو کاتەی لە کۆمەڵگاکەدا دەژی ملکەچی ئەو یاسا و ڕێوڕەسمانە بێ کە بەسەر کۆمەڵگاکەدا حوکم دەکەن. لەم ڕووەوە دەبینین ئەو کەسە بێگانە و غەوارانەی کە گشت تەمەنی خۆیان لە ژێر سایەی حکوومەتێکی دیکەدا بەسەر دەبەن، ماف و ئاسایشیان پارێزراوە، گەرچی وەکوو گشت دانیشتووانەکانی دیکە پابەندی دەسەڵاتی یاسا و دەسەڵاتدارانی وڵاتەکەن، بەڵام لەگەڵ ئەوەشدا پاشکۆ و ئەندامی کۆمەڵگە سیاسییەکە نین. هیچ شتێک ناتوانێت تاک بەو مەسەلەیە ناچار بکا، تەنیا لەو کاتەدا نەبێ کە ئەو، واتە خودی کەسەکە، بە ڕاشکاوی گرێبەست و پەیمانێکی بۆ ئەو کۆمەڵگەیە ڕاگەیاندبێ. من پێم وایە ئەمە هەمان ئەو شتەیە کە سەرەتای کۆمەڵگەکانی سیاسی لەسەر بنیات دەنرێ و هەمان ئەو ڕێکەوتنەیە کە تاک دەکاتە ئەندامێکی کۆمەڵگەی سیاسی. بەشی نۆیەم، سەبارەت بە ئامانج و مەبەستی حکوومەت و کۆمەڵگەی سیاسی. 123. ئەگەر لە باری سروشتیدا مرۆڤ سەربەستییەکی تەواوی هەبووبێ و لە ڕەفتارکردن و چۆنیەتی مامەڵەکردنی لە هەمبەر موڵکەکانی ئازادییەکی ڕەهای هەبووبێ و بێ هیچ پاشکۆبوون و ملکەچییەکەوە لەگەڵ خەڵکانی دیکەدا یەکسان بووبێ، چی وای لێ دەکا دەستبەرداری ئازادییەکەی بێ و خۆی بخاتە ژێر دەسەڵاتی هێزێکی دیکەوە؟ وڵامی ئەم پرسیارە ئاسانە. هەرچەندە مرۆڤ لە باری سروشتیدا ئەو مافەی هەیە، بەڵام بە تەواوی سوود و خێر و خۆشی لێ نابینێ، چونکە تاک بەردەوام ڕووبەڕووی هەڕەشەی خەڵکانی دیکە دەبێتەوە و پارێزراو نییە. ڕاستە کە لە باری سروشتیدا گشت کەسێک لە سنووری موڵکی خۆیدا خاوەن موڵکە و یەکسانی بەرقەرارە، بەڵام ئەگەر کەسێک نەبێ چاودێری جێبەجێکردنی یاسا، یەکسانی و پشتگیری دادپەروەری بکا، ئەوە سوودوەرگرتنی تاک لە موڵکەکانی دەکەوێتە بەر مەترسییەوە و بە ئاسانیش نایەتە دی. ئەمەیە وا لە تاک دەکا دەستبەرداری هەلومەرجی سروشتی بێ. ڕاستە هەلومەرجی سروشتی سەربەستی بۆ مرۆڤەکان ڕەخساندبوو، بەڵام سەربەستییەک بوو هەمیشە مەترسی گەورەی بەدوای خۆیدا دەهێنا. جگە لەمە شتێکیش بەردەوام پاڵی بە مرۆڤەکانەوە دەنا بچنە نێو ئەو کۆمەڵگایانەی کە پێشتر یەکیان گرتبوو و لە دەوری یەکتریدا کۆببوونەوە یان ئامادە بوون لە پێناو پارێزگاری لە گیان و سەربەستی و بوونی خۆیان یەک بگرن. 124. بۆیە دەتوانین بڵێین ئامانجی سەرەکی مرۆڤ لە ملکەچکردن و خۆدانە پاڵ حکوومەتەکان پارێزگاری کردن بووە لە موڵک و ماڵەکەی، ئەم پارێزگارییەش لە باری سروشتیدا زۆر بە قوڕسی لەسەری دەوەستا. تاکەکان پێویستیان بە داڕشتنی یاسایەکی جێگیر هەیە کە هەر هەموویان ڕەزامەندی لەسەر دەرببڕن و وەکو پێوەرێکی جیاکەرەوەی نێوان باشە و خراپە پێی ڕازی بن و ناکۆکی نێوانیان نەهێڵێ. ڕاستە کە یاسای سروشتی بۆ هەموو بوونەوەرێک ڕوون و ئاشکرایە، بەڵام خەڵک بەپێی بەرژەوەندی خۆی بەکاری دێنێ. بێ ئەوەی وەک یاسایەک لێی بڕوانێ کە بڕگەکانی ناچاری بکا لە پرسە تایبەتەکانیدا ڕێچکەی دروستیان پێ بگرێتە بەر. 125. دووەم لە باری سروشتیدا پێویستی بە بوونی دادوەرێکی ناسراو هەیە کە بە پشت بەستن و گەڕانەوە بۆ یاسای گشتی لە هەموو ئەو ناکۆکیانەدا دەسەڵاتی بڕیاردان و ڕەفتارکردنی هەبێ، کاتێکیش تاکەکەسی ئاسایی وەکو دادوەرێک ڕەفتار دەکا و یاساکان جێبەجێ دەکا، پانتاییەکی فرەوان دەڕەخسێنێ تاکو حەز و ئارەزوو، بەرژەوەندی تایبەتی و حەزی تۆڵەسەندنەوە خۆ بخزێننە نێو بڕیارەکانیاوە و وا لە خەڵک دەکا لە پرسە تایبەتەکانی خۆیاندا لە دادپەروەری دوور بکەونەوە و زێدەڕۆیی لە پێشێلکردنی مافی خەڵکی دیکەدا بکەن. 126. سێیەم، لە باری سروشتیدا، زۆربەی جار هێز و توانایەکی پێویست بۆ پشتیوانی، بەرگریکردن و وەدیهێنانی مافەکانی تاک بوونی نییە، بۆیە ئەو کەسە بەهێزانەی بە ستەمکاری مافی خەڵکی پێشێل دەکەن، زۆربەی جار زیان نابینن. کاتێ یەکێکیش هەوڵی بەرگریکردن و بەرهەڵستی دەدات، دەکەوێتە نێو مەترسییەکی گەورەوە. 127. لەبەر ئەم هۆیانە دەبینین ئەو ڕەگەزانەی تا ئێستا لە باری سروشتیدا دەژین، ناچار دەبن بچنە ڕێزی کۆمەڵگەوە، چونکە ئەو ناخۆشی و دەردەسەرییانەی لە کاتی خراپ بەکارهێنانی دەسەڵاتی هەر تاکێکەوە بۆ سزادانی ستەمکاران دروست دەبن، ناچاریان دەکەن لە پێناو پارێزگاریکردن لە موڵک و ماڵیان پەنا ببەنە بەر دەسەڵاتی یاسایی حکوومەتەوە. هەر ئەمەیشە وا لە گشت تاکێک دەکا دەستبەرداری مافی تایبەتی سزادانی ستەمکاران بێ و بۆ حکوومەتی بەجێ بێڵێ تاکوو لە ڕێگەی ئەو دەستە و تاقمە دیاریکراوەی بۆ ئەم مەبەستە هەڵیانبژاردووە سزادانی تاوانکاران ببێتە مافێکی هاوبەش لە نێوان گشت تاکەکاندا. بەمە دەتوانین دەستنیشانی سەرچاوەی ڕاستەقینەی پەیدابوونی دەسەڵاتی یاسادانان و جێبەجێکردن بکەین، واتە کۆمەڵگە و حکوومەتەکان. 128. لە باری سروشتیدا بۆ ئەوەی سەربەستی تاک لە چێژوەرگرتنە کرچوکاڵ و تیژتێپەڕەکاندا ڕەت بکەینەوە، دەبینین دوو دەسەڵاتی هەیە. یەکەمیان ئەو شتانە بکا کە دەستەبەری پارێزگاری بوونی خۆی و خەڵکان دەکا لە چوارچێوەی ئەو یاسا سروشتیەی کە هەمووان پێی ڕازین، جا کەسەکە و خەڵکانی دەوروبەری لە یەک کۆمەڵدا دەژین و کۆمەڵگەیەکی تایبەت بە خۆیان پێک دەهێنن کە لە بوونەوەرەکانی دیکە بە دووریان دەخاتەوە و پێویستیان بە خەڵکانی دیکە نابێ. یان هەندێ شت هەن وا لە مرۆڤ دەکەن لەو کۆمەڵە مەزنە سروشتیە جیا ببنەوە و هاوکاری کردنی یەکتریش بە لاوازترین وابەستەیی و لە تەنگترین چوارچێوەدا خۆی دەبینێتەوە. دەسەڵاتی دووەمیش بریتیە لە مافی سزادانی ئەو تاوانکارانەی کە تاوانی دژ بە یاسایان ئەنجام داوە، هەر لەگەڵ ئەوەی تاک چووە ڕێزی کۆمەڵگەیەکی سیاسی تایبەتەوە، بەهۆی کارکردن لە ژێر سایەی حکوومەتێکدا دەستبەرداری هەردوو دەسەڵاتەکە دەبێت. 129. دەسەڵاتی یەکەم کە بریتیە لە ڕەفتارکردنی تاک بۆ پاراستنی ژیانی خۆی و خەڵکانی دیکە، دەستبەرداری دەبێت تا ئەو یاسایە ڕێکی بخا کەوا کۆمەڵگە دایدەنێ و ئامانجی کۆمەڵگە وەدی دەهێنێ. بە شێوەیەک سنوورەکەی هێندە فرەوان دەبێ کە لەو مەبەستەش تێپەڕ دەکا، لەوانە جەختکردنەوە لەسەر ئازادی تاک کە پێشتر لە زۆر بواردا هەیبوو. 130. بەڵام سەبارەت بە دەسەڵاتی سەپاندنی سزا، تاک بە تەواوی بۆ ئەو کۆمەڵگەیەی جێ دەهێڵێ کە لە سایەیدا دەژی. نەک هەر ئەمە، بەڵکو گشت ئەو توانا سروشتییانەی کە بە پێی ڕوانگە و تێگەیشتنی خۆی لە جێبەجێکردنی یاسای سروشتدا بەکاری دەهێنان، دەخاتە بەردەم دەسەڵاتی جێبەجێکاری کۆمەڵگە، بە شێوەیەک لەگەڵ پێویستییەکانی یاسادا بگونجێ. پەڕینەوەی مرۆڤ لە باری سروشتییەوە بۆ باری نوێ، دەرفەتی وەدەستهێنانی چەندەها ئیمتیازی بۆ دەڕەخسێنێ. بۆ نموونە لە کاری خەڵکانی دیکەی ناو کۆمەڵگەدا پشکی دەبێ و هاوکاری و یارمەتییان وەدەست دێنێ و لەو ستەم و خوێنڕێژییانەی دەپارێزێ کە هەڕەشە لە ژیانی دەکەن. هەروا سەربەستی ڕەهای لەوەدا دەبێ پشکی خۆی لە هەموو ئەو شتانەدا وەدەست بێنێ کە ئاسایش و خێر و خۆشی بۆ کۆمەڵگەکەی دابین دەکەن، ئەمەیش بە شتێکی زۆر گرینگ و زیندوو دادەنرێ کە سەرجەم تاکەکانی دیکەی کۆمەڵگە هەوڵی بۆ دەدەن. 131. هەرچەندە تاک لە کاتی چوونی بۆ نێو کۆمەڵگەدا دەستبەرداری ئەو یەکسانی و سەربەستی و دەسەڵاتە جێبەجێکارییەی دەبێ کە لە باری سروشتیدا هەیبوو تاکوو بە شێوەیەک ئاراستەی بکا کە لەگەڵ بەرژەوەندی کۆمەڵگەدا بگونجێ، کاتێ ئامانجی گشت کەسێکیش پاراستنی ژیان و سەربەستی و ماڵ و موڵکەکانی بێ، چونکە هیچ کەسێکی ئاقڵ نییە هەلومەرجی ژیانی بەرەو خراپتر ببا، ئەوا نابێ دەسەڵاتی کۆمەڵگا و دەستە و تاقمە یاسادانەرەکەی لە سنووری بەرژەوەندی گشتی تێپەڕێنێ. بەڵام ئەرکی سەرشانیەتی موڵکایەتی تاک بپارێزێ و ئەو هۆکارانە دەستەبەر بکا کە ڕێگە لە دروستبوونی ئەو سێ هەڵەیە دەگرن کە پێشتر باسمان کردن و ئەگەر سەر هەڵبدەن بارودۆخێکی ناسەقامگیر و نائارام دروست دەکەن. بۆیە هەر کەسێک لە هەر سیستەمێکی سیاسیدا چەندە دەسەڵاتی یاسادانان و دەسەڵاتی دیکەی باڵای هەبێ، ئەرکی سەرشانیەتی بەپێی ئەو یاسا داڕێژراو و دانپێنراوانە بڕیار بدا و حوکم بکا کە لە دەزگاکانی فەرمیدا پەخش کراون و خەڵک پێیان ئاشنایە. ئەم حوکمەش لە ڕێگەی ئەو دادوەرە دادپەروەر و دەستپاکانەوە دەبێ کە بەپێی ئەو یاسایانەوە کێشە و ناکۆکیەکان چارەسەر دەکەن، نەک بەهۆی هەندێ ڕێوڕەسمی کاتیەوە بڕیار بدەن. نابێ هێزی کۆمەڵگەش لە ناوەوەی وڵاتەکەی بەکار بێنێ، تەنیا بۆ جێبەجێکردنی ئەو یاسایانە نەبێ. دەبێ هێزەکان لە دەرەوە بەکار بێنێ. تا ڕێگە لەو زیانانە بگرێ کە لە لایەن بێگانەکانەوە ڕووبەڕوویان دەکرێتەوە. دەبێ بەهۆی ئەو هێزەوە کۆمەڵگەکەی لە هێرشەکانی دەرەکی بپارێزێ و نابێ بەو هێزانە هاوڵاتیانی خۆی سەرکوت بکا. دەبێ هەموو ئەو کارانەش بەرەو یەک مەبەست ئاراستە بکا، ئەویش بەرقەرارکردنی ئاشتی و ئاسایش و وەدیهێنانی بەرژەوەندی گەلەکەیەتی. بەشی دەیەم سەبارەت بە شێوەکانی پێکهاتەی سیاسی. 132. بە هەمان ئەو شێوەیەی ڕوونمان کردەوە، لە سەرەتا و ئەو کاتەی کە خەڵک لە نێو کۆمەڵگەیەکی سیاسی یەکیان گرت، ئەگەر کۆی هێز و توانای کۆمەڵگە بە شێوەیەکی سروشتی بخرابایە دەستی زۆرینە، زۆرینە دەیتوانی لە کاتی جیاجیادا گشت هێز و توانای خۆی بۆ یاساداڕێژی کۆمەڵگا بەکار بێنێ و ئەو یاسایانە بە هۆی ئەو دەسەڵاتدارانەوە پیادە بکا کە بۆ ئەو مەبەستە هەڵبژێردراون. لەم حاڵەتەدا ئەو شێوەیەی حکوومەت بە دیموکراسییەکی کامڵ و تەواو عەیار لە قەڵەم دەدرا. یان بە شێوەیەکی دیکە لەوانەبوو کۆمەڵگە هێز و توانای یاسادانەریی بخاتە دەستی ژمارەیەکی کەم و میراتگران و جێ نشینانی ئەوانەوە. ئەم جۆرە حکوومەتەش جۆرێک ئۆلیگارشی دەبوو. ئەگەر کۆمەڵگە ئەم هێز و دەسەڵاتەی بخستبایە نێو دەستی یەک کەسەوە، ئەو جۆرە حکوومەتە پاشایەتی دەبوو. ئەگەر لە نێو دەستی کەسێک و جێنشین و میراتگرانی بوایە، ئەو جۆرە حکوومەتە میرنشینی بوو. ئەگەر ئەو هێز و دەسەڵاتەش لە نێو دەستی یەک کەس بوایە، بە درێژایی ژیانی و دوای مردنی، جێنشینیان بۆ هەڵبژاردبایە، ئەو جۆرە حکوومەتە پاشایەتی بوو بە شێوەی هەڵبژاردن. لەسەر ئەم بنەمایەوە، ئەوان دەیانتوانی شێوەی جۆراوجۆری حکوومەت کە بە پێی بیروڕایان بە سوود و باش بوایە، بۆ خۆیان دروستیان دەکرد. ئەگەر لە سەرەتادا دەسەڵاتی یاسادانان لە لای زۆرینەوە بگەیشتبایە یەک کەس یان چەند کەسێک، تەنیا لە کاتی زیندووبوونیاندا یان بۆ کاتێکی دیاریکراو ڕادەستیان بکرێت، دواتر سەر لە نوێ بگەڕێتەوە دەستی زۆرینە. ئەو کات کۆمەڵگە دەتوانێت دەسەڵاتەکە بداتە هەر کەسێک یان ئەو کەسانەی کە حەز دەکات ئەو دەسەڵاتەیان پێ ببەخشێ. لەم ڕووەوە و شێوە حکوومەتێکی نوێ بونیاد بنێ. لەو شوێنەی کە شێوەی حکوومەت پەیوەندی بە پێگەی دەسەڵاتی سەرووترەوە هەیە، واتە دەسەڵاتی یاسادانانەوە هەیە، وێناندنی ئەو پرسەی کە دەسەڵاتی نزمتر بتوانێ بۆ دەسەڵاتی سەرووتر یان هەر کەسێکی دیکە ئەرک دیاری بکا شتێکی نەکردەییە. مەگەر لەسەر بنەمای دەسەڵاتێکی سەرووتری ئەوتۆ نەبێ کە شوێن و پلەوپایەکەی دەسەڵاتی یاسادانان دیاری کردبێ. ئەمە شێوەی پێکهاتەیەکی سیاسییە. 133. مەبەست و درکی من بۆ پێکهاتەی سیاسی، جۆرە دیموکراسی و یان هەر شێوەیەکی دیکەی حکوومەت نییە، بەڵکو هەر کۆمەڵگەیەکی سەربەخۆیە کە لە زمانی لاتینیدا پێی دەگوترێ Civitas. باشترین جێگرەوەی ئەم چەمکە لە زمانی ئێمەدا هەمان پێکهاتەی سیاسییە. ئەم چەمکە بە ڕۆشنی وەسفکەری کۆمەڵگەیەکی مرۆییە کە نەک چەمکی ئەنجوومەن، چونکە لەوانەیە چەند ئەنجوومەنێک لەژێر فەرمانی حکوومەتێکدا هەبن، دەگرێتەوە، نە بە مانای شاریشە. لەبەر ئەوە، بۆ خۆدوورگرتن لە ڵێڵی و ناڕۆشنی، من خوازیاری ئەوەم کە چەمکی پێکهاتەی سیاسی بە هەمان شێوە بەکار بێنم کە جیمس پاشا بەکاری دێهێنا کە بە بڕوای من دروستترین شێوەی بەکارهێنانیەتی. ئەگەر کەسێ دژی ئەمەیە، من هاوڕای دەبم بە مەرجێ جێگرەوەیەکی باشتر پێشنیار بکات. بەشی یازدەیەم، سەبارەت بە پانتایی و سنووری دەسەڵاتی یاسادانانەوە. 134. ئامانجی سەرەکیی چوونی مرۆڤەکان بۆ نێو کۆمەڵگە، سوود وەرگرتن بوو لە گیان، ژیان و ماڵ و دارایی خۆیان، لە دۆخێکی تەژی لە ئاشتی و ئارامی. سەرەکیترین و ڕەسەنترین هۆکار بۆ گەیشتن بەو ئامانجەش ئەو یاسا داڕێژراوانە بوون کە لەلایەن کۆمەڵگەوە داڕێژرابوون. یەکەمین و بونیادیترین یاسای ئۆرگانی گشت پێکهاتەیەکی سیاسی، دامەزراندن و بونیادنانی دەسەڵاتی یاسادانانە. ئامانجی ئەم یاسایە هەروەک یەکەمین و بونیانیترین یاسای سروشتی کە تەنانەت دەسەڵاتی بەسەر یاسادانەریشدا دەشکێ، بۆ پارێزگاری و پاسەوانیکردنی کۆمەڵگە و تا ئەو شوێنەی بەرژەوەندی گشتی دەیخوازێ، گشت ئەندامەکانیەتی. ئەم دەسەڵاتی یاسادانانە نەک تەنیا دەسەڵاتی باڵای پێکهاتەی سیاسییە، بەڵکو کاتێ دەکەوێتە دەست ئەو کەسانەی کە لەلایەن کۆمەڵگەوە هەڵبژێردراون، پیرۆزە و بە هیچ شێوەیەک ناگۆڕدرێ. دەسەڵات و فەرمانی هیچ تاکێکی دیکە بە هەر شێوەیەک کە تەسەور بکرێ یان بەهۆی هەر دەسەڵاتێکەوە پشتیوانی و پارێزگاری لێ بکرێ، ئەو دەسەڵات و توانا یاساییەی نییە دەستکاری یاسایەک بکا کە لەلایەن خەڵکەوە هەڵبژێردرابێ. چونکە جگە لەم حاڵەتە یاسا ناتوانێ ئەو شتەی هەبێ کە بۆ شەرعیەت بوون و بەیاسایی بوونی پێویستە. ئەم ڕێکەوتنە لەو بارەیەوە کە هیچ کەس دەسەڵاتی یاسادانانی نییە، تەنیا بە ڕێککەوتن و ڕەزامەندی ئەندامانی کۆمەڵگە و بەهۆی ئەو دەسەڵاتەوە نەبێ کە لەلایەن خەڵکەوە شەرعیەتی پێدراوە، لەبەر ئەوە ئەرکی تاک بۆ فەرمانبەرداری لە هەمبەر جددیترین و فەرمیترین پەیوەندییەکانەوە لە کۆتاییدا بە هەمان دەسەڵات کۆتایی دێت و بەپێی ئەو یاسایانەوە ئاراستە دەکرێ کە لەلایەن خەڵکەوە ڕەزامەندی لەسەر دراوە. هیچ جۆرە وابەستەییەک بە دەسەڵاتێکی دەرەکی یان بە هەر جۆرە دەسەڵاتێکی نزمتری ناوەخۆیی بە هەر شێوەیەک بێ ناتوانێ ئەندامێکی کۆمەڵگە ناچار بکا گوێڕایەڵی و ملکەچی یاسا نەکا و تاکێک ناچار بکا گوێڕایەڵی شتێک بکا. کە دژی یاسا بڕیار لەسەر دراوەکەی کۆمەڵگە بێت. یان لە سەرووی ئەو شتەوە بێ کە یاسا ڕێگەی پێداوە. وێناکردنی ئەم خاڵە جێگەی پێکەنینە کە تاکێک لە کۆتاییدا گوێڕایەڵی شتێک بێ کە باڵاترین دەسەڵاتی کۆمەڵگەکەی نەبێ. 135. گەرچی دەسەڵاتی یاسادانان جا ئەگەر لە دەستی یەک کەس یان چەند کەسانێک بێ یانیش بۆ کاتێکی دیاریکراو یان بۆ هەتا هەتایە بێ، دەسەڵاتێکی سەرووی گشت پێکهاتەیەکی سیاسییە. بەڵام، یەکەم ئەو دەسەڵاتە دەسەڵاتێک نییە کە بتوانێ دیکتاتۆریانە و داپڵۆسێنەرانە ژیان و چارەنووسی خەڵکی دیاری بکا. لەو کاتەی ئەم دەسەڵاتە شتێک نییە جگە لە دەسەڵاتی گشت تاکەکانی کۆمەڵگە کە خۆی داوەتە دەست ئەو تاکەکەسە یان ئەو ئەنجومەنەی یاسادانانەوە، ناتوانێ زیاتر لەو دەسەڵاتە بێ کە ئەو کەسە لە دۆخی سروشتیدا و پێش هاتنە نێو کۆمەڵگە لێی بەهرەمەند بووە و داویەتیە دەست کۆمەڵگەوە. چونکە هیچ کەسێک ناتوانێ دەسەڵاتێکی زۆرتر لەو دەسەڵاتە ببەخشێتە کەسێکی دیکەوە کە خۆی نەیبێ، هەروا هیچ کەسێک ئەو دەسەڵاتە تاکڕەوی و داپڵۆسێنەرەی نییە کە بتوانێ بەسەر خۆی و خەڵکانی دیکەیدا بسەپێنێ و ژیانی خۆی و یان ژیان و سامان و دارایی خەڵکی دیکە لەناو بەرێ. بە هەمان ئەو شێوەی کە سەلمێنرا، تاکێک ناتوانێ خۆی بخاتە ژێر دەسەڵاتی تاکڕەو و دیکتاتۆرانەی کەسێکی دیکەوە. لەو کاتەی کە لە دۆخی سروشتیدا خاوەنی دەسەڵاتێکی دیکتاتۆریانەی تاکڕەو نییە کە بتوانێ بەسەر ژیان و ئازادی و موڵکیەتی خەڵکی دیکەی بسەپێنێ، تەنیا دەتوانێ ئەو دەسەڵاتە بداتە دەستی کۆمەڵگە و لەو ڕێگەیەشەوە بیداتە دەست یاسادانەر کە یاسای سروشت بۆ پارێزگاری خۆی و مرۆڤەکانی دیکە خستوویەتیە بەردەستی. بۆیە یاسادانەر ناتوانێ دەسەڵاتێکی زیاتری لەمە هەبێ. سنووری دەسەڵاتی یاسادانەران وابەستەی بەرژەوەندی و خێر و خۆشی گشت کۆمەڵگەیە. دوا ئامانجی دەسەڵاتێکی ئاواش تەنیا چاودێریکردن و پاراستنی خەڵکە. لەم ڕووەوە هەرگیز ناتوانێ مافی لەناوبردن و دیلکردن و هەژارکردن و ڕووتاندنەوەی هاوڵاتیانی هەبێ. کارایی و پابەندییەکانی یاسای سروشت لە کۆمەڵگەدا ناوەستێ و ڕۆڵی خۆی هەر دەبێ. بەڵکو تەنیا لە زۆربەی هەلومەرجەکاندا لە یاسای مرۆیی نزیکە و سزا باو و ناسراوەکانی دەخرێتە سەر کە چاودێریکردن و ڕاددەی پیادەکردنی بەهێزتر دەکا. لەم ڕووەوە یاسای سروشتی یاسایەکی هەتاهەتاییە بۆ گشت مرۆڤێک بە یاسادانەران و خەڵکانی دیکەشەوە. ئەو ڕێوشوێنانەی کە یاسادانەران بۆ ڕەفتار و کرداری خۆیان و خەڵکانی دیکە دایدەنێن دەبێ لەگەڵ یاسای سروشتی واتە خواستی خواوەند هەماهەنگ بێ. لەو شوێنەی کە ئەم یاسایە یەک پەیامی هەیە و بونیاد و بناغەی یاسای سروشت پاراستن و چاودێریکردنی ڕەگەزی مرۆڤایەتیە، هەر حوکمێکی مرۆیی کە دژی ئەو بێ ناتوانێ بە باش یان بە خراپ لە قەڵەم بدرێ. 136. دووەم، یاسادانەر یان دەسەڵاتی سەرووتر ناتوانێ هێز و دەسەڵاتی خۆی بسەپێنێ کە بەهۆیەوە ناعەقڵانی و دیکتاتۆریانە فەرمانڕەوایی بکا و بڕیار دەربکا. ئەرک و سنووری ئەو دەسەڵاتە وەدیهێنانی دادپەروەری و بڕیاردانە سەبارەت بە مافی تاکەکان لە ژێر ڕۆشنایی بڕیارە ڕاگەیەنراوەکانی ئەو داوەرە ناسراوانەی کە دەسەڵات و فەرمانیان ڕەزامەندی لەسەر دراوە. لەو شوێنەی کە یاسای سروشت نەنووسراو و تۆمار نەکراوە و ناتوانرێ لە هیچ شوێنێک بدۆزرێتەوە، لە زەین و ئەندێشەی مرۆڤ نەبێ، ئەوا ئەو کەسانەی لە ژێر کاریگەری یان بەرژەوەندی شەخسی بە شێوەیەکی نادروست ڕایدەگەیەنن و یان بەکاری دێنن، لەو کاتەی داوەرێکی ناسراو بوونی نەبێ، ناتوانن بە ئاسانی پەی بە هەڵەی خۆیان ببەن و باوەڕ بە ڕادەی هەڵەی خۆیان بکەن. لەم ڕووەوە ئەم یاسایە ناتوانێ بە پێی پێویست خزمەت و ئەرکی خۆی ئەنجام بدا. واتە ناتوانێ سەبارەت بە ماف، پاراستن و چاودێریکردنی دارایی و موڵکی ئەو کەسانەوە بڕیار بدا کە لە ژێر سایەی ئەودا دەژین. بە تایبەت لەو شوێنەی کە هەر کەسە و داوەر و ڕاڤەکارە سەبارەت بە کارە تایبەتییەکانی خۆیەوە پیادەکاری یاسا بێ. کەسێک کە مافێکی هەیە و تەنیا دەسەڵات و هێزی باوی تاکەکەسی خۆی هەیە، هێزێکی تەواو و پێویستی نییە، تا لە بەرامبەر ئەو زیانەی بەری دەکەوێ بەرگری لە خۆی بکا و تاوانکاران سزا بدا. بۆ خۆ دوورگرتن لەو بارودۆخە ناهەموار و بێسەروبەرەی کە لە دۆخی سروشتیدا موڵک و دارایی تاکی تووشی پەرێشانی و لەناوچوون دەکرد، مرۆڤەکان لە نێو خۆیاندا یەکیان گرت تا بتوانن هێز و هەژموونی یەکگرتوویی کۆی کۆمەڵگە بۆ ئاسایش و بەرگریکردن لە موڵک و دارایی خۆی بەکار بێنێ و چەند ڕێوشوێنێکی بڕیارلەسەردراوی دانا کە بەهۆیەوە گشت کەسێک بزانێ چ شتێک هەیە و هی ئەوە و چ هی ئەو نییە. بۆ گەیشتن بەم ئامانجەیە کە مرۆڤەکان دەسەڵات و هەژموونی سروشتی خۆیان دەدەنە دەست کۆمەڵگەیەکەوە کە ڕازین لە سنووریدا بژین. کۆمەڵگەش دەسەڵاتی یاسادانان دەداتە دەست کەسانێک کە لەلایەن خەڵکەوە هەڵبژێردرابن و ئەندامانی کۆمەڵگەکە پشتیان پێ ببەستن. کۆمەڵگەش لەسەر بنەمای یاسا ڕاگەیەنراوەکانەوە کۆنتڕۆڵ و ڕێنوێنی دەکرێ. جگە لەمە ئاشتەوایی و ئارامی و موڵک و دارایی خەڵک لە هەمان دۆخی ناجیگیر و دیارینەکراوی سروشتیدا دەمێنێتەوە. 137. نە دەسەڵاتی ڕەها و دیکتاتۆریانە دەتوانێ لەگەڵ ئامانجەکانی کۆمەڵگە بگونجێت و نە حکوومەتکردنیش بێ یاسای داڕێژراو. چونکە مرۆڤەکان بۆیە وابەستەی یەکتری بوون و لەگەڵ یەکتریدا یەکێتیان پێکهێناوە و ئازادی خۆیان لە دۆخی سروشتیدا وازلێهێناوە تا بتوانن پارێزگاری لە ژیان و ئازادی و موڵک و دارایی خۆیان بکەن و بەهۆی ئەو یاسا جێگیر و بڕیارلەسەردراوانەی تایبەت بە ماف و موڵکایەتی، ئاشتی و ئارامی خۆیان دەستەبەر بکەن. ناتوانرێ وێنای ئەوە بکرێ کە ئەوان هێز و دەسەڵاتی خۆیان داوەتە دەست کەسێک یان چەند کەسانێکی دیکتاتۆر و ڕەهاوە و هێزی خۆیان بدەنە دەست پاشایەکەوە تا بە شێوەیەکی بێ سنوور و بە هەر شێوەیەک بیەوێ بەسەر ژیان و موڵکیاندا بیسەپێنێ. ئەمە بەو مانایەیە ئەوان خۆیان خستبێتە دۆخێکەوە کە زۆر لە دۆخی سروشتی خراپترە. ئەوان لە دۆخی سروشتیدا ئەو ئازادییەیان هەبووە لە هەمبەر دەستدرێژی خەلکانی دیکە بەرگری لە خۆیان بکەن، جا ئەگەر دەستدرێژیەکە لە لایەن یەک کەسەوە یانیش چەند کەسێک بووبێ، هێزێکی یەکسانیشیان بۆ پاراستنی ئەو مافانە هەبووە. ئەو وێناندنەی کە ئەوان خۆیان بدەنە دەست دەسەڵاتێکی دیکتاتۆر و ڕەها و خواستی یاسادانەرێکەوە بەو مانایەیە کە خۆیان لە چەک داماڵیبێ و ئەو کەسانەیان پڕچەک کردبێت تا هەر کاتێک بیەوێ بیانکاتە پاروویەکی چەوری خۆی. کەسێک کە خۆی دەخاتە ژێر دەسەڵاتی ڕەها و دیکتاتۆرانەی کەسێکەوە کە دەسەڵات و هەژموونی فەرمانڕەوایی 100,000 کەسی هەیە، بارودۆخی ژیانی زۆر لەو کەسە خراپترە کە خۆی دەخاتە بەردەستی ڕەها و دیکتاتۆریانەی 100,000 کەسەوە. لە دۆخێکی ئاوادا هیچ کەسێک ئاسایش و دڵارامی نابێ. جا گەر دەسەڵاتی کەسێک کە خاوەنی ئەو بژارەیە لە دەسەڵاتی 100,000 کەس بەهێزتر و نیازیشی لە کەسانی دیکەش پاکتر بێ. لەبەر ئەوە دەسەڵات و هێزی فەرمانڕەوایی پێکهاتەی سیاسی بە هەر شێوەیەک بێ، دەبێ لە لایەن یاسا دانپێنراوەکانەوە قبووڵ کرابێ نەک بە هۆی فەرمانە هەڵنەسەنگێنراو و خواستە تیژتێپەڕ و ناپایەدارەکانەوە پیادە بکرێ. چونکە ئەگەر ئەوان دەسەڵاتی گشتی بدەنە چەند کەسێکەوە و بەسەر خۆیاندا زاڵیان بکەن، ئەو تاکە کەسە یان چەند کەسە بتوانن بە پێی خواست و حەز و فەرمانە ڕەها و بێ بەندوبارەکانی خۆیانەوە کە تا ساتی پیادەکردنی حوکم نەناسراوە، ناچار بە ملکەچی بکەن و پێوەری جێگیرکراویش بۆ ڕێنمایی و ئارەستەکردنی ئەو کردار و ڕەفتارانە بوونی نەبێ، مرۆڤەکان لە هەلومەرجێکی وەهادا دەژین کە لە دۆخی سروشتی زۆر خراپترە. لەو کات و شوێنەی کە دەبێ گشت دەسەڵات و هەژموونی حکوومەت تەنیا بۆ باشترکردنی کۆمەڵگە بێ نەک بۆ وەدیهێنانی حەز و ویستەکانی شەخسی و دیکتاتۆری بەکار بێنرێ، ئەوا دەبێ دەسەڵاتێکی وەها لە لایەن یاسا داڕێژراو و دانپێنراوەکانەوە پیادە بکرێ کە خەڵک ئاگاداری و زانیارییان لە بارەیەوە هەبێ. لە دۆخێکی وەهادا خەڵک هەم ئەرکی خۆیان سەبارەت بەو یاسایانەوە دەزانن و هەمیش لە چوارچێوەی یاسایەکەوە ئاسایشیان بەرقەرار دەبێ. ئەم یاسایانە دەسەڵاتدارانیش دەخاتە نێو چوارچێوەی ئەرکەکانیان و سنووریان دیاری دەکا و ناتوانن بەهۆی ئەو دەسەڵاتەی هەیانە بە خراپی سوود وەربگرن و بۆ مەرامی تایبەتی خۆیان بەکاری بێنن و بە چەند پێوەرێک بیخەنە واری جێبەجێکردنەوە کە خەڵک پێی ئاشنا نەبن و خەڵک بە ناچاری بچنە ژێرباریەوە. 138. سێیەم، دەسەڵاتی سەرووتر ناتوانێ بەشێک لە موڵک و دارایی هیچ کەسێک بێ ڕەزامەندی کەسەکە بکاتە موڵکی خۆی. لەو کاتەی پاراستن و چاودێریکردنی موڵک و دارایی ئامانجی سەرەکی حکوومەتە و تاکەکان بە هەمان مەبەست هاتوونەتە ڕێزی کۆمەڵگەوە، زەروورەت وای دەسەپێنێ کە خەڵک خاوەنی ماڵ و موڵک و داراییەکانی خۆیان بن. جگە لەم بارە، ئەوان پێیان وا دەبێ کە بە چوونە نێو کۆمەڵگە ئەو مافی موڵکایەتییە لە دەست دەدەن کە لە پێناویدا هاتوونەتە ڕێزی کۆمەڵگەوە. لە دۆخێکی وەهادا موڵکایەتی بۆ مرۆڤێک دەبێتە شتێکی زۆر پووچ و بێمانا. لەبەر ئەوە ئەو مرۆڤانەی لە کۆمەڵگەیەکدا موڵکیان هەیە، لە هەمبەر ئەو دارایی و موڵکانەی کە بەپێی یاسای ئەو کۆمەڵگەیەوە بە موڵکی ئەوان دادەنرێ، دەبێتە مافی خۆیان و هیچ کەسێک ئەو مافەی نییە بێ ڕەزامەندی ئەوانەوە گشت یان بەشێکی داراییان بکاتە موڵکی خۆی. بێ ئەم مافەش ئەوان دەستیان لە گشت شتێک بەردەبێ و نابنە خاوەنی هیچ شتێک. چونکە کاتێ یەکێک ئەو مافەی هەبێ بێ ڕەزامەندی من و هەر کاتێ بیەوێ ببێتە خاوەنی موڵکەکانم، لە ڕاستیدا من خاوەنی هیچ شتێک نیم. لەم ڕووەوە ئەو وێناندنەی کە دەسەڵات یان یاسادانەری سەرووی پێکهاتەی سیاسی بتوانێ بە پێی حەز و ویستی خۆی هەر کارێک بکا و هەر کۆتوبەندێک بخاتە سەر موڵک و دارایی هاوڵاتیانی یان بە ئارەزووی خۆی دەست بە سەر بەشێکی ئەو موڵکانەدا بگرێ، وێناندنێکی هەڵەیە. لەو حکوومەتانەی کە هەموو دەسەڵاتی یاسادانان یان بەشێکی ئەو ئەنجوومەنانە لە خۆی دەگرێ کە دەتوانرێ بگۆڕدرێن کە ئەندامەکانیشی لە ڕەچاوکردن و پیادەکردنی یاسای هاوبەشدا لەگەڵ ئەندامانی دیکەی کۆمەڵگەدا یەکسانن، هیچ هۆیەک بۆ ترس نامێنێتەوە. بەڵام لەو حکوومەتانەی کە دەسەڵاتی یاسادانان لە نێو دەستی ئەنجوومەنە هەمیشەیی و نەگۆڕاوەکاندا کۆبۆتەوە یان لە دەستی پاشایەکی دیکتاتۆردایە، ئەو مەترسییە هەیە کە خواست و بەرژەوەندی تایبەتی خۆیان لە بەرژەوەندی ئەندامانی دیکەی کۆمەڵگە جیا بکەنەوە و بیانەوێ سامان و دەسەڵاتی خۆیان لە ڕێگەی زەوتکردنی موڵک و دارایی خەڵکانی دیکەوە پتر بکەن. جا گەر یاسای گونجاو و دادپەروەرانەش سنووری نێوان فەرمانڕەوا و خەڵکی دیاری کردبێ، بەڵام ئەو کەسەی فەرمانڕەوای خەڵکە، ئەگەر ئەو دەسەڵاتەی هەبێ کە بەشێکی موڵک و دارایی هاوڵاتیەکی بە زۆرە ملێ و بە پێی حەز و ویستی خۆی بکاتە موڵکی خۆی و سوودی لێ وەربگرێ، ئەوا هیچ شتێک نییە موڵک و دارایی هاوڵاتیەکە بپارێزێ و ئاسایشی بۆ بەرقەرار بکا. 139. بەڵام بە هەمان شێوەی کە پێشتریش ئاماژەم پێدا، حکوومەت و دەسەڵات بکەوێتە دەستی هەر کەسێکەوە بەم هەلومەرجە و بۆ گەیشتن بەم ئامانجەیە کە مرۆڤەکان بتوانن لە سەلامەتی و پارێزراوبوونی موڵک و داراییەکانیان دڵنیا بن. گەرچی لەوانەیە پاشا یان ئەنجومەنی سنا بۆ دیاریکردنی سنووری موڵک و دارایی خەڵکی دەسەڵاتی یاسادانانی هەبێ، بەڵام هەرگیز ئەو دەسەڵاتەی نییە کە بتوانێ بێ ڕەزامەندی تاکەکان دەست بەسەر بەشێک یان گشت موڵک و داراییاندا بگرێ. چونکە لە بارێکی وەهادا وەک ئەوەیە کە مافی موڵکایەتی ئەوانی بە تەواوی زەوت کردبێ. دەسەڵاتی ڕەها تەنانەت لەو کاتەی پێویستیش بێ ناتوانێ دەسەڵاتێکی ملهوڕ و دیکتاتۆر بێ. دەسەڵاتێکی وەها کە بە پێی ئەو لۆژیکەی ئاماژەمان پێ کرد، سنوور و چوارچێوەی خۆی هەیە و تەنیا لەو هەلومەرجانەدا دەتوانێ ڕەهایانە ڕەفتار بکا کە ڕەهابوونەکەی لە پێناو ئامانجی گشتی کۆمەڵگا و بەرژەوەندی گشتی بێ. بۆ ڕوونکردنەوەی زیاتری ئەم پرسە تەنیا ئەوەندە بەسە نیگایەکی ڕەفتاری گشتی ڕێککاری سەربازی بکەین. پاراستن و چاودێریکردنی سوپا و لەوێشەوە سەرتاپای پێکهاتەی سیاسی پێویستی بە گوێڕایەڵییەکی سەداسەدی فەرمانی گشت سەرکردە سەربازییە باڵاکانەوە هەیە. گوێڕایەڵ نەبوون و دەمەتەقێ سەبارەت بە مەترسیدارترین و بێجێترینی ئەو فەرمانانە دەتوانێت ببێتە هۆی مەرگێکی دادپەروەرانە. بەڵام هەمان ئەو ئەفسەرەی کە دەتوانێت فەرمان بداتە سەربازەکانی تا بچنە بەر لوولەی تۆپەوە یان فەرمان بەسەر سەربازێکدا بکا لە بەرامبەر هێرشێکدا بمێنێتەوە کە سەربازەکە سەداسەد دەزانێ مانەوەی دەبێتە هۆی لەناوچوونی، بەڵام ناتوانێ فەرمان بەسەر سەربازەکەی خۆی بکا تا یەک پنی لە پارەی خۆی بداتێ. هەروەها ئەو ژەنەڕاڵەی کە بەهۆی هەڵاتن و گوێڕایەڵ نەبوونەوە دەتوانێ فەرمانی مردنی سەربازەکە دەربکا، ناتوانێ یەک پنی لە سەربازەکە بسێنێ و خۆی لە کەلوپەلەکانی بکاتە خاوەن و لەم بارەیەوە یاساکانی خۆی بسەپێنێ. بەڵام ئەو بەردەوام دەتوانێ هەر فەرمانێکی دیکەی بەسەردا بکا و بەهۆی کەمترین نافەرمانی و گوێڕایەڵ نەبوونەوە لە سێدارەی بدا. گەرچی ئەم گوێڕایەڵییە کوێرانەیە بۆ پاراستن و گرنگیدان بە سوپا و سەرتاپای پێکهاتەی سیاسی پێویستە، هەر بۆیە فەرماندە ئەو دەسەڵاتەی هەیە، بەڵام خۆ بەخاوەنکردن و دانانی چەند ڕێوڕەسمێک بۆ داراییەکانی سەربازەکە هیچ پەیوەندییەکی بەو دەسەڵاتەوە نییە و ناچێتە نێو چوارچێوەی دەسەڵاتی فەرماندەوە. 140. ئەم پرسە ڕاست و ڕوونە کە حکوومەتەکان ناتوانن بێ سەرچاوەی دارایی و سۆزی جۆراوجۆرەوە بەهێز و پارێزراو بن، ئەمەیش شایستە و پێویستە کە ئەو کەسانەی دەیانەوێ لەلایەن حکوومەتەوە بپارێزرێن و پشتیوانیان لێ بکرێ، دەبێ بەشێکی موڵک و دارایی خۆیان بۆ پاراستنی حکوومەت خەرج بکەن، بەڵام ئەم بەخشین و خەرجکردنە دەبێ بە ڕەزامەندی واتە زۆرینەی کۆمەڵگەوە بێ. ئەوان ئەو بەشە موڵک و داراییەی خۆیان ڕاستەوخۆ یان بەهۆی نوێنەرە هەڵبژێردراوەکانی خۆیانەوە دەبەخشن. ئەگەر تاکێک بتوانێ بە زۆرەملێ و بێ ڕەزامەندی خەڵکی و تەنیا بەهۆی ئەو دەسەڵات و هەژموونەی هەیەتی خەڵک ناچار بکا باج و سەرانە بدەن، ئەوا پێشێلی یاسای سەرەکی و بنەڕەتی موڵکایەتی کردووە و حکوومەت لە گەیشتن بە ئامانجە سەرەکییەکەی بەدوور دەخاتەوە. چونکە ئەگەر کەسێکی دیکە ئەو مافەی هەبێ هەرکاتێ بیەوێ خۆی لە موڵک و داراییەکانم بە خاوەن بکا، من دەتوانم چ موڵکێکم هەبێ؟ 141. چوارەم، یاسادانەر ناتوانێ خۆی ڕادەستی هیچ کەسێکی دیکە بکا، هێز و دەسەڵاتی خۆی بداتە دەستی کەسانی دیکەوە، چونکە ئەو هێزە بە نوێنەرایەتییەوە لەلایەن خەڵکەوە پێی دراوە و ئەو کەسانەی ئەو دەسەڵاتەیان هەیە ناتوانن ڕادەستی کەسانی دیکەی بکەن، تەنیا خەڵک دەتوانن شێوەی پێکهاتە و جۆری قەوارەی سیاسی دیاری بکەن و بونیادەکەشی بەهۆی ئەو یاسادانەرانەوە دابڕێژن کە خۆیان هەڵیانبژاردوون. کاتێ خەڵک دەڵێن ئێمە خۆمان داوەتە دەست و دەچینە ژێر دەسەڵاتی حکوومەت و یاسایەکەوە کە لەلایەن ئەو کەسانە و بەم شێوەیە بناغە ڕێژ کراوە، هیچ تاکێکی دیکە ناتوانێ بڵێ کە دەبێ خەڵکانی دیکە یاسایان بۆ دابڕێژن. هەروەها خەڵک ناچار نین ملکەچ و گوێڕایەڵی هیچ یاسایەک بن تەنیا ئەو یاسایانە نەبێ کە لەلایەن ئەو خەڵکانەوە داڕێژراوە کە خۆیان هەڵیانبژاردوون و دەسەڵاتی یاساداڕێژییان پێ بەخشیون. 142. لەبەر ئەوە ئەو سنوور و چوارچێوانەی کە بەهۆی متمانە و باوەڕی کۆمەڵگە و یاسای خواوەندی و سروشتەوە بۆ یاسادانەر و دەسەڵاتی یاسادانانی گشت پێکهاتەیەکی سیاسی و گشت شێوەکانی حکوومەت دیاری کراون، بریتین لەمانەی خوارەوە. یەکەم، دەبێ ئەوان بەهۆی ئەو یاسایانەوە حوکم بکەن کە خەڵک زانیاریی لەبارەیانەوە هەبووبێ و ڕەزامەندییان لەسەر دابێ و دەنگیان پێدابێ. لە هەلومەرجە نائاسایی و تایبەتەکاندا نەگۆڕێن و یاساکان بە شێوەیەک بن کە جیاوازی لە نێوان هەژار و دەوڵەمەند و نووری چاوان و جوتیارێکی ئاساییدا نەکات. دووەم، دەبێ یاساکان بە شێوەیەک دابڕێژێن کە سەرەتا و دوا ئامانجیان تەنیا بەرژەوەندی گشتی بێ. سێیەم، نابێ بێ ڕەزامەندی خەڵک کە ڕاستەوخۆ خۆیان لە ڕێگەی نوێنەرەکانیانەوە ڕادەگەیەنرێ، موڵک و دارایی خەڵک پتر بکەن. ئەم مەسەلەیە تەنیا سەبارەت بەو حکوومەتانە ڕاست دەردەچێ کە دەسەڵاتی یاسادانانیان بە شێوەیەکی هەمیشەییە و گۆڕانی بەسەردا نایەت. یان بەلایەنی کەمەوە لەو شوێنەی خەڵک ئەو مافەیان بۆ خۆیان نەهێشتۆتەوە تا بتوانن بەشێک لە دەسەڵاتی یاسادانان بۆ خۆیان بهێڵنەوە و هەر کاتێ بیانەوێ نوێنەرانی خۆیان بگۆڕن. چوارەم، نابێ و ناکرێ یاسادانەر دەسەڵاتی یاساداڕێژی ڕادەستی هیچ کەسێکی دیکە یان شوێنێک بکا جگە لەو شوێنانە نەبن کە هی خەڵکن. بەشی دوازدەیەم سەبارەت بە دەسەڵاتی یاسادانان، جێبەجێکردن، فیدراتیڤی پێکهاتەی سیاسی. 143. دەسەڵاتی یاسادانان دەسەڵاتێکە کە بە مەبەستی پاراستنی کۆمەڵگە و ئەندامەکانی، مافی سەرپەرشتی و ئاراستەکردنی هێزەکانی کۆمەڵایەتیی لەبەردەستدایە. بەڵام لەو کاتەی کە دانانی ئەو یاسایانە واتە ئەو یاسایانەی کە دەبێ بە شێوەیەکی بەردەوام پیادە و جێبەجێ بکرێن و هێز و دەسەڵاتیان بەردەوامی هەبێ، لە ماوەیەکی کەمدا کارێکی کردەیی دەبێ. هیچ پێویست نییە کە یاسادانەری پرسێکی هەمیشەیی بێ چونکە کارەکەی بە شێوەیەکی بەردەوام نییە. هەروا لاوازی مرۆڤ لە بەرامبەر غایەڵەی زیادەخوازیی دەسەڵات، لەوانەیە وا لە یاسادانەران بکا دەسەڵاتی جێبەجێکاری یاساش بگرنە دەست و بۆ خۆیان قۆرغی بکەن. لە دۆخێکی وەهادا لەوانەیە یاسادانەر خۆی لەو یاسایە دەرهاوێژێ کە خۆی دایناوە و لە قۆناغی داڕشتن و جێبەجێکردنی یاسادا هاوتەریب لەگەڵ خواستەکانی خۆی و دژ بە خواستی کەسانی دیکەی نێو کۆمەڵگا یاسا تۆمار بکا و مەبەستی کۆمەڵگە و حکوومەت لەبەرچاو نەگرێ. لەم ڕووەوە لە کۆمەڵگە باش و ڕێکخراوەکاندا واتە لەو شوێنەی کە زۆرترین ئاوڕدانەوە و گرنگیپێدان بۆ خۆشگوزەرانی گشتی بەڕێوەدەچێ، کە هەردەبێ وەهاش بێ، دەسەڵاتی یاسادانان دەسپێردرێتە دەستی کەسانی جۆراوجۆرەوە کە لە پێوەند بە یەکتریدا بەو شێوەیەی کە دەبێ و پێویستە دەسەڵاتی یاسادانانیان بەدەست هێناوە. ئەگەر ئەو تاکانە لەو کاتەی کە یاسا دەنگی لەسەر درا سەر لە نوێ لە یەکتری جیا ببنەوە و خۆشیان دەبێ گوێڕایەڵی یاسایەک بن کە خۆیان دایان ناوە. ئەو یاسایەی کە بۆ خۆشگوزەرانی گشتی دانراوە، پەیوەندی بە ئەوانیشەوە هەیە و بەوانەوە گرێ دراوە و دەبێ چاودێری بکەن. 144. بەڵام لەو شوێنەی کە یاساکان یەک جار و لە کاتێکی کورتدا دادەنرێن، هێز و هەژموونێکی جێگیر و پایەداریان هەیە و پێویستیان بە جێبەجێکردن و پیادەکردن و چاودێرییەکی بەردەوام هەیە، ئەو پێویستیە دەبینرێ کە دەسەڵاتێکی بەردەوام واتە دەسەڵاتێکی جێبەجێکار هەبێ تا جێبەجێکردن و پیادەکردنی ئەو یاسایانە لەبەرچاو بگرێ و مۆڵەت نەدات ئەو یاسایانە هێز و دەسەڵاتی خۆیان لەدەست بدەن. هەر بۆیە دەسەڵاتەکانی یاسادانان و جێبەجێکردن، دەسەڵاتی یاساداڕێژی و پیادەکار زۆربەی جار لە یەکتری جیان. 145. لە گشت کۆمەڵگەیەکدا دەسەڵات و هەژموونێکی دیکە هەیە کە دەتوانرێ بە دەسەڵاتی سروشتی ناوی ببەین. چونکە ئەم دەسەڵات و هێزە ڕەنگدانەوەی دەسەڵاتی سروشتییە کە هەر مرۆڤێک پێش ئەوەی بچێتە ڕێزی کۆمەڵگەوە ئەو دەسەڵاتەی هەبووە. لەبەر ئەوەی کە ئەندامانی کۆمەڵگە لە یەکتری جیاوازن و لەگەڵ بوونی ئەو جیاوازییانەشەوە ملکەچ و گوێڕایەڵی یاساکانی ئەو کۆمەڵگەیەن، بەڵام سەبارەت بە مرۆڤەکانی دیکە بە یەک جەستە دێنە ژمار. جەستەیەک کە پەیوەندی بە مرۆڤەکانی دیکەوە هەمان ئەو پەیوەندییەیە کە هەریەک لە ئەندامان لە دۆخی سروشتیدا هەیانبووە. بە هەمان هۆ، بەڕێوەبردن و یەکلاکردنەوەی کێشە و ململانێکانی نێوان هەریەک لە ئەندامانی کۆمەڵگە و کەسێکی دەرەوەی کۆمەڵگە بەهۆی خەڵکی ئەو کۆمەڵگەیەوە شکلگیر دەبوو. ئەگەر هێدمەیەک بەر ئەندامێکی ئەو جەستەیە بکەوتایە، گشت کۆمەڵگە پابەندی چارەسەرکردن و لابردنی شوێنەواری هێدمەکە و تەندروستی بەخشینەوە بە ئەندامەکە بوون. لەسەر ئەم بنەمایەوە، سەرتاپای کۆمەڵگەیەک لە پێوەند بە کۆمەڵگە و کەسانی دیکەی دەرەوەی کۆمەڵگەوە بە هەمان ئەو تاکە جەستەیەی دۆخی سروشتی دەژمێردرێن. 146. ئەو پرسە دەسەڵاتی ڕاگەیاندنی شەڕ و ئاشتی و ڕێککەوتن و پەیمان و هاوبەندی و هەموو ئەو دانوستانە دەگرێتەوە کە لەگەڵ تاک و کۆدا ئەنجام دەدرێ کە بەرژەوەندی هاوبەشیان لە نێواندا نییە. ئەمە هەمان ئەو شتەیە کە دەتوانرێ بە دەسەڵاتی فیدراتیڤ ناو ببرێ. ئەگەر مەبەستەکە درکپێکراو بێ لە هەمبەر ناوەکەیدا هەستیارییەکم نییە. 147. گەرچی ئەم دوو دەسەڵاتە واتە دەسەڵاتی جێبەجێکردن و فیدراتیڤ لە ڕاستیدا دوو دەسەڵاتی لەیەکتر جیاواز و دابڕاون، بەڵام دەبێ درک بەو خاڵە بکەین کە ئەم دوو پەیوەندییەیان بە یەکترییەوە هەیە. دەستەبەرکردنی پیادەکردن و جێبەجێکردنی یاسای ناوەخۆ لە نێو خودی کۆمەڵگەدا، لە ئەرکە بنەڕەتی و سەرەکییەکانی دەسەڵاتی جێبەجێکردنە و ڕێکوپێککردن و چاکسازیکردن و ڕێکخستنی ئاسایش و وەدیهێنانی خواستەکانی گشتی لە دەرەوەیدا، لەگەڵ هەموو ئەو سوود و زیانانەی کە لەوانەیە لێیەوە بەدەست بێ، لە ئەرکە سەرەکی و بنەڕەتییەکانی دەسەڵاتی فیدراتیڤە. هەرچەندە کە بەڕێوەبردنی دروست و نادروستی دەسەڵاتی فیدراتیڤ دەتوانێ بۆ کۆمەڵگە دیاریکەر و یەکلاکەرەوە بێ، بەڵام ئەم دەسەڵاتە بە بەراوردکردن بە دەسەڵاتی جێبەجێکاری، لەلایەن یاسا ئەرێییە هەمیشەیی و پێشووترەکانەوە کەمتر دەخرێتە بەر چاودێریکردنەوە. لەم ڕووەوە بۆ خێر و چاکە و بەرژەوەندی گشتی، زۆر پێویستە بەڕێوەبردنی ئەم دەسەڵاتە لەبەردەستی کەسانی دوورەندێش و عەقڵی کەسانێکەوە دابنرێ کە لە پێناو خێر و چاکە و بەرژەوەندی گشتی بەکاری دەهێنن. چونکە ئەگەری ئەوە هەیە کە یاسای پێویست لەو کاتەدا بۆ ڕێنمایی و ئاراستەکردنی کار و ڕەفتاری خەڵکی ئاسایی دابنرێن کە لە پێش کاتی حوکمڕانی کەسانێ بێت کە ئەو دەسەڵاتەیان لە دەستە. هەر بۆیە بەشی هەرە زۆری ئەو کار و نەخشە و پێشنیار و خواستانەی کە سەبارەت بە خواستی گشتی لە دەرەوەدا ئەنجام دەدرێ، دەبێ لە بەردەستی دوورەندێشی کەسانێک دابنرێ کە ئەو دەسەڵاتەیان پێ سپێردراوە. دەبێ تا پێیان دەکرێ شارەزایی خۆیان بۆ سوود گەیاندن بە کۆمەڵگا بەکار بێنن. 148. گەرچی بە هەمان شێوەی ئاماژەم پێدا دەسەڵاتی جێبەجێکاری و فیدراتیڤی گشت کۆمەڵگەیەک لە یەکتر دابڕاو و جیاوازن، بەڵام ناتوانرێ بە ئاسایی لە یەکتری جیا بکرێنەوە و هاوکات بسپێردرێنە کەسانی جوداوە، چونکە هەردووکیان بۆ پیادەکردنی دەسەڵاتی خۆیان پێویستیان بە هێزی کۆمەڵگە هەیە. هەر لەبەر ئەوە کارێکی نەکردەییە کە وزە و هێزی کۆمەڵگە بخرێتە نێو دەستی جودا جوداوە کە گوێڕایەڵی و ملکەچی بۆ یەکتری نەنوێنن، یان دەسەڵاتی جێبەجێکاری فیدراتیڤ بکەوێتە دەستی کەسانێکەوە کە لەوانەیە بە شێوەیەکی جودا و بێ هەماهەنگی لەگەڵ یەکتریدا کار بکەن. لە دۆخێکی وەهادا هێزی کۆمەڵگە لە ژێر فەرماندەیی جیاجیا خۆی دەبینێتەوە و زەمینەی بێسەروبەری و لەناوبردنی کۆمەڵگە خۆی دەهێنێتە پێشێ. بەشی سێزدەیەم سەبارەت بە ملکەچیکردن و پاشکۆبوون بۆ دەسەڵاتەکانی قەوارەیەکی سیاسی. 149. لەو کۆمەڵگەی کە بناغەکەی داڕێژراو و شکڵگیر بووە و لەسەر بنەمای سروشتی خۆی واتە پاراستنی کۆمەڵگە ڕەفتار دەکات، تەنیا یەک دەسەڵاتی سەرووتر واتە دەسەڵاتی یاسادانان دەتوانێ بوونی هەبێ و دەبێ گشت دەسەڵاتەکانی دیکە ملکەچ و پاشکۆی بن. ئەم دەسەڵاتە تەنیا ئەمانەتێکە کە بۆ گەیشتن بە هەندێ ئامانج ڕادەستی یاسادانەر کراوە، بەڵام کاتێ خەڵک تێبینی ئەوە دەکەن کە ڕەفتار و کرداری دەسەڵاتی یاسادانان بە دژی ئەو باوڕپێبوون و متمانەیەیە کە پێیان هەبووە، ئەوان هێشتا ئەو دەسەڵاتە بەرزترەیان هەیە تا دەسەڵاتی یاسادانان لەناو ببەن یان دەسەڵاتێکی دیکەی لە شوێن دابنێن. چونکە هەموو ئەو دەسەڵاتانەی کە لەسەر بنەمای باوەڕپێبوون و متمانەوە بۆ گەیشتن بە ئامانجێکی دیاریکراو و دەستنیشانکراو دەدرێنە هەندێ خەڵک، هەر کاتێ ئامانجەکەیان لەبەرچاو نەگرت و بە ڕووگە و ڕەهەندێکی دژ و پێچەوانە ڕەفتاریان پێکرد، زۆر پێویستە کە متمانەیان لێ بسێنرێتەوە و دەسەڵاتەکە بدرێتە دەست کەسانێکی دیکەوە کە وەک نوێنەر ڕاسپێردراون بۆ وەدیهێنانی مەسەلەکە. تاکەکانی کۆمەڵگە دەتوانن متمانەی ڕادەستکردنی دەسەڵاتەکە بە شێوەیەکی نوێ بگوازنەوە شوێنی دیکە، ئەو شوێنەی کە لەلای ئەوانەوە زۆرترین سەلامەتی و ئاسایشیان بۆ فەراهەم دەکات. لەم ڕووەوە کۆمەڵگە بەردەوام و بێ پسانەوە دەسەڵاتی باڵاتری لەدەستدایە کە بەهۆیەوە دەتوانێ لە بەرامبەر هەوڵ و پێشنیار و نەخشەی هەر کەسێک، تەنانەت یاسادانەرەکانی خۆیشی، لەو کاتەی کە پێشنیار و نەخشەی دەبەنگانە و شەڕخوازانە دژی ئازادی و موڵکایەتی ئەندامانی کۆمەڵگە دەبەنە واری کردارییەوە، چاودێری دۆخەکە بکا و دژی بوەستێتەوە. لەبەرئەوەی هیچ مرۆڤ و کۆمەڵگەیەک ئەو دەسەڵاتەیان نییە کە چاودێریکردن لە خۆیان و ئامرەزەکانی بخەنە ژێر دەسەڵاتی خواستێکی ڕەها و دیکتاتۆریانەی کەسێکی دیکەوە. هەر بۆیە کاتێ کەسێک مەبەستی ئەوەی هەبێ بیخاتە نێو دۆخێکی ئاوا کۆیلانەوە، بەردەوام ئەو مافەیان هەیە چاودێری لە شتێک بکەن کە بەشێکە لە بوونی خۆیان و ناتوانن لە خۆیانی جیا بکەنەوە. ئەوان ئەو مافەیان هەیە کە خۆیان لە شەڕ و بەڵای ئەو کەسانە دەرباز بکەن کە ئەم یاسا بونیادی و پیرۆزانە پێشێل دەکەن کە ئەستەمە بتوانرێ شتی دیکەی لە جێگە دابنرێ. چونکە خەڵک لە پێناو ئەو یاسایەوە هاتوونەتە ڕێزی کۆمەڵگەوە. لەسەر ئەم بنەمایەوە دەتوانرێ بگوترێ کە کۆمەڵگە هەمیشە دەسەڵاتی بەرزتر و سەرووترە. بەڵام وەک ئاماژەمان پێکرد نەک لە ژێر دەسەڵاتی هەر جۆرە حکوومەتێک، چونکە تا ئەوکاتەی کە حکوومەتێکی وەها ئەو حکوومەتەی یاسای سەرەکی دەخاتە ژێر پێوە هەڵنەوەشابێتەوە، دەسەڵاتی خەڵک هەرگیز ناتوانێ لە جێگەی خۆی بچەسپێ و بچێتە شوێنی دروستی خۆیەوە. 150. لە هەموو دۆخێک و تا ئەو کاتەی کە حکوومەت پایەکانی پتەوە و بەرقەرارە، دەسەڵاتی یاسادانان دەسەڵاتی باڵا و سەرووترە، چونکە هەر ئەو شتەی دیاریکەری یاسایە بۆ خەڵکی دیکە، دەبێ لە سەرووی ئەو بێ. لەو کات و شوێنەی کە یاسادانەر ناتوانێ یاسادانەر بێ، تەنیا لەو کاتەدا نەبێ کە مافی یاسادانان و بەخشینی دەسەڵاتی جێبەجێکردن و پیادەکردنی ڕێوشوێنەکانی هەبێ بۆ گشت بەش و ئەندامەکانی کۆمەڵگەکەی، بە ناچاری هەر دەبێ دەسەڵاتی سەرووتر و گشت دەسەڵاتەکانی ئەندامان و بەشەکانی دیکەی کۆمەڵگە لەوەوە سەرچاوە بگرن و گوێڕایەڵی بن. 151. لە هەندێ پێکهاتە و قەوارەی سیاسی کە تێیدا یاساداڕێژی کردەیەکی هەمیشەیی و بەردەوام نییە و دەسەڵاتی جێبەجێکردن ڕادەستی کەسێک کراوە کە پشکێکیشی لە یاسادانانیشدا هەیە، دەتوانرێ بە ئاگاییەوە کەسەکە بە حوکمڕان ناوببرێ. بەڵام ئەمە بەو مانایە نییە کە گشت دەسەڵاتێکی سەرووتر، واتە دەسەڵاتی یاسادانەری لەبەردەستدایە. بەڵکو بەو مانایەیە کە دەسەڵاتی جێبەجێکردنی سەرووتری لەبەردەستە کە گشت دەسەڵاتەکانی پاشکۆ و پلە دوو، یان بەلای کەمەوە بەشێکی زۆری لێ وەرگیراوە. لە سەرووی ئەمانەشەوە، لەو کاتەی لە سەرووی ئەودا نییە و ناتوانرێ یاسایەک بێ ڕەزامەندی ئەو دابنرێ کە بتوانێ ئەویش ملکەچی بەشەکانی دیکەی یاسایەک بکا، ئەو کەسە بە مانا واقعییەکەی وشەکە بە کەسێکی سەرووتر دەژمێردرێ. بەڵام هێشتا هەر دەبێ ئەو خاڵە لەبەرچاو بگیرێ کە ئەگەرچی سوێند و پەیمان و وەفاداری بۆ ئەو حوکمڕانە بەجێ هێنراوە، بەڵام یاسادانەرێکی باڵاتر نییە، بەڵکو جێبەجێکاری باڵاتری یاسایەکە کە بەهۆی دەسەڵاتی هاوبەشی ئەو و خەڵکانی دیکەوە هاتۆتە ئاراوە. وەفاداری شتێک نییە تەنیا ملکەچکردن نەبێ بۆ یاسا. کاتێکیش ئەو جێبەجێکارە باڵاترە یاسا پێشێل بکا، نە مافی ئەوەی هەیە داوای گوێڕایەڵی و ملکەچی لە خەڵک بکا و نە دەتوانێ بانگەشەی مافێ بکا کە لە مافی هەر هاوڵاتییەک زیاتر بێ کە دەسەڵاتی یاسای خستۆتە بەردەست. لەم ڕووەوە دەبێ وێنەی خەیاڵی و یان نوێنەری کۆمەڵگە و دەوڵەت بژمێردرێ کە لە سەر بنەمای خواستی کۆمەڵگەوە کار دەکا و لە ئاوێنەی یاسای ئەو کۆمەڵگەیەوە وێنەکەی دەخرێتەوە بەرچاوان. بەڵام کاتێ ئەو نوێنەری ویست و خواستی گشتی نەبێ و لە سەر بنەمای خواستی کەسی خۆی ڕەفتار بکا، ڕێز و بەهای خۆی لە دەست دەدا و دەبێتە تاکێکی بێ دەسەڵات و بێ ئیرادە کە هیچ مافێکی نییە داوای ئەوە لە خەڵک بکا فەرمانبەرداری بن. ئەندامانی کۆمەڵگەش هیچ ئەرکێکیان نییە جگە لە گوێڕایەڵکردن و ملکەچی بۆ خواست و ویستی گشتی نەبێ. 152. دەسەڵاتی جێبەجێکردن کە لە هەر شوێنێک جگە لەو کەسەی کە پشکێکی لە یاسادانەریش هەیە جێگیرە. دەسەڵاتێکە کە دەبێ بە شێوەیەکی ئاشکرا ملکەچی و بەرپرسیاریەتی لە بەرامبەردا بنوێنرێ و ئەگەر بەرژەوەندی گشتی پێویستی کرد دەتوانرێ جێگۆڕکێی پێ بکرێ و بگۆڕدرێ. لەبەرئەوە دەسەڵاتی جێبەجێکاری باڵاتر دەسەڵاتێک نییە لە گوێڕایەڵی دەربهاوێژترێ، بەڵکو دەسەڵاتی جێبەجێکاری باڵاتر بە کەسێک سپێردراوە کە پشکێکیشی لە یاساداناندا هەیە. کەسێکی وەها یاسادانەرێکی باڵاتر و بەرزتر نییە کە گوێڕایەڵی بۆ بکرێ و زیاتر لەوەی خۆی لەسەری ڕێککەوتووە پێوە پابەندە بەرپرس بێ. خودی خۆشی زیاد لە ئاستی گونجاو کە بێگومان هێندە زۆریش نییە داوای گوێڕایەڵی ناکا. پێویستی بەوەش نییە کە سەبارەت بە دەسەڵاتی جێبەجێکاری و فەرمانبەرداری کۆمەڵگەوە قسە و باس بێنێتە گۆڕێ. ژمارەیەک لەو دەسەڵاتانە لە یاساکانی بنەڕەتی و دابونەریت و ڕێوڕەسم و کۆمەڵگە جیاجیاکاندا هێندە زۆر و جۆراوجۆرە کە ناتوانرێ یەک بە یەکیان بخەینە بەر باس و لێکۆڵینەوەوە. لێرەدا هێندە بەسە کە ئاماژە بەو خاڵە بکەین کە هیچ لەو دەسەڵاتانە فەرمانداری و هەژموونێکی سەرووتر و باڵاتری لەو دەسەڵاتە نییە کە یاسای گشتی و بنەڕەتی کۆمەڵگا ڕادەستی کردوون. کۆی ئەمانە لە بەرامبەر دەسەڵاتی دیکەوە بەرپرسن. 153. هەمیشەییبوونی دەسەڵاتی یاسادانان نە پێویستە و نە هێندە بێ دەردەسەریشە، بەڵام هەمیشەییبوونی دەسەڵاتی جێبەجێکاری حکوومی پرسێکی تەواو پێویستە. چونکە دروستکردنی یاسای نوێ پێویستییەکی هەمیشەیی نییە، بەڵام پێویستی جێبەجێکردن و پیادەکردنی ئەو یاسایانەی دەنگیان لەسەر دراوە هەمیشە شتێکی هەستپێکراوە. لەو کاتەی کە دەسەڵاتی یاسادانان دەسەڵاتی جێبەجێکاری و پیادەکردن ڕادەستی کەسانی دیکە دەکا، لە هەمان کاتدا بە باشی دەزانێ لێیان وەرگرێتەوە و لەهەمبار هەر جۆرە پەیمان و یاساشکێنییەکەوە تەمبێیان بکا و سزایان بدا. ئەم پرسە سەبارەت بە دەسەڵاتی فیدراتیڤیش ڕاست دەردەچێ. بە هەمان ئەو شێوەی کە پیشانمان دا، لە یەک پێکهاتە و قەوارەی سیاسی دامەزراودا، ئەم دەسەڵاتە و دەسەڵاتی جێبەجێکردن و پیادەکردن هەردووکیان هەواخواز و گوێڕایەڵی دەسەڵاتی یاسادانانن. واتە دەسەڵاتی سەرووترن. لەم دۆخەدا گریمانەکە لەسەر ئەوەیە کە دەسەڵاتی یاسادانان لەخۆگری ژمارەیەک مرۆڤە، چونکە ئەگەر ئەم دەسەڵاتە لە دەستی تاکەکەسێکدا بێ، هیچ چارەیەک جگە لە هەمیشەییبوونیدا نییە و تاکێکی وەها بە سروشتی خۆی وەک دەسەڵاتی سەرووتر هاوکات لەگەڵ دەسەڵاتی یاسادانان دەسەڵاتی پیادەکردن و جێبەجێکردنیشی دەبێ کە دەتوانێ دەستەی یاسادانان بە ئارەزووی خۆی یان لەسەر بنەمای یاسای یەکەمی بنەڕەتیدا لە دەوری یەکتری کۆبکاتەوە و بە شێوەیەکی کاتی هەڵیپەسێرن و بیوەستێنن یانیش بەکاری بێنن. تەنیا لەو کاتەدا نەبێ کە هیچ یەکێک لە پێشهات و پێشبینییەکان ڕوونەدەن، یان ڕێگەیەکی دیکە بۆ کۆکردنەوەی ئەوان لە دەوری یەکتریدا بوونی نەبێ. چونکە لەو کاتەی کە دەسەڵاتی باڵاتر بە هۆی خەڵکەوە ڕادەستی ئەوان کراوە، هەمیشە لە دەستی ئەواندایە و هەر کاتێ بیانەوێ دەتوانن پیادەی بکەن و بەکاری بێنن. تەنیا لەو کاتەدا نەبێ کە بە هۆی یاسای بنەڕەتی یەکەمینەوە بە کاتێکی دیاریکراوەوە دیاری کرابن، یان کاری ئەوان بە هۆی دەسەڵاتی باڵاترەوە بۆ کاتێکی دیکە دواخرابێ کە ئەو کاتەش هات، ئەو مافەیان هەیە لە دەوری یەکتریدا کۆببنەوە و سەر لە نوێ دەست بەکار ببنەوە. 154. ئەگەر دەسەڵاتی یاسادانان یان بەشێکی دەسەڵاتەکە لەو نوێنەرانە پێک بێ کە لەلایەن خەڵکەوە و بۆ کاتێکی دیاریکراو هەڵبژێردرابن، ئەوان لە دوای تەواوبوونی ئەو ماوەیە دەگەڕێنەوە بۆ پێگە ئاساییەکەی فەرمانبەرداری خۆیان و هیچ پشکێکیان لە یاسادانەریدا نابێ. تەنیا لەو کاتەدا نەبێ کە دووبارە هەڵبژێردرێنەوە. ئەم دەسەڵاتی هەڵبژاردنەوەیەش لە کاتی دیاریکراودا یان لەو کاتەی داوا دەکرێنەوە بانگهێشت دەکرێن، دەبێ لە دەستی خەڵکدا بێ. لەم حاڵەتەی دواییدا دەسەڵاتی بانگهێشتکردن و کۆکردنەوەی یاسادانەران وەک باوە لە دەستی دەسەڵاتی جێبەجێکارە کە لە پێوەند بە کاتەکەوە ڕووبەڕووی یەکێک لەم دوو سنوور و چوارچێوەیە دەبێتەوە. یان دەبێ لەسەر بنەمای یاسای سەرەکی یەکەمینەوە پێکهێنانی کۆبوونەوە و کاروباریان لە ناوبڕی کاتێکی دیاریکراودا شکڵ گیر ببێ کە لە دۆخێکی وەهادا دەسەڵاتی جێبەجێکاری جگە لە فەراهەمکردنی ئامرازەکان و ڕێنماییکردن بۆ هەڵبژاردن و پێکهێنانی کۆبوونەوەکەیان لەسەر بنەمای شێوازە بەردەستەکان کارێک ئەنجام نادا، یان دەخرێتە بەردەستی دوورەندێشی و زیرەکی ئەو دەسەڵاتەوە کە لە ڕێگەی هەڵبژاردنی نوێوە بانگیان بکاتەوە. هەڵبەتە ئەمەش لەو کاتەدا دەبێ کە هەلومەرج و پێویستی خواستی گشتی لەسەر هەموارکردنی یاسای کۆن و دانانی یاسای نوێ بێ، یانیش چارەسەرکردن و پێشگرتنی هەر جۆرە نەگونجاوی و هەڕەشەیەک ئەم پرسە بکاتە پێویستییەک. 155. ڕەنگە ئێستا ئەو پرسیارە خۆ بنوێنێ کە ئەگەر دەسەڵاتی جێبەجێکار کە هێز و دەسەڵاتی پێکهاتە و قەوارەیەکی سیاسی لەبەردەستدا بێ و بیەوێ هێز و دەسەڵاتی خۆی بۆ ڕێگرتن لە پێکهێنانی کۆبوونەوە یان کاری یاسادانان بەکار بێنێ لەو کاتەی کە یاسای یەکەمی بنەڕەتی یان پێویستی خواستی گشتی پرسەکە دەکاتە پێویستیەک دەبێ چی بکرێ؟ وەڵامی من بۆ ئەم پرسیارە ئەوەیە کە بەکارهێنانی هێز دژی خەڵک بێ ئەوەی مافی فەرمانڕەوایی هەبێ و بە دژی ئەو متمانەی کە پێی بەخشراوە بەکار بێ، ئەوا ڕاگەیاندنی جەنگە دژی ئەو خەڵکەی کە مافی ئەوەیان هەیە دەسەڵاتی یاسادانان لە بەکارهێنانی هێزدا نۆژەن و نوێ بکەنەوە. دەسەڵاتی یاسادانان بۆ ئەو ئامانجە بەرپا بووە کە لە کاتە دیاریکراوەکاندا یان لەو کاتەی پێویستە بۆ پەسندکردنی یاساکان سوود لە دەسەڵاتی خۆی وەربگرێ. ئەگەر هێز و دەسەڵاتێک یان هێزێک بیەوێ ئەم دەسەڵاتە لە ئەنجامدانی ئەو شتە بەدوور بخاتەوە کە بۆ کۆمەڵگە پێویستە و ئاسایش و مانەوەی خەڵک پەیوەندییەکی تەواویان بە ئەنجامدانی هەیە، ئەوا خەڵک ئەو مافەیان هەیە بە هێزی خۆیان ئەو هێز و دەسەڵاتە ڕابماڵن. لە هەموو دۆخ و هەلومەرجێکدا ڕێگەچارە و ڕووبەڕووبوونەوەی هێز و دەسەڵاتێکی ناڕەوا و نافەرماندا بەرپەرچدانەوەیەتی بە هێزی جەماوەر. بەکارهێنانی هێزی زۆرەملێی بێ مافی ڕەوای فەرماندەیی و بڕیاردان، بەکارهێنەرانی وەک هێرشبەرێکی دۆخی جەنگ بە خەڵک دەناسێنێ، لەم ڕووەوە شایەنی ئەوەیە بە هەمان شێوە ڕەفتاری لەگەڵدا بکرێ، واتە هێز لە دژی بەکار بهێنرێ. دەسەڵاتی بانگهێشتکردن یان هەڵوەشانەوەی دەسەڵاتی یاسادانان کە لەبەردەستی دەسەڵاتی جێبەجێکردندایە بەهۆی باڵاتربوونی دەسەڵاتی جێبەجێکردنەوە نییە، بەڵکو بەهۆی متمانە و بە شێوەی ئەمانەت پێی سپێردراوە. ئەم ڕاسپاردە و ئەمانەتە بۆ ئاسایشی خەڵکە و لە هەلومەرجێک پێی دەسپێردرێ کە ڕەفتارە تیژتێپەڕ و ناپایەدارەکانی مرۆڤ ناتوانێ یاسایەکی پتەو و پایەدار پەیدا بکا. یەکەمین دادوەران چەندە دووربین بن، ناتوانن ڕووداوەکانی ئایندە بە شێوەیەک پێشبینی بکەن کە بەهۆیەوە بتوانن ساتی کۆبوونەوەی یاسادانەران لە گشت کاتەکانی ئایندەدا دیاری بکەن و وڵامدەرەوەی وردی پێویستیەکانی پێکهاتە و قەوارەی سیاسی بن. باشترین دەرمان بۆ چارەکردنی ئەم کەموکورتیە لەوەدا بینراوە بە هۆشمەندی و زیرەکی کەسێکی بسپێرن کە هەمیشە ئامادەیی هەیە و کار و کۆششی پاراستنی بەرژەوەندی گشتیە. دووبارەکردنەوەی بەردەوامی چاوپێکەوتنی یاسادانەران و درێژخایەنی دانیشتنەکانیان بەبێ هیچ هۆیەکی پێویست، جگە لە بارێکی قوڕس بەسەر شانی خەڵک هیچ شتێکی دیکە نییە و لە هەندێ شوێن و هەلومەرجیشدا ناهەمواری مەترسیدار دێنێتە کایەوە. لەگەڵ ئەمەشدا هەندێ کات گۆڕانکاری خێرای بارودۆخ بە شێوەیەک دەهاتە پێشێ کە ئامادەبوونیانی دەکردە کۆمەکێکی پێویست. هەر دواکەوتنێک لە داوەتنامە و کۆبوونەوەکاندا دەیتوانی کۆی خەڵک ڕووبەڕووی مەترسی بکاتەوە و هەندێ کاتیش لەوانەبوو کاریان هێندە گرینگ بێ کە کاتی دیاریکراوی دانیشتنەکان بۆ پرس و کارێکی وەها بەش نەکا و پێویستیان بە کاتی زیاتریش بێ و لە ئەنجامدا کەموکاسییەک لە بەرژەوەندییەکان بەدیار بکەوێ کە تەنیا دەیتوانی ڕادەربڕین و دوورەندێشی سەرتاپاگیر و تاقیکرەوەی ئەوان ببێتە نەسیبی خەڵکان بە گشتی. لەبەر ئەوە لە دۆخێکی وەهادا و لەگەڵ بوونی کاتێکی دیاریکراو و خولی دانیشتنی جێگیر و نەگۆڕ و کاری یاسادانەران بۆ دوورخستنەوەی کۆمەڵگە لە مەترسییە گەورەکان کە لەوانەبوو لە هەموو لایەکەوە ڕووبەڕوویان بێتەوە، دەتوانرا چ کارێک بکرێت جگە لەوەی بە زیرەکی و هۆشمەندی کەسێکی ئامادەی بسپێرن کە لە هەمبەر بارودۆخی کۆمەڵگا ئاگاداری و زانیارییەکی تەواوی هەیە و دڵنیان لەوەی ئەو مافە تایبەتەی بۆ سوودی گشتی بەکاردێنێ؟ ئەو دەسەڵاتە بە دەستی کێ بسپێردرێت جگە لەو کەسەی کە بۆ هەمان ئامانج دەسەڵاتی پیادەکردنی یاساکانی لەبەردەستدایە؟ لەم ڕووەوە ئەگەر ئەوە بهێنینە خەیاڵی خۆمانەوە کە دیاریکردنی کاتی دانیشتن و کۆبوونەوەکانی یاسادانەران لەلایەن یاسای گشتی یەکەمینەوە دیاری نەکراوە، ئەرکێکی وەها بە سروشتی خۆی دەکەوێتە دەست دەسەڵاتی پیادەکارەوە. بەڵام نەک وەک دەسەڵاتێکی تاکڕەو و دیکتاتۆریانە کە وابەستەی حەز و ویستە تایبەتەکان بێ. بەڵکو بە متمانە و دڵنیایی هەمیشەیی لە هەمبەر ئەو پرسەدا کە لە کاتی ڕووبەڕووبوونەوەی ڕووداو و پێویستبوونی گۆڕینی بارودۆخەکان ئەم دەسەڵاتە تەنیا بۆ خۆشگوزەرانی و ئاسایشتی گشتی بەکار دێنێ. ئەو پرسەی کە کاتی کۆبوونەوەکان کە لە پێشدا دیاری کرابێ یان ئازادی بانگهێشتکردنەکان و کۆبوونەوەکانی یاسادانەران لە دەستی دەسەڵاتداردا بێ یان ڕەنگە پێکهاتەیەک لە هەردووکیان، پرسێکە گرینگییەکی ئەوتۆی نییە. من لێرەدا مەبەستم ئەوە نییە بچمە نێو ئەم باسەوە، تەنیا دەمەوێ ئەوە پیشان بدەم کە ڕاستە دەسەڵاتی پیادەکاری دەتوانێ مافی تایبەتی کۆبوونەوە و. هەڵوەشاندنەوەی ئەم جۆرە ئەنجوومەنانەی هەبێ، بەڵام بەهۆی بوونی ئەم مافە تایبەتەوە ناتوانێ لە سەرووی ئەم مافەوە بێ و خۆی بە باڵاتر بزانێ. 157. هەلومەرجی ئەم جیهانە بە شێوەیەک دەڕواتە پێشێ کە هیچ شتێک بۆ ماوەیەکی دوور و درێژ لەسەر یەک شێوەی نەگۆڕ نامێنێتەوە، لەم ڕووەوە پێگە و شوێنی خەڵک، سامان و دارایی و بازرگانی و دەسەڵات دەگۆڕێ. شارە باڵادەست و پێشکەوتووەکان خاپوور دەبن و بە درێژایی کات دەبنە وێرانەیەکی چۆڵ و هۆڵ. لە هەمان کاتیشدا شوێنە بێ ڕەونەق و چۆڵ و هۆڵەکانیش دەبنە وڵاتی ئاوەدانی پڕ لە خەڵکی دەوڵەمەند. بەڵام شتەکان هەمیشە بە شێوەیەکی یەکسان ناگۆڕێن. دڵبەستەیی و حەزی موڵکایەتی کەسەکان کە زۆربەی جار پارێزەری دابونەریت و ئیمتیازەکانی تایبەتن، لەو کاتەی کە ڕێز و بەهای خۆیان لە دەست دەدەن، دەگۆڕێن و وەردەچەرخێن. لەو حکوومەتانەی کە بەشێک لە دەسەڵاتی یاسادانانیان بریتین لە نوێنەرانی هەڵبژێردراوی خەڵک، زۆربەی جار ئەو ڕێکەوتنە ڕوو دەدات کە بە درێژایی کات ئەم نوێنەرایەتییە لە هەمبەر ئەو ڕاستیانەی کە لە سەرەتادا لە سەری بونیاد نراوە، نایەکسان و نەگونجاو بێ. پرسی پەیڕەوکردنی ئەو دابونەریتانەی کە بەڵگەی بوونی خۆیان لە دەست داوە و بە ڕەوتێکی نائارەستەکراو و دژ و پێچەوانەی ئاشکراوە ئەنجام دەدرێ، ئەو کاتە بۆ ئێمە جوانتر ڕۆن دەبێتەوە شارێک ببینین کە بێجگە لە خراپە و وێرانی شتێکی دیکەی تێدا نەمابێ. کەمیی شوێنی نیشتەجێبوون خەڵکیان وەک مێگەلی مەڕ لێ کردووە کە لە نێو مۆڵگەیەکدا بژین و لە هەمبەر دانیشتووانە بێشومارەکەی ڕێنماییکارێک دەست ناکەوێ. ئەگەر شارێکی لەم جۆرە لەسەر بنەمای دەسەڵات و سامانیانەوە نوێنەریان بۆ ئەنجومەنی باڵای یاسادانەران ڕەوانە بکەن چی ڕوودەدا؟ ئەم غەوارانە سەریان سوڕ دەمێنێ و دەبێ هەموویان دان بەوەدا بنێن کە نەخۆشێک هەیە و نەخۆشییەکیش هەیە و پێویستی بە چارەسەر و دەرمانە. زۆر کەسان پێیان وایە کە دۆزینەوەی دەرمان و چارەسەر کارێکی دژوارە، چونکە یەکەمین یاسای بنەڕەتی ئەو یاسایانەن کە یاسادانەرانی دەسەڵاتی باڵای کۆمەڵگەیەک دایانڕشتووە و لە سەرووی گشت یاسایەکی ئەرێیی دیکەیە و بە تەواوی وابەستەی خەڵک بووە و ناتوانرێ هیچ دەسەڵاتێکی نزمتر لە جێگەی دابنرێ. لەبەر ئەوە کاتێ کە دەسەڵاتی یاسادانان یەک جار و بە شێوەی کە باسمان کرد دابمەزرێ، تا ئەو کاتەی کە حکوومەت بەرپایە خەڵک هیچ دەسەڵاتێکی پیادەکارییان نییە، وەها دێتە پێش چاو کە ئەم نەگونجاوی و ناهەموارییە ناتەواوی خۆی چارەسەر بکا. یاسای مۆڵەت بدە بەرژەوەندی گشتی خەڵک یاسای باڵا بێ، بە دڵنیاییەوە یاسایەکی بناغەیی و دروستە کە ئەگەر کەسێک پەیڕەوی بکا دووچاری هەڵەی مەترسیدار نابێتەوە. لەم ڕووەوە ئەگەر دەسەڵاتی پیادەکاری کە دەسەڵاتی کۆکردنەوە و بانگهێشتکردنی یاسادانەرانی هەیە، لە جیات لەبەرچاوگرتنی ڕێوڕەسمی کۆنی نوێنەرایەتی، بەپێی عەقڵی دروستەوە ژمارەیەک ئەندام بەپێی ڕێژەی واقعییانەوە لە گشت ئەو شوێنانەی کە خاوەنی مافی نوێنەرایەتین و هیچ بەشێک لە خەڵک تەنانەت ئەگەر لەگەڵ یەکتریشدا تێکەڵ بووبن، ناتوانن بانگەشەی ئەو مەسەلەیە بکەن مەگەر بە ڕێژەی چونیەکی ئەو کۆمەکە نەبێ کە بۆ خەڵکەکە دەیخەنە ڕوو ڕێک بخا. ئیدی هۆیەک بۆ بەرپایی یاسای نوێ بوونی نییە، بەڵکو دەبێ ڕیفۆرم لە یاسای کۆن و ڕەسەن، ئەسڵی، بکا و بیگەڕێنێتەوە دۆخی یەکەمەوە و ئەو ناڕێکی و ناهەمواریەی کە تێپەڕبوونی کات دروستی کردووە سەر لە نوێ چاک بکاتەوە. لەبەرئەوەی لەو کاتەی خواست و نیازی خەڵک بوونی نوێنەرایەتی بێلایەن و هاوسەنگە، هەر کەسێ ئەوان لەو خواست و نیازانە نزیکتر بکاتەوە، بێ دوودڵی دۆست و دامەزرێنەری حکوومەتە و ناتوانێ ڕێککەوتن و ڕەزامەندی و پشتگیری کۆمەڵگە بسڕێتەوە. هەڵبژاردنی تایبەت شتێک نییە جگە لەو دەسەڵاتەی کە لە دەستی دەسەڵاتداردایە تا خێر و چاکە و بەرژەوەندی گشتی لەو کات و دۆخانەدا فەراهەم بکا کە لە ڕووداوە چاوەڕوان نەکراو و پێشبینی نەکراوەکانەوە سەر هەڵدەدەن و یاسا جێگیر و نەگۆڕەکان ناتوانن بێ مەترسی لێی دەرباز بن. هەرچییەک لە ڕێگەی بەرژەوەندی و خێر و چاکەی خەڵکەوە ببێتە هۆی دامەزراندنی حکوومەت و پایەکانی لەسەر ئەو بەرژەوەندییانە دابڕێژرێ، بەردەوام هەڵبژاردنێکی دادپەروەرانەیە. دەسەڵاتی دامەزراندن و پێکهێنانی ئەنجومەنەکانی نوێ و لەگەڵ ئەو نوێنەرە نوێیانە گریمانەیەک بەدوای خۆیدا دەهێنێ کە زوو یان درەنگ پێوەری نوێنەرایەتی بگۆڕێ و ئەو شوێنانەی کە پێشتر مافی نوێنەرایەتیان نەبووە مافی نوێنەرایەتی دادپەروەرانە وەدەست بێنن. لەسەر بنەمای ئەو ئاماژە و بەڵگەیەوە ئەو کەسانەی کە پێشتر ئەو مافەیان هەبووە گرنگی خۆیان لەدەست بدەن و لەم ئیمتیازە بێبەش بن. ئەم وەرچەرخانی هەلومەرجە کە دەبێتە هۆی هەڵوەشانەوەی حکوومەت، بەهۆی گەندەڵی و لاوازییەوە نییە، بەڵکو بەهۆی سەرکوتکردن و هێدمە و وەشاندن لە خەڵک و بەرپاکردنی بەشێک یان گرووپ و دەستەیەکی نایەکسان و ناچونیەکە لە بەرامبەر کۆی خەڵک. هەمیشە و لەوکاتەی کە کارێک بە ئەنجام گەیشت، هیچ شتێک ناتوانێ ئاراستەی بکا و بە ئاقارێکی دیکەیدا ببا، تەنیا لەو کاتەدا نەبێ کە سوودمەندی گشتی لە کارەکە لەسەر بنەمای پێوەری دروست و پایەدارەوە بووبێتە جێگەی ڕەزامەندی کۆمەڵگە و خەڵک. هەر کاتێ خەڵک نوێنەرانی خۆیان بە شێوەیەکی دروست و لەسەر بنەمای ئەو پێوەرانەوە هەڵبژارد کە ناکرێ نکۆڵیان لێ بکرێ و لەگەڵ چوارچێوەی یەکەمینی حکوومەت گونجاو بێ، لە لایەن هەر کەسێکەوە ڕێگەی پێ درابێ و لە لایەن هەر کەسێکەوە پێشنیار کرابێ، دەبێ باوەڕمان بەوە هەبێ کە خواست و کاری کۆمەڵگەیە. بەشی چواردەیەم سەبارەت بە بژار و دەسەڵاتی بڕیاردانی تایبەتەوە. 159. لەو شوێنەی کە دەسەڵاتەکانی یاسادانان و جێبەجێکردن لە دەستی جیاجیادا بن، وەک هەموو ئەو پاشایەتیە میانڕەو و حکوومەتانەی لەسەر بنەمای چوارچێوەی دروست دامەزرابێتن، بەرژەوەندی کۆمەڵگا وە دەکاتە پێویستی کە دەسەڵاتی بڕیاردان سەبارەت بە هەندێ شت ڕادەستی کەسێک بکرێ کە خاوەنی دەسەڵاتی جێبەجێکردنە. لەبەرئەوەی یاسادانەران ناتوانن پێشبینی بکەن و ناتوانن چەند یاسایەک دابنێن کە خێر و چاکە و بەرژەوەندی ئایندەی کۆمەڵگە لە خۆی بگرێ. هەر بۆیە لەسەر بنەمای یاسای گشتی سروشت جێبەجێکاری یاسا کە دەسەڵاتی جێبەجێکاری و پیادەکردنی لەبەردەستە ئەو مافەی هەیە کە لە زۆربەی هەلومەرجەکاندا و لەو کاتەی کە یاسایەکی پەسندکراو و نەخشەی ڕێگەیەک لەبەردەستدا نییە لە پێناو خێر و چاکەی کۆمەڵگا بەکاری بێنێ و تا ئەو کاتەی یاسادانەران دەتوانن لە دەرفەتی گونجاودا دانیشن و یاسای پێویست دەربکەن. زۆر کاروبار هەیە کە یاسا بە هیچ شێوەیەک ناتوانێ ڕێگەچارەیەکی گونجاوی بۆیان هەبێ، وەک پێویستییەک بسپێردرێتە دەستی کەسانێکەوە کە دەسەڵاتی پیادەکردنی یاسایان هەیە و دەبێ بڕیار و نەخشەی وەها دابنێ کە بۆ خێر و چاکە و بەرژەوەندی کۆمەڵگە تەواو بێ. نا، وا باشترە یاسا خۆی لە هەندێ کاتدا چەند بژارێک بداتە دەست دەسەڵاتی جێبەجێکارەوە، واتە لەسەر بنەمای یاسای بنچینەیی سروشت و حکوومەتەوە ئەو ئازادییەی لە ڕەفتارکردندا پێ ببەخشێ تا بۆ پاسەوانی کردن لە ئەندامانی کۆمەڵگە گشت ئەو هەنگاوانە بهاوێژێ کە بە پێویستیان دەزانێ. چونکە لەوانەیە زۆر ڕووداو ڕووبدەن کە پەیڕەوکردنی وشک و کوێرانەی یاسا لە بارەیانەوە زیانبار بێ، وەک وێرانکردنی ماڵی کەسێک لە پێناو کوژاندنەوە و جڵەوگیرکردنی ئاگرێک. لەوانەیە هەندێ کات تاکێک بۆ ئەنجامدانی کارێک کە پاداشت و بەخشش بە دوای خۆیدا دەهێنێ یاسایەک بیگرێتەوە کە لە نێوان کەسەکاندا جیاکاری ناکات و بە شێوەیەکی یەکسان ڕەفتار دەکا. ئەمە بەو مانایەیە کە دەبێ حوکمڕان لە زۆربەی هەلومەرجەکاندا ئەو دەسەڵاتەی هەبێ کە وشکی و سەختی یاسا کەم بکاتەوە و هەندێ دەستدرێژیکەر ببەخشێ. چونکە لەو کاتەی کە ئامانجی حکومەت تا ئەوپەڕی پاراستن و پاسەوانیکردنی گشت ئەندامانی کۆمەڵگەیە، تەنانەت سەرپێچیکار و دەستدرێژکەریش لەو کاتەی بێتاوانیەکەی بەدیار کەوت و ڕەفتارەکەی بە ئەنقەست نەکردبوو، دەبێ لێی ببوردرێ. 160. ئەم دەسەڵاتی ڕەفتارکردنە کە لەسەر بنەمای بەرژەوەند بینی بۆ خێر و چاکەی کۆمەڵگەیە و یاساش ڕێی پێنەداوە و هەندێ کات بە دژی یاساش ئەنجام دەدرێ، هەمان ئەو دەسەڵاتەیە کە بە بژاری تایبەت ناودەبرێ. لەبەرئەوەی دەسەڵاتی یاسادانان لە هەندێ حکوومەتەکاندا هەمیشە بوونی نییە و بە گشتی ژمارەی ئەندامانی یاسادانەر بێ شومارە و لەم ڕووەوە بۆ وەدیهێنانی پێویستییە بێ چەندوچۆنەکان زۆر بە خاوی ڕەفتار دەکا. هەروەها لەو کاتەی پێشبینی ڕووداوەکان کارێکی نەکردەییە، ئەوان ناتوانن چەند یاسایەک دابنێن کە ڕووداو و پێویستییەکان پێشبینی بکا و بەرژەوەندی گشتی لە خۆی بگرێ. یان چەند یاسایەک دابنێن کە بێ زیان بێ. ئەگەر یاساکان بە شێوەیەکی وشک و نەگۆڕ لە هەموو هەل و مەرجێکدا لە هەمبەر ئەو کەسانە پیادە بکرێ کە هەڵە و تاوانێکیان کردووە، ئازادی ڕەفتارکردن بۆ دەسەڵاتی پیادەکار نامێنێتەوە تا بە هۆی بژار و مافی بڕیاردانی تایبەت و ویستی خۆیەوە کارێک ئەنجام بدا کە یاسا ڕێگەی پێنەداوە. ئەم دەسەڵاتە تا ئەو کاتەی بۆ سوودی کۆمەڵگا و گونجاو لەگەڵ متمانە و ئامانجەکانی حکوومەت بەکار بهێنرێ، هەڵبژاردن و بڕیارێکی دروست و بەکەڵکە و هەرگیز ناکەوێتە نێو بازنەی گومان پێبردنەوە. چونکە خەڵک بە دەگمەن سەبارەت بە مەسەلەکان وردبینی دەکەن و غایەڵەیان نییە. مادام خەڵک بەو دەسەڵاتە ڕازین و بۆ هەمان مەبەست واتە بەرژەوەندی گشتی پشتی پێ دەبەستن، دەسەڵاتەکە ناخەنە ژێر لێکۆڵینەوە و پرسیارەوە. بەڵام ئەگەر گرفتێک لە نێوان دەسەڵاتی جێبەجێکار و خەڵک سەبارەت بە شتێکەوە بێتە پێشێ کە پەیوەندی بە دەسەڵاتی بڕیاردانی تایبەتەوە هەبێ، لایەنگیری لە بەکارهێنانی ئەم دەسەڵات و بژارە تایبەتە لە پێناو بەرژەوەندی یان ئازاردانی خەڵکەوە بە سادەیی ئەرک و لایەنە شاراوەکانی ئەم گرفتە ڕوشن دەکاتەوە. 162. زۆر بە سادەیی دەتوانرێت درک بەوە بکرێت کە لە سەردەمی ساوایی حکوومەتەکانەوە لەو کاتەی کە پێکهاتەکانی سیاسی لە ڕووی ژمارەی خەڵکەوە کەمە جیاوازییەکیان لەگەڵ خانەوادەکاندا هەبوو لە ڕووی ژمارەی یاساکانیشەوە کەمە جیاوازییەکیان هەبووە و لەو کاتەی کە دەسەڵاتدارانی حکوومەت وەک باوک چاودێری بەرژەوەندی خەڵک بوون، کۆی یاساکان و دەسەڵاتی حکوومەت، دەسەڵات و ویست و بژاری تایبەت و مافی بڕیاردانی تایبەت بوو. ژمارەیەکی کەمی ئەو یاسایانەی لەو کاتیدا هەبوون بەکاردەهێنران و ڕۆشنبینی و چاودێری و گرنگیدانی فەرمانڕەوا کارەکانی دیکەی دەخستە سەر ڕەوتی خۆیەوە. بەڵام کاتێ بە هەڵە یان لەو کاتەی هەندێ دەسەڵاتداری لاواز بە ماستاوچێتی و مامە حەمەیی کردنی خەڵکانی نەفس نزم کاریگەر بوون، ئەوا ئەو دەسەڵاتەی خۆیان بۆ بەرژەوەندی گشتی بەکار نەهێنا، بەڵکو بۆ مەبەستی بەرژەوەندی تاسکی خۆیان سوودیان لێ وەردەگرت، بۆیە خەڵک ناچار بوون بە چەند یاسایەکی ڕوون و ڕاشکاو ئەو دەسەڵاتە تایبەتەی بڕیاردان لە دەسەڵاتدار وەربگرنەوە. لەم ڕووەوە. چەند سنوور و چوارچێوەیەکیان بۆ ئەم دەسەڵاتە تایبەتە دانا کە خۆیان یان باپیرانیان بەو پەڕی دووربینییەوە ڕادەستی دەسەڵاتدارانیان کردبوو تا بە شێوەیەکی شایستە واتە لە بەرژەوەندی خەڵکانی خۆیان بەکاری بهێنن. 163. لەبەرئەوە ئەو کەسانەی دەڵێن خەڵک دەستدرێژیان کردۆتە سەر چەند بەشێکی ئەو بژار و دەسەڵاتە تایبەتەی کە بە یاسای ئەرێیی پێناسە کراوە زۆر بە خراپ لە حکوومەت گەیشتوون لەبەر ئەوەی ئەوان لە ئەنجامدانی کارێکی وەهادا ئەو شتەیان لە دەسەڵاتدار وەرنەگرتۆتەوە کە مافی دەسەڵاتدارە بەڵکو تەنیا ئەوەیان ڕاگەیاندووە کە ئەو دەسەڵاتەی بۆ ماوەیەکی نادیار خستوویانەتە دەستی دەسەڵاتدار و باوک و باپیرانیانەوە تا لە پێناو بەرژەوەندی ئەوان بەکاری بێنن نەک داوایان لێیان کردبێ بە شێوەیەکی دیکە بەکاری بێنن. لەو کاتەی کە ئامانجی حکوومەت بۆ خێر و چاکە و بەرژەوەندی کۆمەڵگەیە، هەر جۆرە گۆڕان و وەرچەرخانێک لەو پرسەدا کە بۆ هێنانەکایەی ئامانجێکی وەها بێ، ناتوانرێ بە دەستدرێژیکردنە سەر کەسێک لە قەڵەم بدرێ. چونکە لە نێو پێکهاتەی حکوومەتدا هیچ کەسێک مافی ئەوەی نییە جگە لە بەرژەوەندی گشتی خەریکی وەدیهێنانی ئامانجی دیکە بێت و تەنیا ئەو کەسانە پێشێلکار و دەستدرێژیکەرن کە هێدمە بە بەرژەوەندی گشتی بگەیەنن یان وەدیهێنانی ئیفلیج بکەن. کەسانێک کە جگە لەمە شتی دیکە دەڵێن، وەک ئەوە وایە سەبارەت بە دەسەڵاتدارێکەوە قسە بکەن کە بۆ بەرژەوەندی گشتی دروست نەکراوە و جگە لەمە خواستێکی دیکەی نییە و ڕیشە و سەرچاوەی گشت خراپەکاری و ئەو بێسەروبەریانەیە کە لە حکوومەتەکانی پاشاییەوە ڕوو دەدەن. ئەگەر بە ڕاستی وابێ ئەو خەڵکانەی کەوتوونەتە ژێر سایەی دەسەڵات و حکوومەتەکەیەوە ئەو کۆمەڵگەیە عەقڵانییە نین کە بۆ بەرژەوەندی خۆیان هاتبێتنە نێو ڕێزی کۆمەڵگەوە، ئەوان ئەو کەسانە نین کە یاسایان بۆ خۆیان ڕێکخستبێ تا پارێزگاری و پشتیوانی لە بەرژەوەندییەکانیان بکا، بەڵکو دەبێ وەک مێگەلی بوونەوەرانی هیچوپووچ لە قەڵەم بدرێن کە لە ژێر دەسەڵاتی سەروەرێکدان کە ئەوان بۆ سوود و چێژی خۆی بەکاردێنێ. ئەگەر مرۆڤەکان هێندە بێ عەقڵ و بێ شعور بن کە بچنە نێو کۆمەڵگەیەکی وەهاوە، بە ڕاستی دەسەڵات و بژاری تایبەت دەیتوانی هەمان ئەو شتە بێ کە هەندێ خەڵک تەسەوری دەکەن، واتە دەسەڵاتی سەرکوتکار و ڕەها بۆ ئازاردان و سەرکوتکردنی خەڵک. 164. بەڵام کاتێ ناتوانرێ وێنای ئەوە بکرێ کە بوونەوەری عەقڵانی لەو کاتەی ئازادە بۆ زیان و هێدمە گەیاندن بە خۆی، خۆی بخاتە ژێر دەسەڵاتی کەسێکی دیکەوە. گەرچی لەو کاتەی کە ئەو فەرمانڕەوای چاک و لێهاتووش پەیدا دەکا، ڕەنگە بیر لەوە نەکاتەوە کە سنووربەندکردنی وردی دەسەڵاتی ئەو لە گشت بارودۆخێکدا پێویستی و سوودێکی هەبێ. بژار و دەسەڵاتی بڕیاردانی تایبەت ناتوانێ شتێک بێت جگە لە ڕێگەپێدانی خەڵکی بە فەرمانڕەواکانیان تا بە ویست و بژاری خۆیانەوە و لەو شوێنەی یاسا بێدەنگ بووە هەندێ لەو کارانە ئەنجام بدەن و هەندێ کاتیش بۆ بەرژەوەندی گشتی دژی دەقی یاسایی ڕوون و ئاشکرا ڕەفتار بکەن و کاتێکیش ئەو کارانە تەواو بوون و ڕەزامەندی خەڵک وەدەست بێنن. چونکە ئەو دەسەڵاتدارە چاک و شایستەیەی کە نیگەرانی ئەو ڕاسپاردەیەیە واتە ئەمانەتەیە کە ڕادەستی کراوە، هەمیشە بەرژەوەندی گشتی لەبەرچاو دەگرێ. ناتوانێ دەسەڵاتی بژار و بڕیاردانە تایبەتەکەی لەوە زیاتر بێ، واتە دەسەڵاتەکەی لە سنووری ئەنجامدانی کاری بەسوود دەمێنێتەوە و بازنەی بەرژەوەندی گشتی تێناپەڕێنێ. دەسەڵاتداری سست و لاواز و زیانبەخش خوازیاری دەسەڵاتێکە کە پێشینانی خۆی بێ هیچ ڕێنمایی و کۆتوبەندێکەوە پیادەیان کردووە و ئەم بژار و دەسەڵاتە بە شتێکی فەرمی و مافی خۆیان دەزانن و دەیانەوێ بۆ چێژ و بەرژەوەندی خۆیان و دژی خواستی گشتی بەکاری بێنن. بۆیە بەهانەیەک دەداتە دەستی خەڵکەوە تا داوای مافی خۆیان بکەن و ئەو مافە سنووردار بکەن. ئەو دەسەڵاتەی کە تا ئەو کاتەی لە بەرژەوەندی ئەواندا بەکاردەهات لێی دڵخۆش بوون و دەبوایە بە شێوەیەکی لاوەکی مۆڵەتیان پێدابوایە. 165. بۆیە ئەگەر کەسێک چاوێک بە مێژووی ئینگلتەرادا بخشێنێتەوە دەبینێ کە فراوانترین بژار و دەسەڵاتی بڕیاردانی تایبەت هەمیشە لە دەستی باشترین و ژیرترین و زاناترین دەسەڵاتداران بووە. چونکە خەڵک شایەتی ئەوە بوون کە ئامانجی گشتی ئەوان خێر و چاکە و بەرژەوەندی گشتیە و ئەوەی کە بێ ڕوانگەی دروستی یاسایی و بۆ ئەم ئامانجە ئەنجامیان داوە یان ئەگەر لاوازی و هەلە و خلیسکەکانی مرۆڤایەتی چونکە دەسەڵاتدارانیش مرۆڤن و وەک هەر خەڵکێکی دیکە هەڵە دەکەن ئەوانی کەمێک لە ئامانج دوورخستۆتەوە بەڵام ناڕەزاییان لە بەرامبەردا پیشان نەداون و ئەوان لە ڕەفتار و کردارەکانیاندا نیشانیان داوە کە هیچ ئامانجێکیان نییە جگە لە چاودێریکردنی گشتی و وەدیهێنانی بەرژەوەندی کۆمەڵگە نەبێ. لەبەرئەوە مرۆڤەکان بەڵگەیەکیان بۆ ڕەزامەندی لە هەمبەر ئەو دەسەڵاتدارانە هەبووە هەر کاتێک کارێکیان بە دژی ڕوانگە دروستە یاساییەکان و دژی دەقە ڕۆشن و ڕاشکاوە یاساییەکانەوە ئەنجام دابێ بێ کەمترین ناڕەزایی ملکەچی بوون و مۆڵەتیان پێداون تا بە هۆیەوە بە هەمان ئەو شێوەیەی کە خۆیان دەیانەوێ بژار و دەسەڵاتی بڕیاردانی تایبەتی فراوان بکەن و داوەرییەکی دادپەروەرانە بکەن. ئەوان تا ئێستا هێدمەیەکیان بە یاساکانی خۆیان نەگەیاندووە، چونکە لەسەر بنەمای بونیاد و ئامانجی گشت یاساکانەوە، واتە بەرژەوەندی و خێر و چاکەی گشتی، ڕەفتاریان کردووە. 166. ئەو دەسەڵاتدارانەی خۆیان بردووەتە ڕێزی خوداوە و بانگەشەی دەسەڵاتی ڕەها و دیکتاتۆرانەیان کردووە، بەڵگەی ئەوە دەهێننەوە کە پاشایەتی ڕەها باشترین جۆری حکوومەتە، لەبەر ئەوەی ئەوان هاوپشتی عەقڵ و چاکەکاری خواوەندن و بە هەمان شێوەی خودا فەرمانڕەوایی بەسەر جیهاندا دەکەن. لە بەرامبەر ئەم بەڵگە و ئاماژەیە گوتراوە، میرنشینی و سەڵتەنەتی دەسەڵاتدارانی باش هەمیشە زۆرترین مەترسی بەسەر ئازادییەکانی خەڵکەوە هەبووە. لەبەرئەوەی کاتێ جێنشینانیان حکوومەتیان بە بیر و هزری جیاواز لە بیر و هزری ئەوان بەڕێوە بردووە، کاری باشی ئەو فەرمانڕەوایانە دەگێڕنەوە بۆ خۆیان وەک بەڵگەی بژار و دەسەڵاتی بڕیاردانی تایبەتی لە قەڵەمی دەدەن. بە شێوەیەک وەک بڵێی هەموو شتێک تەنیا بۆ بەرژەوەندی گشتی ئەنجام دراوە و ئەو مافەی پێداون کە ئەگەر بیانەوێ دەتوانن هێدمە بە خەڵک بگەیەنن. ئەم کار و ڕەفتارەیان بەر لەوەی کە خەڵک بتوانن مافی یەکەمی خۆیان لێ وەربگرنەوە و سەرنجیان بچێتە سەر ئەو خاڵەی کە هیچ بژار و دەسەڵاتێکی بڕیاردانی تایبەت لە گۆڕێدا نەبووە کە بە ڕاستیش هەر وایە، زۆربەی جار دەچێتە ژێر گومان پێبردنەوە و هەندێ کات دەبێتە هۆی بێسەروبەری و پاشاگەردانی گشتی. گەرچی زۆر نەکردەییە کە تاکێک لە کۆمەڵگەدا ئەو مافەی هەبووبێ کە هێدمە بە خەڵک بگەیەنێ، بەڵام زۆر ڕێی تێدەچێ و شتێکی زۆر عەقڵانییە کە خەڵک بۆ بژار و دەسەڵاتی بڕیاردانی تایبەتی پاشایان و ئەو فەرمانڕەوایانەی سنووری بەرژەوەندی و خێر و چاکەی گشتییان نەبەزاندووە، سنوور و چوارچێوەیەک دابنێن. چونکە بژار و دەسەڵاتی بڕیاردانی تایبەت تەنیا ئەو شتەیە کە بێ ڕێگەپێدانی یاساییەوە لە ڕێگەی بەرژەوەندی و خێر و چاکەی گشتیدا بەکار بێ. 167. دەسەڵاتی بانگهێشتکردنی پەرلەمانەکانی ئینگلتەرا لە کات و شوێن و خولە دیاریکراوەکاندا بە دڵنیاییەوە بژار و دەسەڵاتی بڕیاردانی تایبەتە، بەڵام بەو متمانە و پشت پێبەستانەی کە لە کات و هەلومەرجە پێویستەکاندا بۆ بەرژەوەندی گەل بەکاردەهێنرێ. لەو کات و شوێنەی کە پێشبینیکردنی باشترین شوێن و باشترین بەڵگە بۆ بانگهێشتکردن و کۆبوونەوەی ئەوان نەکردەییە، دەسەڵاتی ئەم هەڵبژاردنانە خراوەتە ئەستۆی دەسەڵاتی جێبەجێکارەوە. کە دەتوانێ باشترین خزمەتکار و خوازیاری بەرژەوەندی ئامانجی پەرلەمانەکان بێت. 168. لەو پرسیارە دێرینانەی کە دەربارەی بژار و دەسەڵاتی بڕیاردانی تایبەتەوە زۆر دێتە پێشێ ئەوەیە کە چ کەسێک داوەری بەکارهێنانی دروستی ئەو دەسەڵاتەیە؟ وڵامی من ئەوەیە، لە نێو دەسەڵاتی جێبەجێکار بەم جۆرە بژار و دەسەڵاتی بڕیاردانی تایبەتەوە و یاسادانەرێک کە بە پشت بەستن بە خواستی خودی ئەوەوە بۆ داواکارییەکە، ناتوانێ داوەری سەر زەمین بێ. لەوکاتەی کە داوەریش ناتوانێ لە نێوان یاسادانەر و خەڵکدا بێ، ئەگەر هەریەک لە دەسەڵاتی جێبەجێکار و یاسادانەر دەسەڵاتەکە بخەنە دەستی خۆیانەوە و هەر بەمەشەوە دەست بە تێکدانی یاساکان و دیلکردنی خەڵک بکەن، خەڵکیش لەم بارەیەوە دەتوانن وەک هەر دۆخێکی دیکە کە داوەری لەسەر زەویدا نییە، پەنا بەرنە بەر خودا. چونکە جگە لەمە چارەیەکی دیکەیان نییە. لەبەر ئەوەی فەرمانڕەوایان بە ئەنجامدانی ئەم ڕەفتارە و ئەم جۆرە هەنگاوانە دەسەڵاتێک پیادە دەکەن کە خەڵک هەرگیز بەوانی نەسپاردووە. هەرگیز ناتوانین وێنای ئەوە بکەین کە خەڵک لەگەڵ تاکێک گەیشتبێتە ڕێکەوتنێک بۆ زیان و هێدمە پێگەیاندنیان فەرمانڕەوایان بکات. کارێک ئەنجام دەدەن کە مافیان نییە ئەنجامی بدەن. لەوکاتەی بەشی ڕەسەن و ئەسڵی خەڵک یان مرۆڤی تاک لە مافی خۆیان بێبەش بوون یان کەوتنە ژێر پیادەکردنی دەسەڵاتێکی ناڕەوا و شوێنێک نەمێنێ پەنای بۆ ببەن، ئەوسا ئەو ئازادییەیان هەیە کە بە پێی داوەری خۆیانەوە لە کاتی گونجاودا پشت بە خودا ببەستن. لەبەرئەوە گەرچی خەڵک ناتوانن بە هۆی یاسای بنەڕەتی ئەو کۆمەڵگەیەوە سەبارەت بە دەسەڵاتی باڵاترەوە داوەری و حوکمی پسپۆڕانە دەربکەن، بەڵام هێشتاکە بە هۆی یاسای پێشووتر و باڵاتری سەرووی گشت یاسا ئەرێییەکانی مرۆڤەوە مافی بڕیاردانی کۆتایی کە هی گشت مرۆڤێکە و بۆ خۆیان پاراستوویانە تا لە هەر شوێنێک کە داوەری زەمینی تێدا نەبێ کە سەبارەت بە دادپەروەربوونی داواکاری و کێشەکانیانەوە داوەری بکا، بتوانن ڕوو لە دەرگای خودا بکەن. ئەوان ناتوانن خۆیان لە داوەریی وەها جودا بکەنەوە، چونکە مرۆڤ ئەو دەسەڵاتەی نییە کە خۆی بداتە دەست کەسێکی دیکەوە و ئازادی لەناوبردنی خۆی بداتە دەستی. خودا و سروشت هەرگیز مۆڵەتێکی وەها بە مرۆڤ نادەن تا خۆی لەناو بەرێ و لە هەمبەر پارێزگاریکردن و گرنگیدان بە خۆی کەمتەرخەم بێ. لەو کاتەش کە ناتوانێ ژیانی خۆی لەناو ببا، کەواتە ناشتوانێت دەسەڵاتی لەناوبردنی ژیانی خۆی بداتە کەسێکی دیکەوە. نابێ هیچ کەسێک خەیاڵ بکا کە مەسەلەیەکی وەها دەبێتە هۆی پەرێشانی و بێسەروبەری و پاشاگەردانی بەردەوام، چونکە تا ئەوکاتەی نەهامەتی و نەگونجاوی نەگەیشتبێتە ئاستێکی باڵاوە کە زۆرینەی خەڵک هەستی پێ بکەن و لە دەستی ماندوو بووبن، پێویستییەک بۆ گۆڕان و نۆژەنکردنەوەی نابینن. ئەمە شتێک نییە کە دەسەڵاتی جێبەجێکار و دەسەڵاتدارانی تێگەیشتوو لەبارەیەوە ترس دایان بگرێ. لە نێو مەترسییەکانی دیکەشدا کە ئەوان پێویستیان بە خۆلێدوورخستنەوەی هەیە، ئەمە مەترسیدارترینیانە. بەشی پانزەیەم، لێکۆڵینەوەی هاوکاتانەی دەسەڵاتی باوک، سیاسی، سەرکوتکاری. 169. گەرچی لەمەوبەر و لە دەرفەتی گونجاودا بە شێوەی جیا سەبارەت بەو دەسەڵاتە جیاوازانە قسەم کرد، بەڵام بە باوەڕی من بەهۆی ئەو هەڵە گەورانەی کە لە کۆتاییدا سەبارەت بە حکوومەتەوە و بەهۆی تێکەڵکردنی ئەو دەسەڵاتە جیاوازانەوە دروست بوون، ڕەنگە وا باشتر بێت دیسانەوە بەیەکەوە گرینگییان پێ بدەینەوە. 170. یەکەم، کەواتە دەسەڵاتی باوک یان دەسەڵاتی دایک و باوک شتێک نییە جگە لەو دەسەڵاتەی کە بۆ دیاریکردنی بەرژەوەندی ڕۆڵەکانیان و تا ئەو کاتە بەسەر ئەواندا هەیانە کە لە ڕووی هزری و باری ئاگاییەوە پێی نەگەیشتووبن. گریمانەکە لەسەر ئەوەیە لە دۆخە ئاگاییەکەدا ڕۆڵەکان دەتوانن درک بە یاسای سروشت یان یاسای وڵاتی خۆیان بکەن و لەسەر بنەمای ئەمەوە خۆیان بەڕێوە دەبەن. مەبەستی من تواناداربوونە لە ئاشنابوون و ناسینی ئەو یاسایانە و چەندین یاسای دیکە کە ئەوان وەک مرۆڤێکی ئازاد لە ژێر سایەیدا دەژین. ئەو سۆز و میهرەبانییە کە خودا خستوویەتیە نێو دڵی دایک و باوکانەوە لە هەمبەر منداڵەکانیان، گەواهیدەری ئەو ڕاستییەیە کە نیاز و مەبەستی ئەم دەسەڵاتە فەرمانڕەواییەکی دیکتاتۆرانە و توندوتیژ نییە، بەڵکو بۆ یارمەتیدان و ڕێنمایی و پاراستنی ڕۆڵەکانە. بەڵام ئەگەر ڕووداوێکی وەها ڕووبدا کە هەر ڕوودەدا، بە هەمان ئەو شێوەی کە سەلماندم، هیچ هۆیەک نییە کە پێمان وابێ داوێن و پانتایی دەسەڵاتێکی وەها هیچ کاتێ بگاتە ژیان و مردنی ڕۆڵەکان و هەر کەسێکی دیکەوە، یان کاتێ منداڵ دەگاتە تەمەنی پێگەیشتنەوە و دەتوانێ بە تەواوی عەقڵی بەکار بێنێ، وای لێ بکا لە ژێر دەسەڵاتی دایک و باوکیدا بمێنێتەوە. لەو کاتەی کە ڕۆڵەکان لە ژیان و پەروەردە و فێربوونی خۆیاندا قەرزاری دایک و باوکیانن، لە گشت قۆناغەکانی ژیان ئەرکیان ئەوەیە ڕێز لە دایک و باوکیان بگرن و ئابڕوو و سەربڵندی و ڕێز و حورمەتیان بپارێزن و پارێزگاریان لێ بکەن. بەڵام بە هیچ شێوەیەک ناتوانێ سنووری بژار و ویست و خواستی یاسایی خۆی تا ئاستی دەسەڵاتی سیاسی فراوان بکا. دەسەڵاتی باوک بە هیچ شێوەیەک ناگاتە ماڵ و موڵک و دارایی ڕۆڵەکەی، بەڵکو تەنیا لە بازنەی ویست و خواستی ڕۆڵەکەدایە و خۆی دەتوانێ مامەڵەی پێ بکا. 171. دووەم، دەسەڵاتی سیاسی دەسەڵاتێکە کە گشت مرۆڤەکان لە دۆخی سروشتیدا لێی بەهرەمەند بوون و ڕادەستی کۆمەڵگە و ئەو فەرمانڕەوایانەیان کردووە کە کۆمەڵگە بۆ خۆی هەلیبژاردوون. ئەم دەسەڵاتە لەسەر بنەمای متمانەی ئاشکرا یان پەنهانەوە خراوەتە بەردەستیان تا بۆ بەرژەوەندی گشتی و پاراستن و چاودێریکردنی موڵک و داراییەکانی خەڵک بەکاربهێنرێ. ئێستا ئەم دەسەڵاتە کە گشت مرۆڤێک لە دۆخی سروشتییەوە لێی بەهرەمەندە و ڕادەستی کۆمەڵگەی دەکات تا لە هەلومەرج و دۆخە پێویستەکاندا ئاسایشەکەی دابین بکەن، دەبێت چەند ئامرازێک بۆ پاراستن و پاسەوانیکردنی موڵک و داراییەکانی تاک بەکاربێنێ کە بە باوڕی ئەو سوودمەندە و سروشت مۆڵەتی ئەوە دەدا کە دەستدرێژیکاران بە یاسای سروشتی بە شێوەیەک تەمبێ بکا کە بتوانێ زۆرترین ئاسایش بۆ ئەو و سەرجەم مرۆڤەکانی دیکە دابین بکا. لەبەر ئەوە ئامانج و چوارچێوە و سنووری ئەم دەسەڵاتە کە لە دۆخی سروشتیدا لە دەستی گشت کەسێکدا بوو بۆ پارێزگاریکردن لە سەرجەم کۆمەڵگا، واتە کۆی مرۆڤایەتی بووە و لەو کاتەی ڕادەستی فەرمانڕەوا دەکرێ ناتوانێ ئامانج و سنوور و چوارچێوەیەکی دیکەی هەبێ جگە لە پاراستنی ژیان و ئازادی و موڵک و دارایی ئەندامانی کۆمەڵگە نەبێ. لەبەر ئەوە ناکرێ دەسەڵاتێکی وەها دەسەڵاتێکی ڕەها و دیکتاتۆریانە بەسەر چارەنووس و ژیانی کەسانێکدا پیادە بکا کە دەبێ تا سنووری توانا پارێزگاری لە ژیان و چارەنووسیان بکرێ. دەبێ ئەم دەسەڵاتە بۆ پەسندکردن و دەرکردنی یاسا و هاوپێچکردنی ئەو ڕێگەپێدانانە وەگەڕ بخرێ کە پارێزگاری کردنی سەرجەم کۆمەڵگە لە خۆی بگرێ بەهۆی بڕینی ئەو بەشانەی تەنیا ئەو بەشانەی کە هێندە خراپ و گەندەڵن کە بۆ سەلامەتی و تەندروستی کۆمەڵگە بە هەڕەشە دەژمێردرێن و هیچ توندوتیژی و سەختگیرییەک جگە لەمانە یاسایی نین و خاڵی سەرەتا و دەرچەی دەسەڵاتێکی وەها تەنیا لە ڕەزامەندی و پەیمانی چەند لایەنەی کەسانێکەوە سەرچاوەی گرتووە کە کۆمەڵگەیان پێکهێناوە. 172. سێیەم، دەسەڵاتی سەرکوتکارانە دەسەڵاتێکی ڕەها و دیکتاتۆرانەیە کە تاکە کەسێک بەسەر یەکێکی دیکەدا پیادەی دەکا تا هەر کاتێ بیەوێ ژیانی لێ بستێنێتەوە و ئەو دەسەڵاتەیە کە نە سروشت بەخشیویەتی و لەبەر ئەوەی سروشت هیچ جیاوازییەکی لە نێوان مرۆڤەکاندا نەکردووە و نە دەتوانێ بەهۆی گرێبەست و پەیمانێکەوە بگوازرێتەوە. لەو کاتەی کە مرۆڤ دەسەڵاتێکی وەها دیکتاتۆرانەی بەسەر ژیانی خۆیدا نییە، ناشتوانێ بیداتە دەستی کەسێکی دیکەوە. ئەم دەسەڵاتە سەرکوتکارە ئاکام و دەرەنجامی ئەو سزایەیە کە دەستدرێژیکار بۆ سەر ژیانی خودی خۆی دەبێ بیبژێرێتەوە کاتێ لەگەڵ یەکێکی دیکەدا خۆی دەخاتە دۆخی جەنگەوە. چونکە بە هەڵپەساردن و بەکارنەهێنانی ئەو عەقڵەی کە خودا بەخشیویەتی تا لە نێوان خەڵکاندا داوەری بکا و ئەو ئەرک و پابەندبوونە هاوبەشەی کە ڕەگەزی مرۆڤی لە نێو کۆمەڵگەدا یەکخستووە و دەستکێشانەوە لە ڕێگە و شێوازی ئاشتیانە کە عەقڵ مامۆستایەتی و بەکارهێنانی هێزی داپڵۆسێنەری جەنگ. بۆ سەپاندنی حەز و ویست و ئامانجەکانی بەسەر کەسی دیکەدا، کە لەو کاتەی هیچ مافێکی نییە کاری وەها بکا و یاخیبوون و سەرپێچیکردن لە هەمبەر هاوڕەگەزانی خۆی و بەکارهێنانی دەسەڵات و هێزی زۆرەملێ کە تەنیا سیفەتی گیانەوەرانی دڕندەیە، وا لە کەسەکە دەکا وەک هەر جڕ و جانەوەرێکی دیکەی دڕندەی زیانبەخش پێناسەی بکرێ کە بە بوونی ئەوان مرۆڤایەتی ناتوانێ کۆمەڵگە و ئاسایشی هەبێ. بەو ڕەفتارە دڕندانەی خۆیەوە وا لە خۆی دەکا کە لە لایەن ئەو خەڵکانەی زیانی پێ گەیاندوون و گشت ئەو کەسانەی بۆ بەرقەرارکردنی دادپەروەری چوونەتە ڕێزیەوە شایستەی لەناوبردن و ڕاماڵین بێ. لەم ڕووەوە ئەو کەسانەی کەوتوونەتە ژێر دەسەڵاتی سەرکوتکار و داپڵۆسێنەری وەها کە بەرهەمی گرێبەست و پەیمان نییە، دەچنە نێو جەنگێکی تەواو دادپەروەرانە و یاساییەوە و هیچ کەسێک هیچی لە دەست نایە تەنیا درێژەدان بە دۆخی جەنگ نەبێ. ئایا دەتوانرێ چ پەیمانێک لەگەڵ یەکێکدا ببەسترێ کە سەروەری ژیانی خۆی نییە؟ ئایا بە چ کۆت و بەند و مەرجێکەوە دەتوانێ وەفاداری خۆی دووپات بکاتەوە؟ ئەگەر ئەو جارێک ئەو مۆڵەتەی وەدەست هێنابێ کە سەروەر و گەورەی ژیانی خۆی بێ، دەسەڵاتی سەرکوتکاریی سەروەرەکەی کۆتایی دێ. کەسێک کە سەروەری خۆی و ژیانی خۆی بێ، لە هەمبەر ئامرازەکانی پارێزگاری لێ کردنیشی مافی هەیە. لەبەر ئەوە هەر لەگەڵ ئەوەی گرێبەستەکە ڕەزامەندی لەسەر درا، کۆیلەیەتییەکە دەوەستێ و ئەو کەسە ناچار و پابەندی لەبەرچاوگرتنی هەلومەرجی کەسی ژێر دەسەڵاتی خۆی دەبێ. لەم قۆناغەدا دەست لە دەسەڵاتی ڕەهای خۆی دەکێشێتەوە و کۆتایی بە دۆخی جەنگ دەهێنێ. 173. سروشت یەکەم دەسەڵات واتە دەسەڵاتی باوکی داوەتە دەست دایک و باوک تاکو لە قۆناغی منداڵی ڕۆڵەکانیاندا بێ توانایی منداڵەکانیان لە ڕووی درک کردن بە شتەکانەوە پارسەنگ بدەنەوە و بەهۆیەوە کۆنتڕۆڵ و بەڕێوەبردنی موڵک و دارایی منداڵەکانیان بگرنە ئەستۆ و لە مەترسی بەدووریان بخەنەوە. چونکە منداڵ چاکە و خراپەی خۆی لە یەکتر جیا ناکاتەوە، بۆیە لە پێناو بەرژەوەندی منداڵ و بەهۆی نەبوونی توانای دەرک پێکردنەوە ئەم دەسەڵاتەیان بەسەردا دەسەپێ تاکو موڵک و سامانیان پارێزراو بێ. بە هەمان ئەو شێوەی کە لە بەشەکانی دیکەدا ئاماژەم پێکرد، مەبەستم لە موڵکایەتی و دارایی تەنیا سامان نییە، بەڵکو سەبارەت بە خودی کەسەکەشەوەیە. دەسەڵاتی دووەم، واتە دەسەڵاتی سیاسی، بە ڕێکەوتنێکی خۆبەخش و خۆویستانەیە بۆ سوودی هاوڵاتیان دەدرێتە دەستی فەرمانڕەوایانەوە تا ئاسایشیان بۆ دابین بکا و موڵک و ماڵیان بپارێزێ و ئەو دەرفەتەیان بۆ بڕەخسێنێ سوود لە موڵک و ماڵیان وەربگرن. سێیەمین دەسەڵاتیش ئەو دەسەڵاتە سەرکوتکار و داپڵۆسێنەرەیە کە دەدرێتە سەروەران تا بۆ سوود و بەرژەوەندی تایبەتی خۆیان بەسەر کەسانێکدا پیادەی بکەن کە لە هەر جۆرە موڵک و داراییەک بێبەشن. 174. کەسێک کە جیاوازی شێوەی بەرپابوون و سنوور و ئامانجی ئەم دەسەڵاتانە بخاتە ژێر گرینگی پێدانەوە، بە ڕوونی پەی بەو خاڵە دەبا کە دەسەڵاتی باوکایەتی بە بەراوردکردن بە دەسەڵاتی فەرمانڕەوا زۆر کەمە و دەسەڵاتی داپڵۆسێنەر لەوان باڵاترە و دەسەڵاتی ڕەها جا بە هەر شێوەیەک بەرقەرار بکرێ بە هەمان ئەندازەی دووری کۆیلەیەتی لە خاوەنداربوون و کۆمەڵگەی مەدەنی بەدوورە. دەسەڵاتی باوکایەتی تەنیا لەو کات و شوێن و هەلومەرجانەدا بوونی هەیە کە تەمەن بچووکی منداڵ ببێتە هۆی بێدەسەڵاتی منداڵەکە بۆ کۆنتڕۆڵکردن و بەڕێوەبردنی موڵک و داراییەکانی خۆی. دەسەڵاتی سیاسیش لە شوێنێکدا بوونی هەیە کە مرۆڤ خاوەنی موڵک و داراییەکانی خۆیەتی و دەسەڵاتی داپڵۆسێنەریش بەسەر کەسانێکدا پیادە دەکرێ کە لە هەر جۆرە خاوەنداربوون و موڵکێک بێبەشن. بەشی شانزەیەم سەبارەت بە فراوانکردنی سنوور و ڕووبەری وڵات و داگیرکردنی وڵاتانەوە. 175. گەرچی حکوومەتەکان جگە لەو ڕێگەیانەی پێشوو باسمان کردن بە ڕێگەی دیکە پەیدا نەبوون و کۆمەڵگەکانی سیاسی جگە لە ڕەزامەندی و ویستی خەڵکی بە شتێکی دیکە شکڵگیر نەبوون، بەڵام لەو کاتەی ئەو پشێوییانەی بە هۆی پلەوپایەخوازییەوە جیهانیان گرتەوە و شەڕ و خوێنڕێژی بەشی هەرە گەورەی مێژووی مرۆڤایەتییان پێکهێنا و ڕەزامەندی تاکەکان کەمتر ڕەچاو کرا، لەم ڕووەوە زۆر کەس بە هەڵە دەسەڵاتی سەربازی و ڕەزامەندی خەڵکیان بە یەک شت زانیوە و زاڵبوون و جڵەوکردن و داگیرکارییەکانیان بە یەکێک لە ڕێگاکانی پێکهێنانی حکوومەت لە قەڵەم داوە. بەڵام زاڵبوون و داگیرکردن بۆ پێکهێنانی حکوومەت بە هەمان ئەندازەی جیاوازی تێکدانی خانوویەک لەگەڵ دروستکردنی خانوویەکی نوێ لە هەمان شوێندا جیاوازە. بناغە و چوارچێوەی پێکهاتەیەکی سیاسیی نوێ زۆربەی جار بە هۆی وێرانبوونی پێکهاتەیەکی سیاسی کۆن پێک دێ، بەڵام بێ ڕێکەوتن و ڕەزامەندی خەڵک هەرگیز ناتوانرێ پێکهاتەیەکی سیاسی نوێ بونیاد بنرێ. 176. ئەو دەستدرێژکار و سنووربەزێنەی لەگەڵ کەسێکی دیکەدا خۆی دەخاتە دۆخی جەنگەوە و نادادپەروەرانە دەستدرێژی دەکاتە سەر مافی تاکێکی دیکە، هەرگیز ناتوانێ بەهۆی ئەم جەنگە نابەرابەر و نادادپەروەرانەیەوە لە هەمبەر کەسە شکستخواردووەکەدا مافێک وەدەست بهێنێ. لایەنگرانی ئەم ڕاوبۆچوونە هەموو ئەو کەسانەن کە بە دژی مافی حوکمڕانی نادادپەروەرانەوە دز و ڕێگر و قۆڵبڕی ئەو کەسانەن کە بە زۆرەملێ و ناچاری حوکمڕانی ئەوانیان قبوڵ کردووە. یان بە ناچاری ملیان داوەتە بەر پەیمانێک. ئەگەر دزێک بە زۆرەملێ بێتە ماڵی منەوە و بە دانانی خەنجەر لەسەر گەرووم ناچارم بکا شتێکی بۆ واژوو بکەم، ئایا ئەم کارە وەدیهێنەر و دروستکەری ماف و ناونیشانێکە بۆ دزەکە؟ ئەمە ڕێک وەک ئەوە وەهایە کە سەرکەوتوویەکی ستەمکار بە زۆری شمشێر ناچارم بکا خۆ بەدەستەوە بدەم. دەستدرێژی و تاوان جا ئەگەر لەلایەن پاشا و دەسەڵاتدارێکەوە ئەنجام بدرێ یان لەلایەن تاکێکی ئاسایی، کردارێکی یەکسان و هاوشێوەیە. ناونیشان و نازناوی کەسی هێرشبەر یان زۆربوونی خزمەتکاران و پەیڕەوکارانی ناتوانێ پاساوهێنەر بێ، تەنانەت هەندێ جار ئاستی ستەمەکە زیاتریش دەکا. جیاوازیەکە لەوەدایە کە دزانی گەورە و بەهێز بێهێزەکان سزا دەدەن تا لە ژێر دەسەڵاتی خۆیاندا بیانهێڵنەوە، بەڵام بەهێزترەکانیان جلوبەرگی پیرۆزی لەبەر دەکەن، چونکە زۆر بەهێزترن لە دەستە لاوازەکانی دادپەروەری ئەم جیهانە و دەسەڵاتی سزادانی هێرشبەرانیشیان لەدەستە. چارەی من لە بەرامبەر ئەو دزەی کە بە زۆرەملێ هاتۆتە ماڵەکەمەوە چییە؟ پەنابردنە بەر یاسا بۆ دادپەروەری. بەڵام ڕەنگە دادپەروەری لەبەرچاو نەگیرێ و نکۆڵی لێ بکرێ، یان من بێ توانا و دەستەپاچە بم و نەتوانم جوولەیەک لە بەرامبەر دزەکە بکەم، ئامرازێکم بۆ چارەخوازی هەر لەبەر دەستدا نەبێ. ئەگەر خودا گشت دەرگاکانی چارەسەری بە ڕوومدا داخستبێ، چارەیەکم نییە جگە لە سەبر و ئارامی و دان بە خۆداگرتن نەبێ. بەڵام نەوە و ڕۆڵەکەی من لەو کاتەی توانادارن، دەتوانن بە دوای ڕێگەچارەی یاساییدا بگەڕێن کە منی نادیدە گرتووە و نکۆڵی لێم کردووە. ڕۆڵەکان دەتوانن تا ئەو کاتەی مافی خۆیان وەدەست نەهێناوە داوای پێداچوونەوە نوێ بکەنەوە، بەڵام تاکی شکستخواردوو یان ڕۆڵەکانی کە هیچ دادگا و داوەرێکیان لەسەر زەویدا نییە پەنای بۆ ببەن، وەک یفتاح دەتوانن پەنا بەرنە بەر خودا و داوای پێداچوونەوەکەی بکەن کە خۆیان هێندە نوێ بکەنەوە تا مافی سروشتی باپیرانیان وەدەست بێننەوە. واتە بچنە ژێر سایەی هەمان ئەو دەسەڵاتە یاسادانەرەی کە بۆتە جێگەی ڕەزامەندی زۆرینە و ئازادانە خۆیان ڕادەستی کردووە. ئەگەر دژایەتی ئەم مەسەلەیە بکرێ، گرفتی هەتاهەتایی بێ پایان بە دوای خۆیدا دەهێنێ. وەڵامی من بۆ ئەم پرسیارە ئەوەیە کە ئەگەر دەروازەی دادپەروەری بە ڕووی هەموو ئەو کەسانەدا بکرێتەوە کە پەنای بۆ دەبەن، بێگومان کارێک ناکات دادپەروەری نەبێ. تاکێک کە بێ هیچ هۆیەک گرفت بۆ هاوسێیەکەی دروست دەکا، لە لایەن دادوەری ئەو دادگایەی کە هاوسێکەی پەنای بۆ بردووە، سزا دەدرێ. کەسێکیش کە هانا بۆ خودا دەبا، دەبێ دڵنیا بێ کە ماف و حەقانیەت لە لای ئەوە و ئەم مافەش بەهای زەحمەت و خەرجی پەنابردن و هانابردنەکەی هەیە و دادگایەک وڵامی دەداتەوە کە پشتگوێ ناخرێ و سزای هەر کەسێکیش بە پێی خراپە و ئەو هەڵە و تاوانانە دەداتەوە کە لە هەمبەر هاوڕەگەزەکانی خۆیدا واتە ڕەگەزی مرۆڤ ئەنجامی داوە. لەم ڕووەوە ئەوە ڕوونە کە تاکێک لە جەنگێکی نادادپەروەرانەدا سەرکەوتن وەدەست بێنێ، ناتوانێ بەهۆی سەرکەوتنەکەیەوە ببێتە خاوەن ماف و داوای ملکەچی و گوێڕایەڵی لە شکستخواردووەکان بکا. 177، بەڵام بەو وێناکردنەی کە سەرکەوتن لەو لایەنەوە لەسەر حەق بێ، مۆڵەت بدا سەرکردەی سەرکەوتووی شەڕێکی یاسایی دادپەروەرانە لەبەرچاو بگرین و ببینین کە ئەو چ توانایەکی هەیە و دەسەڵاتی بەسەر چ کەسانێکەوە هەیە. یەکەم، ئەم مەسەلەیە ڕۆشنە کە هیچ دەسەڵاتێکی بەسەر ئەو کەسانەدا نییە کە هاوسەنگەری بوون و لەگەڵ ئەودا بە سەرکەوتن گەیشتوون، ئەو کەسانەی کە بە لایەنگری و پاراستنی ئەوەوە جەنگاون و نابێ بەهۆی ئەو سەرکەوتنەوە بەرگەی ئێش و ئازار بگرن و باری ئازار و ڕەنجکێشانیان لێ بار بکرێ، بەڵکو دەبێ بەلای کەمەوە بە هەمان ئەندازەی پێشوو ئازاد بن. ئەوان لەسەر بنەمای مەرجداری هاوبەشیەکە لەگەڵ ڕابەرەکەی خۆیاندا ئەرکی خۆیان ئەنجام دەدەن و لە هەندێ تایبەتمەندی و سوود و زیاندا کە بەهۆی هێزی شمشێرەوە وەدەستهاتووە هاوپشکن، یان بەلای کەمەوە بەو مەرجەی کە بەشێکی وڵاتە داگیرکراوەکەیان پێ دەبەخشرێ. من ئومێدەوارم کە خەڵکی سەرکەوتوو بەهۆی سەرکەوتنە وەدەستهاتووەکەوە نەکرێنە کۆیلە و نیشانەی سەربڵندی و شانازیکردنیان تەنیا بەو بەڵگەیە هەڵنەواسن کە بۆ ڕابەرانی خۆیان بسەلمێنن هەمیشە قوربانی و فیداکاری ئەوانن. ئەو کەسانەی لەژێر ناو و هێزی شمشێرەوە پاشانشینی ڕەهای خۆیان دادەمەزرێنن، قارەمانانی ئەوتۆ دەئافرێنن کە شەلاتی و لاوازکوژ و زۆردار و ملهوڕی تەواو عەیارن و بە بناغەداڕێژەری ئەم جۆرە پاشانشینییە دەژمێردرێن. ئەو قارەمانانە لە بیر دەکەن کە ئەفسەر و سەربازی ئەوتۆیان هەبووە کە لەتەک ئەواندا لە شەڕە دەستەویەخەکانی سەرکەوتنیاندا جەنگاون، یان لە سەرکەوتندا هاوکار و پاڵپشتیان بوون، یان لە داگیرکردنی ئەو وڵاتانەی کە ئێستە بوونەتە سەروەریان هاوپشکن. هەندێ بە ئێمەیان گوتووە کە بناغەی پاشایەتی ئینگڵترا بە زاڵبوون بەسەر نۆرمانەکانەوە دانراوە و دەسەڵاتدارانی ئێمە بەم هۆیەوە مافی دەستبەسەرداگرتنی ڕەهایان هەیە. ئەگەر ئەم شتە ڕاست و دروست بێ و مێژوو پێچەوانەکەی نیشان دەدا، ولیام مافی بەرپاکردنی جەنگی هەبووە لەو دوورگەیەدا. دەستبەسەرداگرتن و خۆسەپاندن و دەسەڵاتی ڕەهای نەیدەتوانی لەو دەسەڵاتە باڵاتر و زۆرتر بێ کە بەسەر ساکسۆنییەکان و بریتانییەکاندا هەیبووە. واتە ئەو کەسانەی لەو کاتدا دانیشتووی ئەو وڵاتە بوون. ئەو نۆرمانیانەی کە لەگەڵ ئەودا هاتن و لە سەرکەوتنەکەیدا هاوکاری و پاڵپشتییان کرد و ڕۆڵە و گشت ڕەچەڵەک و نەژادەکەشیان خەڵکانی ئازادن و بەهۆی سەرکەوتنەوە کەسانی ژێردەست و داگیرکراو نین کە بکەونە ژێر دەسەڵاتی خۆسەپێنی دیکتاتۆریانەوە. ئەگەر من یان هەر تاکێکی دیکە خوازیاری ئەو ئازادییە بین کە لەوانەوە سەرچاوەی گرتووە و هاتۆتە دی، نکۆڵی لێکردنی زۆر دژوار دەبێ و ئەم مەسەلەیە ئاشکرایە کە ئەو یاسایە جیاوازیەک لە نێوان تاکەکاندا ناکا، ناشبێ جیاوازی لە نێوان ئازادی و ماف و ئیمتیازەکانیاندا بکا. 178، بەڵام تۆ وێنای ئەوە بکە کە سەرکەوتوو و دۆڕاو هەرگیز لە ژێر سایەی یاسا و ئازادییەکانی هاوبەشدا لەگەڵ یەکتردا یەک نەگرن، کە بە دەگمەن شتی وەها ڕوو دەدا. ئێستا مۆڵەت بدە بزانین کە سەرکردەیەکی براوەی جەنگێکی یاسایی چ دەسەڵاتێکی بەسەر شکستخواردووەکاندا هەیە. من دەڵێم دەسەڵاتێکی وەها تەواو دیکتاتۆرانە و داپڵۆسێنەرە. ئەو دەسەڵاتێکی ڕەهای بەسەر ژیانی ئەو کەسانەوە هەیە کە باجی بەرپابوونی جەنگێکی نادادپەروەرانە دەدەنەوە، بەڵام ئەو دەسەڵاتەی بەسەر ژیان و چارەنووسی ئەو کەسانەوە نییە کە دەرگیری جەنگ نەبوون. نەک هەر ئەمە، بەڵکو دەسەڵاتی بەسەر موڵک و دارایی ئەو کەسانەشەوە نییە کە بە شێوەیەکی کرداری دەرگیری جەنگ نەبوون. 179. دووەم، لەم ڕووەوە بە باوڕی من سەرکردەی براوەی جەنگ هیچ دەسەڵاتێک وەدەست ناهێنێت تەنیا لەسەر ئەو کەسانە نەبێ کە لە پیادەکردنی نادادپەروەرانەی هێز یارمەتیان داوە و بە هاوڕایی ڕێککەوتنیان لەبارەوە کردووە و ڕەزامەندییان لەسەر دەربڕیوە. لەوکاتەی کە خەڵک هیچ دەسەڵاتێکیان نەداوەتە دەست سەرۆکەکەیان تا کاری نادادپەروەرانەی وەک بەرپاکردنی جەنگی نادادپەروەرانە بکا، چونکە ئەوان هەرگیز دەسەڵاتێکی وەهایان لە خۆیاندا نەبینیوە، نابێ لە سەرووی ئەو شتەوە بە توندوتیژی و نادادپەروەری تاوانبار بکرێن کە بە شێوەیەکی کرداری لە جەنگێکی نادادپەروەرانەدا ئەنجامیان داوە. بە هەمان ئەندازەش نابێ زیاد لەمە بەو توندوتیژی و دەستدرێژکردنە لە قەڵەم بدرێن کە دەسەڵاتدارانیان بەسەر خودی خەڵک و یان بەشێک لەو کەسانە بەکاری دێنن کە دەسەڵات و مافی بڕیاردانی یەکسانیان پێداون. ئەوە ڕاستە کە سەرکردە براوەکانی جەنگ بە دەگمەن زەحمەتی جیاکاری دەدەنە بەر خۆیان. هەروا بە حەز و ئارەزوویەکی تەواوەوە مۆڵەت دەدەن کە سەرلێشێوایی و پاشاگەردانی دۆخی جەنگ هەموو شوێنێک بگرێتەوە. بەڵام ئەم مەسەلەیە هێشتا هەر ناتوانێ مافەکە دەستکاری بکا و لە ڕەوتی خۆی لای بدا. چونکە لەوکاتەی دەسەڵاتی سەرکردەی براوەی جەنگ و داگیرکاری وڵاتێک بەسەر ژیانی شکستخواردوواندا تەنیا بەهۆی بەکارهێنانی هێز و بەردەوامی ستەم و نادادپەروەریانەوەیە، ئەو تەنیا دەتوانێ ئەو دەسەڵاتە بەسەر ئەو کەسانەدا پیادە بکا کە ڕازی و هاوڕا بوون لەسەر بەکارهێنانی ئەم دەسەڵاتە داپڵۆسێنەرە. خەڵکانی دیکە بێگوناهن و ئەو هیچ مافێکی زیاتری بەسەر خەڵکی ئەو وڵاتەوە نییە کە هێدمەیەکیان پێ نەگەیاندووە تا سزا بەسەر ژیانیاندا بسەپێنێ. ئەو هەمان ئەو مافەی بەسەر ئەواندا هەیە کە لە هەمبەر ئەو خەڵکانەدا هەیەتی کە بێ هیچ زیان و بزاوتێکەوە لەسەر بنەمای ڕێوشوێن و پێوەرە دادپەروەرەکانەوە لەگەڵ ئەودا ژیاون. 180. سێیەم، کاتێ سەرکردەیەک لە جەنگێکی دادپەروەرانەدا دەیباتەوە و بە جەنگەکە وڵاتێک داگیر دەکا، ئەو دەسەڵاتەی کە بەسەر شکستخواردووەکاندا دەیسەپێنێ، دەسەڵاتێکی داپڵۆسێنەرانەی دیکتاتۆرانەیە. ئەو دەسەڵاتی ڕەهای بەسەر ئەو کەسانەدا هەیە کە بە خۆخستنە نێو دۆخی جەنگەوە باجەکە دەدەنەوە، بەڵام ناتوانێ بەهۆی سەرکەوتنەکەیەوە ماف و ئیمتیازێکی بەسەر موڵک و دارایی ئەواندا هەبێ. گومانم نییە کە ئەم یاسا بنەڕەتییە لە سەرەتادا سەرسوڕهێنەر بێتە بەرچاو، چونکە بە تەواوی پێچەوانەی ڕەوتی جیهانە. سەبارەت بە داگیرکردن و دەستبەسەرداگرتنی وڵاتان، هیچ شتێک لەوە باوتر و ئاسانتر نییە کە بگوترێ وڵاتێک بەسەر وڵاتێکی دیکەدا زاڵ بووە، بە شێوەیەک وەک بڵێی زاڵبوون و داگیرکردن بێ ڕەنج و ئازاری زیاتر مافی موڵکایەتی گواستۆتەوە. بەڵام ئەگەر گرنگی بەو خاڵە بدەین کە کار و ڕەفتاری براوە و سەرکەوتووەکە هەر ئاستێکی گشتیبوونی هەبێ و تەنانەت ئەگەر شمشێری براوە مافی هەر جۆرە بەڵگە و چی و چۆنێکی لە دۆڕاو وەرگرتبێتەوە، زۆر بە دەگمەن دەتوانرێ یاسایەکی وەها بە حەق و دادپەروەرانە بزانرێ. 181. گەرچی لە گشت جەنگەکاندا بە گشتی جۆرێک هەراوزەنا و پاشاگەردانی و زۆرەملێ و وێرانکاری سەر هەڵدەدا و دەستدرێژکار لە کاتی بەکارهێنانی هێز دژی ئەو کەسانەی سەنگەریان لێی گرتووە بە دەگمەن لە هێدمە گەیاندن بە ماڵ و داراییان ناکام دەبێ، بەڵام تەنیا پیادەکردن و بەکارهێنانی هێزە کە تاک دەخاتە دۆخی جەنگەوە. چونکە ئەگەر زیان گەیاندن و هێدمە گەیاندن بە بەکارهێنانی هێز دەست پێ بکا یان بە شێوەیەکی هێمن و لە ڕێگەی فێڵ و تەڵەکە بازییەوە هێدمە بگەیەنێ، لە بژاردنەوە و قەرەبووکردنەوەی زیانەکان خۆی بەدوور دەگرێ و بە پشتبەستن بە بەکارهێنانی هێز دۆخەکە دەپارێزێ. ئەمە وەک ئەوە وایە کە لە هەمان سەرەتاوە بە زۆرەملێ وەهای کردبێ. بەکارهێنانی نادادپەروەرانەی هێز وەدیهێنەری جەنگە، چونکە کەسێ دەرگای ماڵەکەم بشکێنێ و بە هێز و توندوتیژی ماڵبەدەرم بکا یان بە ڕێگەی ئاشتیانەوە بێتە ژوور و بە زۆر ماڵبەدەرم بکا، لە ڕاستیدا یەک کرداری چونیەکی ئەنجام داوە. وای بێنە پێش چاوت هاوشێوەی ئەو دۆخەی کە من لەبارەیەوە قسە دەکەم، لە هەلومەرجێکدا بین کە داوەرێکی هاوبەشمان لەسەر زەویدا نەبێ کە بتوانم پەنای بۆ بەرم و ئەرکی هەردووکمان گوێڕایەڵی و ملکەچی بێ بۆ داگیرکارەکە. ئەوە بەکارهێنانی نادادپەروەرانەی هێزە کە تاکێک لەگەڵ تاکێکی دیکەدا دەخاتە دۆخی جەنگەوە، بەم شێوەیە دەستپێکەر و شەڕخوازەکە بەرپرسی گیانی خۆی دەبێت، چونکە، بە دەست کێشانەوە لە یاسای ئەقڵ کە حوکمڕان و داوەری نێوان مرۆڤەکانە و بەکارهێنانی هێز و زەبروزەنگ کە ڕێگە و شێوەزی گیاندارانی دڕندەیە، وەک هەر گیاندارێکی دڕندەی برسی کە بۆ ژیان و بوونی تاک مەترسیدارە، لەلایەن کەسێکەوە لەناودەبرێ کە بە بەکارهێنانی هێزەوە دژی وەستاوەتەوە. 182، بەڵام لەو کاتەی کە ڕۆڵەکان هۆکاری ناکۆکی و بەدکردارییەکانی باوکیان نین و لەگەڵ وەحشیگەری و نادادپەروەرییەکانی باوکانیشیانەوە ئاشتیخواز و لۆژیکی بن، باوک تەنیا دەتوانێت سزای تاوان و نادادپەروەری و توندوتیژیەکانی خۆی بە ژیانی خۆی ببژێرێتەوە و ناتوانێت بەهۆی تاوان و خراپەکارییەکانیەوە ڕۆڵەکانیشی ڕاکێشێتە نێو دۆخە تایبەتیەکەی خۆیەوە و ئەوان باجی هەڵە و تاوانەکانی بدەن. موڵک و ماڵ و داراییەکانی لەسەر بنەمای خواست و ویستی سروشتەوە بە ڕێژەی هەرە زۆر بۆ پاراستن و چاودێریکردن لە گشت مرۆڤەکان بە شێوەی میرات گەیشتۆتە دەست ڕۆڵەکانی تا لە فەوتان و تێکچوونی جڵەوگیری بکەن و هێشتا هەر هی ڕۆڵەکانیەتی. چونکە ئەگەر ئەوان بە هۆی ساوایی و تەمەن بچووکیەوە لە جەنگ ئامادە نەبووبن یان لە هەڵبژاردنی ڕێگەی هەڵگیرساندنی جەنگ بەشداریان نەکردبێ، کارێکیان نەکردووە کە ناچار بن باجەکەی ببژێرنەوە. سەرکردەی براوەی شەڕیش کە وڵاتەکەیان داگیر دەکا، هیچ مافێکی نییە کە موڵک و ماڵ و داراییان تەنیا بە بیانووی سەرکەوتن بەسەر هێزەکەوە لەوان بسێنێتەوە کە هەوڵی لەناوبردنی ئەوی داوە. گەرچی ڕەنگە ئەو تا ئاستێک بۆ پڕکردنەوە و قەرەبووکردنەوەی ئەو زیانە جەنگییانەی کە بەسەر ئەودا سەپێنراوە و بۆ بەرگریکردن لە مافی خۆی خاوەن مافیش بێ، سەبارەت بەوەش کە ئەم پرسە تا چ ئاستێک وا دەکا کەسی داگیرکەر ببێتە خاوەنی موڵک و ماڵی کەسە شکستخواردووەکە بە زوویی ڕۆن دەبێتەوە. لەبەر ئەوە کەسێک کە بە هۆی زاڵبوون و دەستبەسەرداگرتنەوە ئەو مافەی هەیە، ئەگەر بیەوێ شکستخواردوو لەناو ببا، بەڵام ئەو مافەی نییە خۆی بکاتە خاوەنی موڵک و ماڵی و سوودی لێ وەربگرێ، چونکە بەکارهێنانی دڕندانەی هێز و زەبروزەنگ لەلایەن کەسی دەستدرێژیکارەوە کە ماف بە دوژمنەکەی دەدا وەک بوونەوەرێکی زیانبەخش ژیانی بسڕێتەوە و لەناوی ببا، بەڵام تەنیا زیانلێکەوتووەکە کە مافی ئەوەی پێدەبەخشێ موڵک و ماڵی کەسێکی دیکە بکاتە موڵکی خۆی. چونکە لەوانەیە من دزێک بکوژم کە لەسەر شەقامدا هێرشی کردۆتە سەرم، بەڵام ناتوانم کە ئەمەش زۆر کەم ڕوودەدا پارە و پولی ببەم و وازی لێ بهێنم. ئەم مەسەلەیە واتە دزیکردن لەلایەن منەوە. بەکارهێنانی هێز و خۆخستنە نێو دۆخی جەنگەوە بۆتە هۆی ئەوەی کە گیانی خۆی لەدەست بدا، بەڵام مافی ئەوە بە من نادا خۆ لە ماڵ و داراییەکانی بکەمە خاوەن. لەبەر ئەوە مافی دەستبەسەرداگرتن و زاڵبوون تەنیا لە سنووری ژیان و گیاندا دەمێنێتەوە، نەک پارە و سامان و دارایی و ئەو کەسانەی کە چوونەتە نێو جەنگەوە. هەروا مافی وەرگرتنی قەرەبووی زیانەکان و خەرجیی جەنگیشی هەیە، بەو مەرجەی مافی ژن و ڕۆڵە بێگوناهەکانی بپارێزێ. 183، با وای دابنێین کاتێ سەرکردەیەک لە شەڕی داگیرکردنی وڵاتێکدا سەرکەوتن وەدەست دێنێ، مرۆڤێکی دادپەروەر و بەویژدان بێ. ئەو مافەی نییە زیاتر لە ئاستێک خۆی لە موڵک و دارایی بکاتە خاوەن کە بەرامبەرە شکستخواردووەکەی نەتوانێ وەک سزایەکی سەپێنراو بیبژێرێ. ژیانی شکستخواردووەکە لە چوارچێوەی بەزەیی و سۆزی سەرکردەکەیە و سەرکردەکە دەتوانێ بۆ نۆژەنکردنەوەی وێرانییەکان و سڕینەوەی شوێنەواری زیانەکان سوود لە ماڵ و دارایی کەسە شکستخواردووەکە وەربگرێ. بەڵام ناتوانێ خۆی لە ماڵ و دارایی ڕۆڵەکانی شکستخواردووەکە بکاتە خاوەن و دەستی بەسەردا بگرێ. ئەوانیش مافیان لە داراییەکانی ئەودا هەیە و هاوپشتی موڵکەکانی ئەون. وای بێنە پێش چاوت من لە دۆخی سروشتیدا و گشت پێکهاتەکانی سیاسی لە دۆخی سروشتیدان. هێدمەیەک بە کەسێک بگەیەنم و بەهۆی خۆ دوورگرتن لە وەدەستهێنانی ڕەزامەندی ئەو دۆخی جەنگ بێتە کایەوە و من بۆ بەرگری کردن لەو شتە نادادپەروەرانە وەدەستم هێناوە پشت بە هێز ببەستم. لە بارێکی وەهادا من دەستدرێژکارم. ئەوە ڕاستە کە لە کاتی شکست خواردندا ژیانی من وەک غرامەیەک دەکەوێتە بەردەستی ئەو سەرکردە جەنگیەی وڵاتەکەمی داگیرکردووە، بەڵام ژیانی ژن و منداڵەکانم لەبەردەست و ویستی ئەودا نییە. ئەوان نە داگیرسێنەری جەنگ بوونە و نە بەشدارییەکیان تیادا کردووە. من ناتوانم بە ژیانی ئەوان باجی هەڵگیرساندنی جەنگ بژمێرم. ئەوان هی من نەبوون تا سزای من ببژێرنەوە، ژنەکەم هاوبەشی موڵک و داراییەکانم بووە، من ناتوانم داراییەکانی وەک سزای جەنگ ببژێرمەوە. منداڵەکانیشم کە بەهۆی منەوە هاتوونەتە سەر دونیاوە، ئەو مافەیان هەیە کە بە سوود وەرگرتن لە کار و سامان و داراییەکانمانەوە درێژە بە ژیان بدەن. لێرەدا ئەم پرسە خۆی ڕەپێش دەکا. سەرکردە براوەکە ئەو مافەی هەیە کە قەرەبووی زیانەکانی بکاتەوە و منداڵانیش بۆ درێژەدان بە ژیانیان مافیان لە داراییەکانی باوکیاندا هەیە. ئەو مەسەلەیەش ڕوونە کە ژن بەهۆی هاوپشتی و هاوبەشبوونەوە لە ڕێگەی کردوکۆشی خۆی یان گرێبەستەوە مافی هەیە و مێرد ناتوانێ ئەوەی کە موڵکی ژنە وەک بژاردنەوەی زیانەکان بیبەخشێ، لە هەلومەرجێکی وەهادا چی بکرێ؟ وڵامی من ئەوەیە بەپێی یاسا بنەڕەتیەکەی سروشت هەموو مرۆڤەکان تا ئەوپەڕی ڕێتێچوون بە پارێزگاری لێکردنەوە بمێننەوە. بە پەیڕەو کردنی ئەم یاسایە ئەگەر بەپێی پێویست بۆ ڕازیکردنی هەردوولا واتە بۆ قەرەبووکردنەوەی ئەو زیانەی بەسەر سەرکردە داگیرکەرەکە کەوتووەتەوە بۆ درێژەدان بە ژیانی ڕۆڵەکان سامان و دارایی بوونی نەبێ کەسێ کە زیادەیەکی هەیە دەبێ لە ڕازیبوونی تەواوی خۆی چاوپۆشی بکا و بەشێکی ئەو زیادەیە وەک مافێکی پێویست و بەجێ بداتە کەسانێکەوە کە بێ ئەو لە مەترسیدا تێکوپێک چوون. 184. بەڵام وای بێنە پێش چاوت خەرجی و زیانی جەنگ تا دوا دینار بدرێتە ئەو سەرکردە سەرکەوتوەی کە وڵاتی داگیر کردووە و منداڵانی ئەو کەسە شکستخواردوەی کە وڵاتی داگیر کراوە لە گشت داراییەکانی باوکیان بێبەش بکرێن و لە نێو برسیەتیدا بژین و لەناو بچن. لەم کاتەدا مەرگەسات دێتە کایەوە و لەگەڵ ئەمەیشدا دیسان کەمبوونی سەرچاوەکان بۆ دانەوەی قەرزی سەرکردەکە و ڕازیکردنی لەمبارەیەوە وای لێدەکا لە هەمبەر گشت ئەو سەرزەوییانەی داگیری کردووە خاوەن ماف بێ، چونکە زیان و وێرانییەکانی جەنگ دەتوانێ ببێتە هۆی کەمکردنەوەی نرخ و بەهای زەوییەکی زۆر لە گشت شوێنەکانی جیهاندا و ئەو شوێنانەی کە گشت زەوییەکانی داگیرکراوە و هیچیان نەماونەتەوە. ئەگەر من زەوییەک وەرنەگرم کە سەرکردەی داگیرکەر داگیری کردووە، زۆر ئەستەمە بتوانم بە بەهای داراییەکانی خۆم سزای زیانی دیکەی بۆ ببژێرمەوە کە لەوم داوە. تەنانەت ئەگەر وای دابنێین کە زەوی بە ئاستێک کێڵدرابێ کە بەرهەمەکەی بەشی بژاردنەوەی زیانەکانیشی بکا. لە نێوچوونی یەک دوو ساڵی بەرهەمی زەوی چونکە بە دەگمەن چوار یان پێنج ساڵ دەخایەنێ، ڕێژەیەکی زۆری ئەو وێرانکارییەیە کە دەتوانێ شکڵگیر ببێ. چونکە دراو و کاڵای دیکەی بەنرخ هیچیان کاڵای سروشتی نین و تەنیا بەهایەکی خەیاڵی و ناواقعییان هەیە. سروشت نرخێکی وەهای بۆ دانەناون، نرخەکانیان لە نرخی پەیکەری سەگێکی چینی زیاتر نییە کە ئەمریکییەکان دایانە دەسەڵاتداری ئەوروپا و یان ئەو پارە ئەوروپییەی کە لە ڕابردوودا دراوەتە ئەمریکییەک. لەو کاتەی کە گشت زەوییەک کراوەتە موڵک و خاوەنی بۆ پەیدا بووە، هیچ زەوییەکی بێ بەکارهێنەر نەماوەتەوە. بەرهەمی پێنج ساڵی زەوی وەک قەرەبوو و بژاردنی سزا بۆ ئەو کەسەی کە داگیری کردووە، نرخێکی کەمتری لە خاوەنداریەتی هەمیشەیی زەوییەکە هەیە. سزایەکی ئابووری وەها زۆر بە سادەیی لە جیات پارە کە بەهایەکی خەیاڵی هەیە، قبووڵ دەکرێ. نەگونجاوی و نەیەکسانی لە نێوان پێنج تا پێنجسەدە. هاوکات لەو شوێنەی کە زەوی لە پێویستی دانیشتوان زیاتر بووەتە موڵک و سوودی لێ دەبینرێ، بەرهەمی نیو ساڵی زەوی بەهایەکی زیاتری لە خاوەنداری کردنی زەویەکە هەیە و هەر کەسێک ئازادە تا زەویە بەکارنەهێنراوەکان بکاتە موڵکی خۆی و بەرهەمیان لێ وەربگرێ. بەڵام داگیرکەرەکانیان دوای بە خاوەن بوون چاودێریەکی کەمی زەوی شکستخواردوەکان دەکەن و زۆر بە کەمی گرینگی پێ دەدەن. لەبەرئەوە هەر زیان و هێدمەیەک کە مرۆڤەکان لە دۆخی سروشتیدا بە هەمان شێوە کە دەسەڵاتداران و حکوومەتەکان شوناسی یەکترین و هەریەکە و دەگەڕێنرێنەوە بۆ ئەوی دیکە بە یەکتریان دەگەیاند. دەسەڵاتێکی وەها ناداتە سەرکردە داگیرکەرەکە نەوەی ئایندەی شکستخواردووەکان لە موڵکایەتی و خاوەنداریەتی دابماڵێ و لەو میراتە بێبەشیان بکا کە نەوە دوای نەوە بۆیان دەمێنێتەوە. بەڕاستی سەرکردەی جەنگێکی براوە و داگیرکاری وڵاتێک لە دۆخێکدایە کە خۆی بە سەروەر دەزانێ و بە وردی بەهۆی هەمان هەلومەرجەوە کەسی دۆڕاو توانای داواکردنی مافەکانی خۆی نییە. ئەگەر وابێ، ماف شتێک نییە جگە لەوەی کە هێزێکی ڕووت دەداتە کەسی بەهێزتر تا دەسەڵاتی بەسەر کەسە لاواز و بەهێزترەکەدا بسەپێنێ. هەر بۆیە ئەو کەسەی کە بەهێزترە ئەو مافەی دەبێ تا بە هەر شێوەیەک بیەوێ سوودی لێ وەربگرێ. 185. لەبەر ئەوە تەنانەت لە جەنگێکی دادپەروەرانە و بەهۆی سەرکەوتنەوە سەرکردەی داگیرکەری وڵاتێک هیچ مافێکی بەسەر ئەو کەسانەدا نییە کە لە جەنگدا هاوسەنگەری بوون. هەروا مافی بەسەر ئەو کەسانەشدا نییە کە لە خاکە داگیرکراوەکاندا شکستیان خواردووە و کەوتوونەتە ژێر دەستی دژی نەوەستاونەتەوە. تەنانەت مافی بەسەر نەوەی ئەو کەسانەشەوە نییە کە دژی نەوەستاونەتەوە. ئەوان لە هەر کۆت و بەندێکی ئەو سەرکردەیە ئازادن، ئەگەر حکوومەتی پێشووشیان لەناو چووبێ، ئازادن لەوەی حکوومەتێکی نوێ بۆ خۆیان دامەزرێنن. 186. ئەم مەسەلەیە ڕاستییەکی تێدا هەیە کە کەسی براوەی جەنگ بە یارمەتی ئەو. هێز و شمشێرەی کە خستوویەتە سەر مل و سینەی شکستخواردووانەوە، ناچاری کردوون ڕەزامەندی لەسەر هەلومەرج و گوێڕایەڵی و ملکەچی بۆ حکومەتێک دەرببڕن کە دڵخواز و جێگەی گرنگی پێدانیەتی. بەڵام ئەو پرسیارە خۆی زەق دەکاتەوە کە ئەو بۆ ئەنجامدانی ئەو کارە چ مافێکی هەیە؟ ئەگەر بگوترێ شکستخواردووەکان بە ڕێککەوتن و ڕەزامەندی خۆیانەوە خۆیان بەدەستەوە داوە، ئەوسا دەبێ ئەوەش قبووڵ بکرێ کە ڕەزامەندییان بۆ بەخشینی ناونیشان بە حوکمڕانی کەسە سەرکەوتووەکە کارێکی پێویستە. تەنیا ئەو خاڵە دەمێنێتەوە کە ئایا دەتوانرێ ئەو پابەندی و بەڵێنانەی کە کەسی براوە بە زۆرەملێ و بێ هیچ مافێک لە شکستخواردووەکانی وەردەگرێ بە ڕەزامەندی بژمێردرێ و تا چ ئاستێک لەسەریانە ئەنجامی بدەن و پێوەی پابەند بن؟ وڵامی من ئەوەیە، ئەوان لەو بارەیەوە هیچ ئەرکێکیان لەسەر شان نییە، چونکە کاتێ کەسێک هەر شتێکم لێ زەوت دەکا، هێشتا مافم بەسەر شتەکەدا ماوە و ئەویش ئەرکی سەرشانیەتی هەرچی زووتر بۆمی بگەڕێنێتەوە و منیش هێشتا ئەو مافەم هەیە کە لێی وەربگرمەوە. هەر بە هەمان هۆ کاتێ کەسێک بە زۆر پەیمان و پابەندییەکم لێ وەردەگرێ، دەبێ بە زووترین کات بۆمی بگەڕێنێتەوە و لە ئەنجامدانی ئەرکی پەیمان و پابەندییەکە دەربازم بکا. یاخود من دەتوانم دووبارە وەری بگرمەوە. واتە خۆم بڕیار دەدەم کە ئایا پەیمانەکە دەیگەیەنمە سەر یان نا، چونکە لەو کات و شوێنەی کە یاسا، یاسای سروشت، تەنیا بەهۆی ئەو بنەمایانەی کە ڕێگەی پێداوە ئەرکم دەخاتە سەر شان، ناتوانێ لە ڕێگەی دژایەتیکردن و پێشێلکردنی بنەماکانی خۆیەوە ئەرکم بخاتە سەر شان. ئەمە بە مانای ئەوەیە کە بە زۆر شتێکم لێ وەرگیرابێ. ئەم مەسەلەیە هیچ جیاوازییەکی لەگەڵ ئەو پرسەدا نییە کە بگوترێ من تەنیا بە زەبری هێز ناچارم بەڵێن بدەم و لە مافی خۆم خۆش بم و دەست لە گیرفانم ڕابکەم و کیفی پارەکەم بە دزێک بدەم کە بە دانانی چەکەکەی لە سەر سینگم داوای پارەکەم لێ دەکات. 187. لەم گوفتارەوە ئەوە بە دیار دەکەوێ کە ئەو حکوومەتە سەرکەوتووەی بەهێز دەسەڵاتی زۆرەملێیانەی خۆی بەسەر شکستخواردووەکاندا سەپاندووە ناتوانێ ئەرک و پابەندی و پەیمانێک لەو کەسانە بخوازێ کە مافی جەنگکردنی بە دژی ئەوان نەبووە، یان داوای ئەرک لەو کەسانە بکا کە لە جەنگەکەدا بە دژی ئەو یەکیان نەگرتووە، ئەگەر بۆ ئەم مەبەستە یەکیان گرتایە، مافی خۆی بوو. 188، بەڵام مۆڵەت بدە وێنای ئەوە بکەین کە گشت تاکەکانی ئەو کۆمەڵگەیە ئەندامی هەمان پێکهاتەی سیاسی بن، لەم جەنگە نادادپەروەرانەیەدا لەگەڵ یەکتر یەکیان گرتبێ و لە جەنگدا شکستیان خواردبێ، لەم ڕووەوە ژیانیان بە تەواوی لە ژێر دەسەڵات و ویستی سەرکردە داگیرکەرەکەدا دەبێ. 189. بە باوەڕی من ئەم پرسە ئەو منداڵانەیان ناگرێتەوە کە هێشتا نەگەیشتوونەتە تەمەنی باڵغبوون و ڕەسینەوە، چونکە لەوکاتەی کە باوکێک دەسەڵات و هەژموونێکی بەسەر ژیان و ئازادی ڕۆڵەکەی خۆیدا نییە، ناکرێ باجی تاوانی ڕەفتار و کرداری باوک لە منداڵەکەی وەربگیرێتەوە. لەم ڕووەوە هەر ڕووداوێک بەسەر باوکدا بێ، منداڵەکانی ئازادن و دەسەڵاتی ڕەهای سەرکردەی براوە و داگیرکار تەنیا بەسەر ئەو کەسانەدا پیادە دەکرێ کە بە هۆی ئەوەوە گوێڕایەڵ و فەرمانبەردار بوونە و هەر بەوانیش کۆتایی دێ ئەگەر وەک کۆیلەیەک مامەڵەیان لەگەڵدا بکا و بیانکاتە ملکەچ و پاشکۆی دەسەڵاتە ڕەها و دیکتاتۆرەکەی خۆی، بەڵام مافی ئەوەی نییە دەسەڵاتێکی لەم شێوەیە بەسەر منداڵەکانیدا بسەپێنێ. ئەو هیچ دەسەڵات و فەرمانڕەواییەکی یاسایی بەسەر ئەوانەوە نییە، تەنیا لەو دۆخەدا نەبێ کە بە ڕێککەوتن و ڕەزامەندی ئەوان بۆ ئەنجامدانی کارێک یان قسەکردنێک ڕامیان بکا، لەبەر ئەوەی دەسەڵاتی زۆرەملێ ئەوانی ناچار کردووە ملکەچی بکەن نەک بە هەڵبژاردن و ویستی خۆیان. 190. هەر مرۆڤە و بە دوو مافەوە لەدایک بووە، یەکەم، مافی ئازادی لە هەمبەر خۆی کە هیچ مرۆڤێکی دیکە دەسەڵاتێکی لەم جۆرەی بەسەردا نییە، تەنیا ئەگەر بە هەڵبژاردن و ویستی خۆی بیداتە دەست کەسێکی دیکەوە. دووەم، مافی بە میرات بردنی موڵک و داراییەکانی باوک لەگەڵ برا و گشت ئەندامانی خانەوادەکەی و بەر لە خەڵکی دیکە. 191. لەسەر بنەمای مافی یەکەم تاکەکان بە سروشتی خۆیان ئەرکی گوێڕایەڵ بوون و ملکەچیان بۆ هیچ حکوومەتێک ناخرێتە سەر شان و ناچار نین پابەندی هیچ حکوومەتێک بن تەنانەت ئەگەر لە قەڵەمڕەوی حکوومەتەکەشدا هاتبێتنە دونیاوە. بەڵام ئەگەر نکۆڵی لەو حکوومەتە یاساییە بکەن کە لە سایەیدا لە دایک بوون، دەبێ چاو لەو مافانەیان بپۆشن کە یاسای وڵاتەکە بەوانی بەخشیوە و هەروەها دەست لەو موڵک و داراییانەش بشۆن کە لە باب و باپیرانیانەوە بە میرات بردوویانە ئەگەر موڵک و داراییەکانیش لە ڕێگەی حکوومەتەوە و بە ڕێککەوتن و ڕەزامەندی ئەوانەوە بەدەست هاتبێ. 192. لەسەر بنەمای مافی دووەم، دانیشتوانی هەر وڵاتێک کە ناونیشان و مافی موڵک و داراییەکانی خۆیان بە میرات لەو باوکانەوە بۆ مابێتەوە و گوێڕایەڵ و ملکەچی حکوومەتێک بووبن کە بێ ڕێککەوتن و ڕەزامەندی ئازادانەی ئەوانەوە خۆی بەسەردا سەپاندبن، لە هەمبەر موڵک و داراییەکانی باوک و باپیرانیانەوە خاوەن مافن. جا ئەگەر بێ ویست و حەزی خۆشیانەوە لەگەڵ حکوومەتێک گەیشتبێتنە ڕێککەوتن و هەلومەرجی سەخت و دژواری زۆرەملێش دەسەڵاتی خۆی بەسەر خاوەن موڵکەکانی وڵاتەکەدا سەپاندبێ، چونکە لەو کاتەی کە یەکەمین سەرکردەی جەنگ هەرگیز مافێکی بەسەر خاکی ئەو وڵاتەوە نەبووە،. ئەو خەڵکەی نەوە و میراتگرانی کەسانێکن کە ناچار بوون لە بەرامبەر حکوومەتێکدا خۆ بەدەستەوە بدەن کە کۆت و بەندی خۆی خستۆتە گەردنیانەوە، هەمیشە ئەو مافەیان هەیە ئەو جۆرە حکوومەتە لە خۆیان دوور بخەنەوە و خۆیان لە خراپەی داگیرکردن و زەوتکردن و دەسەڵاتی ستەمکارانەی ئازاد بکەن کە بە هێزی شمشێرەوە بەسەریدا سەپاندوون. تەنیا لەو کاتەدا نەبێ کە حوکمڕانەکانیان بیانخەنە ژێر ئاڵای حکوومەتێکەوە کە خەڵک بە حەز و ویستی خۆیانەوە ڕەزامەندییان لەسەر دەربڕیبێ و لەگەڵیدا ڕێککەوتبن. خەڵک پێیان وایە ئەو یۆنانییە مەسیحییانەی کە نەوەی خاوەن موڵکە دێرینەکانی ئەو وڵاتەن کاتێ دەرفەت یان دەسەڵاتیان بۆ بڕەخسێ دەتوانن لە خراپەی کۆتوبەند و کولافەی نادادپەروەرییەکانی تورکەکان دەرباز ببن کە ماوەیەکی دوور و درێژ لە ژێر دەسەڵاتی ئەواندا ناڵە و هاواریان بوو. کەسیش لەو بارەیەوە گومانی نییە، چونکە هیچ حکوومەتێک مافی داواکاری گوێڕایەڵبوونی لەو خەڵکانە نییە کە ئازادانە لەگەڵی ڕێک نەکەوتوون و هەرگیز ناتوانرێ چاوەڕوانی کارێکی وەهایان لێ بکرێ تەنیا لەو کاتەدا نەبێ کە ئەوان لە دۆخی ئازادییەکی تەواودا بتوانن حکوومەت و فەرمانڕەوایانی خۆیان هەڵبژێرن. یان بەلایەنی کەمەوە چەند یاسایەکی هەمیشەیی و پایەداریان هەبێ کە بەهۆیەوە خۆیان یان لە ڕێگەی نوێنەرەکانیانەوە بتوانن ڕێککەوتن و ڕەزامەندی ئازادانەی خۆیان ڕابگەیەنن. هەروا کاتێ مۆڵەتی مافی موڵکایەتیان هەبێ و داراییەکانیان لەبەردەستی خۆیاندا بێ و هیچ کەس نەتوانێ بێ ڕێککەوتن و ڕەزامەندی خۆیانەوە بەشێکیان لێ زەوت بکا. بێ ئەم مەرجانە، مرۆڤەکان لە سایەی هەر حکوومەتێکدا بن، نەک هەر لە دۆخی ئازادیدا نین، بەڵکوو کۆیلەیەکی ڕاستەوخۆی بە زۆر داگیرکراوی جەنگن. 193. بەڵام با وەهای دابنێین کە سەرکردەی جەنگێکی دادپەروەرانەی براوە لە داگیرکردنی وڵاتێکدا مافێکی لە موڵک و دەسەڵات و هەژموون بەسەر کەسانی شکستخواردوودا هەیە کە بە دڵنیاییەوە مافێکی وەهای نییە. دەسەڵاتە ڕەهاکەی لە درێژەدان بە حوکمڕانیکردندا بە هیچ شێوەیەک پەیڕەوی ئەم بنەمایە ناکات، چونکە لەو کاتەی کە نەوەکانیان مرۆڤی ئازادن، ئەگەر ئەو موڵک و داراییەیان پێ ببەخشێ تا لە وڵاتەکەی ئەودا نیشتەجێ بن، کە بێ ئەمە هیچ بەهایەکی نابێ، هەر شتێک کە پێیان ببەخشرێ تا ئەو کاتەی لە وڵاتەکە نیشتەجێن هی ئەوانە. ئەمە بەو مانایە نییە کە بێ ڕەزامەندی خودی تاکەکەسەکە ناتوانرێ لێی وەربگیرێتەوە. 194. تاکەکەسەکان و جەستەکانیان لەسەر بنەمای مافی سروشتی ئازادن و ماڵ و موڵک و داراییەکانیشیان کەم و زۆر مافی خۆیان و هی ئەوانە نەک سەرکردەی داگیرکەری وڵاتێک. جگە لەمە هیچ موڵکایەتی و مافێک لە گۆڕێدا نییە. سەرکردەی جەنگێکی براوە لە داگیرکردنی وڵاتێکدا لەبەرچاو بگرە کە هەزار هێکتار زەویی دەداتە یەکێک تا لە کاتی تەمەنی خۆیدا سوودی لێ وەربگرێ و کرێی ساڵانەی زەوییەکەش 50 یان 500 پاوەند بدات. ئایا کەسی یەکەم مافێکی هەمیشەیی و کەسی دووەمیش بە درێژایی ژیانی خۆی و بەپێی کرێیە دیاریکراوەکە مافیان نییە؟ ئایا موڵک و دارایی ئەو کەسەی زەوییەکەی بە درێژایی ژیانی بە کرێ گرتووە، ئەگەر بە کورد و کۆشی خۆی پارەیەکی وەها لە زەوییەکە وەدەست بێنێ کە دوو بەرابەری کرێیەکەیە، هی خۆی و مافی خۆی نییە؟ ئایا کەسێ دەتوانێ بڵێ کە پاشا یان داگیرکەری وڵاتێک دوای پێدانی زەوییەکە و بەهۆی ئەو دەسەڵاتەی کە بەهۆی سەرکەوتنەوە بەدەستی هێناوە دەتوانێ سەرتاپای زەوییەکە یان بەشێکی لە کەسێ بستێنێ کە بۆ هەتاهەتایە زەوییەکە بە کرێ دراوەتە خۆی و میراتگرانی؟ یان ئایا دەتوانێ بە ویست و حەزی خۆی ئەو کاڵا و کەلوپەل و بەرهەمانەیان لێ زەوت بکا کە لە زەوییەکەدا بەدەستیان هێناوە؟ ئەگەر بتوانێ کارێکی وەها بکا، ئەو کاتە گشت ئەو پەیمان و گرێبەستە ئازاد و خۆویستانە لە جیهاندا دەوەستن و گرنگی و بەهای خۆیان لە دەست دەدەن. لە دۆخێکی وەهادا هێز و بەرخودان بۆ لەناوبردنیان لە هەر کاتێکدا لە ئاو و هەوا پێویستترە. گشت ڕێکەوتن و قەوڵ و قەراری پیاوان لە دۆخێکی وەهادا شتێک نییە جگە لە پیلان و فڕوفێڵ و شانۆگەرییەکی گاڵتەجاڕانە. ئایا شتێک هەیە پێکەنیناویتر و بێماناتر بێ لەوەی کە من بڵێم بۆ هەتا هەتایە شتێک دەدەمە تۆ تا بە دڵنیایی تەواوەوە بتوانی تاپۆکەی بە ناوی خۆت بکەی و بیفرۆشی و دووبارەش بیکڕیتەوە بەو مەرجەی هەمیشە ئەو خاڵەت لەبەرچاو بێ کە من ئەگەر بمەوێ ئەو مافەم هەیە سبەینێ لێتی وەربگرمەوە؟ 195. لێرەدا مەبەستم نییە دەمەتەقێ لەو بارەیەوە بکەم کە ئایا دەسەڵاتداران یاسای وڵاتەکەیان بەسەریاندا دەسەپێ یان نا، بەڵام لەم بارەیەوە دڵنیایی تەواوم هەیە ئەوان قەرزێکیان لە ئەستۆیە تا ملکەچی یاساکانی خودا و سروشت بن. هیچ دەسەڵات و تاکە کەسێک ناتوانێ ئەرکی ئەنجامدانی یاسای جاویدانی و هەتاهەتاییان لەسەر شان لابەرێ و وایان لێبکا خۆیان لە ئەنجامدانی ئەو ئەرکە بەدوور بخەنەوە. ئەم یاسایانە هێندە مەزن و بەهێزن کە تەنانەت دەتوانن دەسەڵاتداری ڕەها سەبارەت بە بەڵێن و پەیمانەکانی پابەند بکەن. بەخشین و بەڵێندان و بەستنی پەیمان چەند پابەندی و بەڵێنێکن کە لەلایەن خوداوە بڕیاریان لەسەر دراوە و فەرمانی پێکراوە و هەر بەند و بالۆرەیەک کە ماستاوچی و تەڕلووسە بەرلووسە بێنامووسەکان بۆ دەسەڵاتدارانی ئەم جیهانەی هەڵدەبەستن و زۆر جار دەیانەوێ بیانخەنە ڕێزی خوداوە، بێمانا و پڕوپووچە. گشت دەسەڵاتداران، هاوکات گشت ئەو کەسانەی چوونەتە ڕێزیانەوە، بە بەراوردکردن لەگەڵ خودای گەورە. وەک دڵۆپی نێو دەولچێک و تۆسقاڵە خۆڵێکی سەر تەرازوویەکن. 196. بنەما و سەربوردەی دۆخی سەرکەوتن و شکست خواردن ئەوەیە کە ئەگەر دەسەڵاتێک بە هێزی شمشێر وڵاتێکی دیکەی داگیر کرد و حەز و ویست و هزر و بیرێکی دادپەروەرانەی هەبێ مافی دەسەڵاتێکی داپڵۆسێنەرانەی بەسەر گشت ئەو کەسانەوە هەیە کە بە شێوەیەکی کرداری و ڕاستەوخۆ دەستیان لە شەڕەکەدا هەبووە هەروا ئەو مافەشی هەیە لە ڕێگەی کارپێکردن و موڵک و داراییەکانیانەوە زیان و خەرجی جەنگەکەیان بە شێوەیەک پێ ببژێرێتەوە کە هێدمە و زیان بە مافی هیچ کەسێکی دیکە نەگات. ئەو هیچ مافێکی بەسەر ئەو کەسانەوە نییە کە حەزیان بە شەڕ نەکردووە و ڕەزامەندییان لەسەر نەداوە. هەروا هیچ مافێکی بەسەر منداڵانی ئەو کەسانەشەوە نییە کە لە جەنگدا دیلی کردوون. هەروەها ماف و دەسەڵاتی بەسەر موڵک و دارایی ئەو کەسانەشەوە نییە و بەهۆی سەرکەوتنەوە ناتوانێ ناونیشان و ئیمتیاز و مافێکی یاسایی بۆ خۆی دابنێ تا بەسەر ئەوان و نەوەکانیان دەسەڵاتێکی هەبێ. جگە لەمە ئەگەر دەستدرێژی بکاتە سەر موڵک و ماڵیان، لەگەڵ ئەواندا خۆی بخاتە دۆخی جەنگەوە، بە دەستدرێژکار و زەوتکار دەژمێردرێ. لە دۆخێکی وەهادا خۆی و جێنشینەکانی مافی میر و میرنشینییەکی زیاتریان لەو مافە نییە کە هینگار و هۆبای دانیمارکی لە ئینگلتەرادا هەیانبووە، یان ئەگەر سپارتاکۆس ئیتاڵیای داگیرکردایە ئەو مافەی هەبووایە، کە لەم بارەدا ئەگەر خودا دلێری و ئازایەتی بدابووایە ئەو کەسانەی کە لە ژێر دەسەڵاتی ئەودا بوون بە زووترین کات خۆیان لە کۆتوبەندی دیلیەتی ڕزگار دەکرد. لەم ڕووەوە لە سەرووی گشت ئەو ناونیشان و ماف و ئیمتیازانەی کە پاشاکانی ئاشوور بەهۆی شمشێرەوە بەسەر یەهودا هەیانبووە، خودا یارمەتی حزقیای دا تا کۆتایی بە دەسەڵاتی سەپێنراوی ئەم ئیمبراتۆریەتە براوەیە بهێنێ. خواوەند لەگەڵ حزقیا بوو، کاروبارەکانی پەرەیان سەند. لەم ڕووەوە ئەو هاتە مەیدان و دژی شای ئاشوور یاخیبوونی ڕاگەیاند و خزمەتی نەکرد. کتێبی دووەم پاشایان، دەروازەی هەفت 18، کینگ. ئاشکرایە کە ڕزگاربوون لە خراپەی ئەو دەسەڵاتەی کە بە زۆرەملێ نەک دادپەروەرانە بەسەر یەکێک پیادە دەکرێ، هەرچەندە ناوی یاخیبوونیشی بەسەردا بڕابێ، تاوان و پێچەوانە بوون نییە لە بەرامبەر خوداوە، بەڵکو خودا مۆڵەتی بەمە داوە و پشتیوانیشی لێ دەکا. ئەگەرچی بەڵێن و پەیمانێکیش لە گۆڕێدا بێ، بەڵام ئەو بەڵێنە بە زۆرەملێ بەدەست هاتووە نەک بە ویست و ڕەزامەندییەوە، چونکە سەداسەد ئەگەری ئەوە هەیە کە هەر کەسێ چیڕۆکی ئاحاز و حزقیا بە وردی بخوێنێتەوە بۆی ڕوون دەبێتەوە کە خودا لایەنگری لەو جۆرە یاخیبوونە کردووە کە بەهۆیەوە ئاشورییەکان ملیان بە ئاحاز کەچ کرد و دووریان خستەوە و حزقیایان لە ژیانی باوکیدا بە پاشا هەڵبژارد. ئەوەشی بۆ ڕوون دەبێتەوە کە حزقیا بەهۆی پەیمانێکەوە ڕێز و حورمەتی نواند و بە درێژایی ماوەکە ڕێزی لێ گرت. بەشی حەڤدەیەم، سەبارەت بە دەسەڵاتی زەوتکردن و زۆرەملێ. 197. بە هەمان ئەو شێوەیەی کە دەتوانرێت سەرکەوتن و داگیرکردن و ڕامکردن و ملپێکەچکردنی زۆرەملێیانە بە زەوتکردن و دەستدرێژی دەرەکی ناوببرێ، دەتوانرێت زەوتکردن و زۆرەملێ بە جۆرێک لە زاڵبوون و سەپاندنی دەسەڵاتی زۆرەملێیانە و ڕامکردن و ملپێکەچکردنی ناوەخۆیی ناوببرێ. تەنیا جیاوازییەک ئەوەیە کە کەسی دەسەڵات سەپێنی زەوتکار هەرگیز ناتوانێت مافێک وەدەست بێنێت، چونکە داگیرکردن و سەپاندنی دەسەڵاتی زۆرەملێیانە شتێک نییە جگە لەوەی کە کەسێکی دیکە ماڵ و موڵکی کەسێک داگیر بکا و بیکاتە موڵکی خۆی. ئەم ڕەفتارە تا ئەو شوێنە بە داگیرکردن و سەپاندنی دەسەڵاتی زۆرەملێیانە دەژمێردرێ کە بێ هیچ گۆڕانێک لە شێوە و ڕێوشوێن و یاساکانی حکوومەت شتێک لە بەردەستی کەسێک بچێتە دەر و کەسێکی دیکە بیکاتە موڵکی خۆی و مامەڵەی پێ بکا. چونکە ئەگەر داگیرکار و زەوتکار پانتایی دەسەڵات و داگیرکارییەکانی خۆی لەو شتەوە فراوانتر بکا کە مافی دەسەڵاتداران و حوکمڕانە یاساییەکانی پێکهاتەیەکی سیاسی بێ، خۆویستی و دیکتاتۆریەت و زۆرداریش دەخرێتە سەر داگیرکردن و دەستدرێژیەکە. 198. لە گشت حکوومەتەکانی یاساییدا، دیاریکردن و دامەزراندنی کەسانی یاسادانەر بە هەمان ئەندازە سروشتی و پێویستە کە شێوەی خودی حکوومەتەکە و ئەو شتەیە کە بناغەڕێژی و جێگیرکردنی یەکەمین جار لە خەڵکەوە سەرچاوەی گرتووە. ئانارشیەت زیاتر هاوشێوەی ئەوەیە کە هیچ شێوە حکوومەتێک بوونی نەبێ یان وەک ئەوە وەهایە کە ڕازی بین و لەسەر ئەوە ڕێک بکەوین کە حکوومەتێکی پاشاییمان هەبێ، بەڵام هیچ نەخشە و بەرنامە و پلانێکمان بۆ دامەزراندنی پاشایەکی دەسەڵاتدار نەبێ. لەمڕووەوە گشت پێکهاتەکانی سیاسی بە شێوەی حکوومەتێک بناغەڕێژ کراون کە بۆ دامەزراندنی ئەو کەسانەی پشکێکیان لە فەرمانڕەواییکردندا هەیە، خاوەنی چەند یاسا و بەرنامەیەکی پەسندکراون. هەر کەسێک بەشێک لە دەسەڵات و حوکم بە ڕێگەیەکی جیا لەو ڕێگەیەی کە کۆمەڵگە ڕێگەی پێداوە و پەسندی کردووە بەسەر خەڵکیدا پیادە بکا، ئەو مافەی نییە خەڵک گوێڕایەڵی بن و ملکەچی بن، جا گەر شێوەی پێکهاتەی سیاسی هێشتا هەر پایەداریش بێ. بەڵام هیچ لەو مەسەلەیە ناگۆڕێ. چونکە ئەو کەسێک نییە کە یاسا داینابێ، لە ئەنجامدا ئەو کەسە نییە کە خەڵک لەگەڵیدا بە ڕێکەوتن گەیشتبن و گرێبەستێکیان لەگەڵدا مۆر کردبێ. داگیرکارێکی وەها یان هەر کەسێکی دیکە کە هێزی لەوە وەرگرتبێ. هیچ ناونیشان و پۆست و مافێکی نییە، تەنیا لەو کاتەدا نەبێ کە خەڵک هەم ئازادی ڕێککەوتن و ڕەزامەندی دەربڕینیان هەبێ و هەم بە شێوەیەکی کرداری ڕێککەوتبن لەسەر ڕەزامەندی دەربڕین لەسەر ئەو دەسەڵاتەی کە تا ئەو کات زەوتی کردبوو. بەشی هەژدەیەم سەبارەت بە ستەمکاری و سەپاندنی دەسەڵاتی سەرکوتکار. 199. بە هەمان ئەو شێوەیەی کە زۆرەملێ و داگیرکاری سەپاندن و پیادەکردنی زۆرەملێیانەی دەسەڵاتە بەسەر ئەو کەسەی کە خاوەن مافە، سەپاندنی دەسەڵاتی سەرکوتکارانەی داپڵۆسێنەریش پیادەکردنی دەسەڵاتێکە کە هیچ کەسێک ناتوانێ مافی بەکارهێنانی هەبێ. ئەمە بەکارهێنانی هەمان ئەو هێزەیە کە لە دەستی هەر کەسێکدا بێ نەک هەر بۆ سوود و بەرژەوەندی کەسانی ژێر دەسەڵاتی خۆی بەکاری ناهێنێ، بەڵکو بۆ سوود و ئیمتیازی خودی خۆی بەکاری دەهێنێ. کاتێ کە حوکمڕان بە هەر ناونیشان و لە ژێر هەر بڕ و بیانوویەکدا لە جیات یاسا ویست و حەزی خۆی وەک ڕێوڕەسم و ڕێبازێک لێ کرد، بڕیار و دەسەڵاتی خۆی نەک هەر بۆ پارێزگاری کردنی موڵک و ماڵی خەڵکەکەی ژێر دەسەڵاتی بەکار ناهێنێ، بەڵکو بۆ تێرکردنی حەز و داباراندنی ڕق و کینە و هەڵپە و چڵێسی و گشت حەز و ویستێکی دیکەی ناپەسەند بەکار دەهێنێ. 200. ئەگەر کەسێک گومان لە ڕاست و دروستی ئەم بەڵگە و ئاماژەیە بکە کە لەلایەن فەرمانگوزارێکی بێ ناونیشانەوە سەرچاوەی گرتووە، هیوادارم حوکمڕانی و فەرمانەکانی پاشایەک یەخەی بگرێتەوە. جیمزی یەکەم پاشای ئینگلترا لە وتاردانێکی لە ساڵی 1603 لە بەرامبەر پارڵەماندا دەڵێ من هەرگیز لە داڕشتن و مشتوماڵکردنی یاسای گشتی و یاسا باش و گونجاوەکاندا ئامانجی تایبەتی خۆم لە پێش خێر و خۆشی و بەرژەوەندی گشتی و سەرجەم پێکهاتەی سیاسی دانانێم. هەرگیز وا نایەتە خەیاڵمەوە کە سامان و خێر و خۆشی و بەختیاری پێکهاتەی سیاسی سەرچاوەی لە زۆرترین خۆشگوزەرانی و بەختیاری ژیانی تایبەتی منەوە گرتبێ. ئەو خاڵەی کە بەهۆیەوە دەتوانرێ یەکسەر پاشایەکی یاسامەدار لە پاشایەکی داپڵۆسێنەری زەوتکار جیا بکاتەوە ئەوەیە کە، لەو کاتەی کە سەرۆکێکی لووتبەرز و پلەوپایەخواز وای بە خەیاڵدا دێ کە خەڵکانی ژێردەسەڵات و قەڵەمڕەوەکەی تەنیا بۆ ڕازیکردن و وەدیهێنانی خواست و حەزە ناماقووڵەکانی دروست بوون، ئەوا پاشایەکی دادپەروەر و کارجوان، بە پێچەوانەوە بیروباوڕی وەهایە کە ئەویان بۆ ئەوە دیاری کردووە تا بۆ خەڵکەکەی ژێردەسەڵاتی خۆی سامان و دارایی و خۆشگوزەرانی فەراهەم بکا. دووبارە لە وتاردانەکەی خۆیدا لە بەرامبەر پارڵەمان لە ساڵی 1609 دا دەڵێ، پاشا بۆ چاودێریکردنی یاسا بنەڕەتییەکانی قەڵەمڕەوی پاشایەتییەکەی خۆی لە بەرامبەر سوێندێکی دوانەدا پابەند دەکا. ئەو وەک پاشایەک ئەرکی پاسەوانیکردن و پارێزگاریکردنی خەڵک و هەروا پاراستن و چاودێریکردنی یاساکانی قەڵەمڕەوی پاشایەتیەکەی خۆیەتی و بە شێوەیەکی ئاشکرا بەهۆی ئەو سوێندەی کە لە ڕێوڕەسمی تاج لەسەرناندا خواردوویەتی وەک هەر پاشایەکی دادپەروەر لە قەڵەمڕەوێکی پاشایەتیدا سەقامگیر و جێگیر بووە. ئەرکی چاودێریکردنی ئەو پەیمانەیە کە لەسەر بنەمای یاسای پەسندکراوەوە بۆ دامەزراندنی حکوومەتی خۆی لەگەڵ خەڵکدا گرێی داوە. ئەم پەیمانە ڕێک وەک ئەو پەیمانەیە کە خواوەند دوای لافاو و تۆفانەکە لەگەڵ نووحدا بەستای. لەمە بەدواوە ئەم پەیمانە لە بەشی تۆکردن و هەڵگرتنەوەی بەروبوومدا لە سەرما و گەرما، لە هاوین و زستان، لە ڕۆژ و شەو، تا ئەو کاتەی کە زەوی پایەدارە و ماوەتەوە، هەرگیز ناوەستێ. لەم ڕووەوە ئەو پاشایەی کە لە قەڵەمڕەوی پاشایەتییەکەیدا جێگیر و سەقامگیر بووە و حوکمڕانی دەکا، هەر لەگەڵ ئەوەی یاساکانی خۆی لەبەرچاو دوور بخاتەوە و دەستیان لێ بکێشێتەوە، پاشابوونی خۆی واز لێ هێناوە و چۆتە ڕێزی داپڵۆسێنەرێکی دڕندەی سەرکوتکارەوە. کەمێک دوای ئەمە دەڵێ، لەبەر ئەوە ئەو پاشایانەی کە داپڵۆسێنەر و زەوتکار بوونە بە درۆ سوێندیان نەخواردووە لەوەی کە خۆیان پابەندی یاساکانی خۆیان کردووە و خۆشحاڵ و شادومان دەبن و ئەو کەسانەی کە بیانەوێت دژ بەمە بیانجولێنن و بە ڕەوتێکی پێچەوانەیان دەببەن خیانەت بە دژی ئەوان و پێکهاتەی سیاسی دەکەن. لەم ڕووەوە ئەو پاشا هەڵکەوتوو و دانا و ڕۆشەنبیرەی کە بە چاکی درک بە مەسەلەکان دەکا، جیاوازییەک لە نێوان پاشایەک و داپڵۆسێنەرێک دادەنێ و دەبینێ کە یەکێکیان دەسەڵاتی خۆی بە یاسا دیاری دەکا و کردارەکانی لە چوارچێوەی یاسادان و بەرژەوەندی گشتی دەکاتە ئامانجی حکوومەتەکەی و ئەوی دیکەش گشت خواست و حەزەکانی خۆی لەسەر لیستی کارەکانی دادەنێ. 201. ئەگەر وەها خەیاڵ بکەین کە ئەم کەموکاسییە تەنیا لە حکوومەتەکانی پاشایەتیدا دەوەشێتەوە، زۆر بە هەڵەدا چووین. شێوەکانی دیکەی حکوومەتیش ئامادەیی ئەوەیان تیادا هەیە کەموکورتی لەم جۆرەیان تێبکەوێ. چونکە لە هەر شوێنێک دەسەڵات و هێز بۆ حوکمڕانی بەسەر خەڵکدا هەبێ و بە مەبەستی پارێزگاری بێ لە موڵک و ماڵ و داراییان، بدرێتە دەستی کەسێکەوە و ئەویش بۆ مەبەستی دیکە و بۆ بێهێزکردن و لاوازکردن و ئازاردانی خەڵک بەکاری بێنێ، یانیش ناچاریان بکا خۆیان ڕادەستی فەرمانە ڕەها و دیکتاتۆری و ناپەسندەکانی بکەن، ئەوا هێز و دەسەڵاتێکی وەها ستەمکار و داپڵۆسێنەرانەیە. جا گەر لە دەستی تاکە کەسێک یان چەند کەسانێکدا بێ. بە پێی ئەم بنەمایەوە، بە هەمان ئەو شێوەیەی کە 30 کەس لە ئەسینا داپڵۆسێنەرانە و سەرکوتکارانە حوکمڕانییان دەکرد، یەک کەسیش لە سیراکۆس داپڵۆسێنەرانە و دیکتاتۆریانە حوکمڕانی کرد و هەروا دەسەڵاتێکی بەرگەنەگیراوی حوکمڕانانی دە کەسی لە ڕۆما لەوان باشتر نەبوو، بەڵکو کەوتبوونە نێو هەمان دۆخی ناپەسندەوە. 202. لە هەر شوێنێکدا یاسا بوەستێ و کاری پێ نەکرێ، ستەم و زۆرداری و دیکتاتۆرییەک دەست پێ دەکا. تەنانەت ئەگەر یاسا لە سنووری خۆیدا بۆ ئازار و هێدمەگەیاندن بە کەسێک دەستدرێژی کردبێ و سنووری بەزاندبێ و هەر کەس لەسەر کورسی حوکمڕانی و دەسەڵاتدا لەو سنوورە دەرچوو کە یاسا بۆی دیاری کردووە و بێ ڕێگە پێدانی یاساییەوە هێزی ژێردەستی خۆی بەسەر فەرمانبەر و هاوڵاتیاندا پیادە بکا، دەسەڵاتداربوون و سیفەتی سەرۆکایەتیەکەی کۆتایی هاتووە و هیچ ڕەواییەکی نەماوە. کاتێ دەسەڵاتدار بێ مافی ڕەوای حوکمڕانی دەیەوێ دەسەڵاتی خۆی بەگەڕ بخا، دەتوانرێ حیسابی هەمان ئەو کەسەی بۆ بکرێ کە دەیەوێ بە زۆرەملێوە دەستدرێژی بکاتە سەر مافی کەسێکی دیکەوە. بۆیە خەڵک دەتوانن چۆن مامەڵە لەگەڵ دەستدرێژکارێک دەکەن بە هەمان شێوە ڕووبەڕووی دەسەڵاتی ناڕەوای حوکمڕانێکی داپڵۆسێنەر ببنەوە. ئەم مەسەلەیە سەبارەت بە دادوەرە ژێردەست و بێدەسەڵاتەکانیش ڕاست دەردەچێ. ئەگەر کەسێک فەرمانی ئەوەی لە دەست بێ کە لە شەقامێکدا بموەستێنێ و بیەوێ بە زۆرەملێ بێتە ماڵەکەمەوە و حوکمەکە پیادە بکا، لە کاتێکدا دەزانم کە ئەو تەنیا دەسەڵاتی ئەوەی هەیە لە دەرەوەی ماڵەوە دەستگیرم بکا، دەتوانم بە هەمان شێوە دژی بوەستمەوە کە دژی دزێک دەوەستمەوە. خۆشحاڵ دەبم ئەگەر کەسێ سەبارەت بەو مەسەلەیە ئاگادارم بکاتەوە کە بۆچی نابێ ئەم فەرمانە سەبارەت بە باڵاترین دادوەر و قازیدا بە هەمان شێوە پیادە بکرێ کە سەبارەت بە پایە نزمترینی ئەوانەوە پیادە دەکرێ. ئایا کارێکی بەجێیە کە برا گەورەکەم بەو هۆیەی کە زۆرترین پشکی لە موڵک و سامانی باوکمدا هەیە ئەو مافەی هەبێ پشکی برا بچووکترەکانی داگیر بکا؟ یان پیاوێکی دەوڵەمەند کە خاوەنی سەرتاپای وڵاتە، بەو هۆیەوە ئەو مافەی هەبێ کە هەر کاتێ بیەوێ دەست بەسەر ماڵ و باغی هاوسێیە هەژارەکەی خۆیدا بگرێ؟ بە هەمان ئەو شێوەی کە زیانگەیاندن بێ بوونی مافی دەسەڵات و بڕیارێکی ڕەوا هیچ بەڵگە و لۆژیکێکی نییە، بوونی دەسەڵات و سامانی زیاد، تەنانەت زیاتر لەو ئەندازەی کە کوڕانی ئادەم هەیانبوو، نەک هەر بەڵگە و پاساوێک نییە بۆ زەوتکردن و ستەم بە تەنیا، بەڵکو دەتوانێ توندتریشی بکا. لەبەرئەوەی ئەفسەرێکی پلە بەرز بە بەراوردکردن لەگەڵ ئەفسەرێکی پلە نزمتر مافێکی زۆرتری نییە لە چوارچێوەی فەرمانەکانی خۆی بچێتە دەرەوە، کارێکی وەها لەلایەن پاشایەکیشەوە بە بەراورد لەگەڵ پاسەوانێکدا توانای بەرگریکردنێکی زۆرتری نییە، بەڵام بۆ پاشا خراپتریش دەشکێتەوە، چونکە خەڵک متمانەیەکی زیاتریان پێی هەیە و باوەڕێکی زیاتریان پێ بەخشیوە و لەهەمبەر براکانی بەرپرسیاریەتێکی زۆرتری لەسەر شانە و گریمانەکە لەوەدا خۆ دەبینێتەوە کە بەهۆی ئەو ئیمتیاز و مافانەی وەک ڕادەی خوێندن و بڕوانامەی خوێندن، جۆری کار و پیشە و ڕێنمایی و سەرپەرشتی، زانیاری و دانشێکی پتری لە هەمبەر پێوەرە دروست و نادروستەکاندا هەیە. 203. لەبەر ئەوە ئایا دەتوانرێ خەڵک دژی دەسەڵاتی حوکمڕانێک بوەستنەوە؟ ئایا دەکرێ هەر کاتێ تاکێک خۆی بە دڵتەنگ و ستەملێکراو زانی و بێ ئەو وێناکردنەی کە دەسەڵاتدار مافی ئەوەی نییە ستەمێکی وەهای پێ ڕەوا ببینێ دژی بوەستێتەوە؟ ئەم مەسەلەیە دەبێتە هۆی پەرێشانی و سەرەونگوون بوونی گشت ڕژێمەکانی سیاسی و لە جیات حکوومەت و سیستەم و یاسا، جگە لە پاشاگەردانی و سەرگەردانی هیچی دیکە بە دوای خۆیدا ناهێنێ. 204. وەڵامی من بۆ ئەم پرسیارە ئەوەیە کە نابێ هێز بەکار بهێنرێ تەنیا لە بەرامبەر شتە نایاسایی و ناڕەواکان نەبێ. هەر کەسێ لە هەر هەلومەرجێکی دیکەوە دژایەتییەکی بکا، خۆی خستۆتە ژێر ڕەحمەتی مەحکوم بوونێکی دادپەروەرانەی خودا و خەڵکەوە و هەروا وەک چۆن زۆربەی جار ڕاوبۆچوونیشی لەبارەوە دراوە هیچ مەترسی و سەرگەردانیەک بەدوای خۆیدا ناهێنێ لەبەر ئەوەی 205 یەکەم، بە هەمان ئەو شێوەی کە لە هەندێ وڵاتدا کەسی دەسەڵاتدار بە پێی یاسا پیرۆزە و لەمڕۆوە هەر بڕیار و فەرمان و کارێک ئەنجام بدا پاشا هەر وەک چۆن لێپرسینەوەی لەگەڵدا ناکرێ بە هەمان شێوەش هیچ دەسەڵاتێکی بەسەردا ناسەپێ و سەرزەنشتکردن و حوکمدانی دادگایی نایگرێتەوە، بەڵام خەڵک هەر دەتوانێت دژی ڕەفتارە نایاساییەکانی ئەفسەرانی پلە نزم و ئەو کەسانە بوەستێتەوە کە بەهۆی ئەوەوە دامەزراون و پلە و پایەیان پێدراوە. لەو کاتەش خەڵک دەتوانێت دژی ئەم جۆرە پاشایانە بوەستێتەوە کە خۆی خستبێتە بەرەی جەنگی دژ بە گەلەکەی و جەنگی لە دژیان ڕاگەیاندبێ و حکوومەت هەڵبوەشێنێتەوە و ئەوان بخاتەوە دۆخی بەرگری لەخۆکردنی سروشتییەوە کە مافی گشت کەسێکە. لە هەلومەرجێکی وەهادا چ کەسێک دەتوانێ بڵێ کە دەرەنجام و ئاقیبەتی کارەکان بە کوێ دەگەن؟ یەکێک لەو وڵاتە پاشایەتییە هاوسێیانەش وەک نموونەیەکی نائاسایی پیشانی جیهان بدا. لە گشت دۆخەکانی دیکەدا پیرۆزی کەسی دەسەڵاتدار لە گشت ناهەمواری و توندوتیژی و زیان و هێدمەکان بێبەری بکا کە بەهۆیەوە تا ئەو کاتەی حکوومەتەکە بەرقەرارە و یاسای بنەڕەتی ئاقڵانەتر ناتوانێ بوونی هەبێ پارێزراو بێ. ئەو زۆربەی کات لە مەترسیدا نییە و بە تەنیا ناتوانێ ئاسایشی خۆی پەرە پێ بدا و فراوانتری بکا و جەستەی کۆمەڵگا سەرکوت بکا. ئەو توانایەشی نییە کە بە تەنیا یاساکان لە ناو ببا. بۆیە دەبێ چەندەها کەموکورتی و لاوازی هەبێ و زۆر بەدکار و شەڕخواز و بەدڕەوشت بێ ئەگەر بیەوێ کارێکی وەها ئەنجام بدا. ئەو گرفتانەی کە ڕەنگە لە هەندێ بارودۆخ و بەوەی هەندێ هێدمەی تایبەتەوە لەو کاتەدا ڕووبدەن کە دەسەڵاتدارێکی بێپەروا دەگاتە پاشایەتی بەهۆی ئاشتی و ئارامی گشتی و ئاسایشی حکوومەتەوە کە دەسەڵاتداری گشتی بەرقەراری کردووە بە باشی قەرەبوو کراوەتەوە و چاک کراوەتەوە. لەم ڕووەوە سەرەتای خۆدوورگرتنە لە مەترسییەکان. بۆ جەستەی کۆمەڵگەیەک ئاوا بێ مەترسیترە کە چەند ئەندامێکی ئاسایی، لە هەندێ هەلومەرجدا بکەونە ژێر مەترسی و زیانپێگەیشتنەوە نەک بەرزترین و باڵاترین تاک بە ئاسانی و بە هۆی چەند شتێکی بێ بایەخەوە بکەونە بەر مەترسیەوە. 206، دووەم. بەڵام ئەم ماف و ئیمتیازەی کە تایبەتە بە پاشاوە ڕێگر نابێ لە لێپرسینەوە و دژایەتیکردن و بەرپەرچدانەوە و بەرهەڵستیکردنی ئەو کەسانەی بە شێوەیەکی نادادپەروەرانە هێز و دەسەڵاتی خۆیان بەکارهێناوە. جا ئەگەر وەهاش نیشان بدەن کە لەلایەن ئەو پاشا ڕێگەیان پێدراوە و ڕێگاپێدانێک کە یاسا فەرمان و دەسەڵاتی جێبەجێکردنی پێنەداوە. ئاشکرایە کە ئەو کەسەی بۆ دەستگیرکردنی کەسێک فەرمانی پاشای لەبەردەستدایە، نە دەتوانێ بە زۆرەملێ بچێتە ماڵەکەیەوە، نە دەشتوانێ ئەم فەرمانە لە هەندێ ڕۆژدا یان لە هەندێ شوێندا جێبەجێ بکا. جا گەر دەرهاوێشتەش لە ڕێگەپێدان و فەرمانی دەستگیرکردنەکەشدا نەبێ. ئەم سنووربەندی و چوارچێوانە سنووربەندی و چوارچێوەی یاسایین بەو مانای کە ئەگەر کەسێک بیبەزێنێ، ڕێگەپێدانەکەی پاشا بیانوو بۆ کارەکەی ناهێنێتەوە و ڕەوایەتی پێنابەخشێ. چونکە لەو کاتەی فەرمان و دەسەڵاتی فەرماندەیی پاشا تەنیا بەهۆی یاساوە پێی بەخشراوە، ئەو ناتوانێت دەسەڵاتێکی ئاوای بڕیاردان و ڕەفتارکردن بە کەسێک بدا کەوا کاری نایاسایی ئەنجام بدا. یان بەهۆی ئەو دەسەڵاتەی ڕەفتارکردنەوە کە لە هەمبەر ئەنجامدانی کارێکی وەها خراوەتە دەستی، ڕەوایەتی بداتە کارە ناڕەواکەی. کاتێ دەسەڵاتدارێک مافی ئەوەی نییە ڕێگە بە کەسێک بدا فەرمانێکی نایاسایی بۆ جێبەجێ بکا، ئەو فەرمانە ناڕەوایەی بە ئەندازەیەک پووچ و بێمانایە، هیچ جیاوازییەکی لەگەڵ فەرمانی کەسێکی ئاسایی نییە کە هەر لە خۆیەوە بێ بوونی هیچ مافێکی یاسایی بڕیارێک دەردەکا. تەنیا جیاوازییەکی ئەو دوو کەسە لەوەدایە کە دەسەڵاتدارەکە بۆ گەیشتن بە هەندێ ئامانج، هەندێ مافی فەرماندەرکردنی هەیە و کەسی ئاسایی هیچ دەسەڵاتێکی فەرماندەرکردنی نییە، چونکە مافی ڕەفتار و هەڵسوکەوتکردن بە شێوەیەکی دیاریکراو لەلایەن فەرماندەرییەکەوە دیاری دەکرێ نەک ڕێگەپێدانەوە. فەرماندەری و فەرماندەرکردنیش بە دژی یاسا بوونی نییە. بەڵام لەگەڵ بوونی ئەم بەرهەڵستییەشەوە خودی پاشا و مافی فەرماندەرییەکەی پارێزراون و دوورن لە هەر جۆرە مەترسییەک و بە هیچ شێوەیەک لەسەر حوکمڕان و خودی حکوومەتەکە بە مەترسی دانانرێ. 207. سێیەم، وێنای حکوومەتێک بکە کە تێیدا پاشا یان سەرۆک پیرۆزییەکی وەهای نییە. لەگەڵ ئەمەیشدا شێوازی بەرگری ڕەوا لە بەرامبەر کارە نایاساییەکانی دەسەڵاتی ئەودا بە هەر بەڵگەیەکی بچووک و کەمبایەخەوە پاشا ڕووبەڕووی مەترسی ناکاتەوە یان حکوومەت ناخاتە حاڵەتی تەنگەتاوییەوە چونکە لەوکاتەی کە تاکی هێدمە بەرکەوتوو و زیانلێکەوتوو دەتوانێ خەیاڵی ئاسوودە بێ و بە پەنابردنە بەر یاساشەوە قەرەبووی زیانەکانی دەکرێتەوە، هیچ بەهانەیەک بۆ بەکارهێنانی هێزی سەرکوتکار بوونی نییە، چونکە هێز تەنیا لەو کاتەدا بەکاردێ کە ڕێگەی پەنابردنە بەر یاسا داخرابێ. چونکە هیچ شتێک پاساو نابەخشێتە بەکارهێنانی هێزێکی نادادپەروەرانە، تەنیا لەو کاتەدا نەبێ کە گشت ڕێگەکانی پەنابردنە بەر یاسا داخرابن و تەنیا بەکارهێنانی ئەو هێزەشە کە تاک دەخاتە دۆخی جەنگەوە و ڕەوایەتی دەداتە بەرپەرچدانەوەی ئەو هێزە. کاتێ پیاوێکی شمشێر بەدەست کە ڕەنگە من دوانزە سنتیشم لە گیرفاندا نەبێ بیەوێ کیفی پارەکەم لێ بستێنێ، من بە پێی یاسا دەتوانم بیکوژم. سەت پاوەند دەدەمە کەسێکی دیکە تا لەو کاتەی من دانیشتووم بۆ من ئاگاداری لێ بکا و ئەویش دوای هەڵسانەوەی من لە دانەوەی خۆی دەبوێرێ. ئەگەر من بۆ وەرگرتنەوەی هەوڵ بدەم ئەو شمشێری خۆی ڕادەکێشێ تا بە زۆر بەرگری لە خاوەندارییەکە بکا. ئەو هێدمەیەی کە ئەم کەسە بە منی گەیاندووە سەت جار یان ڕەنگە هەزار جار لەو هێدمەیە زیاتر بێ کەوا کەسەکەی دیکە ڕەنگە مەبەستی بووبێ پێمی بگەیەنێ. کەسێکم کوشت بەر لەوەی هیچ زیانێکم پێ بگەیەنێ، لەگەڵ ئەوەشدا من بە پێی یاسا دەتوانم کەسی یەکەم بکوژم و ناتوانم ئازار و زیانێک بە دووەم کەس بگەیەنم. بەڵگەی ئەم مەسەلەیە زۆر ڕوونە. لە بەرامبەر ئەو کەسەی کە بە بەکارهێنانی هێز هەڕەشەی لە ژیانم کرد، دەرفەتی ئەوەی نەهێشتووە پەنا بەرمە بەر یاسا تا پارێزگاری لە ژیانی خۆم بکەم و کاتێ ژیانی خۆشم لەدەستدا، بۆ پەنابردنە بەر یاسا زۆر درەنگە. یاسا ناتوانێ ژیانی من لە جەستە مردووەکەمدا وەربگرێتەوە. هێدمە و زیانی مەرگ قەرەبوو ناکرێتەوە و بۆ پێشگرتنیشی یاسای سروشتی مافی کوشتن و لەناوبردنی کەسێکی بە من داوە کە جەنگ بە دژی من ڕادەگەیەنێ و خۆ دەخاتە بەرەی جەنگی دژ بە منەوە و هەڕەشەی کوشتنم لێ دەکا. بەڵام لە هەلومەرجی دیکەدا کە ژیان و تەمەنم لە مەترسیدا نییە، دەتوانم سوود لە تایبەتمەندی. پەنابردنە بەر یاسا وەربگرم و بەهۆی یاساوە قەرەبووی سەت پاوەندم بۆ بکرێتەوە. 208. چوارەم، بەڵام ئەگەر کارە نایاساییەکانی دەسەڵاتدار بە پشتیوانی ئەو دەسەڵات و هێزەی وەدەستی هێناوە درێژە بکێشێ و لەلایەن هەمان دەسەڵاتەوە ڕێگری لە ئەرک و ڕێوشوێنەکانی یاسایی بکرێ، هێشتا هەر مافی بەرهەڵستیکردن تەنانەت لە دۆخی ستەم و دەستدرێژیی ئاشکراشدا بە چەند بەڵگەیەکی بچووک و بێبایەخ جاڕسبوون و هەراسانی کتوپڕ بۆ حکوومەت دروست ناکا. چونکە ئەگەر ئەم ڕەفتارانە تەنیا ڕووبەڕووی ژمارەیەکی کەمی خەڵکی ئاسایی بکرێتەوە، جا ئەگەر ئەوان مافی بەرگری لەخۆکردنیشیان هەیە و دەتوانن بە زۆر و هێز ئەو شتە وەدەست بهێننەوە کە بەهۆی هێزێکی نادادپەروەرانەی نایاساییەوە لێیان سەندراوە، بەڵام ئەم مافە بە ئاسانی نایانخاتە نێو کێشە و ململانێیەکی مەترسیداری وەهاوە کە دڵنیابن لەناو دەچن. ئەوەی کەسێک یان ژمارەیەک کەسی ستەمدیدە دەیانەوێت جیاوازە لە کۆی داواکاری خەڵک. لەوکاتەی کە کۆی خەڵک سوودێکی تیادا نەبینن دژی حکوومەت ناوروژێن و هەراسانیەک بۆ حکوومەت دروست ناکەن، ئەم مەسەلەیە ڕێک بە هەمان ئەندازە نەکردەییە کە شێتێکی زنجیر پساو یان سەرمەستێکی ناخۆشنوود بیەوێ دەوڵەتێکی سەقامگیر سەرەونگوون بکا. چونکە خەڵک حەزێکی ئەوتۆیان بۆ پەیڕەوکردنی هیچ یەکێک لەوانە نییە. 209. بەڵام ئەگەر هەر یەکێک لەو کردارە نایاساییانە یەخەی زۆربەی خەڵک بگرێ و باڵی خۆی بەسەر زۆرینەدا بکێشێ، یان ئەگەر ئازار و ستەمکاری ئاراستەی ژمارەیەکی کەمی خەڵک بکرێتەوە و بە شێوەیەک بێ کە پێشینە و شوێنەوارەکەی بە هەڕەشەیەک بۆ سەر گشتی خەڵک بێتە بەرچاو و ئەوان لە ناوەوەی خۆیاندا باوڕی تەواویان بەوە هێنابێ کە یاساکان و لەگەڵ ئەویشدا دارایی و ئازادی و ژیان و لەوانەیە ئایینیشیان لە مەترسیدا بێ، من ناتوانم بڵێم کە چۆن چۆنی دەکرێ جڵەوگیری لەو بەرهەڵستی و بەرخودانەی ئەوان دەکرێ کە لە بەرامبەر دەسەڵات و هێزێکی نایاساییدا گرتوویانەتە بەر. دان بەوەدا دەنێم کە ئەمە گرفتێکە و گشت حکوومەتەکان لەو کاتە ڕووبەڕووی دەبنەوە کە فەرماندار و دەسەڵاتدارانیان کارەکان دەگەیەننە سنوورێک کە بە تەواوی ببنە جێگەی گومانپێبردنی خەڵکەوە. ئەمەش مەترسیدارترین هەلومەرجێکە کە لەوانەیە خۆیان بخەنە نێویەوە. لە دۆخێکی وەهادا ئەوان کەمتر دەچنە بەر دڵسۆزی و بەزەییەوە و وا باشترە خۆیان لەوان بەدوور بخەنەوە. بۆ فەرمانداری و حوکمڕانی کە بەڕاستی پێویستی بە لەبەرچاوگرتنی بەرژەوەندی خەڵک و پاراستنی ئەوان و یاساکانە، کارێکی زۆر نەکردەیی و مەترسیدارە کە دەسەڵاتداران نەهێڵن خەڵک بیانبینن و دەردەدڵی خۆیان بۆ بکەن. ئەگەر دەسەڵاتداران گوێ لە هاوار و ناڵەی خەڵک نەگرن، خەڵکەکە وەها هەست دەکەن کە حوکمڕانانیان وەک ئەو باوکانەیان لێهاتووە کە نایەڵن منداڵانیان خۆشەویستی و ڕادەی سۆزیان ببینن. 210. بەڵام ئەگەر خەڵک شایەتی ئەوە بن کە چەند کردارێکی جیاواز لە بانگەشەکانی دەسەڵاتداران ئەنجام دەدرێن و دەسەڵاتداران قسە و کرداریان پێچەوانەی یەکترە، ئەگەر فڕوفێڵ و تەڵەکەبازی بۆ خۆدزینەوە و خۆڕزگارکردن لە دەستی یاسا بەکاربهێنرێ و متمانە بە مافی دەسەڵاتی بڕیاردانی تایبەتی دەسەڵاتداران کە دەسەڵاتێکی دڵخوازانەیە بۆ ئەنجامدانی هەندێ کار خراوەتە بەردەستی دەسەڵاتدارەوە تا بۆ بەرژەوەندی گشتی نەک زیانگەیاندن بە خەڵک بەکاری بێنێ، دژی ئەو ئامانجە بەکار بهێنرێ کە مافی دەسەڵاتی بڕیاردانی تایبەت بەهۆیەوە پەسندکراوە و خراوەتە بەردەستی دەسەڵاتدار. ئەگەر خەڵک بەوە بزانن کە کارگەران و ئەو داوەرە پلە نزمانەی کە بۆ گەیشتن بە ئامانجە ڕەواکان هەڵبژێردراون، لە هەمبەر ئەو سەرپێچیانەی دەیکەن پشتگیریان لێ دەکرێ یان دەخرێنە پەراوێزەوە، ئەگەر ئەوان بینەری چەند ئەزموونێکی دەسەڵاتی دڵخوازانە بن بزانن کە بە شێوەیەکی نهێنی پشتگیریان لێ دەکرێ، گەرچی لە بەرچاوی گشت خەڵکدا کە زیاتر لە هەر شتێک دەستەکان پێیان ڕادەگا وێنەیەکی دژ و پێچەوانەیان پێ نیشان بدرێ و بۆیان ڕوون بێتەوە کە بەرپرسانیش تا ئەو پەڕی توانا پشتگیریان لێ دەکرێ و ئەو کاتەی ناتوانرێ پارێزگاریشیان لێ بکرێ و پلە و پۆستیشیان لێ دەسێنرێتەوە، هەر وەک جاران پشتگیریان لێ دەکرێ و کەسانی هەڵبژێردراو و پەسندی جارانن. ئەگەر زنجیرەی کارەکان نیشانەی ڕازاندنەوە و دەمامکدار کردن بێ کە هەموو حەز بکەن هەنگاو بەرەو ئەو لایە واتە کردار پێچەوانەی قسە بێ بهاوێن، چۆن تاکێک دەتوانێ زیاتر لەوە لە بیر و ئەندێشەی خۆیدا ڕێگر بێ لەو باوڕەی کە کاروبارەکان بەرەو کام لا لە بزاوت و هەنگاوناندایە و چۆن دەتوانێ زیاتر لەوە ڕێگر بێ لە دۆزینەوەی ڕێگای دەربازبوونی خۆی؟ چۆن دەتوانێ زیاتر لەوە لە مێشکی خۆیدا ڕێگری لەو باوڕە بکا کە ئەو کەشتییەی ئەسکەندەری تێدا بووە بە هەڵکردنی باوبۆران و کۆسپ و تەگەرە و ویست و خواستی جیاوازی ئەو کەسانەی کە هەندێ جار بەسەریدا زاڵ بوونە و ناچاریان کردووە ڕێگە و ڕەهەندێکی دیکە بگرێتە بەر و ئەو بەردەوام و هەر لەگەڵ ئەوەی کە هەلومەرجی کەشوهەوا ڕێگە بدا بگەڕێتەوە سەر ڕەوت و ڕەهەندی جارانی خۆی، خۆی و سەرنشینانی بەرەو جەزایر دەبات. بەشی نۆزدەیەم، سەبارەت بە هەڵوەشانەوەی حکوومەت. 211. ئەو کەسەی دەیەوێ بە شێوەیەکی ڕوون و ئاشکرا قسە سەبارەت بە هەڵوەشانەوەی حکوومەت بکا، بەر لە هەموو شتێک دەبێ جیاوازی لە نێوان هەڵوەشانەوەی کۆمەڵگە و هەڵوەشانەوەی حکوومەتدا بکا. ئەوەی دروستکەر و بونیادنەری کۆمەڵگەیە و مرۆڤەکان لە دۆخی سروشتی بێ کۆتوبەندی ئازادانەوە دەباتە ڕێزی کۆمەڵگەیەکی سیاسییەوە، ڕێکەوتن و ڕەزامەندییەکە کە هەر تاکێک لەگەڵ کۆی تاکەکانی دیکەدا دەیکات تا یەکڕیزی و بێیەکێتییەک بەرقەرار بکەن و وەک یەک جەستە و گروپ کار بکەن و ببنە پێکهاتە و قەوارەیەکی سیاسی ڕوون و ئاشکرا و دیاریکراو. ئەو ڕێگەیەی کە بەهۆیەوە یەکێتییەکی وەها هەڵدەوەشێتەوە، هێرشکردنی هێزێکی دەرەکییە کە شکستی پێهێنابن، چونکە لە دۆخێکی وەهادا بەهۆی بێ توانایی لە پاراستن و بەرگری لەخۆکردن وەک جەستەیەکی یەکپارچە و سەربەخۆ، ئەو یەکێتیەی کە هی جەستەیەکە وابەستەی ئەوە و لەویشەوە سەرچاوەی گرتووە، دەبێ لەناو بچێ، لەبەر ئەوە خەڵک بە گشتی دەگەڕێنەوە سەر دۆخی پێشووی خۆیانەوە. ئەم گەڕانەوە ئازادانەیە هاوکاتە لەگەڵ گۆڕینی ئاراستە و ڕووگەکان و ڕەخساندنی هەموو ئەو شتانەیە کە تاکەکان لە کۆمەڵگەیەکی دیکەدا بۆ سەلامەتی و پاراستنی سەر و ماڵی خۆیان بە پێویست و گونجاوی دەزانن. لەو کاتەی کۆمەڵگە هەڵوەشابێتەوە، بە دڵنیاییەوە حکوومەتی ئەو کۆمەڵگەیە ناتوانێ بەرقەرار بێ و لە جێگەی خۆیدا بمێنێتەوە. لەم ڕووەوە زۆربەی جار شمشێری داگیرکەران حکوومەتەکان تارومار دەکەن. شێوە و پێکهاتەی کۆمەڵگەکان دەگۆڕن و پارچە پارچەی دەکەن و جەماوەرە داگیرکراوەکە یان خەڵکە پەرتوبڵاوەکە لە پاراستن و وابەستەیی بەو کۆمەڵگەیە لە یەکتر دەترازێنن و کە دەبوایە لە بەرامبەر توندوتیژی بیانپارێزێ. بۆ قبوڵکردنی ئەم شێوەیەی هەڵوەشانەوەی حکوومەتەکان، جیهان بە باشی فێر بووە و زیاد لە ئاستی پێویست پێشکەوتووە و ئیدی پێویستمان بەوە نییە لێدوانێکی زیاتری لەبارەوە بدەین. پێویستمان بە لێکۆڵینەوەیەکی زیاتر نییە بۆ سەلماندنی ئەو مەسەلەی کە کاتێک کۆمەڵگەیەک هەڵدەوەشێتەوە حکوومەتەکەی ناتوانێ بمێنێتەوە. مانەوەی حکوومەتێکی وەها بە هەمان شێوەی ئەو خانووە نەکردەییە کە بە هۆی گەردەلوولێکی بەهێز وێران بووبێ یان بە هۆی زەمین لەرزەوە بووبێتە تەپۆڵکە خاشاکێکی تێکەڵ و پێکەڵ و کەڵەکەبوو. 212. جگە لە سەرەونگوون بوون بە هۆی هۆکاری دەرەکییەوە حکوومەتەکان لە ناوەوەی خۆشیاندا هەڵدەوەشێنەوە، یەکەم، لەو کاتەی دەسەڵاتی یاسادانان گۆڕانی بەسەردا بێ. کۆمەڵگەی مەدەنی، ئافرێنراوی هەلومەرجی ئاشتیانەی نێوان ئەو کەسانەیە کە کۆمەڵگەکە بە هی خۆیان دەزانن و لە لایەن ئەو کەسانەوە بونیاد و دامەزراوە کە دەستیان لە جەنگ هەڵگرتووە و بەو داوەریەی کە لە دەسەڵاتی یاسادانانی خۆیاندا بینیویانە تا گشت ئەو ناکۆکیانەیان بۆ یەکلا بکاتەوە کە ڕەنگە لە نێوانیاندا ڕووبدا. لە یاساکەیاندا ئەوە هاتووە کە ئەندامانی پێکهاتە و قەوارەیەکی سیاسی یەکگرتوو و یەکپارچەن و لە نێو جەستەیەکی زیندوو و گونجاودا وابەستەی یەکترن و بەیەکەوە وابەستەن. ئەمە ئەو گیانەیە کە شێوە و گیان و یەکێتی دەبەخشێتە پێکهاتە و قەوارەیەکی سیاسی. لەمە بەدواوە یەک بە یەکی ئەندامانی هەژموون و هەواداری پەیوەندی و وابەستەیی دوولایەنە و هاوتا و بەرابەریان هەیە و لەم ڕووەوە لەو کاتەی کە دەسەڵاتی یاسادانان بڕووخێ و هەڵبوەشێتەوە لەناوچوون و مردنی بەدوای خۆیدا دەهێنێ. لەو کاتەی کە کرۆک و یەکێتی کۆمەڵگا وابەستەی هەبوونی ویست و خواست واتە دەسەڵاتی یاسادانانە، کاتێ ئەم دەسەڵاتە بەهۆی زۆرینەوە بناغەڕێژ و پایەڕێژ کرا، مافی ڕادەربڕین بە واتایەکی دیکە چاودێریکردنی ئەم ویست و خواستەی هەیە. بونیادنانی دەسەڵاتی یاسادانان یەکەمین و بونیادیترین کاری کۆمەڵگەکەیە. لەسەر ئەم بنەمایەوە هەنگاو و هەوڵی پێویست بۆ بەردەوامی بەخشین بە یەکێتی ئەندامانی کۆمەڵگە لە ژێر ڕێنمایی و ئاراستەکردنی کەسان و بەڵێننامە یاساییەکانی ئەم دەسەڵاتدارانەوە دێتە ئەنجامدان کە بە دەسەڵاتی یاسادانانەوە وابەستە و پەیوەندارن. ئەم دەسەڵاتدار و فەرماندەرانە بە ڕەزامەندی خەڵک بۆ کارەکە هەڵدەبژێردرێن و بێ ئەم ڕەزامەندیەش هیچ تاکێک بە تەنیا یان چەند تاکێکیان فەرمان و دەسەڵاتی بونیادنانی ئەو یاسایانەیان نییە کە خەڵکانی دیکە پابەندی لەبەرچاوگرتن و پەیڕەوکردنی بن. کاتێ یەکێک یان ژمارەیەک کەس کە خەڵک بۆ کارێکی وەها دایان نەمەزراندوون چەند یاسایەک دەربکەن، ئەم یاسایانە شەرعی و ڕەوانین و هێزی جێبەجێبوون و پیادەبوونیان نییە. لەمڕۆوە خەڵک ناچار نین خۆیانی پێوە پابەند بکەن و لەبەرچاویشی بگرن، بەم شێوەیە ئەوان سەر لە نوێ لە کۆت و بەند و فەرمانبەرداری و گوێڕایەڵی دەچنە دەرەوە. بە ئازادی تەواوەوە بۆ بەرهەڵستیکردن و بەرپەرچدانەوەی هێزی زۆرەملێیانەی ئەو کەسانە کە بێ بوونی مافی دەسەڵات و فەرماندەیی ڕەواوە هەر شتێکیان بەسەردا دەسەپێنن، دەتوانن بۆ خۆیان دەسەڵاتێکی نوێی یاسادانان بونیاد بنێن کە بەلای ئەوان باشتر و گونجاوترە. کاتێک کەسانێک کە بە نوێنەرایەتی کردنی کۆمەڵگەوە سەبارەت بە خواست و ئیرادەی گشتی مافی ڕادەربڕینیان هەیە کەنارگیر بکرێن و بخرێنە لاوە و کەسانێکی دیکە کە مافی نوێنەرایەتی و دەسەڵاتێکی وەهایان نییە جێگەکانی ئەوان زەوت بکەن، گشت تاکێک دەکەوێتە بەر وەدیهێنانی خواست و ئیرادەی کەسیی خۆیەوە. 213. لەو شوێنەی کە ئەم پرسە بە گشتی لەو دەوڵەتانە بە دیار دەکەوێ کە بە خراپی سوود لە دەسەڵاتی خۆیان وەردەگرن، بێ ئاشنایی بە جۆری ئەو حکوومەتەی کە ئەم پرسەی لێ ڕوو دەدات، بە زەحمەت دەتوانرێ لێکۆڵینەوە و بەدواداچوونی بۆ بکرێ و هۆیەکانی بناسرێنەوە. کەواتە مۆڵەت بدە گریمانەی ئەوە بکەین. کە دەسەڵاتی یاسادانان لە خاڵی بەیەکگەیشتنەوە و جەمسەری سێکەسی جیاوازدا بێ. یەکەم، کەسێک کە هەردەم دەسەڵاتی باڵای جێبەجێکردنی بە شێوەیەکی پشتاوپشت و میراتەوە لەبەردەستدایە و لەگەڵ ئەم دەسەڵاتەشدا پێکهێنان و هەڵوەشانەوەی دوو دەسەڵاتەکەی دیکەشی لە کاتە دیاریکراوەکاندا لەدەستدایە. دووەم، کۆمەڵێک وەجاخزادە کە بە شێوەی پشتاوپشت و مەوروسی خاوەن دەسەڵاتن. سێ، کۆمەڵێک نوێنەری هەڵبژێردراو کە بە شێوەیەکی کاتی لەلایەن خەڵکەوە هەڵبژێردراون. ئاساییە کە لەم دوو جۆرە حکوومەتەدا، 214، سەرەتا، لەو کاتەی کە تاک یان دەسەڵاتدارێک ویستی کەسی تاکڕەوانە و دیکتاتۆرانەی خۆی لە شوێن ئەو یاسایانە دابنێ کە خواستی کۆمەڵگە بووە و بەهۆی دەسەڵاتی یاسادانانەوە ڕاگەیەنراوە، ئەوکات دەسەڵاتی یاسادانان گۆڕاوە. چونکە دەسەڵاتی یاسادانان ئەو کاتە کاریگەرە کە یاسا و ڕێوشوێنە بڕیار لەسەردراوەکان پیادە بکرێن و خەڵک گوێڕایەڵی و ملکەچیان لە هەمبەردا بنوێنن. کاتێ یاسا و ڕێوشوێنی دیکە لە جیات ئەو شتانە بەرپا بکرێن و بسەپێنرێن کە دەسەڵاتی یاسادانانی کۆمەڵگە بەرپای کردوون، بە تەواوی ڕوون و ئاشکرایە کە دەسەڵاتی یاسادانان گۆڕانی بەسەردا هاتووە. هەر کەسێک بێ مافی دەسەڵات و فەرماندەیی ڕەوا و بونیادی کۆمەڵگەوە یاسای نوێ بەرپا بکا، یان بێ مافی فەرماندەیی و دەسەڵاتی ڕەواوە یاساکانی کۆن لە نێو بەرێ، نکۆڵی لەو دەسەڵاتە دەکا کە لە لایەن خۆیانەوە دروست کراوە و لە هەمان کاتدا وێرانی کردووە و لەم ڕووەوە دەسەڵاتێکی نوێی یاسادانانی بەرپا کردووە. 215، دووەم، کاتێ دەسەڵاتدار لە کاتی دیاریکراوی خۆیدا ڕێگری لە کۆبوونەوە و پێکهێنانی دەسەڵاتی یاسادانان بکا یان ئازادی کارکردن و ڕەفتارکردن لەو دەسەڵاتە داگیر بکا کە بۆ وەدیهێنانی ئامانجەکانی کۆمەڵگە دروست بووە، دەسەڵاتی یاسادانان سەرەونگوون بووە و کاری خۆی لەدەست داوە. چونکە ئامانج ئەوە نییە کە ژمارەیەک تاک لە دەوری یەکتری کۆ ببنەوە و دانیشتن ساز بدەن، بەڵکو دەبێ ئازادی گفتوگۆ و دەمەتەقێ و هەتا دواییان هەبێ تا بتوانن ئەو یاسایانە دابڕێژن کە لە بەرژەوەندی کۆمەڵگەدایە. کاتێ ئەو ئازادییەیان لێ زەوت بکرێ یان شێوە و پێکهاتەیان گۆڕانی بەسەردا بێ، وەک ئەوە وەهایە کە کۆمەڵگە لە پیادەکردنی دەسەڵاتی خۆیدا دوور خرابێتەوە و ڕێگەی لێ گیرابێ. لە دۆخێکی وەهادا دەسەڵاتی یاسادانان بەڕاستی سەرەونگوون بووە و وەرچەرخانێکی نەرێیی بەسەردا هاتووە. چونکە نەک ناوی تاکەکان بەڵکو ئەو کارکرد و پیادەکردنەی کە هاوتەریبی ئەوانە وەدیهێنەر و دامەزرێنەری حکوومەتەکانە. لەبەر ئەوە ئەو کەسەی ئەم ئازادییە زەوت دەکا یان لە کاتی دیاریکراوی خۆیدا ڕێگە لە کار و پیادەکردنی دەسەڵاتی یاسادانان دەگرێ، دەسەڵاتی یاسادانانی زەوت کردووە و کۆتایی بە حکوومەت هێناوە. 216. سێیەم، کاتێ بەبێ ڕەزامەندی خەڵک و بەهۆی پیادەکردنی دەسەڵاتی دیکتاتۆریانەی دەسەڵاتدارەوە، دەستەی دەنگدەران و شێوەی هەڵبژاردن بە ڕەوت و ئاقارێکی دژ بە بەرژەوەندی گشتیدا بڕوا، دەسەڵاتی یاسادانانیش گۆڕان و وەرچەرخانی بەسەردا دێ. چونکە ئەگەر کەسانێک، جگە لەو کەسانەی کە خەڵک دەسەڵاتی فەرمانڕەواییان پێداون، لە ڕێگەیەکی دیکەی جیاوازەوە دەست بخەنە نێو کردەی هەڵبژاردنەوە، کەسە هەڵبژێردراوەکان نابنە نوێنەری دەسەڵاتی یاسادانانی خەڵک و شەرعیەتیان نابێ. 217. چوارەم، ڕادەستکردنی خەڵک بۆ دەسەڵاتێکی دەرەکیش، چ بەهۆی دەسەڵاتداری یەکەمەوە و چ بەهۆی دەسەڵاتی یاسادانانەوە بێ، بە دڵنیاییەوە بەلاڕێدابردن و گۆڕینی ناڕەوایانەی دەسەڵاتی یاسادانانە و 100% هەڵوەشانەوەی حکوومەتە. چونکە ئامانجی خەڵک لە هاتنە نێو ڕێزی کۆمەڵگەوە پاراستن و پاسەوانیکردنی کۆمەڵگەیەکی سەربەخۆ و ئازادە کە بەهۆی یاساکانی خۆیەوە ڕێنمایی بکرێ و ڕێگەی خۆی بگرێتە بەر، هەرکاتێ ئەوان ڕادەستی دەسەڵاتێکی دیکە بکرێن ئەو ئامانجە ون کراوە. ئاشکرایە لەو هەلومەرجانەی باسمان کرد دەسەڵاتدار کەمتەرخەم و گوناهباری یەکەمی هەڵوەشانەوەی حکوومەتە، چونکە ئەو وەک حوکمڕانێکی باڵا لەگەڵ لە ئەستۆ گرتنی دەسەڵات و سامان و دامەزراوەکانی دەوڵەت و زۆربەی جار بە حەز و ئارەزووی خۆی یان لە ژێر کاریگەری ماستاوچێتی خەڵکانی دیکەوە توانای کۆنتڕۆڵکردنی بارودۆخەکانی نامێنێ، ئەو بە تەنیا لە دۆخێکدایە کە بە بانگەشەی دەسەڵات و فەرمانڕەوایی یاساییەوە لە ڕەوتی گۆڕانکارییەکی وەهادا هەنگاو هەڵدێنێ و ئەو دەسەڵاتەی لەبەردەستدایە کە سەرپێچیکاران و ژێرپێخەرانی یاسا وەک فیتنەچی و ورووژێنەر و دوژمنانی حکوومەت سەرکوت بکا یان بیانترسێنێ. لە کاتێکدا هیچ بەشێکی دیکەی یاسایی یان خەڵک لە خۆیانەوە ناتوانن بێ نافەرمانییەکی زەق و ئاشکرا کە بە ئاستی پێویست گرینگ بێ بۆ تانەلێدان و هەموارکردنی دەسەڵاتی یاسادانان هەنگاوێک هەڵێنن. کاتێ دۆخێکی وەها باڵ بکێشێ، دەرەنجامی وەها دێنێتە بوون کە هیچ جیاوازییەکی لەگەڵ دۆخی داگیرکردنی وڵاتەکەدا نییە لە لایەن داگیرکاری دەرەکییەوە. جگە لەمەش، لە شێوە حکوومەتێکی وەهادا کە دەسەڵاتدار دەسەڵاتی هەڵوەشانەوەی بەشەکانی دیکەی یاسادانانی هەیە و دەتوانێ ئەوان بگۆڕێ بۆ کەسی ئاسایی و نافەرمی، ئەوان هەرگیز ناتوانن بە دژی ئەو یان یان بێ ڕەزامەندی ئەو، دەسەڵاتی یاسادانان بەپێی یاسا هەموار بکەنەوە و تانەی لێ بدەن. ڕەزامەندی دەسەڵاتدار بۆ دەرکردنی هەر فەرمانێکی پیادەکاری بۆ ئەوان پێویستە، بەڵام تا ئەوکاتەی کە بەشەکانی دیکەی یاسادانان بە هەر شێوەیەک پشکێکیان لە هەریەک لە کارەکانی حکوومەتدا هەبێ و لە پاراستن و نەپاراستنیدا چەند کۆسپ و تەگەرەیەک لەسەر ڕێگەی گەیشتن بەو جۆرە ئامانجانە دروست بکەن، ئەوان گوناهبارن و بەشداربوون و دەستهەبوون لە بەشێکی وا و لە شتێکی وەهادا بە دڵنیاییەوە گەورەترین تاوانێکە کە مرۆڤ دەتوانێ لە بەرامبەر مرۆڤێکی دیکەدا ئەنجامی بدا. 219. ڕێگەیەکی دیکەش هەیە کە لەوانەیە ببێتە هۆی هەڵوەشانەوەی حکوومەتێکی لەم شێوەیە، ئەویش ئەو کاتەیە کە تاکێک دەسەڵاتی جێبەجێکردنی ڕەهای لەبەردەستدایە و لە هەمبەر ئەرکەکانی خۆیدا هێندە کەمتەرخەم و گوێپێنەدەر و بێبەندوبارە کە یاسا پەسندکراوەکانی کۆمەڵگە دەسەڵاتی جێبەجێکردن و پیادەکردن لەدەست بدا. بە دڵنیاییەوە دۆخێکی وا دەبێتە هۆی بێسەروبەری و هەراوزەنا و پاشاگەردانی و لە ئەنجامدا دەبێتە هۆی هەڵوەشانەوەی حکوومەت. چونکە یاساکان نەک بۆ ئەو بەڵکو بۆ ئەوە دەرچوونە کە بە پیادەکردنیان سنوور و مەرزەکانی کۆمەڵایەتی دیاری بکرێن و گشت بەشەکانی پێکهاتە و قەوارەی سیاسی لە شوێنی دروستی خۆیاندا سەقامگیر و بەرقەرار بن و ئەرکەکانی خۆیان بە باشترین شێوە ئەنجام بدەن. کاتێک کردەیەکی وەها بوەستێ، حکوومەت بە شێوەیەکی ئاشکرا پەکی دەکەوێ و خەڵک دەبنە چەند ئاپۆرەیەکی گێژ و سەرگەردان کە هیچ یاسا و ڕێوڕەسم و وابەستەیی و نەریتێکیان نامێنێ. لەو شوێنەی کە ئیدی نە عەدالەتخانەیەک بۆ دابینکردنی مافی خەڵک بوونی هەیە و نە دەسەڵاتێک لە کۆمەڵگەدا ماوەتەوە کە هێز و دەسەڵاتی کۆمەڵگە بباتە سەر ڕەوتی دروستی خۆی و پێویستی گشتی فەراهەم بکا، بە دڵنیاییەوە حکوومەتێک نەماوە. لەو شوێنەی کە یاساکان نەتوانن پیادە بکرێن، وەک ئەوە وەهایە کە هیچ یاسایەک بوونی نەبێ و بە باوەڕی من حکوومەتی بێ یاسا ڕازێکی سیاسییە کە هەلومەرجی مرۆڤ ناتوانێ درکی پێ بکا و یان لەگەڵ کۆمەڵگەی مرۆڤایەتی نەگونجاو و دژبەیەکە. 220. لەم هەلومەرجانە و هەلومەرجی دیکەی هاوشێوەدا لەو کاتەی حکوومەت هەڵدەوەشێتەوە خەڵک ئەو ئازادییەیان هەیە کە دەسەڵاتێکی نوێی یاسادانان بەرپا بکەن کە لە هەموو ڕوویەکەوە تاکەکان، شێوەی حکوومەتەکان یان هەردووکیان جیاواز بن لە دەسەڵاتی یاسادانانی پێشوو. دەسەڵاتێک بێ کە بە بۆچوونی خەڵک زۆرترین بەرژەوەندی و خێر و ئاسایشیان بۆ دابین بکا، چونکە کۆمەڵگا هەرگیز ناتوانێ بە هۆی کەمتەرخەمی و بێئاگایی تاکێکی دیکە مافی سروشتی و ڕەسەن و بونیادی پاراستن و پاسەوانیکردنی خۆی لە دەست بدا. ئەم پرسەش تەنیا بە هۆی دەسەڵاتێکی یاسادانانی سەقامگیر و پیادەکردنی دادپەروەرانە و بێلایەنانەی یاساکانی پەسندکراوەوە دەبێتە کارێکی کردەیی و جێگەی خۆی دەگرێ. بەڵام دۆخی مرۆڤەکان هێندە فەلاکەتبار نییە کە بەر لەوەی زۆر درەنگ داهات بێن نەتوانن دەست بە چارەسەرکردنی برینەکانی خۆیان بکەن. ئەگەر بە خەڵک بگوترێ لەو کاتەدا دەتوانن دەسەڵاتی یاسادانانی نوێ بەرپا بکەن کە بکەونە ژێر ستەم و دەستدرێژی و پلان و فرت و فێڵەوە ڕادەستی دەسەڵاتێکی دەرەکی کرابن یان حکوومەتەکەیان لە نێو چووبێ، وەک ئەوە وەهایە پێیان بڵێین ئەو کاتە دەتوانن دەست بە چارەسەری برینەکانی خۆیان بکەن کە ئیدی زۆر درەنگ داهاتووە و زۆر لە مێژە دەردیان کارییە و برینەکانیان هەرگیز چارەسەر ناکرێ. لە ڕاستیدا ئەمە وەک ئەوە وەهایە کە یەکەم جار ناچاریان بکەین ببنە کۆیلە و دواتریش پارێزگاری لە ئازادییەکەیان بکەین لەو کاتەی پێی ئەوان بە زنجیر و سندم بەستراوە پێیان بڵێین کە دەتوانن ئازادانە ڕەفتار بکەن. داوایەکی وەها لە جیات ئەوەی ببێتە مایەی ئاسوودەیی خەیاڵ زۆر پێکەنیناوییە. ئەگەر مرۆڤەکان بەر لەوەی بە تەواوی بکەونە ژێر دەسەڵاتێکەوە دەرفەتی خۆدەربازکردن و هەڵاتنیان نەبێ، هەرگیز ناتوانن لە مەترسی دەسەڵاتی ستەمکارانەی دەسەڵاتداران پارێزراو بن. لەم ڕووەوە مرۆڤەکان نەک هەر مافی ئەوەیان هەیە خۆیان لە ژێر دەسەڵات و نادادپەروەری ئەوان ڕزگار بکەن، بەڵکو دەتوانن پێش لە پەیدابوونیشی بگرن. 221. لەبەرئەوە ڕێگەیەکی دیکەش بۆ هەڵوەشانەوەی حکوومەتەکان هەیە، ئەویش ئەو کاتە دەبێ کە دەسەڵاتی یاسادانان یان دەسەڵاتدار دژی ئەو متمانە و باوەڕە ڕەفتار بکا کە خەڵک پێی بەخشیوە. یەکەم هەنگاو و ڕەفتارەکانی دەسەڵاتی یاسادانان لەو کاتە دژ بە متمانەی خەڵک دەوەستێتەوە کە هەوڵ بدا دەستدرێژی بکاتە سەر موڵک و ماڵ و دارایی هاوڵاتیانی خۆی یاخود چەند بەش و چینێکی کۆمەڵگە بکەنە سەروەری تاکڕەو و دیکتاتۆرانەی گیان و ماڵ و ئازادی خەڵک. 222. هۆی تەڤلی بوونی خەڵک بۆ نێو کۆمەڵگە، پاراستنی موڵک و داراییەکانیانە و ئامانجی ئەوانیش لە هەڵبژاردن و ڕادەستکردنی مافی فەرمانڕەوایی بە دەسەڵاتی یاسادانان، دانان و داڕشتنی یاسا و ئەو ڕێوشوێنە بڕیارلەسەردراوانەیە کە گیان و ماڵ و دارایی گشت ئەندامانی کۆمەڵگە دەپارێزێ و سنوور و چوارچێوەی دەسەڵات و قەڵەمڕەوی موڵکایەتی و خاوەنداریەتی گشت چین و توێژ و ئەندامانی کۆمەڵگە دیاری دەکا. هەرگیز ناتوانرێ وەها وێنای ئەوە بکەین کە کۆمەڵگا خوازیاری بەخشینی دەسەڵاتێکی وەهایە بە دەستەی یاسادانەران کە ئەندامەکانی بتوانن دەست بە تێکدانی ئەو شتانەی بکەن کە خەڵک لەگەڵ هاتنیان بۆ نێو کۆمەڵگە لە بیری پاراستن و هێشتنەوەیاندان و بۆ پارێزگارییەکی لەم شێوەیەش خۆیان ڕادەستی چەند یاسایەک کردووە کە یاسادانەران دایان دەنێن. لەمڕوەوە هەر کاتێ دەستەی یاسادانەر هەوڵێک بۆ داگیرکردن و وێرانکردنی موڵک و ماڵی خەڵکی بدا یان ئەوان تا ڕاددەی کۆیلەیەتی بخاتە ژێر دەسەڵاتی تاکڕەوانە و دیکتاتۆرانەی خۆیەوە، خۆی هاوێشتۆتە بەرەی جەنگی دژ بە گەل و جەماوەرەوە. لە ئەنجامدا خەڵک هیچ پابەندی و پەیمان و بەڵێنێکیان لەگەڵیدا نامێنێ و لە بازنەی گوێڕایەڵی و ملکەچییەکی زیاتر دێنە دەرەوە و دەچنەوە هەمان ئەو دۆخەی کە خواوەند بە دژی زۆرەملێ و توندوتیژی بۆ گشت مرۆڤێکی فەراهەم کردووە. لەبەرئەوە هەر کاتێ دەسەڵاتی یاسادانان، جا ئەگەر بەهۆی پلەوپایەخوازی و ترس و بێ عەقڵی و گەندەڵییەوە بێ، دەستدرێژی بکاتە سەر یاسا و ڕێوشوێنەکانی پەسندکراو و بڕیارلەسەردراوی کۆمەڵگەوە، یان هەوڵبدا دەسەڵاتی ڕەها و دیکتاتۆریانە بەسەر گیان و ماڵ و ئازادی خەڵکدا پیادە بکا، یان بیخاتە بەردەستی خەڵکانی دیکەوە، ئەوە حورمەت و سنووری متمانەی خەڵکی شکاندووە و بە دژی ئامانجەکانی خەڵک دەسەڵاتی خۆی خستۆتە گەڕ. لەمڕۆوە خەڵک ئەو مافەیان هەیە کە ئەو دەسەڵاتە وەربگرنەوە و دووبارە ئازادیی سروشتی و سەرەتایی خۆیان بەدەست بهێننەوە و بە پایەدارکردن و سەقامگیرکردنی یاسادانەرییەکی نوێ، دەسەڵاتێک کە بەلای ئەوانەوە گونجاوە، ئەو ئاسایش و سەلامەتیەی خۆیان دابین بکەن کە لە پێناویدا تەڤلی کۆمەڵگە بوونە. ئەوەی لێرەدا بە شێوەیەکی گشتی سەبارەت بە دەسەڵاتی یاسادانان لێی دوام، دەربارەی دەسەڵاتی باڵاتری جێبەجێکردنیش کە متمانەیەکی دوولایەنەی پێکراوە، ڕاست دەردەچێ. ئەو لە لایەکەوە بەشێک لە دەسەڵاتی یاسادانان و لە لایەکی دیکەشەوە دەسەڵاتی باڵاتری جێبەجێکردنی یاساکانە. ئەگەر کەسێکی وەها خواستی تاکڕەو و دیکتاتۆرانەی خۆی وەک بناغەی یاساکانی کۆمەڵگە بەکار بێنێ، بە دژی ئەو متمانەی کە لە هەردوولاوە پێی بەخشراوە ڕەفتاری کردووە. لەوکاتەی کەسێکی وەها بۆ گەندەڵکردنی نوێنەرانی خەڵک سوود لە دەسەڵاتی زۆرەملێ و سامان و دامەزراوەکانی کۆمەڵایەتی وەربگرێ تا بە مەبەستی کەسی و تایبەتیەکانی خۆی بگا، بە دژی ئەو متمانەیە ڕەفتاری کردووە کە پێی بەخشراوە. هەروەها ئەگەر بە ئاشکرا کەسانی هەڵبژێر و دەنگدەر بخاتە ژێر هەژموونی خۆی و بە هۆی پێداگری و زۆرەملێ و هەڕەشە و چاو سوورکردنەوە و بەڵێنی ناڕەوا و یان هەر ئامرازێکی دیکەوە خواستەکانی خۆی بەسەریاندا بسەپێنێ و ئەوان لە خزمەتی خۆیدا بەکار بێنێ تا زیاتر و زیاتر بەڵێنی ئەوەی پێبدەن بە پێی حەز و ویستەکانی دەنگی بۆ بدەن و ڕەفتار بکەن، دیسانەوە بە دژی ئەو متمانەیە ڕەفتاری کردووە کە پێی بەخشراوە. لەم ڕووەوە کۆنتڕۆڵ و چاودێریکردنی پاڵێوراوانی نوێنەرایەتی و دەنگدەران و شێوەکانی هەڵبژاردن، جگە لە ڕەگەوەدەرکێشانی حکوومەت و ژەهراویکردنی سەرچاوەی ئاسایشی گشتی، دەتوانرێ چ ناوێکی دیکەی لێ بنرێ؟ چونکە لەو شوێنەی کە خەڵک مافی هەڵبژاردنی نوێنەرەکانی خۆیانیان پاراستووە، بۆ بەرگریکردن لە گیان و ماڵ و داراییەکانی خۆیان، تەنیا شوێنپێی ئەو ئامانجە هەڵدەگرن کە هەمیشە بتوانن ئازادانە هەڵببژێردرێن و دوای هەڵبژاردنیش ئازادانە و لەسەر بنەمای پێویستیەکانی پێکهاتەی سیاسی کار و ڕاوێژان بکەن. بەرژەوەندی گشتی دەبێ لە ڕێگەی پشکنین و سەرنج و گفتوگۆی سەرتاپاگیر سەبارەت بە پێویستیەکانی خەڵک داوەری بکرێ. لەم ڕووەوە ئەو کەسانەی کە بەر لە گوێبیستبوونی گفتوگۆیەکان و تاوتوێکردنی گشت لایەنەکان و ڕاوبۆچوونی خۆیان دەرببڕن، ناتوانن کارێکی وەها ئەنجام بدەن. بە دڵنیاییەوە کۆکردنەوەی کەسانێک لەم ڕووەوە و لەو دەستەیە هەوڵدان و بۆ جوولاندن و ورووژاندنیان بۆ ئەنجامدانی خواستەکانی خودی، لە جیات هەڵبژاردنی نوێنەرانی ڕاستەقینەی خەڵک و یاسادانەرانی کۆمەڵگە، شکاندن و ژێرپێخستنی متمانە و ڕاگەیاندنی نەخشە و پلانێکی تەواوە بۆ وێرانکردنی حکوومەت کە دەبێ تا ئەوپەڕی توانا بەرخوردی لەگەڵدا بکا و ڕووبەڕووی بێتەوە. نەخشە و پیلانێکی وەها خیانەتکردن و ناپاکیکردنە بە ئازادییەکانی نیشتیمان و ئەگەر بۆ گەیشتن بەم ئامانجە و ئەنجامدان و پیادەکردنی نەخشە و پلانێکی وەها پاداشت و تەمبێکردنێکی هەستپێکراو و بینراویش لەبەرچاو بگیرێ و گشت فڕوفێڵەکانی یاسایەکی ناڕەوا و لادەر بۆ وێرانکردنی هەموو ئەو شتانە بەکار ببرێ کە ڕێگر دەبێ لە جێبەجێکردنی پلانێکی وەها، ئیدی بە تەواوی ڕوون دەبێتەوە کە ئەو خەریکی چییە و دەیەوێ چی بکا. زۆر بە ئاسانی دەتوانرێ سەبارەت بە هێز و دەسەڵاتی ئەو کەسانەوە بڕیار بدرێ کە دەسەڵاتی خۆیان بە دژی یەکەمین متمانەی خەڵک بەکار دەهێنن و تاک بە ئاسانی تێبینی دەچێتە سەر ئەو خاڵەی کە کەسێک ئەگەر بۆ یەک جاریش بێ هەوڵی ئەنجامدانی کارێکی وەهای دابێ ئیدی ناتوانرێ متمانەی پێ بکرێ. 223. لەم بارەیەوە ڕەنگە بگوترێ کە ئەگەر خەڵکی نەزان و بێ ئاگا و هەمیشە ناڕازی و ناخۆشحاڵ بناغە و بنیادی حکوومەتێک بە پێی گۆشەنیگا و ڕاوبۆچوونی ناپایەدار و ناجێگیر و هەرزەکارانەی خۆیان دامەزرێنن، ئەم حکوومەتە دەکەوێتە بەر لەناوچوون و فەوتانەوە. ئەگەر خەڵک هەر کاتێ دژی حکوومەتە کۆنەکە ناڕەزایی دەرببڕن و بیانەوێ دەسەڵاتێکی یاسادانەری نوێ بەرپا بکەن، هیچ حکوومەتێک ناتوانێ سەقامگیر بێ و بەردەوامی بە خۆی بدا. لەم بارەیەوە وڵامی من ئەوەیە کە بە پێچەوانەی ڕاوبۆچوون و خەیاڵکردنی هەندێ خەڵکەوە، خەڵک بە ئاسانی ئامادە نین واز لە شێوە کۆنەکانی ژیانی خۆیان بهێنن. زۆر بە سەختی دەتوانرێ وایان لێ بکرێ ئەو هەڵە و کەموکورتییە بەرچاو و ناسراوانەی خۆیان چاک بکەنەوە کەوا خوویان پێوە گرتووە. ئەگەر تێپەڕبوونی کات بە ڕێکەوت کەموکورتییە سەرەکی و بنەڕەتییەکانی خەڵک و گەندەڵی ئاشکرا بکا، تەنانەت ئەگەر گشت خەڵکی جیهان دەرفەتی گۆڕانکاری گونجاو بزانن، ناتوانرێ بە ئاسانی وایان لێ بکرێ گۆڕان لە خۆیاندا دروست بکەن. هەمان ئەو تەمبەڵی و بێزاریی خەڵک لە هەمبەر وازهێنانیان لە حکوومەتی دێرینیانە کە لەگەڵ بوونی ئەزموونەکانی کودەتاکانی ئینگلتراش لەم سەردەمە و سەردەمەکانی دیکەشدا و دوای هەوڵی پووچ و بێبەرهەم سەر لە نوێ ئێمەی گەڕاندۆتەوە بۆ هەمان یاساکانی کۆنی پاشا و وەجاخزادە و خەڵکی ڕەشۆکی. هەر بۆیە گشت ئەو هەوڵ و بزاڤانەی بوونەتە هۆی هێنانە خوارەوەی تاج لە سەری دەسەڵاتمەداران، هەرگیز نەیانتوانیوە خەڵک تا ئەو شوێنە ببەنە پێشەوە کە یەکسەر شێوەی حکوومەت بگۆڕن. 224. بەڵام ئەوەش دەگوترێ کە ئەم گریمانەیە تۆی شۆڕشە یەک لە دوای یەکەکان دەچێنێ. لەم بارەیەوە وڵامی من ئەوەیە، یەکەم، بەر لە هەر گریمانەیەکی دیکە نا، چونکە کاتێ خەڵکی فەوتان و دەستەپاچە بوون، خۆیان لە بەردەم بەکارهێنانی نەخۆشانەی دەسەڵاتی دڵخواز و خۆویستانەدا بینیوە، وای دابنێ حوکمڕانانی خۆیان وەک منداڵانی جۆپیتەر ستایش و شکۆمەند بکەن، ئەوان وەک ڕۆڵە پیرۆزەکانی خودا و فەرمانڕەوای ئاسمانی بزانن و هەر نازناوێک کە تۆ بە خەیاڵتدا بێ بەوان ببەخشن، بەڵام دووبارە هەمان ڕووداو هەر ڕوودەداتەوە. ئەو خەڵکەی کە بە شێوەیەکی گشتی لە هەمبەر ئەواندا بەرخوردێکی بەد و نەخوازراو و دژ بە حەقیان بینی، ئەو ئامادەییەیان هەیە تا هەر کاتێ ئەو بارە قوڕسەی سەرشانیان هەست پێکرد بیخەنە سەر زەویەوە. ئەوان بە دوای دەرفەتێکدا دەگەڕێن کە بە دەگمەن لە خۆدەرخستنی خۆیدا دواکەوتنێکی درەنگی دەبێ. دەرفەتێک کە لە هەلومەرجەکانی گۆڕانکاری و سستی و لاوازی ئەو ڕووداوانە دێنە دەست کە بە هۆی مرۆڤەوە دروست دەکرێن. مرۆڤ دەبێ ماوەیەکی کەم لەم جیهانەدا بژی کە نموونەی لەم شێوەیەی لە زەمانی خۆیدا نەدیبێ و دەبێ ئەو شتی زۆری نەخوێندبێتەوە کە نەتوانێ ئاماژە بەم جۆرە نموونانە بکا لە گشت جۆرەکانی حکوومەتەکانی جیهاندا. 225. دووەم، وەڵامی من ئەوەیە کە ئەم جۆرە کودەتایانە تەنیا بە هۆی خراپ بەڕێوەبردنی بچووکەوە لە کاروبارەکانی گشتیدا ڕوونادەن. هەڵەی گەورە لە بەشی بڕیاردان زۆربەی یاسا نادروست و نەگونجاوەکان و گشت ئەو خلیسک و هەڵە و کەموکورتیانەی تایبەتن بە بێتوانایی مرۆیی لەلایەن خەڵکانێکەوە شکڵگیر دەبن کە نە یاخی دەبن و نە گلەیی و سکاڵایەکیشیان هەیە. بەڵام ئەگەر زنجیرەی دەستدرێژی و خۆگنخاندن و کەمتەرخەمی و فڕوفێڵەکان هەر هەموویان لەسەر هەمان ڕەوتدا بجوڵێن و هەنگاو هەڵێنن و مەبەستێکی وەهاش بۆ خەڵک ڕوون بێتەوە و درک بەو هەلومەرجە بکەن کە لە سایەیدا دەژین و بزانن بەرەو کوێ دەڕۆن، شتێکی سەرسوڕهێنەر نابێ کە لە خەو بێدار ببنەوە و هەوڵ بدەن تا یاسا بخەنە دەستی کەسانێکەوە کە گەیشتن بەو ئامانجانە دابین بکا کە خودی حکوومەتەکە لە سەرەتادا لە پێناویدا بونیاد نراوە. بێکارێکی وەها نازناوەکانی کۆن و شێوە بەرچاوەکانی فڕوفێڵکردن نابێتە هۆی چاککردنەوەی بارودۆخەکە و بارودۆخی ژیانیان لە دۆخی سروشتی و پاشاگەردانی و بێسەروبەرییەکی تەواو زۆر خراپتر دەبێ. هەمیشە نەگونجاوی و ئاڵۆزی و تێکوپێکچوونی بارودۆخەکان گەورە و بەردەستن، بەڵام چارەسەرکردنیان زۆر دژوار و دوورەدەستە. 226. سێیەم، وڵامی من ئەوەیە کە ڕێگە و شێواز و ڕێبازی نوێکردنەوەی دەسەڵاتی خەڵک لەگەڵ دەسەڵاتێکی نوێی یاسادانان بۆ دابینکردنی ئاسایش لەو کاتەی کە یاسادانەرانیان بە دەستدرێژیکردنە سەر موڵک و داراییەکانیان بە پێچەوانەی ئەو متمانەی کە پێیان دراوە ڕەفتار دەکەن، باشترین ڕێگرە لە سەرهەڵدانی شۆڕشەکان و ڕێتێچووترین ئامرازی جڵەوگیرکردنی شۆڕشەکانە، چونکە شۆڕش و سەرهەڵدانەکان دژی خودی کەسەکان نییە، بەڵکو دژی دەسەڵاتێکی حوکمڕانە کە تەنیا لە یاسا بنەڕەتی و حکوومەتییەکاندا هەیە. کەسانێک جا هەر کەسێک بن بیانەوێ بەسەریاندا زاڵ بن و بەهۆی زۆرەملێوە دەستدرێژییەکانی خۆیان ئاراستەی خەڵک دەکەن، بە دروستی و بە مانای واقیعی وشەکە خەڵکانی فیتنەچی و پلانگێڕن، چونکە کاتێ کە مرۆڤەکان بە هاتنە نێو کۆمەڵگە و حکوومەتی مەدەنی، دەسەڵاتی زۆرەملێیان ڕاماڵیوە و چەند یاسایەکیان بۆ پارێزگاری کردن لە موڵک و ماڵ و ئاشتی و یەکێتی خۆیان ڕەواج پێداوە، کەسانێک کە دووبارە هێزی زۆرەملێ دەخەنە بەرامبەر یاساوە، واتە دووبارە دۆخی جەنگ دەهێننەوە ئارا، بە مانای واقیعی ئاژاوەگێڕ و کودەتاچی و تێکدەرن. ئەو کەسانەی کە لە دەسەڵاتدان، بە خۆنیشاندان بە دەسەڵاتدار و دەست ڕۆیشتوو و مەغرور بوون بەو دەسەڵاتەی لە دەستیاندا کۆبۆتەوە و بە ماستاوکردنی کەسانی چاپلوسی دەوروبەریان، کەسانێکن کە زۆر زۆر ڕێی تێدەچێ کاری وەها ئەنجام بدەن. گونجاوترین ڕێگە بۆ جڵەوگیرکردن و ڕێگەگرتن لە دروستبوونی بەڵا و نەهامەتی و کارەسات، نیشاندان و خستنەڕووی مەترسی و ستەمی ئەو کەسانەیە کە لە ژێر هەژموونی گەورەترین غایەڵەکانەوە گرفتارن. 227. لە هەردوو باسەکەدا، چ لەو کاتەی دەسەڵاتی یاسادانان بگۆڕێ و چ لەو کاتەی کە یاسادانەران دژی ئەو ئامانجانە ڕەفتار بکەن کە لە پێناویدا هەڵبژێردراون، ئەو کەسانەی تاوان دەکەن ڕووبەڕووی شۆڕش و نافەرمانی و یاخیبوون دەبنەوە. چونکە ئەگەر تاکێک بیەوێ بە زۆرەملێ دەسەڵاتی یاسادانانی کۆمەڵگایەک و ئەو یاسا بەرقەرارانە لە ناو بەرێ کە لەلایەن خودی خۆی و دوای متمانە بەخشینی خەڵک بە تاکەکە داڕێژراون، ئەوا حوکمێکی لە نێو بردووە کە هەموو خەڵک بۆ بڕیاردانێکی ئاشتیانە سەبارەت بە گشت کێشمەکێشمەکانی خۆیان و نەهێشتنی دۆخی جەنگ ڕەزامەندییان لەسەر دەربڕیوە و لە نێوان خۆیاندا لەسەری ڕێککەوتوون. ئەو کەسانەی کە دەسەڵاتی یاسادانان هەڵدەپەسێرن و دایدەبڕن یان دەیگۆڕن، دەسەڵاتێکی دیاریکەر و چارەنووسساز لەناو دەبەن کە هیچ کەس ناتوانێ بێ ڕەزامەندی و هەڵبژاردن لەلایەن خەڵکەوە خۆی لێ بکاتە خاوەن و وەدەستی بهێنێ. لەم ڕووەوە دەسەڵاتێکی فەرمانڕەوایی دەکوژێ کە هی خەڵک بووە و هیچ کەسێکی دیکە جگە لە خەڵک ناتوانێ بەرپای بکا. لە ڕاستیدا ئەوان بە بەکارهێنان و نمایشکردنی دەسەڵاتێکی حوکمڕانی کە خەڵک فەرمانی ڕادەستکردنی بۆ ئەوان نەداوە، وەدیهێنەری دۆخی جەنگ واتە دەسەڵاتی بێ مافی ڕەوای فەرمانڕەوایی کردنە. لەسەر ئەم بنەمایەوە، بە دابڕین و هەڵپەساردنی دەسەڵاتی داڕێژراوی یاسادانان کە لەلایەن کۆمەڵگەوە بونیاد نراوە کە خەڵک بڕگە و یاساکانی وەک بڕیار و خواست و ویستی خۆی قبوڵ کردووە و لە سایەیدا یەکیان گرتووە، ئەوا گرێی گرفتەکان کوێرتر دەکەن و دووبارە خەڵک دەخەنەوە نێو دۆخی جەنگەوە. ئەگەر ئەو کەسانەی کە دەسەڵاتی یاسادانان بە زۆرەملێ لەنێو دەبەن و بە ئاژاوەگێڕ و فیتنەچی بێنە ژماردن، بە هەمان ئەو شێوەی کە پیشانمان دا، خودی یاسادانەرانیش کە بۆ پاراستن و چاودێریکردنی خەڵک هەڵبژێردراون، لەو کاتەی کە بە زۆرەملێ و هێزەوە دەستدرێژی دەکەنە سەر موڵک و ماڵ و ئازادی خەڵک و هەوڵی لەناوبردنیان دەدەن، وەک ئەوان بە ئاژاوەگێڕ و فیتنەچی لە قەڵەم دەدرێن و کارەکەی ئەوان لە هی خەڵک کەمتر نییە. بەڵکو ئەوانیش بەرپرسی هەمان بارودۆخە ناهەموار و پڕ لە هەراوزەناکەن. لەم ڕووەوە بە خۆخستنە نێو بارودۆخی جەنگ لەگەڵ کەسانێک کە ئەوانیان وەک پارێزەر و پاسەوانی بەرژەوەندی و ئاشتی و ئاسایشی خۆیان هەڵبژاردووە، بە مانای ڕاستەقینەی وشەکە و بە گرانبارترین دەستدرێژی و ستەمەوە بە ئاژاوەگێڕ و فیتنەچی لە قەڵەم دەدرێن. 228. بەڵام ئەگەر مەبەستی ئەو کەسانەی کە دەڵێن ئەم مەسەلەیە تۆی فیتنە و ئاژاوەگێڕی دەچێنێ ئەوە بێ کە ڕەوابوون و ڕێگەپێدان بە شێواز و ڕێبازێکی لەم شێوەیە بۆ ئاشتی جیهانی وێرانکەر و زیانمەندە کە لەوانەیە ببێتە هۆی سەرهەڵدانی شەڕی ناوخۆیی و تووڕەکردنی خەڵک و ئەوەیان پێ ڕابگەیەنێ کە لە ملکەچیکردن و بووردراون و دەتوانن دژی ئەو دەسەڵاتدارانەیان بوەستنەوە ئەگەر بینیان هەنگاو و هەوڵی نایاسایی دژ بە ئازادی و مافی موڵکایەتیان هەڵدەهێنرێ، یان لەو کاتە بەرخودان بکەن کە دەسەڵاتدارانیان بەهۆی توندوتیژیەوە دژی ئەو متمانەی کە بەوان بەخشراوە دەستدرێژی دەکەنە سەر موڵک و ماڵیان، لەسەر ئەم بنەمایەوە دەتوانن ئەوەش بڵێن کە خەڵکی شەرەفمەند و ڕاستگۆ لەوانەیە لەو ڕووەوە دژی دز و ڕێگران بوەستنەوە کە نەبادە ببێتە هۆی بێسەروبەری و پاشاگەردانی و کوشت و کوشتارەوە. ئەگەر لە هەلومەرجی وهادا هێدمە و ئازارێک دروست ببێ، بەرپرسیاریەتیەکەی ناکەوێتە ئەستۆی ئەو کەسەی کە بەرگری لە خۆی دەکا، بەڵکو دەکەوێتە ئەستۆی ئەو کەسەی کە دەستدرێژی دەکاتە سەر هاوجۆر و براکەی. ئەگەر بڕیار بێ تاکێکی بێگوناه و شەرەفمەند تەنیا بۆ سەقامگیرکردنی ئاشتی و ئاسایشت دەست لە هەموو شتێکی خۆی بشوا و بیداتە کەسێک کە دەستەکانی درێژ کردووە بۆ زەوتکردن و ستەم لەو تاکە، من دەتوانم وێنای ئەوە بکەم کە ئەو ئاشتی و ئاسایشەی لە جیهاندا بەرقەرار بێ تەنیا لەسەر بنەمای توندوتیژی و داگیرکاری و تاڵانکردنەوە بنیات دەنرێ و تەنیا بۆ سوود و بەرژەوەندی دز و دەستدرێژیکاران بەردەوامی بە خۆی دەدا. چ کەسێک دەتوانێ نکۆڵی لەوە بکا کە ئاشتی و ئارامی و سەقامگیرییەکی ئاوا سەرسوڕهێنەر کە لە نێوان دەسەڵاتدار و بێ دەسەڵاتدایە، وەک هەلومەرجی ژیانی ئەو مەڕە نییە کە بێ هیچ بەرگرییەک گەرووی خۆی دەخاتە بەردەستی گورگێکی لووتبڵند تا پارچە پارچەی بکا؟ کەمینگەکەی پۆلفیمۆس بەڕێزان پۆلفیمۆس لە چیڕۆکی هۆمەردا دێوێکی یەکچاوە کە ئۆلیس و هاوڕێیانی لە ئەشکەوتێکدا بەند کردبوو. ئەوان ئەو کاتە توانیان لە ئەشکەوتەکەدا هەڵبێن کە ئۆلیس چاوی پۆلفیمۆسی کوێر کرد. وەرگێڕی فارسی. کەمینگەکەی پۆلفیمۆس نموونەیەکی زۆر میسالیانەیە بۆ ئەو جۆرە ئاشتی و حکوومەتەی کە لە ژێر سایەیدا ئۆلیس و یارانی نەیانتوانی هیچ بکەن جگە لەوەی بە ئارامی بەرگەی ئێش و ئازار بگرن تا لووش بدرێن. گومان لەوەدا نییە ئۆلیس کە پیاوێکی ئاقڵ و دووربین بوو، پڕوپاگەندەی بۆ گوێڕایەڵییەکی ورووژاوانە نەکرد و هاوڕێیانی بە خۆبەدەستەوەدانێکی ئارامانە هان دەدا کە بۆ ئاشتی و ئارامی مرۆڤایەتی گرینگ بوو. ئەوەی پێ نیشان دەدان کە لە دۆخی بەرگریکردن و بەرپەرچدانەوەی پۆلفیمۆسدا کە بەسەریان زاڵ ببوو، دەشێ چ ناهەمواری و کارەساتێک ڕووبدات. 229. ئامانج و مەبەستی حکوومەت بەرژەوەندی مرۆڤایەتییە و بۆ مرۆڤایەتی کامەیان گرینگترە؟ خەڵک بەردەوام لە ژێر ڕەحمەتی ویست و خواستی بێ سنووری زۆرداری و دیکتاتۆریەت و ستەمدا بن یان بتوانن دژی حوکمڕانانی خۆیان بوەستنەوە کاتێ لە سنووری بەکارهێنانی دەسەڵاتی خۆیاندا دەچنە دەرێ و لە جیات ئەوەی بۆ پاراستنی خەڵک بەکاری بێنن بۆ ماڵوێرانی و تێکدانی ژیانیان پیادەی دەکەن؟ 230. هەروا ناتوانرێ وێنای ئەوە بکرێ کە ئازار و ئێش و ژان دەتوانێ لە زەینێکی سەرقاڵ و گیانێکی پەرێشاندا سەرچاوە بگرێ کە زۆربەی جار خوازیاری گۆڕینی حکوومەتە. ڕاستە کە لەوانەیە کەسانی وەها هەر کاتێ بیانەوێ بارودۆخ تێک و پێک بدەن، بەڵام ئەم کارە تەنیا دەبێتە هۆی لەناوچوون و سڕانەوەی خۆیان، چونکە تا ئەوکاتەی کە ئازار و هێدمە و چەوساندنەوە نەگشتێنرێ و نەخشە و بڕیاری نەخۆشانەی حوکمڕانان ئاشکرا نەبێ یان هەوڵ و کۆششە ناپەسندەکانیان بۆ بەشی زۆری خەڵک ئاشکرا نەبێ و خەڵک درکی پێ نەکا، خەڵک ئامادە نین بجولێن. چونکە خەڵک زیاتر حەز دەکەن بەرگەی ڕەنج و ئێش و ئازار و سەختی بگرن نەک بە هۆی بەرگری کردن و بەرپەرچدانەوەوە بارودۆخی ژیانیان باشتر بکەن. چەند نموونەیەکی ناوازە و دەرهاوێشتەی نادادپەروەری و دەستدرێژی بچووک کە لێرە و لەوێ و جار جارە لە هەمبەر تاکێکی بەدبەختدا پیادە دەکرێ، نابێتە هۆی ئەوەی کۆی جەماوەر بەرەو گۆڕینی بارودۆخەکە بجولێنێ. بەڵام ئەگەر ئەوان بە شێوەیەکی سەرتاپاگیر و بە پشتبەستن بە بەڵگە و دیکۆمێنتی ڕوون و ئاشکرا باوڕیان پێ هێنرابێ کە نەخشە و پیلان بە دژی ئازادییەکانیان لە گۆڕێ دایە، لایەنگیری و مەیل و خۆشەویستکردنی مەسەلەکانی گشتی و پاساوهێنانەوە بۆ دەسەڵات هیچ شتێکی پێ ناگۆڕدرێ جگە لە دروستکردنی گومانێکی زۆرتر نەبێ سەبارەت بە نیازی ئەهریمەنانەی دەسەڵاتدارانیان. لە دۆخێکی وەهادا دەبێ کێ سەرزەنشت بکرێ؟ چ کەسێک ئەوانی خستۆتە نێو ئەم بەدگومانییەوە کە دەتوانن خۆیان لە کاری وەهادا بەدوور بگرن؟ ئایا دەبێ خەڵک سەرزەنشت بکرێ کە درکێکی عەقڵانییان بۆ مەسەلەکان هەیە و دەتوانن بە هەمان شێوە درک بە مەسەلەکان بکەن کە دەیبینن و هەستی پێ دەکەن؟ ئایا گوناهبار و کەمتەرخەم ئەو کەسانە نین کە پرسەکان بە دۆخێکی وەها دەگەیەنن کە خەڵک نەتوانێ بە هەمان شێوەی خۆی و لە چوارچێوەی خۆیدا درکی پێ بکەن؟ من لایەنگری ئەوەم کە لە هەندێ بارودۆخدا لووتبڵندی و پلەوپایەخوازی و ئاژاوەگێڕی مرۆڤەکان دەبێتە هۆی بێسەروبەری و پاشاگەردانی گەورە لە پێکهاتە و قەوارەکانی سیاسیدا. فریسی واتە نیفاق و دووبەرەکی بۆ دەوڵەت و دەسەڵاتەکانی پاشایی مەرگبار بووە. بەڵام دیاریکردنی ئەو پرسەی کە لاساری و توڕە و تۆسنی و بێ ئەقڵی خەڵک و پەرۆشیان بۆ کۆتایی هێنان بە دەسەڵاتی ڕەوای فەرمانڕەوایانیان و ڕوو قایمی و بێ شەرمی دەسەڵاتداران و هەوڵدانیان بۆ بەدەستهێنانی دەسەڵاتی تاکڕەو و دیکتاتۆرانە و پیادەکردنی بەسەر خەڵکیدا سەرەتا و شاپلیتەی داگیرساندنی ئێش و ئازار و هێدمەکان بووە یان سەرکوتکردن و ملکەچ نەبوون و گوێ ڕایەڵ نەبوونی خەڵک بۆتە هۆی پەیدابوونیان. ئەوە دەخەمە سەرشانی مێژوویەکی بێلایەنەوە. لەمبارەیەوە گومانم نییە کە هەر کەسێک جا ئەگەر فەرمانڕەوا بێت یان فەرمانبەردار، بە پەنابردنە بەر هێز دەستدرێژی بکاتە سەر مافی دەسەڵاتدار و خەڵک و تۆی هەڵوەشانەوە و لەناوبردنی یاساکانی گشتی و بنەڕەتی هەر حکوومەتێکی دادپەروەر بچێنێ، بە باوڕی من ئەو هۆکاری ئەنجامدانی گەورەترین تاوانە کە مرۆڤ دەتوانێ ئەنجامی بدا و دەبێ وەڵامگۆی گشت ئەو هێدمە و ئازار و ڕەنج و ئێشە خوێناوی و هێرش و داگیرکاری و وێرانیانە بێ کە پارچە پارچەبوونی حکوومەتەکان لە وڵاتێک لەگەڵ خۆیدا دەیانهێنێ و ئەو کەسەی کارێکی وەها دەکا دەبێ بە دوژمنی گشت خەڵک و ئافات و پەتای مرۆڤایەتی بژمێردرێ و بەپێی هەمان بنەماش ڕەفتاری لەگەڵدا بکرێ. 231. هەموو لەو بارەیەوە هاوڕان کە ئەگەر فەرمانبەرداران یان بێگانەکان بە زۆرەملێ دەستدرێژی بکەنە سەر موڵک و ماڵی خەڵک، دەتوانرێ بەهێز ڕووبەڕوویان بوەسترێتەوە و بەرپەرچیان بدرێتەوە، بەڵام لە کۆتاییدا ئەوەیان ڕەت کردۆتەوە کە ئەگەر دەسەڵاتداران هەمان کار بکەن خەڵک بتوانێ بەرپەرچیان بداتەوە و دژیان بوەستێتەوە، وەک ئەوەی ئەگەر ئەو کەسانەی کە یاسا باڵاترین ماف و ئیمتیازاتی پێداون لە پلەیەکی سەرووتری هاوجۆر و براکانی خۆیاندا بن و لەم بارەیەوە دەسەڵاتێکی وەهایان هەبێ ئەو یاسایانەش پێشێل بکەن، لە کاتێکدا تاوانی ئەو کەسانە بە دوو هۆ گەورەترە، یەکەم، حەقنەناسی و بێوەفایی کردن لە هەمبەر ئەو پشکە زیاترەی کە یاسا خستوویەتە بەردەستیانەوە، دووەم، خیانەت و ناپاکی کردن لە بەرامبەر ئەو ئەمانەتە و متمانەیەی کە هاوجۆرەکان و خوشک و براکانیان پێیان سپاردوون. 232. هەر کەسێ دەسەڵات و هێز بێ هەبوونی مافی ڕەوا بەکار بێنێ، وەک هەر کەسێکی دیکەی نێو کۆمەڵگا کەوا کاری نایاسایی دەکا، خۆی خستۆتە دۆخی جەنگەوە لەگەڵ ئەو کەسانەی کە هێز و دەسەڵاتی ناڕەوایان لە بەرامبەردا بەکار هاتووە. لە دۆخێکی وەهادا گشت گرێبەست و بەڵێن و پەیمانێک بەتاڵ دەبنەوە و گشت مافێکیش دەوەستێ و گشت کەسێکیش ئەو مافەی هەیە بەرگری لە خۆی بکا و بەرپەرچی دەستدرێژکار بداتەوە و سەنگەری لێ بگرێ. ئەم مەسەلەیە زۆر ڕوونە کە تەنانەت خودی بارکلی کە یەکێکە لە بەرگریکارە سەرسەختەکانی دەسەڵات و پیرۆزکردنی پاشاکان ناچار بووە دانی پێدا بنێ و ڕایبگەیەنێ کە دژایەتیکردن و بەرپەرچدانەوەی پاشا لە هەندێ کات و بارودۆخدا یاساییە و لە بەشێکدا ئاماژە بەو خاڵە دەکا و بانگەشەی ئەوە دەکا کە مافی خواوەندی پاشایان پێش لە هەر جۆرە شۆڕشێکی خەڵک دەگرێ. لەمڕووەوە تەنانەت بەپێی ڕێباز و بیردۆزەکەی خۆشی ئەوە ڕوونە. کە لەو کاتەی خەڵک دەتوانن لە هەندێ هەلومەرجدا دژایەتی پاشا بکەن و بەرپەرچی بدەنەوە، گشت دژایەتییەکان بە دژی دەسەڵاتداران بە شۆڕش و ئاشوب ناژمێردرێ. ئەو بەم شێوەیە باس لەم خاڵە دەکا. 233. بەڵام ئەگەر کەسێ ئەو پرسیارە بکا کە ئایا خەڵک دەبێ هەمیشە خۆیان بخەنە ژێر ستەم و تووڕەیی و دەسەڵاتی داپڵۆسێنەرەوە؟ ئایا دەبێ ئەوان بینەری هێرش و تاڵان و بڕۆ و وێرانییەکانی شارەکانی خۆیان بن و ببینن کە ژن و منداڵەکانیان کەوتوونەتە بەر هەڵپە و چڵێسی و تووڕەیی دەسەڵاتدارانی ستەمکارەوە، خۆی و خانەوادەکەی لەلایەن شاوە ڕاکێشرێنە نێو گشت جۆرەکانی ئێش و ئازار و ڕەنج و هەژارییەوە و هەر بێدەنگیش بمێننەوە؟ ئایا دەبێ مرۆڤەکان لە ئیمتیاز و مافی هاوبەشی پیادەکردنی ئەو هێزە لە دژی دەسەڵات و هێزی ستەمکار بێبەش بن کە سروشت بە شێوەیەکی ئازادانە خستوویەتە بەردەستی گشت بوونەوەرەکانی دیکە تا بتوانن لە بەرامبەر ئێش و ئازار و هێدمەدا بە هۆیەوە پارێزگاری لە خۆیان بکەن؟ وڵامی من ئەوەیە کە بەرگری لە خۆکردن بەشێکە لە یاسای سروشتی و هەروا ناتوانرێ کۆمەڵگە لە مافێکی وەها بێبەش بکرێ جا گەر لە دژی پاشاشدا بەکار بێ بەڵام نابێ بە هیچ شێوەیەک مۆڵەتی ئەوەیان پێ بدرێ تۆڵەی لێ بسێننەوە، چونکە شتێکی وەها لەگەڵ یاسای سروشتیدا ناگونجێ. چونکە ئەگەر شا ئەوە پیشان بدا کە نەک تەنیا لەگەڵ هەندێ کەسی تایبەت بەڵکو لەگەڵ جەستەی پێکهاتەی سیاسی دوژمنە کە خۆی سەرۆکیەتی و ستەمی داپڵۆسێنەرانەی خۆی بە شێوەیەکی نەخۆشانە و بەرگەنەگیراو بەسەر بەشێکی زۆری خەڵکی یان کۆی خەڵکیدا پیادە بکا، لە دۆخێکی وەهادا خەڵک ئەو مافەیان هەیە کە دژی بوەستنەوە و لە بەرامبەر زیان و هێدمە و ئازارەکانی بەرگری لە خۆیان بکەن، بەڵام نابێ هێرش بکەنە سەر دەسەڵاتدارەکەیان. ئەوان دەتوانن قەرەبووی ئەو زیان و هێدمانە بکەنەوە کەوا بەریان کەوتووە، بەڵام نابێ بەهۆی هەر ڕەفتارێکی ورووژێنەرەوە پێیان لەو سنوورانە زیاتر ببەنە دەرەوە کە بۆ ڕێز و لەبەرچاوگرتن بڕیاری لەسەر دراوە. ئەوان دەتوانن بەرپەرچی ئەو ناڕێکی و سەختی و دژوارییە بدەنەوە، بەڵام نابێ تۆڵەی توندوتیژییەکانی ڕابردوو بکەنەوە و تێی هەڵبێنەوە. چونکە بۆ ئێمە سروشتییە کە بەرگری لە ژیان و ئەندام و جەستەی خۆمان بکەین، بەڵام کە ژێردەستێک بیەوێ بەرپرسێک تەمبێ بکا، دژی یاسای سروشتییە. خەڵک دەتوانن بەر لەوەی هێدمە و زیانێکیان پێ بگا، بەری لێ بگرن، بەڵام کاتێ هێدمە و ئازارەکەیان پێ گەیشت، نابێ تۆڵەی خۆیان لە شا بکەنەوە، جا ئەگەر پاشا هۆکاری زیان و هێدمە و شەڕخوازییەکەش بێ. لەبەر ئەوە ئەمە ئیمتیاز و مافێکە لە کۆی گشتی خۆیان و لە سەرووی ئەو شتەی کە تاکی ئاسایی و نافەرمی هەیەتی، ئەو مافەیان هەیە تا ئەو ئاستەی کە خودی کەسانی دژ بە ئێمە جگە لە بۆکانان، گەرچی تەنیا ڕێگەچارەیان بۆ مرۆڤی تایبەت بریتییە لە ئارامی و دانبەخۆداگرتن، بەڵام جەستە و پێکهاتەی خەڵک دەتوانن زۆر بەڕێزانە لە بەرامبەر سەرکوتکار و داپڵۆسێنەرێکی بەرگە نەگیراودا بەرهەڵستی بکەن. جگە لەم شێوەیە، لەو کاتەی کە بارودۆخەکە میانڕەو و مامناوەندجییە، دەبێ بەرگە بگرن و بە ئارامییەوە دان بە خۆیاندا بگرن. 234، تا ئەم شوێنە بەرگریکەری سەرسەختی پاشایەتی مۆڵەتی بەرگریکردن دەدات. 235، بە دروستی کە ئەو بێهوودە دوو سنووربەندی و مەرجی دیکەی دەخاتە پاڵ، ئەویش ئەوەیە کە دەڵێ، ئەم بەرپەرچدانەوەیە دەبێ بە ڕێز و حورمەتەوە بەڕێوە بچێ. دووەم، دەبێ بێ سزادان و تۆڵەسەندنەوە بێ و بەڵگەشی ئەوەیە کە کەسی ژێردەست ناتوانێت دەسەڵاتدار تەمبێ بکا و سزای بدا. یەکەم، بۆ ڕوونکردنەوەی ئەوەی کە چۆن و بە چ شێوەیەک دەکرێ بێ هێرش و بەکارهێنانی هێز دژی هێز بەرهەڵستی بکرێ یان بە چ شێوەیەک دەتوانرێ زۆر بە ڕێز و حورمەتەوە هێرش ببرێتە سەر شا، پێویستی بە جۆرێک شارەزایی هەیە. کەسێک لە ڕووبەڕووبوونەوەی هێرشێکدا تەنیا قەڵغانێکی پێیە کە نەیەڵێ بریندار بێ، یان لە حاڵەتێکی بەڕێزانەتر شمشێری لە دەست نییە کە متمانەبەخۆبوون و فشاری هێرشبەرەکە کەم بکاتەوە، ئەوا بەرهەڵستییەکەی زۆر بە خێرایی کۆتایی دێ و بۆی ڕوون دەبێتەوە کە بەرگرییەکی لەم شێوەیە تەنیا بارودۆخی ژیانی خراپتر دەکا. بە هەمان شێوەی کە جیڤیناڵ باوڕی وەها بوو، ئەمە شێوە پێکەنیناوی و سەیر و سەمەرەکەی بەرگرییە، تۆ گشت کوتەکەکان دەوەشێنی و گشتی بەر من دەکەوێ. سەرکەوتن لەم جۆرە بەرگری و شەڕەدا هەمان ئەو شتەیە کە بەم شێوەیەی لای خوارەوە وەسفی دەکا. ئەم ئازادییەی مرۆڤ پڕوپووچ و فەلاکەتبارە کە بەهۆی کوتەک خواردن و شەپازلەی زۆرەوە پلیشاوەتەوە. ئەو بانگەشەی ئەوە دەکا مۆڵەت وەربگرێ کە بە ژمارەیەکی کەمی ددانەکانی بگەڕێتەوە ماڵەوە. دەرەنجام و عاقیبەتی بەرگرییەکی وەها خەیاڵی و بێبنەما کە تیایدا مرۆڤەکان مافی هێرشی بەرامبەر و بەرهەڵستیان نییە، هەمیشە هەروا دەبێ. بۆیە کەسێک کە مافی بەرگری و بەرهەڵستی کردنی هەیە دەبێ مۆڵەتی هێرش بردنیشی هەبێ. کەواتە مۆڵەت بدە نووسەرەکەمان یان هەر کەسێکی دیکە بە هەر ئەندازەیەک ڕێز و شکۆدار کردن کە بە شایانی خۆی دەزانێ ئەو کێشەیە یەک لا بکاتەوە و دەستی لێ هەڵبگرێ. تا ئەو شوێنەی کە من بیزانم کەسێک کە لە نێوان برینداری و ڕێز و حورمەت ئاشتی بەرقەرار بکا خوازیاری ئەوەیە کە لە هەر شوێنێک تێڵا و تۆبزێکی ڕام و بە ئەدەبی پەیدا کرد بەسەری خۆیدا بکێشێ و خۆی ئازار بدا. دووەم. سەبارەت بەو سنووربەندی و چوارچێوە و کۆتوبەندەی کە بێدەسەڵات و کەمتواناکان ناتوانن کەسی بەتوانا و بەهێز تەمبێ بکەن، شتێکی وەها لە سەرتاپای خۆیدا تا ئەو کاتە دروستە کە ئەو دەسەڵاتدار و بەهێز بێ، بەڵام بەرپەرچدانەوەی هێز بە هێز، واتە دۆخێکی جەنگی وەها کە هەردوو لایەنی شەڕکەر لە یەک ئاست و پلەدان. گشت وابەستەییەکانی پێشوو وەک ڕێزگرتن و شکۆمەندکردن و دەسەڵاتداربوون و باڵاتربوونێک بەتاڵ دەکاتەوە و لە دۆخێکی وەهادا گریمانەی ئەوە دەکرێ کە ئەو کەسەی دژایەتی دەستدرێژییەکی ناڕەوا دەکا ئەو باڵاتربوون و پلەبەرزتربوونەوەی بەسەر کەسی دەستدرێژکەردا هەبێ و لەسەر حەق بێ چونکە لە ڕێگەی تەمبێکردنی دەستدرێژکار و هەم بەهۆی شکاندنی پەیمانی دوولایەنەی ئاشتی و هەم بەهۆی ئەو ئێش و ئازار و هێدمانەی کە بەدوای خۆیدا دەیهێنێ و هەم بەهۆی سەرکەوتن بەسەر زوڵم و زۆردا ئەو مافی باڵاتربوونە وەدەست دەهێنێ. لەم ڕووەوە بارکلی لە شوێنێکی دیکەدا کە بە بڕوای ئەوەوە گونجان و تەبابوونێکی زیاتری هەیە، دژایەتیکردنی پاشا بە هەر شێوەیەک بە نایاسایی لە قەڵەم دەدات. بەڵام ئەو پشت بە دوو خاڵ دەبەستێ کە بەهۆیەوە پاشا دەتوانێ خۆی لە پاشایەتی داببڕێ، ناوبراو دەڵێ، 237، کەواتە ئایا هیچ دۆخێک دەتوانێ بێتە پێشێ کە تێیدا خەڵک بەپێی ئەو دەسەڵات و مافی فەرمانداریەتییەی کە هەیانە، بۆ یارمەتیدانی خۆیان ئەو مافەیان هەبێ کە چەک هەڵگرن و دژی ئەو شایەی کە لووتبەرزانە حوکمڕانیان دەکا بەرخودان بکەن، تا ئەو کاتەی کە ئەو بە پاشایەتی دەمێنێتەوە بە هەموو شێوەیەک ڕێز و حورمەتی بگرە و ئەو کەسەی لە بەرامبەر دەسەڵاتدا بەرهەڵستی بکا لە بەرامبەر فەرمانی خودا بەرهەڵستی کردووە. بانگەوازەکانی پیرۆز هەرگیز مۆڵەتێکی وەها نادەن، لەبەر ئەوە خەڵک هەرگیز ناتوانن بەسەریدا زاڵ بن، تەنیا لەو کاتەدا نەبێ پاشا کارێکی وەها بکا کە ببێتە هۆی وەستانی پاشایەتیەکەی، چونکە ئەو کات خۆی لە تاج و پلە و پێگەکەی خۆی بێبەش دەکا و دەگەڕێتەوە سەر دۆخی پیاوێکی ئاسایی و خەڵک ئازاد و باڵادەست دەبن و دەسەڵاتێکیان دەکەوێتەوە دەست کە لە قۆناغی سروشتیدا واتە پێش هەڵبژاردنی بۆ پۆستی پاشایەتی لەبەردەستیاندا بووە سەر لە نوێ لەواندا بەدیار دەکەوێتەوە، بەڵام تەنیا هەندێ هەڵە و خلیسکانەکە کە کارەکە بەو ئەنجامە دەگەیەنێ. پاش هەڵگێڕ و وەرگێڕکردن و شەنوکەوکردنی گشت لایەنێک، تەنیا بەرخوردم لەگەڵ دوو حاڵەتدا کرد. بە باوڕی من تەنیا دوو هەلومەرجە کە شا بە هۆیەوە مافی پاشایەتی نامێنێ و گشت دەسەڵات و مافی فەرماندەیی یاسایی بە سەر خەڵکدا لە دەست دەدات کە لە لایەن وێنز ڕۆسیشەوە گرینگی پێدراوە. یەکەم، ئەگەر ئەو هەوڵی سەرەونگوونکردنی حکوومەت بدا، واتە ئەگەر ئەو مەبەست و ئامانجی وێرانکردنی قەڵەمڕەوی پاشایەتی و قەوارە سیاسییەکە بێ، وەک نیرۆن کە بڕیاری پچڕاندنی خەڵک و سنای ڕۆمی دا. شارەکەی بە ئاگر و شمشێر وێران کرد. دواتر چوو بۆ شوێنێکی بەرز و شوێنێکی دیکەوە و کالیگۆلا کە بە ئاشکرا ڕایگەیاند ئیدی ڕابەری خەڵک و سنا نییە و ئەوەی کە مەبەستی بووە ڕەگ و ڕیشەی باشترین پیاوانی هەردوو گرووپ لە بێخەوە دەرکێشێ و دواتر جێگەی خۆی بداتە ئەسکەندەر. ئەو هیوای ئەوەی دەخواست کە میللەت یەک گەردەنی هەبووایە و ئەو بیتوانیبایە بەیەک لێدانی شمشێر بیبڕێ. لەو کاتەی کە بیر و ئەندێشەی لەم جۆرە لە مێشکی هەر پاشایەکدا هێلانەی کردبێ و بە مکوڕبوونیشەوە بەرگری لێ بکا، هیچ بە تەنگ قەوارەی سیاسییەوە نییە و لە ئەنجامدا دەسەڵاتی حوکمڕانی خۆی بەسەر خەڵک و لایەنگرانی لە دەست دەدا. ڕێک وەک ئەو سەروەرەی کە کاتێ کۆیلەکانی خۆی ئازاد دەکا، دەسەڵاتی خۆی بەسەر کۆیلەکانی لە دەست دەدات. 238، حاڵەتی دووەم ئەو کاتە دێتە پێشێ کە پاشایەک خۆی بکاتە پاشکۆی کەسێکی دیکە و قەڵەمڕەوی پاشایەتیەکەی کە باوک و باپیرانی پێیان سپاردووە و خەڵک ئازادانە خستوویانەتە بەردەست و ویستیەوە بخاتە ژێر دەسەڵاتی کەسێکی دیکەوە. گەرچی ڕەنگە ئەو ئەگەرە هەبێ کە مەبەستی گەیاندنی هێدمە و زیان نەبێ بە خەڵک، بەڵام بەو بەڵگەی کە ئەو بەم هۆکارە بەشێکی گەورەی پایە شاهانەی واتە نزیکی لە خودا کە لە قەڵەمڕەوەکەیدا باڵاترین بووە، لە دەست داوە و هەروەها بەهۆی ناپاکیکردن و خیانەتکردن لەگەڵ ئەو خەڵکەی کە دەبوایە زۆر بە وردی پارێزگاری لە ئازادییەکەیان بکا و یان ناچارکردنیان بەو خاڵەی کە بکەونە ژێر دەسەڵاتێکی دەرەکی، بەم شێوەیە دەتوانرێ بگوترێ کە ئەو بە وازهێنان لە قەڵەمڕەوی پاشایەتییەکەی، ئەو دەسەڵاتە لە دەست دەدا کە پێشتر لە بەردەستی دابوو، بێ ئەوەی کە بتوانێ کەمترین مافی هەبێ بیداتە دەست کەسانی دیکەوە. بە کارێکی وەها واز لە خەڵک دەهێنێ و پشتیان تێ دەکا. دەتوانین نموونەیەکی وەها لە ساڵنامەی وەقایعەکانی سکۆتلەندا بدۆزینەوە. 239. لەم بارودۆخانەدا بارکلی بەرگریکاری پلە یەک و سەرسەختی پاشایەتی ڕەها، ناچار دەبێ ئەو مۆڵەتە بدا کە دەتوانرێ لە بەرامبەر شا بەرهەڵستی بکرێ و کۆتایی بە دەسەڵاتی پاشایەتیەکەی بهێنرێ. بە کورتی و پوختی، ئەمە بەو مانایەیە کە پاشا نەک لە هەلومەرجی جۆراوجۆردا بەڵکو بە تەواوی لەو هەلومەرجانەی کە هیچ مافێکی دەسەڵاتی ڕەوا و فەرماندەیی نییە، ئیدی شا نییە و دەتوانرێ لەلایەن خەڵکەوە بەرهەڵستی بکرێ و بەرپەرچی بدرێتەوە. چونکە لە هەر شوێنێک مافی دەسەڵاتداری و فەرمانڕەوایی کۆتایی پێ بێ، پاشایەتیش کۆتایی پێ دێ و دەچێتە ڕێز و چینی ئەو خەڵکانەی کە هیچ مافێکی دەسەڵاتداری و فەرمانڕەواییان نییە. ئەمە ئەو دوو دۆخەن کە وەک نموونە دەیهێنێتەوە و لەگەڵ ئەو دۆخانەی کە دەبنە هۆی سەرەونگوون بوونی حکوومەتەکان و منیش لە سەرەوە ئاماژەم پێیان کردووە کەمە جیاوازییەکیان لە نێواندا هەیە تەنیا ئەوەندە نەبێ کە ئەو لە شێوازە بێ ئاگایی دەکات کە لە بنەما و ڕێبازەکەی خۆیدا سەرچاوەی گرتووە و بە خراپ سوودوەرگرتنە لەو متمانەی کە بۆ پارێزگاریکردنە لەو حکوومەتەی کە لەبارەیەوە گەیشتبوونەتە ڕێکەوتن و لەبەرچاو نەگرتنی ئامانجەکانی ئەو حکوومەتەیە کە مەبەستی پاراستنی بەرژەوەندی گشتی و داراییەکانیانە. کارێکی زۆر باشە کە بارکلی و ئەو کەسانەی هاوڕای ئەون پێمان بڵێن کاتێ پاشایەک خۆی لە دەسەڵاتی پاشایەتی دابماڵێ و خۆی بخاتە بەرەی جەنگی دژ بە گەلەکەی، چ شتێک ڕێگری لە خەڵک دەکا پاشایەکە کە ئێستە پاشا نییە، بخەنە بەر لێپرسینەوەی یاساییەوە و وەک ئەو کەسە مامەڵە لەگەڵ پاشادا بکەن کە خۆی دەخاتە بەرەی جەنگی دژ بەوانەوە؟ جگە لەمە لە نووسینەکانی بارکلیدا دەتوانرێ ئەو خاڵە بخرێتە بەر تێبینیکردنەوە کە دەڵێ خەڵک دەتوانن بەر لەوەی ئازار و هێدمەیەکیان پێ بگا پێشی لێ بگرن، بەڵام کاتێ ئەو مۆڵەتی بەرهەڵستی و بەرپەرچدانەوە دەدا کە کەسی سەرکوتکار جگە لە ئازار گەیاندن هیچ مەبەستێکی دیکەی نەبێ. ئەو دەڵێ هەر ئەندێشەیەکی لەم جۆرە لە مێشکی هەر پاشایەکدا لانەی کردبێ یان بە مکوڕبوونەوە بەرگری لێ بکا ئەو یەکسەر گشت نیگەرانی و بیر و مشوورێکی سەبارەت بە قەوارەی سیاسی واز لێ هیناوە و پشتی تێ کردووە. لەبەر ئەوە بە پێی بنەمای لێدوانەکەی خۆی پشتگوێ خستنی بەرژەوەندی گشتی بەڵگە و گەواهیدەری بوونی بیر و ئەندێشەی لەم جۆرە و لە هەمان کاتیشدا بەڵگە و بنەمای بەرهەڵستیکردن و بەرپەرچدانەوەی پاشا بێ. گرنگترین بەڵگەیەک کە ناوبراو لەو دەستەواژەیەدا دەیخاتە ڕوو خیانەت و ناپاکیکردنە لەگەڵ خەڵک و هەروەها ناچارکردنیانە بەوەی بچنە ژێر دەسەڵاتێکی دەرەکیەوە لە کاتێکدا دەبوایە ئەو زۆر بە وردی پارێزگاری لە ئازادییەکەیان بکا. ئەم مەسەلەیە تەنیا شتێک ڕادەگەیەنێ ئەویش ئەوەیە کە خەڵک باجی لەدەستدانی ئازادییەک بدەن کە دەبوایە ئەو پارێزگاری لێ بکردایە. ئەمەیش هیچ لە مەسەلەکە ناگۆڕێ کە ئاخۆ لە ژێر دەسەڵاتی چ کەسێکدان. لە هەردوو حاڵەتدا دەستدرێژی کراوەتە سەر مافی خەڵک و ئازادییەکەیان لەدەست چووە. جا گەر کۆیلەی خۆی بن یان گەلێکی دیکەی بێگانە. ئەمە دۆخی ئەو ئازار و هێدمەیە کە خەڵک لە بەرامبەریدا مافی ئەوەیان هەیە بەرگری لە خۆیان بکەن. چەندان نموونە لە گشت وڵاتێکدا دەبینرێن و بەڵگەی ئەوەن کە ئەوە گۆڕانکاری نێو ژیانی میللەتان نییە کە دەبێتە هۆی گۆڕانکاری لە حوکمڕانەکانیان، بەڵکو ئەوە گۆڕانکاری حکوومەتەکانە کە بە سست و سووک کردن و بێ ڕێزی کردن بە میللەتان دێتە ژماردن. ئەگەر هەڵەم نەکردبێ بیڵسۆن یەکێک لە ئەسقەفەکانی کلێساکانی ئێمە و یەکێک لە هەوادارانی دەسەڵات و مافی دەسەڵاتداران لە نامەکەی خۆیدا بە ناونیشانی ملکەچبوونی مەسیحییەکان دان بەوەدا دەنێ کە لەوانەیە دەسەڵاتداران دەسەڵات و ناونیشانی خۆیان بکەنە قوربانی و گوێڕایەڵی و ملکەچی کەسانی پاشکۆ و ژێر دەسەڵاتی خۆیان و ئەگەر خوێنەرانی من پێویستیان بە مەرجەعیەتێک هەبێ سەبارەت بە شتێکەوە کە بەڵگەکەی ڕۆشنە ئامۆژگاریان دەکەم بگەڕێنەوە بۆ براکتۆن و فرتیسکۆ، نووسەری نامەی The Mirror، ئەمانە ئەو نووسەرانەن کە ناتوانرێ سەبارەت بە زانیاری و ئاگاییانەوە گومان بکرێ کە سەبارەت بە حکوومەتەکان و دوژمنەکانیانەوە هەیانە. بەڵام من پێم وابوو کە هۆکر بە تەنیا بەس بوو بۆ باوڕپێهێنانی ئەو کەسانەی کە بۆ ڕژێمی کڵێسایی خۆیان پشتیان پێی دەبەست. بەڵام لەگەڵ ئەوەشدا ئەوان کەسانێکن کە بە پشتبەستن بە چارەنووسێکی بێگانە نکۆڵییان لە بنەمایەک کردووە کە هۆکر لەسەر بناغەی ئەوەوە باوڕی خۆی لەسەر بونیاد ناوە. بە تەواوی ڕوون و ئاشکرا و دیاری کراوە کە ئەوان لەو شوێنەدا ئامرازی ئافرێنراویان دروست کردووە کە سیستمی کۆمەڵایەتی خۆیان لاواز بکەن و لەناوی ببەن. لەم بارەیەوە دڵنیام کە سیاسەتی کۆمەڵایەتیان زۆر نوێ، زۆر مەترسیدار و زۆر وێرانکەرە. هەم بۆ فەرمانڕەوایان و هەمیش بۆ خەڵکی. بە شێوەیەک کە سەردەمەکانی پێشوو هەرگیز نەیدەتوانی بەرگەی ڕەواجی شتێکی وەها بگرێ. لەبەر ئەوە دەتوانرێ ئومێدی ئەوە هەبێ ئەو ئایندەییانەی کە لە دەستی دەسەڵاتی خاوەن پۆستەکان دەربازیان بووە، لە یاد و بیرەوەری ئەو جۆرە ماستاوچییانەدا نۆکەری جێگیری بێزار بن. ئەو کەسانەی کە بەردەوام بە ڕووکەش سەرقاڵی ئەنجامدانی کاری خۆیان بوون، گشت حکوومەتێکیان کردۆتە دەسەڵاتێکی داپڵۆسێنەری ڕەها و بوونەتە هۆی هێنانە وجوودی خەڵکانێک کە گیان و دەروونە نزمەکەیان شایانی کۆیلەیەتی بوو. 240. لێرەدا هەمان پرسیاری باو و گشتی خۆی ڕەپێش دەخا کە چ کەسێک دەبێتە داوەری ئەو مەسەلەی کە ئایا دەسەڵاتدار یان دەسەڵاتی یاسادانان بە دژی ئەو متمانەی کە پێیان کراوە ڕەفتاریان کردووە یان نا؟ ڕەنگە خەڵکانی دڵڕەش و گەندەڵ لە نێو خەڵکدا ئەوە بڵاو بکەنەوە کە دەسەڵاتدار مافی بڕیاردانی تایبەتی خۆی بە شێوەیەکی شایستە بەکار دەهێنێ. وەڵامی من بۆ ئەم پرسیارە ئەوەیە کە خەڵک خۆیان داوەرن. لەبەر ئەوەی چ کەسێک دەتوانێت سەبارەت بە کار و ڕەفتاری ئەمیندار و نوێنەری خۆی داوەری بکات جگە لەو کەسە نەبێ کە نوێنەرایەتی پێدراوە تا لەسەر بنەمای ئەو متمانەیە ڕەفتار بکا کە پێی بەخشراوە؟ ئەو کەسەی دەسەڵاتی ئەوەی هەیە کە نوێنەرایەتی بداتە کەسێک دەبێ هێشتا هەر دەسەڵاتی ئەوەی هەبێ کە لە کاتی کەمتەرخەمی نوێنەرەکە ئەو متمانەی لێ بسێنێتەوە کە پێی بەخشراوە. ئەگەر ئەم مەسەلەیە لە هەلومەرجی تایبەتیدا دادپەروەرانە و ماقووڵ بێ، بۆچی نابێ لەو ساتە مەترسیدارەدا بە ڕاست و ڕاستگۆیانە لە قەڵەم بدرێ کە پەیوەندی بە خۆشگوزەرانی و ئاسایشی ملیۆنەها خەڵکەوە هەیە و لەو کاتەی کە ئەگەر ڕێگە لە پەیدابوونی شەڕخوازی نەگیرێ گەورەتر دەبێ و چاککردنەوەی دژوار و قوڕس و مەترسیدارتر دەبێ؟ 241. جگە لەمانەش پرسیاری چ کەسێک داوەرە ناتوانێ بەو مانایە بێ کە هەر لە بنەڕەتەوە هیچ داوەرێک لە گۆڕێدا نییە، چونکە لەو شوێنەی کە دەستەی داوەری لەسەر زەویدا بوونی نییە، بۆ بڕیاردان و نەخشەدانان سەبارەت بە بێژبازی و دەمەقاڵەی خەڵک، خواوەندی ئاسمان داوەر و دادوەرە. ئەمە ڕاستە کە ئەو بە تەنیا داوەری حەقە، بەڵام وەک هەلومەرجەکانی دیکە، لەم هەلومەرجەشدا هەر مرۆڤە و بۆ خۆی داوەری خۆیەتی کە ئایا کەسێکی دیکە ئەوی خستۆتە دۆخی جەنگەوە و یان ئەوەی کە وەک یفتاح پەنا بەرێتە بەر دەسەڵاتی سەرووتر. 242. ئەگەر لە نێوان دەسەڵاتدار و هەندێ خەڵکدا دژایەتی و ناکۆکیەک پەیدا بێ کە یاسا لە بەرامبەریدا بێدەنگ یان لێڵ و ناڕۆشن بێ و ئەو ناکۆکیەش گرینگیەکی گەورەی هەبێ، سەرداوەری ئەم ناکۆکیە جەستە و پێکهاتەی کۆمەڵگەیە. چونکە لەو هەلومەرجانەی کە بەپێی ڕێوشوێن و یاسا باوەکانەوە بەهۆی متمانەوە مافی بڕیار و بژار دراوەتە دەسەڵاتدار، ئەگەر تاکێک خۆی لە مافەکاندا بێبەش بینی و پێی وابێ کە دەسەڵاتدار بە دژ و لە پشت ئەم مافی بڕیاری بژار و متمانەیە ڕەفتار دەکا کە خەڵک پێیان بەخشیوە، جگە لە جەستە و پێکهاتەی خەڵک کە خۆی لە سەرەتادا ئەو مافی بڕیار و دەسەڵات و بژارەی پێداوە، کێ دەتوانێ سنوور و کەڵێنەکانی دیاری بکا؟ بەڵام ئەگەر دەسەڵاتدار یان هەر کەسێک کە جڵەوی دەسەڵاتی لە دەستە ڕوو لەو سنوور و تخووبانە وەربگێڕێ، خۆ ئەوکات جگە لە بەر قاپی خودا ناتوانرێ پەنا ببرێتە بەر شوێنێکی دیکە و تکای لێ بکرێ. توندوتیژی لە نێو ئەو کەسانەی کە دەسەڵاتێکی باڵاتر لەسەر زەوی شک نابەن یان مۆڵەتی پەنابردنە بەر داوەرێکی زەمینییان نییە، واتە دۆخی جەنگ و ئەو هەلومەرجەی کە تەنیا دەبێ پەنا ببرێتە بەر قاپی خوداوە و لە هەلومەرجێکی لەم شێوەیەدا کەسی هێدمەدیتوو و زیانلێکەوتوو دەبێ خۆی داوەری بکا کە چ کاتێک بۆ پەنابردن و سکاڵاکردن گونجاوە و ئەوسا ئەو خۆی بخاتە نێو هەلومەرجەکەوە. 243. دەتوانرێ دەرەنجامێکی وەها بهێنرێتە دەست کە ئەو دەسەڵاتەی هەر تاکێک لە کاتی چوونە نێو کۆمەڵگەوە بە کۆمەڵگەی بەخشیوە تا ئەو کاتەی کۆمەڵگە بەرقەرار و بەرپایە ناتوانرێ بدرێتە دەست تاکەکان. ئەم دەسەڵاتە بۆ هەمیشە لە کۆمەڵگەدا دەمێنێتەوە لەبەر ئەوەی بێ دەسەڵات و هێزێکی وەها نە کۆمەڵگە و نە دەوڵەتێک دەتوانێ بوونی هەبێ و ئەمە پێچەوانەی یەکەمین ڕێککەوتنە. هەروا کاتێک کۆمەڵگە دەسەڵاتی یاسادانان شێوەی بەردەوامبوون و جێگرەوەکەی بە هەر شێوەیەک جێگیر کرد، ئیدی ناتوانێ تا ئەو کاتەی حکوومەت بەرقەرارە ئەم دەسەڵاتە بداتەوە دەستی خەڵکی. بەڵگە و بنەمای ئەم مەسەلەیەش ئەوەیە کە خەڵک دەسەڵاتی خۆیان خستووەتە دەست دەسەڵاتی یاسادانانەوە تا ئەو دەسەڵاتە بتوانێ بۆ هەتا هەتایە بەردەوام و بەرقەرار بێ. لە ڕاستیدا ئەوان دەسەڵاتی سیاسی خۆیان ڕادەستی دەسەڵاتی یاسادانان کردووە و لەم ڕووەوە ناتوانن وەری بگرنەوە، بەڵام ئەگەر ئەوان کاتێکی دیاریکراویان بۆ بەسەرچوونی دەسەڵاتی یاسادانان دانابێ و ئەم دەسەڵاتە باڵاترەیان بە شێوەیەکی کاتی دابێتە تاک و ئەنجومەن و هەتا دوایی، لەو کاتەی کە ئەم دەسەڵاتی فەرمان دەرکردنە لە ئەنجامدانی ئەرکی خۆی سەرکەوتوو نەبوو شکستی هێنا، ئەوە دەسەڵات و ڕەوایی خۆی لەدەست دەدا. لە حاڵەتێکی وەهادا یان لە کۆتایی کاتە دیاریکراوەکەدا ئەم دەسەڵاتە سەر لە نوێ دەچێتەوە دەست کۆمەڵگە و خەڵک ئەو مافەیان دەبێ وەک دەسەڵاتێکی باڵاتر دەست بەکار بن و خۆیان درێژە پێدەری ڕێگەی دەسەڵاتی یاسادانان بن و شێوەیەکی دیکەی بەرپا بکەن و یان لە چوارچێوەی هەمان شێوەی ڕابردوو دەسەڵاتی یاسادانان بخەنە دەستی کەسانێکی نوێوە کە بە ڕای خۆیان دەستپاک و چاکەکارن. لە گرێبەستی کۆمەڵایەتی جان جاک ڕوسۆوە. کاتێ مرۆڤ پارچە زەوییەکی بۆ خۆی دادەبڕی و دەیگوت ئەمە موڵکی منە، خەڵک بەرهەڵستیان نەدەکرد، گوزارشتی لە بناغەی ڕاستەقینەی کۆمەڵگەی مەدەنی دەکرد. چەندەها تاوان و جەنگ ئەنجام دران و جۆرەها تیرۆر و تۆقاندن بڵاو بوونەوە. دەکرا مرۆڤایەتی ڕێی لێ بگرێ ئەگەر تەنیا تاکە کەسێک هەڵسابایە و براکانی خۆی لەو کەسە لاف لێدەر و بوختانکەرە ئاگەدار کردبایەوە و بەوەی کە بەروبوومی زەوییەکە موڵکی هەمووانە و موڵکی تایبەتی کەس نییە. بەڵام لێرەدا ئەگەرێکی زۆر گەورە هەبوو کە سەداسەد کاروبارەکان بە ئاقارێکی دیکەدا گوزەریان کردبایە و نەیاندەتوانی لەسەر هەلومەرجی ژیانی خۆیان بەردەوام بوونایە. چونکە بیرۆکەی موڵکایەتی لەسەر چەندەها مەترسی پێشووترەوە سەری هەڵدابوو کە تەنیا پێی وەدەست هاتبوو. نەدەتوانرا بە یەک هەنگاو و لە عەقڵی مرۆڤایەتیدا پێی بگەن. ڕەگەزی مرۆیی لەسەر ڕێگەی پێشکەوتندا هەنگاوی گرنگی ناوە و هەندێ زانیاری وەدەست هێناوە و توانیەتی هەندێ شت دروست بکا و دواتر لە سەردەمێک بۆ سەردەمێکی دیکە دەستکاری بکات و پێشی بخا. ئەمەیش پێش ئەوەی بگاتە قۆناغی کۆتایی باری سروشتی، کەواتە با ئاوڕێک لە ڕابردوو بدەینەوە و چاوێک بە بەدوایەکداهاتنی ڕووداو و داهێنانەکانی ئەو کاتیدا بخشێنینەوە، مەبەست باری سروشتییە. یەکەمین هەست و ئیحساسی مرۆڤ هەستکردن و ئیحساسکردن بووە بە بوونی خۆی و گشت گرنگیدانێکیشی بۆ پاراستنی خودی خۆی بووە و بەرهەمی زەوی هەموو پێداویستیەکانی بۆ دەستەبەر کردووە و ڕەمەک واتە غەریزەی ڕێنمایی کردووە سوود لەو بەرهەمانە وەربگرێ. بۆ نموونە برسیەتی و هەتا دوایی لەو ڕەمەک و وروژێنەرانە بوون وایان لە مرۆڤ کردووە چەندان شێوەی جیاجیای ژیان و بوون تاقیبکاتەوە کە یەکێکیان هانی دا بۆ پاراستنی ڕەگەز ڕوو لە زۆربوون و وەچەخستنەوە بکا، ئەمەیش ڕەمەکێکی سروشتی مرۆڤە و ویژدان هیچ ڕۆڵێکی تێدا ناگێڕێ. ژیانی مرۆڤی سەرەتایی وەک ژیانی ئاژەڵەکان بوو، ڕەمەک و هەستەکانی جڵەوی بوونیان گرتبووە دەست، بێ ئەوەی سوود لەو بەهرە و توانایانەی وەربگرێ کە سروشت بۆی ڕەخساندبوو. بەڵام هەندەی پێنەچوو هەلومەرج و تەنگوچەڵەمەکانی ژیان فشاریان خستە سەر و ناچاریان کرد بۆ چارەسەرکردن و بنبڕکردنی ئەو کێشانە پەنا بەرێتە بەر بیرکردنەوە. بۆ نموونە بەرزی درەختەکان ڕێگر بوو لەوەی بتوانێ بەروبوومەکانی بڕنێ و نەیدەتوانی کێبڕکێی ئەو گیانلەبەرانە بکا کە لەسەر خواردنی هەمان بەروبووم دەژیان. جگە لەمەش ئەو ئاژەڵانەی بۆ مانەوەی خۆیان پێویستیان بە بەروبوومەکان بوو دڕندە بوون و مرۆڤ دەرەقەتیان نەدەهات. بۆیە دەبوو مرۆڤ پشتی بە هێزی جەستەی خۆی ببەستایە و لە کاتی جەنگدا چاڵاک و گورجوگۆڵ بوایە. چەکە سروشتیەکانی وەک بەرد و داردەستی لەبەر دەستدا بوو، فێر بوو چۆن ئەو کۆسپ و تەگەرانە لابەرێ کە سروشت دەیخستنە بەردەمی. ئەگەر پێویستیشی بکردایە نەک هەر لەگەڵ ئاژەڵەکان بجەنگابوایە، بەڵکو لە پێناو خواردن و قوتی ڕۆژانەی لەگەڵ مرۆڤەکانی دیکەش بکەوتبایەتە شەڕ و ململانێوە. ڕەگەزی مرۆیی گەشەی کرد و ژمارەی زیادی کرد، پێ بە پێی ئەمەیش گرنگیدان و حەز و ئارەزوو و مەبەستەکانی زیادیان کرد. جیاوازی خاک و کەش و هەوا و وەرزەکان کاریگەری زۆری بەسەر هۆکاری پەیداکردنی بژێوی تاکەکانەوە هەبوو. بەردەوامبوونی وشکەساڵی بۆ ماوەیەکی دوورودرێژ و مانگە دوورودرێژ و ساردەکانی زستان و هاوینی سووتێنەر کە بەهۆیەوە بەروبوومی زەوی لەناودەچوو، بەیەکەوە بوونە هۆی سەرهەڵدانی پیشەسازییەکی نوێ. لەسەر کەناری ڕووبار و دەریاکانەوە قوڵاب و داوی ماسیگرتنیان داهێنا و بوونە ڕاوچی و خواردنی سەرەکییان بووە گۆشتماسی. لە دارستانەکانیشدا بۆ ڕاوکردنی دڕندەکان تیروکەوانیان داهێنا و بوونە جەنگاوەر. لە وڵاتە سارد و بەفراوییەکانیشدا جلوبەرگیان لە پێست و تووکی ئاژەڵان دروست کرد. لە گڕکان و هۆکاری دیکەشەوە ئاگریان دۆزییەوە و بۆ خۆپاراستن لە سەرمای زستان بەکاریان هێنا و فێربوون چۆن ئاگر بپارێزن و دایبگیرسێنن. دواتر بۆ برژاندنی گۆشت ئاگریان بەکارهێنا، پێشتر گۆشتیان بە خاوی دەخوارد. شتێکی سروشتییە کە ئەم پێشکەوتنە پلە بە پلەیە ببێتە هۆی کرانەوەی عەقڵی مرۆیی بۆ جۆرێکی دیکەی ئەو پەیوەندییانەی کە بەیەکیانی دەبەستانەوە. بەم شێوەیە ئەو ڕەفتارانەی کە بە شێوەیەکی نەستی واتە لاشعوری و لەسەر بنەمای ڕەمەک دەیکردن گۆڕان و بوونە جۆرێک لە درککردنی مرۆڤ بە سروشتی پێویستی ئەو ڕەفتارانە و بۆ ئارامی و ئاسایش و پاراستنی ژیانی لە مەترسی. ئەو زیرەکیە نوێیەی کە زادەی ئەو پێشکەوتنە بوو، بووە هۆی شکڵگیربوونی درک و هەستەکانی و وای کرد بەسەر گیاندارەکانی دیکەدا زاڵ بێ و لەوان پێشکەوتووتر بێ. مرۆڤ ئەو زیرەکیەی بۆ دۆزینەوەی چەندان فڕ و فێڵ و وەدیهێنانی هەندێ مەبەست بەکار هێنا. ئەمەیش وای کرد چیدی پێویستی بە بەکارهێنانی هێز و توندوتیژی نەبێ و بۆ هەمان مەبەست. بۆیە. بە چاوی پڕ لە شانازی بەخۆکردنەوە لە خۆی دەڕوانی. کاتێ لەوەش گەیشت جیاوازی لە نێوان سروشتە جیاجیاکانی بوونەوەر و شتەکاندا بکا، بەو پێیەی کە خۆی بە باشتر و پێشکەوتووتر دەزانی، هەوڵی ئەدا پلە و پایەی یەکەمی و سەرکەوتن بەسەر ئاژەڵ و شتەکاندا وەدەست بێنێ. مرۆڤی سەرەتایی بە هەمان ڕوانگەی ئێمە نەیدەڕوانیە مرۆڤەکان و ئەگەرچی لە تێبینییەکانیشیدا پشتگوێی نەدەخستن، بەڵام حیسابی گیانداری بۆ دەکردن. ئەو وێکچوون و هاوشێوەییەی لە نێوان خۆیاندا هەستیان پێ دەکرد، بووە پاڵنەرێک تا حوکم بەسەر خەڵکی دیکە بدات. بە تایبەت کاتێ بینی ڕەفتاری خۆی و مرۆڤەکانی دیکە لە بارودۆخێکی دیاریکراودا زۆر لە یەکتری نزیکن. بەوەی کە جۆری بیرکردنەوە و ڕەفتاریان دەبێ لەگەڵ بیرکردنەوە و ڕەفتاری ئەودا بگونجێن. ئەم ڕاستییەش زۆر بە قووڵی کاری لە عەقڵی کرد و بووە بناغەی دەرچەی بنەماکانی پەیوەندی مرۆڤەکە بە خەڵکانی دەوروبەری خۆی و لە هەمان کاتیشدا بووە پاڵنەرێک بۆ دروستکردنی ئەو پەیوەندیانە و ڕاددەی سوودی ئەو پەیوەندیانە کە بۆ سەلامەتی تایبەتی خۆی پێویست بوون. بە تاقیکردنەوە و شارەزابوونەوە بۆی ڕۆن بۆوە کە حەزی چێژوەرگرتن و ڕابواردن و خۆشگوزەرانی تاکە پاڵنەری دروستبوونی ڕەفتارەکانی مرۆڤە. ئەوسا خۆی لە پێگەیەکی وەهادا دۆزییەوە کە ڕێگەی بۆ خۆش کرد ئەو کەمە حاڵەتانە لە یەکتری جیا بکاتەوە کە تێیدا بەرژەوەندی هاوبەشی. وەک بیانوویەک بۆ یارمەتیدانی برایانی دەهێنایە پێشێ. هەروا ئەو حاڵەتە دیاریکراوانەشی لە یەکتر جیا کردەوە کە تێکچڕژاوی بەرژەوەندییەکان دەبوونە هۆی دروستکردنی گومان و بێباوڕی بەرامبەر بە مرۆڤەکان. لە باری یەکەمدا کۆمەڵگەیەکی هاوبەشی سادەی پێکهێنا کە هیچ کۆتومەرجێکی بەسەر ئەندامەکانیدا نەدەسەپاند. ئەو کۆمەڵگەیەش بەردەوامی خۆی لەو هەلومەرجە کاتییانەوە وەردەگرت کە ببوونە هۆی دروستبوونی. بەڵام لە باری دووەمدا تاک تەنیا گرنگی بەو شتانە دەدا کە تەنیا سوودیان بۆ ئەو هەبوو، جا ئەگەر هێزێکی زۆری هەبووایە لە پێناو مەرامەکانی خۆی بەکاری دەهێنا، ئەگەر بێ هێزیش بووایە فڕوفێڵ و تەڵەکەبازی دەگرتە بەر. هزر یان لەبارەی ئەرکەکانی هاوبەش و تایبەتمەندی وەدەستهێنانی وەرگرت، واتە تا ئەو کاتەی کە شتەکان کاریگەریان بەسەر بوون و بەرژەوەندییە بەرچاوەکانیان هەبووایە، بۆیە بیریان لە ئایندەی دوور و تەنانەت سبەینێی نزیکیش نەدەکردەوە. شتێکی سەیر نییە لە حاڵەتێکی وەهادا بۆ ئەم جۆرە پەیوەندییە سەرەتاییە کرچوکاڵانە پێویستیان بە زمانێکی ڕوون نەبووبێ. هۆکارەکانی گوزارشتیان تەنها چەند قیژە و هاوار و هەندێ جووڵە و ئاماژە و لاساییکردنەوەی دەنگی ژینگەکەی خۆیان بووە. ئەو زمانە بەکۆمەڵەش بۆ ماوەیەکی دوور و درێژ هەر مایەوە. دواتر لە هەر وڵات و ناوچەیەکدا هەندێ شتیان بۆ زیاد کرد و نەغمەی جیاوازیان خستە سەر زمانی تایبەت و و زمانی تایبەت پێکهات، بەڵام زمانێکی ناتەواو و شێواو بوو. ئەو جۆرە زمانە تاکوو ئێستەش لە نێو هەندێ گەلی کێویدا هەیە. بەڵام ئەگەر لە سەردەم و چاخەکاندا بە دوای پلە جیاجیا و هێواشەکانی پێشکەوتندا بچین، پێویستمان بە هەوڵێکی زۆر و بوارێکی فراوان نابێ، چونکە هەنگاو و بازی زۆر گەورەی هاوێشتووە تاکوو بەو پێشکەوتنە ڕابگا. ئەو یەکەمین هەنگاوانەی مرۆڤ لە سەر ڕێگەی پێشکەوتندا هاوێشتوویەتی، یارمەتی داوە هەنگاوەکانی دواتر خێراتر هەڵێنێ. ئیدی مرۆڤەکان لە سێبەری درەخت و نێو ئەشکەوتەکاندا نەدەژیان، بەڵکو ئامێر و کەرەسەی جۆراوجۆریان لە بەردی ڕەقی تیژ دروست دەکرد و بۆ هەڵکۆڵینی زەوی و بڕینی دار بەکاریان هێناوە و دواتر لە لق و گەڵای دارەکانەوە کوخیان دروست کردووە و فێربوون بە قوڕ سواغی بدەن. ئەمەیش لە مێژووی مرۆڤایەتیدا بە قۆناغێکی شۆڕشگێڕی دادەنرێ کە بەهۆیەوە خانەوادە دروست بوو. دواتریش بووە هۆی سەرهەڵدانی جۆرێک لە موڵکایەتی کە خۆی لە خۆیدا سەرچاوەی جۆرەها کێشمەکێشم و ناکۆکی بوو. ئاشکرایە کە یەکەمین جار مرۆڤە بەهێزەکان کوختی تایبەت بە خۆیان دروست کردووە، چونکە درکیان بەوە کردبوو کە دەتوانن بەرگری لێ بکەن و لێ نەگەڕێن کەس لێیان زەوت بکا. کەسانی بێهێز و دەسەڵاتیش بینیان وەها ئاسانتر و سەلامەتترە لاساییان بکەنەوە نەک لێیان زەوت بکەن. لە ئەنجامدا ئەوە ڕووینەدا کەسێکی دیکە لە کوخەکەی بژیت و خۆی لێ بکاتە هاوبەش. چونکە ئەگەر وانەبووایە یەکێکیان هەوڵی دەدا دەسەڵات و ویستی خۆی بەسەر ئەوی دیکەدا بسەپێنێ، ئەمەیش بێ شەڕ و کێشە نەدەبوو. ئەم هەلومەرج و هەڵوێستە نوێیە بووە هۆی دروستبوونی یەکەم سۆزی مرۆیی کە خۆی لە کۆبوونەوەی هاوسەرەکان و کوڕ و ڕۆڵەکانیدا بینییەوە لە ژێر یەک بنمیچدا. هەر ئەمەیش بووە هۆی ئەوەی جوانترین و باڵاترین ئەو هەست و سۆزانەی کە مرۆڤایەتی ئاشنای بووە بەدیار بکەون، ئەویش سۆزی دایکایەتی و باوکایەتییە. هەر خانەوادەیەک کۆمەڵگەیەکی ئەوتۆی پێک دەهێنا کە بناغەکەی لەسەر سەربەستی و بوونی هاوبەش داڕێژرابوو. لێرەدا ڕۆڵ و ئەرکی ئافرەت گۆڕا. پێشتر ئافرەت گشت کارێکی دەرەوەی دەکرد و شانی دابووە بەر زۆربەی کاروبارەکانی دەرەوەی ماڵ. بەڵام لەو قۆناغەدا حەزی ئافرەت چووە سەر سەقامگیربوون و هەستی جێگیربوون لە ماڵەوە. بۆیە لەنێو کوخەکەیدا دەمایەوە و منداڵانی بەخێو دەکرد. پیاویش دەچووە دەرەوە و بەدوای خۆراک و پەیداکردنی ڕزق و ڕۆزیدا دەگەڕا. دواتر وردە وردە مۆرکی دڕندەیی و کێویەتیان کاڵ بۆوە و جۆرە ژیانێکی ناسکتر و جوانتریان دەست پێ کرد. بەڵام ئەگەر مرۆڤ هەستی بکردایە زۆر لەوە بێهێزترە بە تەنیا ڕووبەڕووی گیاندارانی دڕندە ببێتەوە، ئەوە بۆی ڕوون بۆوە کە بە یەکگرتن لەگەڵ خەڵکانی دیکەدا هێز و توانای زیاتر دەبێ. بەڵام مرۆڤ لە ژیانە نوێیەکەیدا و بەهۆی کەمی داواکارییەکان و ئامانجەکانییەوە، دوای ئەوەی هەندێ ئامرازی بۆ خۆی داهێنا کە ئەو کەمە داواکاری و پێویستیانەی بۆ دەستەبەر دەکرد، کاتێکی زۆری دەستبەتاڵی بۆ ڕەخسابوو و بووە هۆی ئەوەی بۆ ئامادەکردنی ئەو هۆکارانەی حەسانەوە سوودیان لێ ببینێ کە باوک و باپیرانی پێی ئاشنا نەبوون. ئەمەیش یەکەمین ئەڵقەی ئەو زنجیری شەڕخوازییە بوو کە دواتر بووە کەلەپچەی خۆی و نەوەکانی. چونکە لەتەک بەردەوامبوونی مرۆڤ بۆ شەکەتکردنی جەستە و عەقڵی، هۆکارەکانی حەسانەوە و خۆشگوزەرانی وەک هۆکارێکی هەستکردن بە ڕەزامەندی و کامەرانی بەهای خۆیان لەدەستدا و بوونە چەند شتێکی ئەوەندە پێویست کە ئەگەر یەکێک ڕەخنەی لێ بگرتایە کۆی مرۆڤەکان هەستیان بە بێزاری و ناڕەحەتی دەکرد، گەرچی کاتێ وەدەستیشیان دەهێنا و دەبووە موڵکیان هیچ دڵخۆشیەکی پێ نەدەبەخشین. دواتر کاروبار و هەلومەرجەکان ڕەوتێکی دیکەیان گرتە بەر و ئەو کەسانەی لە دارستانەکاندا دەژیان وردە وردە لە دەوری یەکتر کۆبوونەوە و چەند کۆمەڵەیەکی لە یەکتر دابڕاویان پێکهێنا. دواتر لە هەر ناوچەیەکدا کۆمەڵەیەک بە جیا دەژیان کە بەهۆی هۆکاری کەش و هەوا و هۆکارەکانی ژیانی سروشتی خوو خدەیان بەیەک دەچوو نەک بەهۆی ڕێکخستن و یاسای داڕێژراوەوە. هاوسێبوونی کۆمەڵەکان لەتەک یەکتریدا بەردەوام نەدەبوو ئەگەر بە تێپەڕبوونی کات پەیوەندی و نزیکایەتی لە نێوان خانەوادەکاندا بەڕێوە نەچووبایە و ژن و ژنخوازی و توانەوە و تێکەڵبوون لەگەڵ ڕەگەزەکاندا دروست نەبووایە. بەم شێوەیە تاکەکان شتەکانیان لە یەکتری جیا کردەوە و بە ڕوانگەیەکی بابەتیانە لێیان دەڕوانی و دواتر بەراوردکارییان دەکرد. ئەمەیش بووە هۆی ئەوەی بیری ستاتیکی و جوانناسیان گەشە بکا و هەستی پێ بکەن و ڕێزی لێ بگرن. ئەمەیش بووە هۆی ئەوەی شتێک لە شتێکی دیکە بە باشتر بزانن و بژاری باشترەکان بکەن. لێرەدا تێڕوانینی پیاو بۆ ژن گۆڕا و ئەو سۆز و تێڕوانینە نوێیەش چەند هەست و سۆزێکی دیکەی وەک ئیرەیی و حەزی قوربانیدانی لەگەڵ خۆیدا هێنا. بەم شێوەیە و بە شکڵگیربوونی پلە بە پلەی هەست و سۆزەکان، مرۆڤیش دەستبەرداری زۆرێک لە ڕووگە و پەرۆشی و ڕێگەکانی ژیانی پێشوو و بیروباوڕەکانی بوو. خوویان بەوە گرت لە دەوروبەری درەختێکی گەورەی بەردەم کوخەکەیاندا کۆببنەوە و بە ئاشنایەتی و هاودەمی و خۆشەویستییەوە کاتەکانیان بەسەر بەرن. ئەمەش چەندان گرینگیدان و حەز و ئارەزوو و بەهای نوێی هێنایە کایەوە وەک ڕێزگرتنێک لە بەهرەی کەسەکان لە بواری گۆرانی گوتن و سەما و ورەبەرزی و خۆڕاگری و توانای زۆرانبازێ و هەتا دوایی. ئەم دیاردانەش بوونە شتە هەرە گرینگەکانی ژیانیان و لە هەموو شتێکی دیکە زیاتر لەبەر چاویان دەگرتن. خودی ئەم پێشهاتە نوێیەش هەنگاوی یەکەم بوو بەرەو نایەکسانی و خراپەکاری و شەڕخوازی. لەو جیاکاری و لێکدابڕانەی تواناکانی مرۆڤیشدا، خۆ بە گەورە زانین و بە سووک تەمەشاکردن لە لایەک و شەرم و ئیرەیی پێبردن لە لایەکی دیکەوە سەریان هەڵدا. ئەمەش زەنگی ئاگەدار کردنەوە و ڕاگەیاندنی مەرگی خاکێتی و بەختیارییە پڕ لە بەرائەتەکەیان بوو. دواتر هەستی خۆبەکەمگری تاک کە لەلایەن خەڵکانی دیکەوە لە دەروونیدا چێنرابوو، بواری بۆ حەزی تۆڵەسەندنەوە و ڕق و کینە و توندوتیژی خۆش کرد. ئەو هەلومەرجە نوێیەش باڵی بەسەر زۆربەی ئەو گەلە دڕندە و کێوییانەدا کێشا کە ئێمە بەهۆی مێژووەوە پێیان ئاشناین. حەزی دانانی جیاکاری و پلەبەندکردنی تاکەکان و دیاریکردنی ئاستی جیاوازی باری سروشتی و قۆناغی پێشووتر، بووە هۆی ئەوەی زۆربەی نووسەرەکان حوکمێکی خێرا بەسەر مرۆڤدا بدەن و بڵێن، مرۆڤ بە سروشتی خۆی توندوتیژە و هەر دەبێ ڕێکخستنی مەدەنی هەبێ تا جڵەوگیری بکا و بیخاتە ژێر کۆنتڕۆڵی خۆیەوە. کاتێ مرۆڤ هاتە نێو ژیانی مەدەنییەوە، ئەو ناسکی و خۆشخووییەی لە دەست دا کە لە باری یەکەمی ژیانی سروشتیدا هەیبوو. مرۆڤی چاخی سروشتی ئەو دەرد و ناخۆشییانەی پێوە نەلکابوو وەک مرۆڤەکانی مەدەنی ئێستا. ئەو ڕەفتارانەی مرۆڤی کۆن دەیکردن لە ڕەمەکەکانی سەریان هەڵدابوو. هەموو غەم و پەرۆشیەکیشی لە چوارچێوەی خۆپاراستن و خۆ دوورگرتن لە مەترسیەکان قەتیس ببوو تاکو بە سەلامەتی بژی. تەنانەت ئەو بیر و ئەندێشانەی کە هەڕەشەیان لێ دەکرد وایان لێ کردبوو خۆی لە زیان گەیاندن بە خەڵک بە دوور بگرێ. هەروەک جۆن لۆک دەڵێ مرۆڤەکان بە هۆی موڵکایەتیەوە زیانیان بە یەکتری دەگەیاند، هەتا موڵکایەتی پەیدا نەبوو هێدمە و زیانیان بە یەکتری نەدەگەیاند. بەڵام دەبێ تێبینی ئەوە بکەین کە پێکهاتنی کۆمەڵگەکان و سەرەتای دروستبوونی پەیوەندی نێوان مرۆڤەکان داوای جۆرە سیفەتێک لە مرۆڤ دەکا کە جیاوازە لەگەڵ سیفەتی پێشوویان. هەر بۆیە ڕەفتارەکانی مرۆڤ مۆرکێکی ئاکاریان گرت. بەر لە پەیدابوونی یاساکان، مرۆڤ تاکە دادوەرێک بووە و بەرپەرچی هەموو ئەو کەسانەی داوەتەوە کە زیانیان پێی گەیاندووە. بەڵام دواتر لەو بارە نوێی کە کۆمەڵگە پێیدا گوزەری دەکرد، بوار بۆ ئەوە نەمایەوە مرۆڤەکان وەک باری سروشتی چاکی و بێوەیی لە هەمبەر مرۆڤەکاندا بنوێنن، بەڵکو دەبوایە سزا زۆر توندوتیژ بوایە، چونکە سزادان لە جیات یاسا بەکاردەهات. گەرچی مرۆڤ وەک جاران دانی بەخۆیدا نەدەگرت و بێ ئارام بوو، سۆز و بەزەیی لە خۆی تەکاندبوو، بەڵام ئەو ماوەیەی کە قۆناغەکانی پێشکەوتنی مرۆڤ سەری تیا هەڵدا و باری یەکەمی سروشتی و ژیانی پڕ لە خۆپەرستی و شانازی کردن و لووتبەرزی ئێمەی لە یەکتری جیا کردەوە، یەکێکە لەو چاخانەی کە زۆرترین سەقامگیری و ئاسایش و بەختیاری لەگەڵ خۆیدا هێناوە. ئەگەر تیشک بخەینە سەر ئەو ماوەیە، بۆمان ڕوون دەبێتەوە کە شۆڕش و ئاشووبێکی ئەوتۆی بەخۆیەوە نەبینیوە شایەنی باس بێ. هەروەک درک بەوەش دەکەین کە ئەو هەنگاوانەی جیهان لەو کاتیەوە لە پێناو گەشەکردن و باڵاتربوونی ڕێز و پلەوپایەی تاک و بەشداربوونی ژیانی هاوێشتویەتی، لە ڕاستیدا دەبنە هۆی توانەوە و لەناوچوونی مرۆڤ. مرۆڤ لە سەرەتادا زۆر بەختیار و کامەران بوو، بەڵام کاتێ ژیان وای کرد پێویستی بە خەڵکانی دیکە بێ، ئەو یەکسانییە نەما و بنەمای موڵکایەتی سەری هەڵدا و کار بووە پێویستییەکی بێ چەند و چۆن کە نەدەکرا بە هیچ شێوەیەک پشتگوێ بخرێ. دارستانەکان بەهۆی کاری مرۆڤەوە بوونە کێڵگە و بە ئارەقی مرۆڤ ئاو دەدران، بەهۆی ئەمەیشەوە کۆیلەیەتی و هەژاری و کوێرەوەری سەریان هەڵدا. ئەو شۆڕشە زادەی دۆزینەوەی کانزا و کشتوکاڵ بووە. شاعیرەکان پێمان دەڵێن زێڕ و زیو سەری سەبەبان بوون. فەیلەسوفەکانیش پێیان وایە ئاسن و گەنم پایەکانی شارستانیەت و ژیار و هۆی لەناوبردنی مرۆڤن. گەلە کێوی و دڕندەکانی ئەمریکا ئاشنای ئەو دوو شتە نەبوون، بۆیە لەسەر ژیانی سەرەتایی خۆیان مانەوە. شتێکی ڕێتێچووە کە گەلانی دیکە لەسەر ژیانی کێویەتی و سەرەتایی خۆیان بمابانایەوە ئەگەر لەم دوو شتە تەنیا یەکێکیان دۆزیبایەوە. ڕەنگە یەکێک لە هۆکارە گرینگ و بەهێزەکانی پێشکەوتن و مەدەنیەتی ئەوروپا بە بەراورد لەگەڵ کیشوەرەکانی دیکە بۆ بوونی ئاسن و زۆری ڕێژەی گەنم بگەڕێتەوە. زەحمەتە بتوانین بە ڕوونی دەستنیشانی ئەوە بکەین کە چۆن بۆ یەکەم جار مرۆڤ ئاسنی دۆزیوەتەوە و بەکاری هێناوە و سوودی لێ وەرگرتووە، بەڵام سەبارەت بە کشتوکاڵ هۆکار و ئامرازەکانی لە زۆر کۆنەوە دیار و بەرچاو بووە بەر لەوەی بە شێوەیەکی کرداری پیادەی بکەن، چونکە پەنابردنی مرۆڤ بۆ درەخت و گژوگیا تاکو خواردنی خۆی لێیانەوە وەدەست بێنێ، پاڵی بە مرۆڤەوە ناوە بە پێی تێپەڕبوونی کات هەوڵ بدا لەو هۆکارە سروشتیانە بگا کە بە هۆیەوە درەخت و گژوگیا دەڕوێن. بەڵام گومانی تێدا نییە کەوا کاتێکی زۆریان بەسەردا تێپەڕیوە پێش ئەوەی بگەنە ئەو قۆناغە، چونکە لە سەرەتادا پێویستیان بە کشتوکاڵ نەبووە و سەرچاوەیەکی زۆری خۆراکیان لەبەردەستدا بووە، جا ئەگەر لە ڕێگەی ڕاوکردنی گیاندارانەوە بووبێ یان بەروبوومی درەخت و یانیش نەیانزانیوە سوودی گەنم چییە یانیش ئەو ئامرازە پێویستانەیان نەبووە بیچێنن یان هەروەک پێشتریش باسمان کرد زۆر دوور نەیاندەڕوانی و بیریان لە ئایندە نەدەکردەوە. دواتر داهێنانی هونەری نوێ هانی مرۆڤی داوە کشتوکاڵ بکا و کاتێکیش پیشەسازان و ویستیان ئاسن بتوێننەوە و بەپێی پێویستیەکانی خۆیان قاڵبڕێژی بکەن، هەستیان کردووە بۆ ئەم کارە پێویستیان بە خەڵکی دیکە هەیە. زیادبوونی کرێکاریش لە پیشەسازیەکاندا بووە هۆی کەمبوونەوەی ئەو دەستە ڕەنجدەرانەی کە ماددەکانی خۆراکیان بەرهەم دەهێنا. پاشان کاتێک خەڵک پێویستیان بە کەلوپەل بووە بە ئاسن ئاڵووێریان دەکرد. کۆی مرۆڤەکان خەریکی وەدەستهێنانی ئاسن بوون تاکو بەهۆیەوە کەلوپەلی پێویستی ژیانی ڕۆژانەیان وەدەست بێنن. بەمەش هونەرەکانی کێڵان و کشتوکاڵ لە لایەک و هونەری کانزاسازی و سوودوەرگرتن لێی بۆ چەند مەبەستێکی جیاجیا لە لایەکی دیکەوە بەدیار کەوتن. کشتوکاڵ و وەبەرهێنانی زەویش زەروورەتی دابەشکردنی زەوی هێنایە کایەوە. کاتێکیش موڵکایەتی سەری هەڵدا، یەکەمین بنەما یاساییەکانی دادپەروەری پەیدا بوون. بۆ ئەوەی تاک پشکی خۆی لە زەویدا وەدەست بێنێ و دەستەبەری بکا، دەبوایە زەمینەسازی بۆ وەدەستهێنانی پشکەکەی کرابوایە. کاتێکیش تاکەکان بیریان لە دواڕۆژی خۆیان دەکردەوە، هەموویان شتێکیان هەبوو دەترسان لە دەستی بدەن. درکیان بەوەش کرد کاتێ مافی خەڵکانی دیکە زەوت دەکەن، کەسە مافخوراوەکەی شتەکەی لێ زەوت کراوە لێی بێدەنگ نابێ و هەوڵی دووبارە وەدەستهێنانەوەی دەداتەوە. ئەم بنەمایە شتێکی سروشتییە چونکە وێنای سەرچاوەیەکی دیکە ناکا تا بەهۆیەوە موڵکایەتی خۆی بەسەر زەوییەکەدا بسەپێنێ تەنیا کاری دەستی نەبێ. مرۆڤ دەیتوانی چ زیادەکارییەک بخاتە سەر ئەو شتانەی کە خۆی نەیئافراندبوون تا بیکاتە موڵکی خۆی؟ بێگومان تەنیا کار بوو کە زەمینەی ئەوەی بۆ دەڕەخساند خۆی لەو زەوییە بکاتە خاوەن کە کێڵاویەتی و وەهاشی بە خەڵک نیشان داوە تا بەرهەمی زەوییەکە هەڵدەگرێ و بەروبوومەکەی پێ دەگا خۆی بە خاوەنی زەوییەکە دەزانێ پڕوپاگەندەی ئەوەی کردووە لەگەڵ هەڵگرتنی خەلە و خەرماندا دەستبەرداری زەوییەکە دەبێ بەڵام بە تێپەڕبوونی کات وردە وردە زەوییەکە دەبێتە موڵکی. بەڵام دەبوایە لە سایەی هەلومەرجێکی وەهاوە بنەمای یەکسانی هەر تێک بچووبایە و کەموکورتی تێکەوتایە. گەرچی ئامادەیی و بەهرەی تاکەکان یەکسان بوو، بەکارهێنانی ئاسن و بەکاربردنی کاڵاکان هاوتەریب بە شێوەیەکی یەکسان ڕێیان دەکرد. لەگەڵ ئەوەشدا هیچ شتێ نەبوو هاوسەنگییەکە ڕابگرێ، چونکە کەسی بەهێزتر زۆربەی کارەکانی دەکرد و شارەزاترەکانیش بەهۆی کاری خۆیانەوە دەگەیشتنە باشترین ئاست و دەستڕەنگین و پسپۆڕەکانیش لە جێبەجێکردنی کارەکانیاندا هۆکار و ئامرازی نوێیان دەدۆزیەوە. دواتر جوتیار پێویستی بە ئاسنێکی زۆر بوو، پیشەسازی پێویستی بە گەنمێکی زۆر بوو، لەگەڵ ئەوەی هەردووکیان بە یەکسانی کاریان دەکرد، بەڵام دۆخی ژیانیان گۆڕا و لە لایەک خەنی بوو لایەکیش گەنی، یەکێک زیانی بەردەکەوت و یەکێکیش قازانج. بەم شێوەیە ڕوخسارەکانی نایەکسانی سروشتی بە شێوەیەکی نائاگاهانە بەدیارکەوتن و جیاوازی تاکەکانیش بەهۆی جیاوازی هەلومەرجی ژیانیانەوە بووە شتێکی بەرجەستە و هەستپێکراو و شوێنەوارەکەی بەسەر ژیانی کۆی تاکەکان بەدیارکەوت. دەتوانین وێنای ئەوە بکەین کە دواتر چی ڕوویدا. سەری خوێنەریش بە باسکردنی چۆنیەتی بەدوایەکداهاتنی داهێنانی دیکەی وەک گەشەکردنی زمانەکان و بەکارهێنانی بەهرە و سامان و ئەو وردەکاریانە نایەشێنین کە پەیوەندیان پێوە هەیە و خوێنەر ناتوانێ شتێکی لێ هەڵبهێنجێ. بەڵکو گرنگی بە بارودۆخی ژیانی مرۆڤ دەدەین لەو سەردەمەدا. درک و تێگەیشتنی مرۆڤ گەشەی کرد و یادگە و خەیاڵی بزاوتی تێگەڕا و گرنگی بە خۆی دا و عەقڵی تەواو پێگەیشت. توانا سروشتیەکانی بەکار هێنا و بەهای مرۆڤیش بە پلە و پایە و جۆری ژیان و ئاستی گوزەرانی دەپێورا. ئەمەیش تەنیا بە موڵک و توانای کەسەکە بۆ خزمەتکردن و ئازاردانی خەڵکانی دیکە دیاری نەدەکرا، بەڵکو لە هەمان کاتیشدا جوانی و باڵاڕێکی و ڕێکپۆشی و هێز و شارەزایی و زیرەکی و بەهرەکانیش ڕۆڵێکی یەکلاکەرەوە و گرینگیان لەو مەسەلەیەدا هەبوو. ئەو سیفەتانە بە تەنیا بوونە تاکە ڕێگەی وەدەستهێنانی ڕێز و حورمەتی خەڵکی و وەدەستهێنانیشیان بووە پرسێکی زۆر پێویست. گرینگیدانی تاکەکان چووە سەر ئەوەی خۆیان بە دیمەنێکی قەڵپی ئەوتۆ نیشان بدەن کە هی خۆیان نەبوو. ئەمەیش بووە هۆی بەدیارکەوتنی فڕوفێڵ و فریسی واتە نیفاق و چەندان جۆری دیکەی کەم و کاسی و خراپەکاری. لە لایەکی دیکەشەوە بەهۆی زۆربوونی داواکاری و حەز و ئارەزوو و پێویستییەکانیانەوە مرۆڤەکان سەربەستی خۆیان لەدەستدا و ملیان بۆ خەڵکی دیکە کەچ کرد. تەنانەت ئەگەر تاکێک ببوایەتە سەرۆک و سەروەری خەڵکانی دیکەش جۆرە کۆیلێتییەک باڵی بەسەردا دەکێشا. ئەگەر دەوڵەمەند بوایە پێویستی بە دەستی یارمەتی خەڵکانی دیکە هەبوو. ئەگەر هەژاریش بوایە هەر پێویستی بە خەڵک هەبوو یارمەتی بدەن. بەم شێوەیە مرۆڤ خۆی بەوە سەرقاڵ کرد خەڵکانی دیکە گرنگی بە چارەنووسی بدەن و لە هەمان کاتیشدا زۆر جار بە شێوەیەکی ڕووکەشانە وای لە خەڵک دەگەیاند کە ئەگەر بەرژەوەندییەکانی لەبەرچاو بگرن ئەویش ڕەچاوی بەرژەوەندییەکانیان دەکا. گرنگیدان بە کۆکردنەوەی سامان و بۆ وەدیهێنانی ئامانجە ڕوون و پەسندەکانی ژیان نەبوو، بەڵکو قالبێکی دیکەی وەرگرت و تەنیا بۆ شانازیکردن و کێبڕکێکردن لەگەڵ خەڵکان هەوڵی کۆکردنەوەی دەدرا. ئەمەیش بووە هۆی ئەوەی مرۆڤ بۆ ئازاردان و زیانگەیاندن بە خەڵک ڕەوتێکی شەڕخوازانە بگرێتە بەر. هاندەری ئەو شەڕخوازیانەش تەنیا ڕق و کینە و زرگنی بوو. بە کورتی لە لایەک دوژمنایەتی و ڕکابەری و کێبڕکێ بەدیار کەوت، لە لایەکی دیکەشەوە پێکدادان و دژبوونی بەرژەوەندییەکان و حەزی قازانجکردن لەسەر حیسابی خەڵکانی دیکە پەیدا بوو. ئەم خراپەکاری و شەڕخوازیانە سەرەتای سەرهەڵدانی موڵکایەتی و نایەکسانی بوون. لە ڕابردوودا پێوەری دەوڵەمەندی و سامانداری زەوی و ڕەشەوڵاخ بوو. مرۆڤ تەنیا دەیتوانی ئەو دوو شتە وەدەست بێنێ و بیکاتە موڵکی خۆی. بەڵام کاتێ سیستمی میرات بڵاو بوویەوە، زۆربەی زەویوزارەکانی گرتەوە و تاک دەیتوانی لەسەر حیسابی خەڵکانی دیکەوە پشکی خۆی پتر بکا. ئەو مرۆڤە بێدەسەڵات و بێهێزانەی کە نەیانتوانی لەگەڵ واقیعە نوێیەکەدا هەڵبکەن و پانتایی موڵکەکانیان فراوانتر بکەن، ئەوەی هەشیان بوو لەدەستیان دا و هیچ ڕێگەیەکیان لەبەردەمدا نەمایەوە لەپێناو دابینکردنی ڕزق و ڕۆزییان بە ناچاری پەنایان بردە بەر دەوڵەمەندان. ئەمەش زۆر بە خێرایی بووە هۆی بە کۆیلەبوون و ملکەچییان لەبەردەم دەوڵەمەنداندا. دەوڵەمەندانیش بە خۆشی و ئامێزی کراوەوە پێشوازییان لەو پێشهات و ڕۆڵە نوێیە کرد و لەو کاتەی ملیان پێکەچ دەکردن و دەیانکردنە کۆیلەی خۆیان چێژێکی زۆریان لە فەرماندەرکردن وەردەگرت بە لووت بەرزی و خۆ بە گەورە زانینەوە لافیان بەسەر خەڵکی لێ دەدا، ڕێک وەک ئەو گورگانەی کە تامی گۆشتی مرۆڤیان کردووە و ئامادەنین بە هیچ شتێکی دیکەی بگۆڕنەوە. بەم شێوەیە بە هۆی کۆیلەکردنی چینی هەژار و کەمدەرامەتەوە بنەمای یەکسانی تێک و پێک شکێنرا. دەوڵەمەندان پێیان وابوو بە موڵک کردنی مرۆڤەکانیش یەکێکە لە مافەکانیان. ئەوسا هەژاران ناچار بوون دزی لەو دەوڵەمەندانە بکەن کەوا قوتی ڕۆژانەیان لێ زەوت کردبوون. لە جەرگەی ئەم شەپۆڵە ڕاماڵارانەوە بنەماکانی بەزەیی و مرۆڤایەتی بزر بوون و دەنگی دادپەروەری کپ کرا. دەروونەکان پڕ بوون لە هەڵپە و چڵێسی و مجێز و خراپەکاری. کێشەی نێوان سەرکەوتووانی بەهێز و شکستخواردووانی بێهێز هەر بەردەوام بوو. تا ئەوکاتەی چەندان جەنگ بەرپا بوون و دەریایەک خوێن ڕژا. بۆیە دەروونی مرۆڤەکان هەڵچوو خۆیان بۆ جەنگێکی گەورە ئامادە کرد کە بێگومان بارودۆخە نوێیەکەی کۆمەڵگە دروستی کردبوو. ئاساییە کاتێ نەهامەتی و کارەساتێکی لەم شێوەیە بەسەر کۆمەڵگەکاندا دێ، تاکەکانیش لێی بێبەش نابن و کاریگەری بەسەریانەوە دەبێ. دەوڵەمەندانیش بەتایبەت لە دەست ئەو شەڕانەی خۆیان لێی بەرپرس بوون زیانیان پێگەیشت و موڵکەکانیان لەدەستدا. خەڵکی بەشخوراو و لە نائومێدی خۆیانەوە گیانیان خستبووە سەر دەستیان و دەوڵەمەندانیش درکیان بەوە کرد پلە و پێگەیان هێندە پتەو نییە ناتوانن تا سەر زوڵم و زۆر و تاڵانچێتی خۆیان بشارنەوە و ئەو سامان و موڵکەی بەهۆی دزی و تاڵان و پێشێلکردنی ماف و سەربەستی خەڵکانەوە وەدەستهاتووە تا سەر بۆیان بمێنێتەوە. بۆیە ئەگەر خەڵک دەستی بەسەر موڵکەکانیان داگرت مافی سکاڵا کردنیان نییە چونکە ئەوانیش بە بەکارهێنانی هێزەوە وەدەستیان هێناوە نەک بە ڕێگەی ئابڕوومەندانە. جا لێرەدا تەڕ و وشک بەیەکەوە دەسووتێ و تەنانەت ئەوانەی بە ماندووبوون و ئارەقی نێوچەوانیشیانەوە بوونەتە خاوەن موڵک وەبەر ئەو شاڵاوە دەکەون و هاوار و بانگەشەیان بۆ ڕەوایەتی موڵکەکانیان دادیان نادا و هیچ سوودێکیش لە دووبارەکردنەوەی ئەو وتەیە وەرناگرن کە دەڵێ بەخوا بە ڕێگەیەکی ڕەوا موڵک و ماڵم بەدەستهێناوە. ئەی دەوڵەمەند، ئێمە دەتوانین چ شتێکت لەبری ئەو کارە پێشکەش بکەین کە داوامان نەکردووە بیکەی؟ ئایا نازانی ژمارەیەکی زۆری براکانت لە برسێتی و کولەمەرگیدا دەژین و تەنیا ئەو بەشەیان بەسە کە لە تۆ و پێویستیەکانت زۆر زیاترە و لە لای خۆت گڵت داوەتەوە؟ بەر لەوەی ئەو شتانە بکەیتە موڵکی خۆت کە زۆر لە پێویستیەکانت زیاترە، وا باشتر بوو ئەو کەسە مافخوراوانەت ڕازی کردایە. پێشتر دەوڵەمەندان هێز و هۆکارێکی زۆریان لەبەردەستدا بوو تا پارێزگاری لە خۆیان و موڵکەکانیان بکەن و هەموو ئەو دەنگە ناڕەزاییانەش لەناو ببەن کە دژی دەوەستانەوە و کەسە بەشخوراوەکانیش دەیانتوانی لە هەر ساتێکدا بە یەکڕێزی و بە یەکگرتنی خۆیانەوە ڕووبەڕووی ئەو هێزە ببنەوە. بەڵام لەگەڵ سەرهەڵدانی ئەو هەلومەرجە نوێیەدا دەوڵەمەندان چیدی نەیانتوانی ئەو هێز و هۆکارانە وەدەست بێنن کە پارێزگاری لە مانەوەی خۆیان و موڵک و سامانیان بکا. بۆیە بیریان لە پلانێکی نوێ کردەوە و ئەو هێزانەیان لە بەرژەوەندی خۆیان بەکار هێنا کەوا هێرشیان کردبووە سەر. بەوەی کە لە نێو نەیارەکانیاندا پشتیوان و هاوپەیمانیان دۆزیوە و توانیان بە جۆرەها ڕێگا لە خشتەیان بەرن و بیانکەنە هاوسەنگەری خۆیان. بەم شێوەیە ترس و تۆقاندنیان بە نێو خەڵکدا بڵاو کردەوە و هەر تاکێک دژی تاکێکی دیکە چەکی هەڵگرت. دەوڵەمەندان شتێکی وایان کردبوو موڵکی خەڵک وەک داواکارییەکانیان ببێتە بار بەسەر شانیانەوە. لەو شوێنەشدا کە دڵنیایی و ئارامی و سەلامەتی نە لە هەژاری و نە لە دەوڵەمەندیدا فەراهەم نەدەبوو، تاک چەند بیر و ئەندێشەیەکی داڕشت و ڕاوبۆچوونی خۆی بە شێوەیەک دەردەبڕی کە لەگەڵ داواکارییەکانی بگونجێ، بۆیە دەیگوت، با یەکڕیز بین و لە پێناو پاراستنی بێدەسەڵاتان لە ستەم و داپڵۆسین هەوڵەکانمان یەکبخەین. با دژی هەڵپە و چڵێسییەکان بوەستینەوە و بۆ هەر تاکێک ئەو پشکە وەدەست بێنین کە شایستەیەتی. با چەند یاسا و ڕێوشوێن و دەستوورێک بۆ دادپەروەری و ئاشتی دابنێین کە گشت خەڵک پێوەی پابەند بن و ملکەچی بن. بەڵێ، با ئەو ڕێوشوێنانە دابنێین کە ئامانجیان چاککردنەوەی بارودۆخەکە و دووبارە دابەشکردنەوەی داهات و سامان و ملپێکەچکردنی بەهێز و بێهێزە بۆ پەیڕەوکردنی ئەرکەکانی دوولایەنە. بە واتایەکی دیکە، لە جیات ئەوەی هەوڵ و هێزی خۆمان لە دژی یەکتریدا بە فیڕۆ بدەین، دەبێ یەکڕیز بین و هێز و وزەی خۆمان بۆ یەک مەبەست و ئامانج کۆبکەینەوە و بەرگری لە گشت ئەندامانی کۆمەڵ بکەین و دژی دوژمنەکانمان بوەستینەوە و کار بۆ جۆرێک تەبایی و خۆشەویستی و پێکەوە ژیان بکەین. بەڵام خەڵک هەڵپە و چڵێسی کوێری کردبوون و ناکۆکی نێوانیان هێندە قووڵ ببۆوە کە هیچ داوەری و میانەیەک نەیدەتوانی بۆ یەکیان بهێنێتەوە. بۆیە گوێیان بەم بانگەوازەی سەرەوە نەدا و حەزی ڕۆچوونیان بەنێو چێژ و خۆشیەکانی ژیان لەگەڵ بوونی سەروەرییەک نەدەگونجا کەوا ملی پێکەش دەکردن. بەڵکو تەنیا گرنگیان بە پچڕاندنی کۆتوبەندەکان دەدا تاکو سەربەستیەکی بێ بەندوبار وەدەست بێنن، چونکە بای ئەوەندە هۆشیار و زیرەک بوون درک بە تایبەتمەندیەکانی سیستەمەکانی سیاسی بکەن بێ ئەوەی شارەزایی ئەوەیان هەبێ پێشبینی مەترسیەکان بکەن. لە ڕاستیدا ئەو پێشبینیەش لە لایەن ئەو کەسانەوە کرا کە دەیانویست لە پشت ئەو مەترسیانەوە سوودێک هەڵکڕێنن، بەڵام ئەو زیرەک و هۆشیارانەش ئەو ئامادەییان نەبوو دەستبەرداری بەشێکی سەربەستیەکەیان بن تاکو ئەو بەشەی دیکەی سەربەستیە بپارێزن کە بۆیان مابوویەوە. لە ڕاستیدا ئەمە وەک بنەما و بناغەی کۆمەڵگە و ئەو یاسایە بوو کە بار و کۆتوبەندی نوێی بەسەر هەژاراندا دەسەپاند و دەسەڵاتێکی نوێشی بە دەوڵەمەندان دەبەخشی تا حوکمی هەژارانی پێ بکەن. بێگومان ئەمەش سەداسەد سەربەستی سروشتی دەشێواند و پایەکانی موڵکایەتی و نایەکسانیشی پتەوتر دەکرد. تاڵان و بڕۆ و زەوتکردنی کردە مافێکی ڕەوای دەوڵەمەند و کەمینە بە هەڵپەکان و ملپێکەچکردنی سەرتاپای مرۆڤایەتی بۆ ئەنجامدانی کاری بەردەوام و ژیانێکی پڕ لە کۆیلەیەتی و کوێرەوەری و بەدبەختیشی هێنایە کایەوە. سانایە ئەوە ڕوون بکەینەوە کەوا چۆن بونیادنانی کۆمەڵگەیەک گرنگی دەبەخشێتە شتەکانی دیکە و چۆن زاڵبوون بەسەر هێزێکی یەکگرتووش پێویستی بە یەکڕیزی و یەکگرتوویی ڕەگەزی مرۆڤ هەیە بۆ ڕووبەڕووبوونەوەی. زۆر بە خێرایی ژمارەی کۆمەڵگاکان زیادیان کرد و لە گشت شوێن و ناوچەیەکدا بە شێوەیەک بڵاو بوونەوە پانتاییەک نەما مرۆڤەکان بتوانن تێیدا بە ئازادی بژین و خۆیان لەو شمشێرانە بەدوور بخەنەوە کە بەردەوام لەسەر ملیان دانرابوو. بەم شێوەیە مافی مەدەنی لە نێوان کۆمەڵەکانی جیاجیادا بووە بنەما و دەستووری گشتی. بەڵام یاسای سروشتی بوونی نەما. تەنیا لە نێو ئەو کۆمەڵە جیاجیایانە نەبێ کە لە سایەی مافی دەوڵەت و گەلدا چەند پەیماننامەیەکیان بۆ ئاسانکاری بازرگانی نێوان خۆیان بەستبوو. لەو بارودۆخەدا مۆرکی بەزەییەکی سروشتی ئەوتۆی هەبوو کە کۆمەڵگەکان لە نێو قەوارەی خۆیاندا وردە وردە لە دەستیان دەدا و کاریگەری بەسەر خودی تاکەکانەوە نەمابوو تەنیا لە لای ئەو کەسانە نەبێ کە گیانێکی بێگەرد و مرۆڤانەیان هەبوو لە خەیاڵ و ئەندێشەی خۆیاندا ئەو ناوبڕ و سنوورانەیان سڕیبۆوە کە گەل و ڕەگەزەکانی جۆربەجۆری لە یەکتری جیا دەکردەوە. بەڵام کۆمەڵەکانی سیاسی بەهۆی مانەوەیان لە باری سروشتیدا ڕووبەڕووی زۆرێک سەرئێشە و ناخۆشی بوونەوە. ئەمەش تاکەکانی ناچار کرد هەوڵی چوونە نێو باری نوێ بدەن، چونکە بارودۆخەکە زیاتر زیانی بە کۆمەڵە گەورەکان دەگەیاند لەوەی زیان بەو تاکانە بگەیەنێ کە خودی کۆمەڵەکەیان پێک دەهێنا. بەم شێوەیە چەندان جەنگ لە نێوان گەلاندا هەڵگیرسان و جوانی سروشتیان شێواند و بەهۆی ڕژانی خوێنێکی زۆری مرۆڤەکانیشەوە ڕق و کینەیەکی زۆری دروست کرد. لەو کاتیەوە جۆرە تێگەیشتن و چەمکێکی نوێ بۆ مرۆڤ سەریان هەڵدا کە کوشتنی براکانی لە هەندێ کاتدا بە ئەرکی سەرشانی خۆی دەزانی. نەک هەر ئەمە، بەڵکو لە گەرمەی شەڕوشۆڕەکانیشدا نەیدەزانی بۆچی و لە پێناوی چیدا براکانی دەکوژێ. کاتێ هێرشی دەبردە سەر شارێک، کشتوبڕەکەی بە شێوەیەکی هێندە دڕندانە ئەنجام دەدا کە لە هیچ سەردەم و چاخێکدا هاوشێوەی نەبووە و لە سەردەمی سروشتی و کێویەتیشدا مرۆڤ کاری وا دڕندانەی نەکردووە. خودی ئەم مەسەلەیەش لەگەڵ خۆیدا هۆکارەکانی سەرەتایی دابەشبوونی مرۆڤی بۆ سەر چەند کۆمەڵەیەکی جیاجیا هێنا. جا ئایا سیستەم و یاسا و دەستوورەکانی ئەو کۆمەڵانە چۆن بوون؟ هەندێ سەرچاوە چەندان ڕاڤەی جیاجیایان بۆ بناغە و سەرەتای دروستبوونی کۆمەڵگەکانی سیاسی کردووە، وەک پرسی زاڵبوون و سەرکەوتنی بەهێزەکان و دووبەرەکی بێهێزەکان. بەڵام هیچ یەکێک لەو دوو ڕاڤەیە هەڵنابژێرین. ئێمە ڕایەکی دیکەمان هەیە کەوا لەبەر ئەم هۆیانەی خوارەوە پێدەچێ سروشتیتر بن. یەکەم، مافی هێرش و داگیرکارییەکان خۆی لە خۆیدا ماف نەبووە، بۆیە ناکرێ ببێتە بناغەیەک و شتی دیکەی لەسەر بونیاد بنرێ، چونکە سەرکەوتوو و دۆڕاو لە جەنگدا لە بەرامبەر یەکتری ڕێز و حورمەتی خۆیان دەپارێزن، ئەگەر دۆڕاو لەو کاتەی تەواو سەربەستە، بە ویست و ئارەزووی خۆی ملکەچی براوە نەبوو، دانی بە سەروەرییەکەی دانەنا، ئەوا هەر ماف و ئیمتیازێکی براوە لەسەر داپڵۆسین و توندوتیژی دادەڕێژرێ، ناکرێ ببێتە بناغەیەک بۆ دروستبوونی کۆمەڵگەیەکی ڕاستەقینە و کۆمەڵی سیاسی و یاسا و دەستوورەکان جگە لە یاسای دارستان نەبێ. دووەم، وشەی بێهێز و بەهێز لە دەستەواژە ڵێڵ و ناڕۆشنەکانن، چونکە لە میانی قۆناغی نێوان سەرهەڵدانی مافی موڵکایەتی و پەیدابوونی حکوومەتی سیاسیدا وا باشترە هەردوو دەستەواژەی دەوڵەمەند و هەژار شوێنی دووەکەی دیکە بگرنەوە، چونکە بەر لەوەی یاسا دابڕێژین هیچ شتێک لە گۆڕێدا نەبووە تەنیا زەوتکردنی موڵک و دەستبەسەرداگرتنی هەندێکی دیکە نەبێ. سێیەم، مادام هەژاران هیچیان نەبووە لە دەستی بدەن، سەربەستییەکەیان نەبێ، زۆر سەیر و سەمەرە دەبێ بە ویست و ئارەزووی خۆیانەوە دەستبەرداری ئەو تاکە شتە بن کە بۆیان ماوەتەوە بێ ئەوەی لە بەرامبەریدا شتێکی دیکە وەدەست بێنن. لە کاتێکدا دەوڵەمەندان بەهۆی مڵکە زۆرەکانیانەوە زۆر لەلایان ئاسان بووە زیانیان پێ بگەیەنن، لەبەر ئەوە لەسەریان پێویست بوو زۆر ئاگاداری خۆیان بن، بە واتایەکی دیکە زۆر لۆژیکییە گریمانەی ئەوە بکەین کەوا کاتێ شتێک دروست دەکرێ زیاتر سوود بەو کەسانە دەگەیەنێ کە دروستیان کردووە نەک ئەو کەسانەی بۆیان دروست کراوە و ڕەنگە زیانیشیان پێ بگەیەنێ. حکوومەت لە سەرەتای بزاوتەکانیدا پێکهاتە و بوونێکی کامڵ و ڕێک و پێکی نەبوو. نەبوونی شارەزایی و فەلسەفە وای کرد خەڵک تەنیا گرینگی بە چەرمەسەری و دەردەسەرییەکانی ژیانی ئێستەییان بدەن و نەپڕژێنە سەر شتی دیکە. هەرچەندە یاسادانەران ڕاوبۆچوونی پتەو و ڕێک و پێکیان پێشکەش کرد، بەڵام دەوڵەتی سیاسی هەر بە لاوازی و لەرزۆکی مایەوە. دواتر ڕۆژگار ئەو کەموکورتی و بۆشاییانەی دەرخست کە ڕۆ چووبنە پێکهاتەکەیەوە و شێوازی چارەسەری سەرکەوتووانەشی خستەڕوو. بەڵام هەڵە و کەموکورتییەکان هەر مانەوە و کۆمەڵگە تەنیا لەسەر هەردوو پایەی ڕەزامەندی و خۆگونجاندنەوە واتە ویفاق مایەوە و کۆی ئەو یاسایانەی کۆمەڵگەیان بەڕێوەدەبرد تەنیا بریتی بوون لە چەند ڕێکەوتنێکی گشتی دیاریکراو کە تاک سەنتەر و پایەی ڕاگرتنی کۆمەڵگەکە بوو. کەواتە دەستوور لە کوێیە؟ لە هەلومەرجێکی وەهادا ئەگەر تاکێک هەڵە و تاوانێکی کرد چۆن سزا دەدرێ؟ کە لە بارێکی وەهادا زەحمەتە تاوان و هەڵە بسەلمێنرێ، چونکە جەماوەر هەر خۆی گەواهیدەر و دادوەرە. یاساکان هیچ نرخ و بەهایەکیان نەبوو، تەنیا مەرەکەبی سەر کاغەز بوون، لەبەر ئەوە پاشاگەردانی و کەموکورتی و خراپی سیستەمەکان وەک پەتا بڵاو بوونەوە، تا ئەوکات حەتمیەت و پێویستی ئەوە پەیدا بوو کە دەسەڵاتی گشتی ببێتە پاڵپشتێک بۆ ئەو کەسانەی خەڵک ناچار دەکەن ملکەچی دەسەڵاتداران بن و ڕێزی سیستمەکە بگرن. قسەیەکی زۆر پڕوپوچە ئەگەر هەندێک کەس پێیان وابێ بەر لەوەی سەرکردەکان بڕوای جەماوەر وەدەست بێنن بۆ سەرکردایەتی هەڵبژێردرابن و ئەوانەی یاسا دەسەپێنن بەر لە بوونی یاساکان بوونیان هەبووبێ. ماقوڵ نییە یەکەم جار ڕێگە لە خەڵک بگرین و ناچاری بکەین بێ هیچ مەرجێکی پێشینە بچنە ژێر ئاڵا و دەسەڵاتێکی سەرۆکێکی ڕەهاوە. ئەو گرنگیە گەورەی کە پیاوانی بەڕێز و نەفس بەرز دەیبەخشنە ئاسایش و سەلامەتیە هاوبەشەکەیان وایان لێدەکا بە کۆیلە بوون ڕازی بن و خۆ بەدەستەوە بدەن. کەوایە هۆی ڕاستەقینەی باوەڕیان بە پلە بەرزی سەرۆکەکان چیە جگە لە حەزی خۆ دوورگرتن لە فشار و داپڵۆسین و پاراستنی گیان و سەربەستی و مڵک و ماڵیان نەبێ کە بە ڕەگەزی سەرەکی ژیانیان دادەنرێ؟ خراپترینی ئەو شتانەی کە لە پەیوەندی نێوان دوو تاکدا ڕوو دەدەن ئەوەیە کە یەکێکیان خۆی لە ژێر ڕەحمەتی ئەوی دیکەدا ببینێتەوە. لەو ساتیشدا لۆژیکی نییە ئەو تاکە شتە ببەخشێتە سەرۆکەکەی کە لە پێناو پاراستنی هەمان شتدا پێویستیان بە سەرۆک هەیە. ئایا دەتوانێ لە بری ئەو شتە مەزنە چ شتێکی دیکە ببەخشێ؟ تەنانەت ئەگەر سەرۆک بانگەشەی ئەوەشی کرد لە بیری بەرگری لێکردنیانە، ئایا کەسەکە ناتوانێ وڵامی بداتەوە و پێی بڵێ ئەوەی تۆ بەسەرت هێنام دوژمنیشم بەسەری نەهێناوم؟ بنەما و کرۆکی گشت مافێکی سیاسی ئەوەیە کە خەڵک لە پێناو پاراستنی سەربەستیەکانی خۆیانەوە سەرۆکیان هەڵبژاردووە نەک لە پێناو بە کۆیلە کردنیان، لەبەرئەوە هیچ دەرفەتێک بۆ ڕەتکردنەوەی ئەو ڕاستیە نامێنێتەوە. چۆن فەیلەسوفەکان لە هەمبەر باری سروشتیدا بانگەشەی بێبنەمایان ڕادەگەیاند، سیاسیەکانیش بە هەمان شێوەی ئەوان چەند شتێکیان لە بارەی سەربەستی دەهێنایە بەر باس کە هیچ بنەمایەکی ئەوتۆی نەبوو. لە زۆر هەل و مەرجدا ڕا و بۆچوونی خۆیان لەسەر بنەمای ئەو شتانە بونیات دەنا کە لە بارودۆخەکانی جیاوازدا بینیبوویان. وا حوکمیان بەسەر مرۆڤەکان دەدا بەوەی کە حەز و ڕووگەیەکی سروشتیان بۆ خزمەتکردن هەیە. تەنیا لەبەرئەوەی کۆیلەکانیان بینیوە لە هەمبەر زوڵم و زۆردا وەک حوشتر ئارامیان گرتووە. بەڵام ئەوەیان لەبیر کردووە تەنیا ئەو کەسانە ڕێزی سەربەستی دەگرن کە هەیانبێ نەک کۆیلەکان. ئەگەر تاک لە دەستی دا. تام و چێژ و خۆشیەکانی نازانێ. ئەو مرۆڤە سەرەتاییەی کە بە دڕندە و کێوی ناوزەدمان کرد، ملی خۆی نەدەخستە ژێر ئەو کۆت و نیر و کۆیلێتیەی کە مرۆڤی شارستانی بێ هیچ ناڕەزاییەک خۆی بە دەستیەوە داوە. بەڵکو شۆڕشی سەربەستی بەسەر ئەو ئاشتی و ملکەچیەدا ڕادەگەیاند کە دوو دەمامکی کۆیلەیەتین. بۆیە نابێ بە تەماشاکردن و چاوخشاندن بە هەلومەرجی ئەو بە کۆیلەکراوانەی لە ژێر باری کۆیلەیەتیدا دەیانناڵاند، حوکم لەسەر باری سروشتی ڕەگەزی مرۆیی بدەین، بەڵکو دەبێ ئیلهام لە گشت ئەو گەلە ئازادانە وەرگرین کە لە پێناو ڕزگاربوون لە ستەم و کۆیلەیەتی هەوڵ و خەباتی بێ وچانیان هەبووە. زۆر کەس هەن لە هێمنی و ئارامیدا دەژین و بەو کەلەپچە و سندمانە ڕازین کە دەست و پێیان پێ بەستراوەتەوە. بە ژیانی کۆیلەیەتی پڕ لە سەرشۆڕی و نەهامەتی دەڵێن کەش و هەوای ئاشتیانە. بەڵام تەنیا لەسەر مرۆڤ پێویستە تەمەشای ئەو کەسانە بکە کە ئاشتی و سامان و پلەوپایە و هێز و تەنانەت ژیانیشیان لە پێناو ئەو شتەدا کردۆتە قوربانی کە لە سەرووی گشت نرخەکانە و ئەو کەسانە بەهاکەی دەزانن کە هەیانە نەک ئەو کەسانەی کە نییانە و بەهاکەی نازانن. یان بە تەمەشایەکی ئەو گەلە کێوییانە بکات کە بە چاوێکی سووک دەڕواننە مەدەنییەت و ژیاری ئەوروپا و گوێ نادەنە برسیەتی و ئاگر و مردن، بەڵکو تەنیا ئازادی و سەربەخۆیی خۆیان گەرەکە. ئەوسا بۆی ڕوون دەبێتەوە کەوا کۆیلە بۆی نییە قسە سەبارەت بە سەربەستی بکا. سەبارەت بە دەسەڵاتی باوکایەتیش کە هەندێ نووسەر بە یەکەمین بناغەی بوونی حکومەت و کۆمەڵگەی دادەنێن، بێ گەڕانەوە بۆ نووسینەکانی جۆن لۆک و سیدنی کە بەرپەرچی ئەو پڕوپاگەندانە دەدەنەوە، تەنیا ئەوەندە بەسە تێبینی ئەوە بکەین کە لە بووندا شتێکی دوورتر لە داپڵۆسین و دڕندەیی لەو دەسەڵاتە نییە کە زۆربەی گرنگیدانەکانی خستۆتە سەر حەسانەوە و بەختیاری ئەو کەسەی ملکەچە زیاتر لەو کەسەی فەرمان دەدات. باوک بەپێی یاسای سروشتی تەنیا تا ئەوکاتە سەروەری و دەسەڵاتی بەسەر منداڵەکانیدا هەیە کە پێویستیان بە یارمەتیدانی باوکیان بێ. جا گەر پێگەیشت و لەسەر پێیەکانی خۆی وەستا و توانی پشت بە خۆی ببەستێ، هەردووکیان یەکسان دەبن و باوک هیچ مافێکی بەسەر منداڵەکانیەوە نامێنێ، تەنیا ڕێز و قەدرزانی و حورمەتی باوک دەمێنێتەوە نەک گوێڕایەڵی و ملکەچی. چونکە ڕێزگرتن و داننان بە چاکەی باوک ئەرکێکە و هەر دەبێ ئەنجام بدرێ، بەڵام مافێک نییە باوک بە زۆر وەری بگرێ. کەوایە لە جیات ئەوەی بڵێین کۆمەڵگەی مەدەنی لەسەر بناغەی دەسەڵاتی باوک بونیاد نراوە، دەبێ بڵێین دەسەڵاتی باوک هێز و وزەی خۆی لە کۆمەڵگەی مەدەنی وەرگرتووە. چونکە تاک دان بە مافی باوکایەتیدا نانێ مەگەر لە ژێر سایەی باوکیدا بژی. ئەو هەوڵ و کۆششانەی باوک لە پێناو بەخێوکردن و پەروەردەکردنی منداڵەکانی دەیدا، سیفەتی سەروەری و سەرۆکی پێ دەبەخشێ و تەنیا بریتییە لەو تاکە پەیوەندییەی پاشکۆیی و ملکەچی منداڵان بۆ باوکیان دابین دەکا. ئەگەر باوک بیەوێ دەتوانێ هیچ شتێک لە موڵکەکانی نەبەخشێتە منداڵەکانی، تەنیا مافی ڕەوای خۆیان نەبێ. ئەمەیش بە پێی ڕوانگە و هەڵسەنگاندنی باوکەکە دەبێ. بەڵام ئەوانەی ملکەچی دەسەڵاتێکن پێشبینی ئەوە ناکەن سەرۆکەکەیان وەک موڵکەکانی تایبەتی خۆی ڕەفتاریان لەگەڵدا بکا و ناچار بن ڕازی بن بەو بەشەی سەرۆک پێیان دەبەخشێ کە لە بنەڕەتەوە موڵکی خۆیانە. جا گەر سەرۆکێک بەم شێوە خراپە سوودی لە تاکەکان وەرگرت، هەموو شتێکی لە دەست دێ. دەبێ مەمنوون بن کە نەشی کوشتوون. لەو کورتە باسەی پێشتر باسمان کرد، چەند ڕاڤەیەک بۆ پەیدابوونی دەسەڵاتی ستەمکارانە و سەرکوتکاری سەردەمەکانی کۆن دەدۆزینەوە. ئاسانیش نییە ڕادەی توانا و کارایی ئەو گرێبەستە بسەلمێنین کە بە لۆژیکی بانێک و دووهەوا مامەڵەی کردووە و تەنیا لایەنە بارگرانەکە پابەند دەکا و هیچ پابەندییەکیش بەسەر لایەنەکەی دیکەدا ناسەپێنێ. گومانی تێدا نییە ئەو جۆرە سیستمە لە ڕۆژگاری ئەمڕۆشماندا فرە بێزراوە و زۆر دوورترە لەوەی بە دەسەڵاتێکی ڕاست و دروست و پێگەیشتوو و دادپەروەرانە لە قەڵەم بدرێ. بۆ نموونە وەک دەسەڵاتی پاشاکانی فەرەنسا. ئەم ڕاستیەش لەو وتارە بە دیار دەکەوێ کە لویسی چواردەیەم لە ساڵی 1667 خوێندیەوە کە تێیدا هاتووە، نابێ بگوترێ دەسەڵاتدار پاشا یان میر ملکەچی یاسای دەوڵەتەکەی نابێ، بەڵکو بە پێچەوانەوە کە ئەمە مافی گەلە. ئێمە باوەڕمان بەو وتەی ئەفلاتونی دانا هەیە کە دەڵێ، بەختیاری و سەقامگیری بارودۆخی پاشانشینی بە گوێڕایەڵی و ملکەچی خەڵکەکەی بۆ میر و پاشاکان و گوێڕایەڵ بوون و ملکەچی پاشا بۆ یاساکان دێتە دی، بە مەرجێ یاساکان ئامانجیان بەرژەوەندی گشتی بێ. مادام ئازادی جوانترین و باڵاترین و شەرەفمەندانەترین تایبەتمەندی مرۆڤ و دیاری بەنرخی خودایە، ناکرێ دابەزێنرێتە ئاستێکەوە بزر ببێ، چونکە کاتێ خودا دەبینێ ئەو شتەی لە ئێمەی دروست کردووە تێک و پێک دەشکێنرێ، ڕێز و شکۆی لەبەرچاو ناگیرێ، بەسە بۆ ئەوەی غەزەبمان لێ بگرێ. بۆیە مافی تاک نییە بە ئارەزووی خۆی ئازادییەکەی بفرۆشێتە کەسێکی دیکە. بە پێی وتەکەی جۆن لۆکیش مانای ئەوەیە شتێک دەفرۆشێ کە لە ڕاستیدا موڵکی ئەو نییە. هەندێ کەس دەڵێن مرۆڤ وەک چۆن دەتوانێ لە ڕێگەی ڕێککەوتن و گرێبەستەوە مامەڵە بە موڵکەکانی بکا و کڕین و فرۆشتنیان پێ بکا، ئاواش دەتوانێ لە پێناو خەڵکانی دیکەوە دەستبەرداری ئازادی خۆی بێ. بەڵام ئەمە ڕاست نییە، چونکە ئەو موڵکەی دەستبەرداری دەبم هیچ پەیوەندیەکی بەمنەوە نامێنێ، ئەگەر هێدمەیەکیشی پێگەیشت هیچ زیانێک نابینم. جگە لەمانەش مافی موڵکایەتی شتێکە دەستکردی مرۆڤە و تاکەکان بەپێی حەزی خۆیانەوە بۆ دیاریکردنی ئەو شتانە دایانناوە کە موڵکیانە. بەڵام پرسی سەودا و مامەڵەکردنی موڵکەکان بە تەواوی لەگەڵ فرۆشتنی ئەو دیارییانە جیاوازە کە سروشت پێمانی بەخشیوە وەک ئەو ژیان و ئازادییەی کە وەک دیارییەک بە هەمووانی بەخشیوە و ڕێگە بە گشت کەسێک دەدا هەیبێ و چێژی لێوەرگرێ. بێگومان ئەو مافەشی نییە دەستبەرداری بێ. بە سازشکردن و دەستبەرداربوون لە یەکێکیان دەستدرێژی دەکەینە سەر بوونی خۆمان. ئەگەر دەستبەرداری ئەوی دیکەش بووین وەک ئەوە وایە بوونی خۆمان بە تەواوی سڕی بێتەوە. کاتێکیش هیچ شتێک نییە قەرەبووی ئەو دوو شتەمان بۆ بکاتەوە، زۆر دژە ئەقڵ و سروشتە بە هەر نرخێک دەستبەرداری بین. خۆ ئەگەر وەک موڵک و ماڵیشمان توانیمان مامەڵە بە ئازادییەکەمان بکەین و بیفرۆشین، بەڵام هەلومەرجی ئەو منداڵانە ناگرێتەوە کە لە ژێر چاودێری و دارایی باوکیاندا دەژین. باوک بۆی نییە دەست وەربداتە ئازادییەکەیان. چونکە سروشت وەک تاکە کەسێک ئازادی پێ بەخشیوین و باوک ناتوانێ لێیان زەوت بکا. بۆیە کۆیلێتی واتە دەستدرێژی کردنە سەر سروشت، تا سروشتیش نەشێوێنرێ ئەو مافە وەدەست نایێ. لێرەوە ئێمە باوڕێکی تەواومان بەوە هەیە کە سەرەتای دروست بوونی حکوومەتەکان بە دەسەڵاتێکی داپڵۆسێنەر و سەرکوتکارەوە سەری هەڵنەداوە. بەڵکو ئەمە ئەو دوا ڕوخسارەیە کە بە یاسای دارستان دەستی پێکرد و وەک چارەسەرێک دانرابوو. بەڵام ئەگەر گریمانەی ئەوە بکەین کە سەرەتای دروستبوونی حکوومەتەکان لەسەر بنەمای داپڵۆسین و سەرکوتکاری و دەسەڵاتی ڕەهاوە دامەزراوە، ئایا دەکرێ ئەو دەسەڵاتە ناڕەوا و ناشەرعییە بکەینە ئەو بناغەیەی کە یاساکانی کۆمەڵگەی لەسەر بنیات بنرێ؟ ئایا ئەو نایەکسانییە بکەینە پێوەری دروستکردنی حکوومەت کە لە کارەکانیدا دەیگرێتە بەر؟ پێویستمان بەوە نییە شوێنپێی ئەو هەوڵە جیاجیایانە هەڵگرین کە لە پێناو تێگەیشتنی خەڵک بۆ بناغەی حکوومەتەکانی سەرەتا خراونەتە گەڕ. ئێمە سەداسەد لەگەڵ ئەو باوڕەداین کە پێی وایە کۆمەڵگەی سیاسی تەنیا بریتییە لە گرێبەستێکی ڕاستەقینەی نێوان گەل و ئەو دەسەڵاتانەی هەڵیان دەبژێرێ. گرێبەستێکە و هەردوو لایەنەکە پابەندی ملکەچی ئەو یاسایانە دەبن کە لە خۆی دەگرێ و پردی یەکێتیەکەیان پێک دەهێنێ. کاتێ خەڵک لە پێناو پەیوەندیەکانی کۆمەڵایەتیەوە گشت ویستێکی خۆیان لە نێو کەسێکدا چڕ کردەوە، ئەوە ئەو ماددە جۆراوجۆرانەی ڕاڤەی ئەو ئیرادەیە دەکەن دەبێتە چەند یاسایەکی گشتی سەپێنراو بەسەر گشت ئەندامانی دەوڵەت بێ جیاکاری و دەرهاوێشتن و جیاوازی. یەکێک لەو مادانەش ڕێکخستنی چۆنیەتی هەڵبژاردن و دیاریکردنی دەسەڵاتدارەکانە بۆ جێبەجێکردنی ماددە یاساییەکانی دیکە. ئەو دەسەڵاتەش پەنا بۆ هەموو ئەو شتانە دەبا کە دەبنە هۆی پاراستنی دەستوور، بەڵام ناگاتە ئاستی دەستکاریکردن و گۆڕینی. دەسەڵاتداریش لەلایەن خۆیەوە پابەندی بەکارهێنانی ئەو دەسەڵاتە دەبێ کە لەلایەن گەلەوە پێی بەخشراوە، بە شێوەیەک لەگەڵ حەز و ویستی ئەو کەسانە بگونجێ کە لە پێناو پاراستنی موڵک و سەر و ماڵ و گیان و ئازادییەکانیان ئەو دەسەڵاتەیان پێ بەخشیوە. دەبێ دەسەڵاتدار هەمیشە بەرژەوەندی گشتی لە پێش بەرژەوەندییەکانی خۆی دابنێ. تاکەکان هەر لە سەرەتاوە پێشبینی ئەوەیان کردووە کە کارێکی نەکردەییە لەلایەن ئەو کەسانەی بۆ پاراستن و چاک ڕاگرتنی دەستوور دانراون دەستدرێژی و پێشێلکاری نەکرێتە سەر دەستوور و بڕگەکانی. کاتێکیش مافەکانی دەسەڵاتداریەتی تەنیا سەرچاوە لە یاساکانی گشتییەوە دەگرن، ئەوا دەسەڵاتداران سیفەتی ڕەوایی و شەرعیەتی خۆیان لەدەست دەدەن ئەگەر ئەو یاسایانە لەکار کەوتن و کارایی خۆیان لەدەست دا. ئەوسا مافی ئەوەیان نامێنێت داوای ملکەچی و گوێڕایەڵی لە هاوڵاتیان بکەن، مادام یاساکان نەک دەسەڵاتداران کرۆک و بوونی دەوڵەتن، ئەوا هاوڵاتیان و ئەندامانی کۆمەڵگە مافی سەربەستی سروشتی خۆیان وەردەگرنەوە. ئەگەر بە چاوی بایەخپێدانەوە بڕوانینە ئەو پرسەوە، ئەو باوەڕەمان لەلا دروست دەبێ کە گرێبەست بە سروشتی خۆی شتێکە و کەس ناتوانێ ڕەتی بکاتەوە، چونکە ئەگەر دەسەڵاتێکی باڵای ئەوتۆ نەبێ وەفا و دڵسۆزی و پابەندی دوولایەنی گرێبەستەکە دابین بکا و ناچاریان بکا ڕێکەوتن و پەیماننامە دووقۆڵیەکەی خۆیان جێبەجێ بکەن، ئەوا هەر لایەنە و بە تەنیا مافی ئەوەی دەبێ بڕیار لەسەر پرسەکانی تایبەتی خۆیان بدەن و هەردوو لایەن بەردەوام ئەو مافەیان هەیە گرێبەستەکە هەڵبوەشێننەوە ئەگەر بینی لایەنی بەرامبەر سەرپێچیی لە مەرج و بڕگەکانی کردووە. یان کاتێ بینی مەرجەکان وەک جاران لەگەڵ ویست و ئارەزووەکانی ناگونجێن. ئەمە ئەو بنەمایە بوو کە مافی دەستبەرداربوونی کورسی و عەرشی لەسەر بونیاد نراوە. ئەگەر ئەو هەلومەرجە لە سیستمێکی وەهادا پیادە بکەین دەڵێین ئەگەر ئەو دەسەڵاتدارەی دەست دەخاتە نێو گشت دەسەڵاتێکەوە و گشت تایبەتمەندیەکانی نێو گرێبەستەکە داگیر دەکا ناکرێ واز لە دەسەڵات بێنێ. ئەوا لە لایەکی دیکەوە ئەو خەڵکەی لە ژێر باری قوڕسی دەسەڵاتێکی وەهادا دەناڵێنن و هەڵەی دەسەڵاتەکەیان بەسەردا دەشکێتەوە، هەر دەبێ ملکەچی و گوێڕایەڵی خۆیان بۆ ئەو دەسەڵاتە ڕەت بکەنەوە. بەڵام ئەو پاشاگەردانی و شڵەژانەی بەهۆی ئەو مافەی جەماوەرەوە سەرهەڵدەدا، بەڵگەیەکی حاشاهەڵنەگرمان دەداتە دەست بەوەی کە سەرهەڵدانی حکوومەتەکان تەنیا بە عەقڵ بەڕێوە ناچن، بەڵکو پێویستی بە کۆڵەگەی بەهێزتر هەیە. جیاوازی شێوە و پێکهاتەی حکوومەتەکان دەگەڕێتەوە بۆ ئاستی ئەو نایەکسانییەی کە لە سەرەتای دروستبوونی حکوومەتەکانەوە لە نێوان تاکەکاندا هەبووە. ئەگەر یەکێک لە نێو تاکەکاندا سەری هەڵدابایە کە شکۆ و هەژموون و چاکەکاری و سامان و هێزی کەسیەتی هەبوایە، دەبووە دەسەڵاتدار و دەوڵەتیش شێوەی پاشایەتی وەردەگرت. ئەگەر چەند کەسێکیش دەرکەوتنایە کە وەک یەک ئەو سیفەتانەی سەرەوەیان هەبوایە و لە کۆی خەڵک جیاواز بوونایە، ئەوە بەیەکەوە هەڵدەبژێردران و سیستمی ئەرستۆکراتیان پێکدەهێنا. بەڵام لە نێو ئەو کەسانەی کە باری سروشتی یەکەم بەسەریاندا زاڵە و جیاوازی بەهرە و سامانیان هێندە قووڵ نییە، دەسەڵاتی باڵا بە هاوبەشی بەڕێوەدەچێ و دیموکراتیەت پێکدەهێنن. ڕۆژگار سەلماندی ئەو شێوازانە لەوەکانی دیکە زیاتر لەگەڵ تاکەکاندا دەگونجێن. هەندێک کەس هەر بە ملکەچبوون بۆ یاساکان نەمانەوە، هەندێکیشیان ڕازی بوون ملکەچی دەسەڵاتدارانیان بن و خەڵک لە هەوڵی بەردەوامی پاراستنی سەربەستیەکانیان بوون. بەڵام هاوڵاتیانی ملکەچ وروژان کاتێ بینیان خەڵکان شتێکیان هەیە کە ئەوان لە دەستیان داوە، بۆیە تەنیا بیریان لە بە کۆیلەکردنی هاوسێکانیان دەکردەوە، بەم شێوەیە لە لایەک چینی دەوڵەمەندی سەرکەوتوو سەریهەڵدا و لە لایەکی دیکەشەوە بەختیاری و چاکەکاری پەیدا بوو. لەم دوو جۆرەی حکوومەتەکان سەرۆکەکان سەرلیستی کارە گرینگەکانیان گرنگیدان بوو بە هەڵبژاردن. کاتێکیش موڵک و سامان پێگەی خۆی لەدەستدا، هەڵبژاردن لەسەر بنەمای دیکەی وەک تەمەن و دانایی بەڕێوەدەچوو. وەک ئەنجوومەنی پیرانی عیبرییەکان و سناتۆی ڕۆما. بەڵام هەڵبژاردنی پیرەکان دووبارەکردنەوەی هەڵبژاردنی بەدوای خۆیدا هێنا، بۆیە دانانی تەڵەی پیلان دەستی پێکرد و ڕەگەزپەرستی سەری هەڵدا. چونکە تاکەکان لە پێناو ئەو بەختیارە قەڵپەی حکوومەت دابینی کردبوو، گیانی خۆیان دەکردە قوربانی. لەو جەنگانەدا کاری وا دڕندانە دەکرا کە کۆمەڵگەکانی گەڕاندەوە بۆ باری یەکەم هەراوزەنا و پشێوی سەرەتایی. سەرۆک و دەسەڵاتدارانی بە هەڵپە بارودۆخەکەیان قۆستەوە تاوەکو بەردەوامی ببەخشنە ئەو دەسەڵات و هەژموونەی کە لە نێو دەستی خانەوادەکانیاندا کۆببۆوە. لە هەمان کاتیشدا ئەو خەڵکانەی کە لە سەر ملکەچی و ئارامی و ژیانێکی هێمن و بێ دەردیسەری ڕاهاتبوون و لە هەمبەر کۆت و بەند و کەلەپچەکاندا چۆکیان دادابوو، گرینگییان بە زیاتربوون و توندتربوونی کۆت و کەلەپچەکان نەدەدا و لە دژیان نەدەوەستانەوە. بەم شێوەیە کاتێ سەرۆک و دەسەڵاتداران بەهۆی باوکیانەوە بە شێوەیەکی بۆماوەیی دەسەڵاتیان دەگرتە دەست، دەسەڵات و سەرۆکایەتی خۆیان بە مافێکی ڕەهای خانەوادەیی دەزانی و خەڵک و ئەو کۆمەڵگایانەشیان بە موڵکی خۆیان دەزانی کە حوکمیان دەکردن و بە چاوی کۆیلە تەمەشای برا هاوڵاتیەکانیان دەکرد و وەک مەڕ و ماڵات و گاڕانی ئەو مانگایانە لێیان دەڕوانین کە لە کێڵگەکانیان واتە وڵاتدا دەلەوەڕێن. نەک هەر ئەمە بەڵکو خۆیان دەبردە ڕێزی خوداوە کە گشت بوونەوەرێکی گۆی زەوی بە مرۆڤیشەوە لە پێناو دڵخۆشکردن و ڕابواردنی ئەوانەوە دروست بووبن. ئەگەر ئێمە لە دووتوێی ئەو شۆڕشانەدا بە دوای گەشەسەندنی نایەکسانیدا بگەڕێین دەبینین کە یاسادانان و مافی موڵکایەتی یەکەمین سروشت و پێگەکانی بوون، دواتریش دانانی سەرۆک و دەسەڵاتدار ڕوخسار و پێگەی دووەمی بوو. دەسەڵاتی ڕەها دەمامکێکی شەرعی بەسەردا کرد کە ئەمیش سێیەمین و دواهەمین ڕوخسار و پێگەی بوو. لە قۆناغی یەکەمدا دۆخی دەوڵەمەند و هەژار بڕیاری لەسەر درا. لە قۆناغی دووەمیشدا بەهێز و بێهێز، لە قۆناغی سێیەمیشدا هەلومەرجی سەرۆک و کۆیلە بڕیاری لەسەر درا کە ئەمەیش بەرزترین پلەی نایەکسانی بوو. ئەو هەلومەرجە باڵی بەسەر کۆمەڵگەکەدا کێشا و بەهۆیەوە پایەکانی حکوومەت داڕووخا. ئینجا بەهۆی شۆڕشی نوێ یانیش بە گەڕانەوە بۆ دۆخەکانی شەرعی و بنەماکانی دادپەروەری پرسەکە چووە واری کردارییەوە. بۆ ئەوەی لەو کۆمەڵگایانەش بگەین دەبێ ئەو هۆکارانە لەبەرچاو بگرین کە خۆیان لە پشت پێکهاتنی کۆمەڵگەی سیاسی حەشار دابوو. هەروەها ئەو شێوازانەش ڕەچاو بکەین کە لە خۆی دەگرێ و ئەو هەوڵانەش کە هەر دەبوایە پێیدا بڕۆیشتنایە. ئەگەر بگەڕێینەوە بۆ مێژووی ئەسپارتە کە تەوەری گشت یاساکانی لە دەوری پەروەردە و فێرکردنی منداڵاندا دەسووڕایەوە، ئەوا ئەو ئاکار و فەزیلەتە گشتیەی لیکۆرجۆس بڵاوی کردەوە، کاریگەری و هێزێکی وەهای هەبوو وای کرد یاساکان لە ڕووی زانستیەوە بە ناکارا و کەم بایەخ بێنە بەرچاو. زەحمەت نییە ئەوە بسەلمێنین کە گشت حکوومەتێک لە پێناو وەدیهێنانی ئەو ئامانجانەی لە پێناویدا دروست بووە، هەوڵی خۆی دەخاتە گەڕ و خۆی لەو شتانە بەدوور دەگرێ کە دەبنە هۆی خراپ بوون و گەندەڵی. ئەوا سەرهەڵدانی ئەو حکوومەتە بێسوود دەبێ. چونکە ئەو وڵاتەی تێیدا کەس هەوڵی فێڵکردن و خۆدزینەوە لە یاساکان نادا و کەس نایەوێ بە خراپ سوود لە دەسەڵات وەربگرێ، پێویستی بە یاسا و دەسەڵات نییە. جیاوازییەکی سیاسی هەر دەبێ ببنە هۆی دروست بوونی جیاوازی مەدەنی. جا ئەگەر بۆشایی نێوان دەسەڵات و هاوڵاتی تەسک بوویەوە و تاکەکان زوو هەستی پێ دەکەن. هەر ئەمەش دەتوانێ ببێتە هۆی ئەوەی زۆر شت ڕاست بکاتەوە و بە پێی هەست و سۆز و بەهرە و هەلومەرجەکانەوە زۆر شت بگۆڕێ. چونکە دەسەڵاتدار ناتوانێ دەسەڵاتێکی ناشەرعی پیادە بکات بێ ئەوەی ئەو کەسانە لە یەکتری جیا بکاتەوە کە دەبێ لەگەڵیدا بەشدار بن. دواتریش تاکەکان ڕێگە بەوە نادەن ستەم و چەوساندنەوە باڵیان بەسەردا بکێشێ، تەنیا لەو کاتەدا نەبێ کە هەڵپەیەکی کوێرانە هانیان بدا و وایان لێ بکا چاوانیان زیاتر تەماشای خوارەوە بکا نەک سەرەوە. ئەو جۆرە کەسە هەڵپەرستانە دەسەڵات و ملکەچی و بە کۆیلەبوونیان لە سەربەستی پێ گرینگترە. ئەوانیش بە دەوری خۆیان هەوڵی بە کۆیلەکردنی خەڵکی دەدەن. ئاسان نییە مرۆڤێک بە ملکەچی ناچار بکرێ کە حەز بە فەرماندەیی و فەرمان دەرکردن نەکا. هەروا هیچ سیاسییەکیش جا گەر شارەزایی و زمانلووسییەکەی زۆریش بێ، ناتوانێ ئەو کەسانە بکاتە کۆیلە کە گشت غەم و پەرۆشییەکیان ئەوەیە بە ئازادی بژین. نایەکسانیش جێگەی خۆی لە نێو ئەو عەقڵە بە هەڵپە و ترسنۆکانەدا دەکاتەوە کە هەردەم ئامادە و لەسەرپێنە لە پێناو وەدیهێنانی ئامانجەکانی سەرکێشی بکەن. ئەو جۆرە عەقڵە بەردەوام حەز دەکا فەرمانی بەسەردا بکرێ و ملکەچ و کۆیلە بێ. بەم شێوەیە ئەو کاتە هات کە خەڵک هەستیان بە بەختیاری و شانازی دەکرد کاتێ سەرۆک و دەسەڵاتدارانیان پێیان دەگوتن من ئەمە دەبەخشمە خۆت و نەوەکانت. بەم وتەی سەرۆک کەسەکە پلەوپایەی لە چاوی خەڵکیدا بەرز دەبۆوە و خۆشی شانازی بە خۆی دەکرد. خۆ ئەوەش نەدەکرا مرۆڤەکان لە نێو چینی باڵاشدا خۆیان لە قەدەری نایەکسانی و هەژموون بەدوور بگرن، چونکە بوونیان لە یەک کۆمەڵگەدا وای لێ دەکردن خۆیان بە خەڵکی دیکە بەراورد بکەن و گرینگییەکی زۆریش بەو جیاوازییانە بدەن کە تاکێک لەوانی دیکە جیا دەکاتەوە. ئەم جیاوازییانەش چەندان شێوەی جیاجیایان هەبوو، بەڵام سامان و ڕەچەڵەک و پلەوپایە ئەو تایبەتمەندی و پێوەرانە بوون کە خەڵک لە کۆمەڵگەدا بەهای کەسێکیان پێ دەپێوا. لە ڕاستیدا کۆکی و ناکۆکی نێوان ئەو هۆکارە جیاجیایانە ئەوەی دیاری دەکرد کە ئاخۆ دەستووری دەوڵەتێک باشە یان خراپ، چونکە لە نێو ئەو شێوە جیاجیایانەی نایەکسانیدا سامان لە هەموویان گرینگتر بوو. بە هۆی ئەو سامانەوە سەرکەوتنی تاکەکان دابین دەکرا، لە هەمان کاتیشدا لە ڕەگەزەکانی دیکە ئاسانتر وەدەست دەهات. هەروا کۆش دەکرایەوە، لە کڕینی تایبەتمەندییەکانی دیکەشدا بەکار دەهات. لێرەوە بۆمان ڕوون دەبێتەوە کە چۆن تاکەکان دەستبەرداری بیروباوڕەکانیان دەبن و بە ڕاکردن بەرەو گەندەڵی و خراپەکاری دەڕۆن و چۆن حەزی بەناوبانگی و وەدەستهێنانی پلەوپایە و پێشکەوتن کە هاندەری گشتمانن ئاستی توانا و ئامادەییەکانمان بەدیار دەخەن و بە چ شێوەیەکیش سۆزەکانمان دەوروژێنن. ئەوەش ڕوون دەبێتەوە کە چۆن دروستکردنی کێبڕکێیەکی بەکۆمەڵ و پێشبڕکێی نێوان تاک و کۆیلەکان هەلی سەرکەوتن و دۆڕان دەڕەخسێنن. ئەوا گشت حەز و ئارەزووەکان بە هەمان ڕووگە و ڕەهەندا دەڕۆن. نەک هەر ئەمە، بەڵکو دەتوانرێ بگوترێ کە حەزی مرۆڤ بۆ ئەوەی ببێتە جێگەی ستایش و پیاهەڵدانی خەڵکی و هەوڵی بەردەواممان بۆ سەرنجڕاکێشانیان، هۆی باشترین و خراپترینی ئەو شتانەن کە موڵکی ئێمەن. باشی و خراپیمان و زانیاری و هەڵەکانمان و سەرۆک و فەیلەسوفەکانمان، یان زۆر لە شتە خراپەکانمان و کەمێک لە شتە باشەکانمان، بۆ ئەو مەسەلەی سەرەوە دەگەڕێتەوە. بۆیە ئەگەر لە نێو چین و توێژی ئێمەدا ژمارەی کەسە بەهێز و دەوڵەمەندەکانمان کەم بن لەو کاتەی هەژاری و موحتاجی بە نێو زۆربەماندا بڵاو بووبێتەوە، ئەوا هۆیەکەی دەگەڕێتەوە بۆ خۆشگوزەرانی و دەوڵەمەندی ئەو کەسە یەکەمانەی ئەو شتانەیان هەیە کە خەڵکی دیکە نییانە. ئەگەر دۆخەکەش وەک خۆی مایەوە، هەست بە ئاسوودەیی ناکەن کاتێ دەبینن بێنەوایی و بەدبەختی لە نێو خەڵکدا نامێنێ. بە پێی ئەو باسە دوورودرێژەی پێشتر تیشکمان خستە سەر، دەبێ باشی و خراپی گشت جۆرە حکوومەتێک هەڵسەنگێنین، چونکە لە دۆخی سروشتیدا کاریگەرییەکی ڕاستەوخۆی بەسەر تاکەوە هەیە، هەروا پەیوەندی بە هەموو ئەو ڕوخسارە جۆراوجۆرانەوە هەیە کە نایەکسانی لە میانیانەوە خۆی نمایش دەکا. نایەکسانی لە سامان و هەلومەرج و نزیکایەتی سۆز و بەهرەکان، سەرهەڵدانی ئەو ڕق و کینەیەی کردە شتێکی حەتمی کە لەگەڵ عەقڵ و بەختیاری و چاکەکاریدا نەدەگونجا. دەسەڵاتداران هەموو ئەو شتانەیان دەوروژاند بۆ ئەوەی ناکۆکی بخەنە نێو کەسە بێ هێزەکانی کۆمەڵگە و پەرەشیان بە هەموو ئەو شتانە دەدا کە لە نێو ڕێزەکانیاندا تۆی ناکۆکیان دەچاند و ڕقی کەسەکانی لە بەرامبەر یەکتریدا ئەستوورتر دەکرد. لە هەمان کاتیشدا کاری وەهایان دەکرد کە بەرژەوەندی و مافی تاکێک دژی بەرژەوەندی و مافی کەسانی دیکە بێ. ئەو پیلانگێڕانەشیان بۆ ئەوە بوو تا پێگەی دەسەڵاتی خۆیان بەهێز بکەن. لە نێو جەرگەی ئەو هەراوزەنا و پاشاگەردانی و سیستمە گەندەڵانەدا ستەم و زۆرداری و داپڵۆسین سەری هەڵدا و بونیادی دەوڵەت و مافی خەڵک و گشت یاسایەکی شێواند. سەرهەڵدانی ئەو گۆڕانکاریەش لە دوای چەندین قۆناغی پڕ لە نیگەرانی و شۆڕش و ئاشوبەوە هات. بەڵام دەسەڵاتی ڕەهای ستەم و زۆرداری زۆر بە خێرایی هەموو شتێکی لووش دا. خەڵک یاسا و دادوەریان بۆ نەمایەوە و کەسانی دیکتاتۆر و ستەمکار پەیدا بوون. لەو ساتیشەوە هەموو شوێنەواری چاکەکاری و ئاکاری بەرز سڕانەوە و ستەم و زۆرداری و دیکتاتۆریەت لە سەرووی هەموو شتێکەوە بوو، دانی بە هیچ شتێکدا نەدەنا. تەنیا ئاکاری گوێڕایەڵی و ملکەچیەکی کوێرانە نەبێ کە بۆ کۆیلەکان مابوویەوە تا مومارەسەی بکەن. ئەمە دوا قۆناغی نایەکسانی بوو کە لێرەوە بازنەکانی تەنگ بوونەوە. لێرەوە گشت ئەندامانی چینی باڵا گەڕانەوە دۆخی یەکەمی یەکسانیان، چونکە هیچ شکۆ و پلە و پێگەیەکی ئەوتۆیان نەمابوو شایەنی باسکردن بێ. سەبارەت بەو هاوڵاتیانەش کە جگە لە ویست و حەزی سەرۆکەکەیان هیچ یاسایەکی دیکەیان بۆ نەمابوویەوە، سەرۆکەکەشیان جگە لە مامەڵەکردن بەپێی ویست و حەزەکانی خۆی ڕەفتاری بە هیچ شتێکی دیکە نەدەکرد، بەهۆی ئەوەوە بنەماکانی یەکسانی هاوڵاتیان سەر لە نوێ داڕووخایەوە. ئەمەیش ڕێک گەڕانەوە بوو بۆ یاسای دارستان و دۆخێکی سروشتی نوێ کە جیاوازییەکی زۆری لەگەڵ دۆخی یەکەمی سروشتیدا هەبوو، چونکە دۆخی یەکەم لەسەر بێگەردی خۆی مایەوە، بەڵام باری دووەم بەهۆی گەندەڵییەوە وەک شێرپەنجە ڕەگی داکوتا و باڵی بەسەر کۆمەڵگەدا کێشا. هەر لێرەشەوە جیاوازی نێوان هەردوو سەرۆکی ئەم دوو دۆخە جیاوازە لە لایەنی دیکەوە بەدیار دەکەون. ئەو گرێبەستەی کە لە نێوان حکوومەت و گەلدا ڕەزامەندی لەسەر درابوو، چووە دۆخێکی زۆر مەترسیدار کە تێیدا دەسەڵاتدار بە ئارەزووی خۆی لە بەکارهێنانیدا زێدەڕۆیی دەگرتە بەر. چونکە یەکەم و دوا بڕیار لە دەستی سەرۆکدا بوو تەنیا لەبەر ئەوەی بەهێزتر بوو. ئەگەر سەرهەڵدانێکی جەماوەریش بهاتبایە کایەوە تا کۆتاییەک بۆ ئەو جۆرە دەسەڵاتە دابنێ، ئەوا زۆر یاسایی و ڕەوا بوو. مادام دەسەڵات پشتی بە هێز دەبەست، هەر هێزیش فڕێی دەداتە نێو زەڵکاوی لەناوچوونەوە. بەم شێوەیە بارودۆخ دووبارە دەچوویەوە سەر ڕەوتی ئاسایی خۆی. جا هەرچەندە شوێنەواری شۆڕشەکان لە یەکتری جیاواز بن، بەڵام خۆ کەس نییە لە ژێر باری ستەم و خوێنڕێژی کەسانی دیکەدا بناڵێنێ. لە کۆتاییشدا ئەو پێشکەوتنەی مرۆڤ لە ژیانی سەرەتاییەوە بۆ ژیانی کۆمەڵگەیی پێیدا گوزەری کرد و ئەو پانتاییە فراوانەی کە هەردوو جۆرە ژیانی لە یەکتری جیا کردەوە، چارەسەری بۆ زۆرێک لەو گرفتە سیاسی و ئاکارییانە دۆزییەوە کە فەلسەفە لە ڕۆژگاری ئەمڕۆماندا لە هەمبەر چارەسەرکردنی دەستەوەستانە. ئەگەر شوێنپێی ئەو پێشکەوتنە هەڵبگرین کە لە قۆناغە جیاجیاکانی سەردەمەکاندا سەریان هەڵدا، دەبینین کە چۆن گەوهەری گیان و سۆزی مرۆڤ گۆڕاوە و هەروەها نهێنی گۆڕانی حەز و ئارەزووی خۆشمان بۆ ڕوون دەبێتەوە و درک بەوەش دەکەین کە چۆن گەوهەر و کرۆکی مرۆڤی سەرەتایی یەکەم وردە وردە بزر بووە و کۆمەڵگەش بە چ شێوەیەک وێنەیەکی لەرزۆک و دەستکردی بۆ مرۆڤ و ئەو سۆزە ناڕاستەقینە و قەڵپانە دروست کردووە کە خۆی لە خۆیدا زادەی ئەو هەموو پەیوەندییە نوێیانە و پێشتر لە سروشتدا بوونیان نەبووە. هەروا جیاوازی مرۆڤی کێوی و مەدەنیمان بۆ ڕوون دەبێتەوە. لەو کاتەی مرۆڤی سەرەتایی نەسیمی ئاشتی و سەربەستی هەڵدەمژێ و پارسایانە دەژی، دەبینین پیاوی مەدەنی بە درێژایی کات بیری خۆی دەگوشێ تا خۆی بە شتی دیکەوە سەرقاڵ بکا و بوونی خۆی لە نێویدا بتوێنێتەوە و لە پێناو پلەوپایەکی شایستە لە ژیاندا خۆی لە نێو کار و کۆششدا بکوژێ و ژیانی لە پێناو نەمریدا ڕەت بکاتەوە. لە ڕاستیدا هۆی ئەو جیاوازییە دەگەڕێتەوە بۆ ئەوەی مرۆڤی سەرەتایی لە نێو خودی خۆیدا دەژیا، بەڵام مرۆڤی کۆمەڵایەتی هەمیشە لە دەرەوەی دەروونی خۆیدا دەژی و تەنیا ئەوە دەزانێ لە پێناو ڕاوبۆچوونی خەڵکی بژی و لە میانی حوکمی خەڵکەوە هەست بە بوونی خۆی بکا. لە ڕاستیدا ڕەنگە هەندێ چەمکی وەک هاوڕێیەتی، شەرەف، چاکەکاری و تەنانەت خراپەکاریش لە هەندێ کاتدا تایبەتمەندی خۆیان هەبووبێ، بەڵام زۆر بێجێیە لە جیات ئەوەی لەبارەی ڕاستینەی بوونی خۆمانەوە پرسیار لە دەروونی خۆمان بکەین، بەردەوام پرسیار لە خەڵک بکەین، چونکە ئەگەر لە قووڵایی دەروونماندا لە وڵام بگەڕێین، ئەوا شەرەفێکی بێ چاکەکاری و عەقڵێکی بێ دانایی و ئاسوودەییەکی بێ شادومانی دەبینینەوە. ئەوەشمان بۆ ڕوون دەبێتەوە کە چۆن ئەمە دۆخە ڕەسەنەکەی مرۆڤ نییە، بەڵکو ئەمە ڕۆحی کۆمەڵگا و ئەو یەکسانییەیە کە دروستی کردووە و دواتر گشت حەز و ئارەزوویەکی سروشتیی تێدا گۆڕیون. خۆشەویستان لێرەدا هاتینە کۆتایی کتێبی نامەیەک سەبارەت بە حکوومەت هیوادارین سوودی لێ وەرگرن.